بەدەم ڕێگاوە گوڵچنین قوتابخانەکانی ڕۆژنامەوانی کوردی و سەردەمی قەڵەم و مراجعات، نووسینی نەوشیروان مستەفا ئەمین، خوێندنەوەی کاوان کەریم. تەشریفهێنانی وەزیری داخلیە مزاحیم بەگ بۆ سلێمانی. ڕۆژی شەممە مصادفی 16 چواری 1930 فەخامەتی وەزیری داخلیە جەنابی مزاحیم بەگ تەشریفیان هێنا بۆ سلێمانی. لە پێش مواصلەتیانە لە تەرەف ڕئیسی بەلەدیە جەنابی مەحموود ئەفەندیەوە بۆ ئینتیزاری مستەقبلین ئیحزاراتی لازمە ئیجراکرا. هەموو ئەرکان و مستەخدمین مەئمورینی مڵکیە و ڕیجالی عەسکەریە و عولەما و سادات و ئەشراف و متەحەیزانی مەملەکەت لە قەراغ شار لە زۆهرەوە ئینتیزاری تەشریفیان کرد. سەعات لە 5 مواصلەتیان فەرموو. متەسەڕیفی کەرکووک سەعادەتی تەحسین بەگ لە ڕەفاقەتیان مەوجود بوو. سریەک عەسکەری و مقدارێک پۆلیس لە ڕەسمی سەلامە سەفوەستەی سەلام بوون. لەگەڵ مواصلەتیان مقابل بە تەرحیب و خۆش ئامەدی مستەقبلین، وەزیری مشار ئیلەیهیش مقابلەتەن ئێزهاری ئیلتیفاتیان فەرموو. وەزیری مشار ئیلەیهی لەگەڵ ڕەفیقی محتەرەمی سەعادەتی تەحسین بەگ لە ماڵی سەعادەتی متەسەڕیفی لیوە جەنابی ئەحمەد بەگ میوان بوون. هەر عینی ئێوارێ ڕۆژ و شەو لەگەڵ سادات و عولەما و ئەشرافی بەلدە ملاقاتیان فەرموو. دووەم ڕۆژ کە یەکشەمە بوو لە تەرەف ڕئیسی بەلەدیە جەنابی مەحموود ئەفەندیەوە بە شەرەفی فەخامەتی وەزیری مشار ئیلەیهیەوە دعوەتێکی چای و شەربەت لە باخچەی بەلەدیەدا کرا. بۆ ئەم دعوەتە هەموو سادات و عولەما و ئەشراف و متەحەیزانی مەملەکەت بە تەسکەرەی مەخسووسە دعوەت کران و لە سەعاتی 5 ئەفرانغەدا ئیجتیماع لە مۆقعی مەزکوورا کرا. لە پاش قاهوە و چاو شەربەت لە تەرەف جەنابی ڕئیسی بەلەدیەوە بە ناوی بەلدەوە نوتقێکی بەلیغی خۆش ئامەدی فەخامەتی وەزیر ئیراد کرا. لە پاش ئەو بە ناوی عولەماکانەوە لە خصوص تەکایە و مەساجیدەوە نوتقێک لە تەرەف شێخ محەممەد ئەفەندی گوڵانیەوە خوێنرایەوە. لە پاش ئەو قەز هورمز ئەفەندی بە ناوی قیسمی مەسیحیەوە نوتقێکی خۆش ئامەدی خوێنرایەوە و لە عەقەب ئەوەوە حاخامی میلەتی یەهودیش بە ناوی میلەتەکەیەوە نوتقێکی خۆش ئامەدی ئیراد کرا. لە دوای ئەو ڕەشید زەکی ئەفەندی مدیری مەکتەبی متەوەسیتە بە ناوی مەعاریفەوە عەرزی خۆش ئامەدی و تەمەنای معاونەتی مەعاریف نوتقێکی سەلیس خوێنرایەوە. و لە تەرەف تەلەبەکانی مەکتەب نەشیدێکی خۆژەلحان بێژا و لە تەرەف تەلەبێکی کەشافەش نوتقێکی موئەسیر بە شێوەیەکی مەعسوومانە وترا و لە تەرەف تەلەبەیەکی شەوە بەعزێ ئەشعاری لەتیف خوێنرایەوە. و لە عەقەبی هەر نوتقەیەک زۆر بە حەرارەت چەپڵە ڕێزان و ئیزهاری شادمانی و مەمنونی کرا. لە پاش ئەمانە ئینجا فەخامەتی وەزیر ئیرادی نوتقێکی لەتیف و دڵنەوازانەی فەرموو. لەم نوتقە هەموو حاضرون مستەغریقی نەشاط و مەمنونی بوون. ئەم نوتقانە بە تەسەلسولی خۆی لە ژێرەوە عینەن دەرج ئەکەین. ژیان ژمارە 283 25 چواری 1930 نوتقی فەخامەتی وەزیری داخلیە مزاحیم بەگ. برادەرینە، زۆر تەشەکورتان ئەکەم بەرامبەر بەم ئیعزاز و ئیکرامە کە مقابلم ڕعایەتتان کرد و تەشەکوری ئەوزاع ئەکەم کە مۆفەقی کردم بە ئیجرای مەرام کە دەمێک بۆ ڕێنە ئەکەوت و ئەویش عیبارەت بوو لە زیارەتی ئەم لیواکەریمە و گفتوگۆکردن لەگەڵ ڕوئەسا و ساحێبڕێیەکاندا، چونکە نازانم ئایا ئێوە ئەزانن کە من بەرامبەر برا کوردەکانم نیات و حسیاتی زۆر چاکم هەیە و دەمێکە لە لای زۆر کەس ئیزهار و بەیانم کردووە. من هەروەکو لەم و پێش بووم ئێستاش معتەقیدم بە سیاسەتی حوبی تەعاون لە بینی هەردوو عنسوڕدا، چونکە یەگانە ڕێگا ئەوەیە بۆ تەکەفولی تەرەقی و تەعالی عێراق و گەیشتنی بە مۆقعێکی دووەلی کە لایەق بێ بە میلەلی متەرەقیە. بە سرورەوە بەیانی ئەکەم کە لە گفتوگۆدا کە لەگەڵ زۆر زەواتی ئێوەدا کردم صحەتی ئاعتیقادم بۆ سابیت بووە و بۆم معلوم بوو کە من و ئێوە لە یەک فکرداین و ئیختیلافمان لە بەینانیە. ئەو چەند نوقتە جوزئیانی کە بەعزێک کەس ئیشارەتیان کرد ئەوانە زادەی سوئی تەفاهومن و لە حەقیقەت و لە ئەسڵی واقعدا هیچ شتێ نییە تەئیدی بکات. بۆم معلوم بوو بە خۆشحاڵیەوە کە عمومەن مخلیسن بە وەحدەتی عێراقیە و لە ڕێگای بڵندکردنەوە و تەقویدا فیداکارن، ئەمە بە ڕەغمی ئیشاعی بەدخواهان و ڕەغمی دوژمنانی عێراق. ڕجا ئەکەم تەعەجوب مەکەن لەم تعریفە، چونکە مع الأسف لە عێراقدا دوژمنی عێراق هەیە کە بە واسیتەی معاملەیانەوە خەلەلیان داوە بە شەئن و شوهرەتی ئەو عنسوڕە کە ئینتیسابیان پێی هەیە. لە جملەی ئەو عوامیلە کە منی هێنایە سەر هەوەس و ئارەزوو کە داغڵی وەزارەتی فەخامەتی نووری سەعید پاشا ببم، یەکێک ئەوەیە کە ئەچیدەن ئەزانم وەزارەتی مشار ئیلەیهی بەرامبەر بە کوردەکانمان بە عاتیفەتێکی زۆر لە سیاسەتیدا معاملە ئەکات و لەوەدا مەرامی خۆم دەستکەوت و ئێستا خۆشحاڵم بەوە کە ئیعلانی بکەم بۆ ئێوە کە سیاسەتی حکوومەت کە من تەشەڕوف ئەکەم بە وەزارەتی داخلیەی لەم کەلیماتەدا خوڵاسە هاترێ. تا حدی منتهای ئیمکان سیاسەتی عەتوفەت و ئیخلاص بۆ ئیحیای حسی تەعاون لە بینی هەردوو عنسوڕدا.
بۆ بڵندکردنەوەی شەئنی ئومەتی عێراقیە و دەستکەوتنی ئیستیقلالی تام و گەیاندنی سەفینەکەی بە ساحلی سەلامەت ئینشاءالله. و ئێوە چاوتان لێیە کە ئەم سیاسەتەمان سیاسەتێکی بابەتیە، سیاسەتی ئاغا و خزمەتکاری نییە. جا چەند متەئەلیم ئەبووم کە ئەم بیستەوە بەعزێ لە کوردەکان عنسوری کوردی ئەکەن بە ئەقەلیەت، چونکە ئەی برای گەورانم لەمەدا ئیهانەتێک ئەبینم بۆ عنسوری مبارەکتان، ئەو عنسورە کە لەمە و پێشویستومانە و ئێستا شەر ئەمانەوێ لەم دەوڵەتە تازە پێشکەوتووەدا شەریکی برای عەرەبی بیبینن. ئەگەر دەست بدەینە تاریخی بەعزێ فامیلیا و شەخصیاتی بارزە لەم عێراقە خۆشەویستەدا، قسمێکی زۆریان لەوانە ئەدۆزرێنەوە کە لە میلەتی محتەرەمەی کورد دەرکەوتووە. جا لەبەر ئەمە سیاسەتی تەعاون لە ژێر سای وحدەتی عێراقیەدا لە ماضی و حاضردا ئێمەی کردووە بە شەریک لە حکم و لە هەموو معاملاتی حکوومەتی و ئیجتیماعیدا و لام وایە موافقەتم ئەکەن ئەگەر بڵێم بۆ تەعالی و تەرەقی کوردەکان یەگانە زامن وحدەت و ئیستیقلالی عێراقە و تەماشاکردنێکی بەسیط بە ئەحواڵیان لێرە و لە مەمالیکی سائیرەدا مستەغەنیان ناکات لە ئیرادی بەراهین و تەفسیلات. زەمان گۆڕا، ئەحواڵ زۆر تەبەدولی کرد و تەتەوڕاتی دەولیە و عالەمیە هاتە پێشەوە کە هەڵ ئەگرێ حەقایقی بدۆزینەوە. لە سیاسەت و فکرکردنەوەدا ئوسوڵ و ئوسلوبی بێفائیدە و کۆن تەبدیل بکەین و عەجەلە بکەین بۆ لابردنی ئەو حەسرەت و ئالامە کە لە ئێمەدا دروستی کردووە و بۆ ئێمەوا شیرینە سلوک بکەینە سەر ڕێگایەکی تازە کە لەگەڵ واقعدا ئێتیلاف کات و لەگەڵ ممکناتدا معاریز نەبێ و نەفسی خۆمان فیدا ئەکەین بە هەوا و هەوەس و مەطامێ کە ئەحواڵی مەعلومە نیهایەتی پێداوە، هەر وەکو نیهایەتیدا بە موعاهەدەی سیڤەر و نسووسە خاسەی کە متەزەمینی بوو. جا ئەی برادەرینە لەسەرمان لازمە لە ئەوهام دوور بکەوینەوە و تەسەڕوفاتی سیاسیەمان لەسەر ئەساسەتێکی وادا بنین کە قابلی پێگەیشتن بێ و باوەڕ بکەن کە لە شەخسیەتمدا دۆستی هەیە بۆ ئێوە کە بە ئەهەمیەت مەعاونەت و سعی ئەکات کە دڵتان خۆش بکات و ئامالی مەشروعەتان بەجێ بهێنێ لە ژێر سایی واسعی وحدەتی عێراقیدا، ئەو ئامالە کە نابێ لە هیچ وەختێکدا لە ئەوقات معاریز و مباین بێ لەگەڵ مەسلحەت و ئیستیقلالی تەواوی دەوڵەتی عێراقیدا. سیاسەتی بریتانیا بەرامبەر بە عێراق تەوەزوحی کردو بە شکلێتە بینی کرد کە شک و تەویل قبوڵ ناکات و وزەرای مەسئولینی بریتانیا لەم و پێش لە مەحافیلی سیاسەدا ئیعلانیان کردو ئەم سیاسەتە خلاصە ئەکرێ بە ئیلغای عمومی علاقاتی خاصە لەگەڵ بریتانیادا و تحقیقی ئیستیقلالی تەواو بۆ عێراق بە تەسهیلکردنی داغڵبوونی بە حیزبەت الئومەم. اعتقادم وایە کە بریتانیای عوزما تەمامەن مخلیسە لە تەنفیزی ئەم سیاسەتەدا. بەوەدا ئەزانم کە خۆم 20 زاتپار لە لەندەن بووم لە ڕیجالی مەسئولی حکوومەت تحقیقم کردو لەبەر ئەوە لازمە بریتانیا بە بەری اعتیبار بکرێ لە معاملە و تەسەڕوفاتێک کە مخالیفی ئەم سیاسەتێ و سەمیمیەتی بریندارەکات. لەم خصوصەوە حەزەکەم فکرتان بخەمەوە کە ئەوەی لێرە و لە بەغداد ئیستیماعیەکەن بەعزێ ئەفرادی بەریتانی لە وەختی بەیانی ڕەئی شەخسی خۆیان و ئەو ڕەیانە کە نیسبەتی بەوانەوە ئەدەن نابێ بە معبیری سیاسەتی بەریتانیا اعتیبار بکەن و زۆر تەحزیرات ئەکەم لە ئیشتراکی ئەم نەوعە خەتایانە. عێراق برادەرانم ئەوێ نائیلی ئیستیقلالی تامی ببێ بەبێ نوقسان و لە ڕێی بەختیاریەوە کە سیاسەتی بریتانیا سەوڵەتدار بۆ گەیشتن بەم ئەمەلە گەورەیە. لەبەر ئەوە لە ڕێگایدا ئەگەر مشکلات و سەکتە بهێنرێتە پێشەوە و سعوبەت و مەوانێ خەڵق بکرێ ممکن نییە پێی متەئەلیم و متەئەسیف نەبێ و موافقی ویزدان و ئینساف نییە ئەگەر حکوومەتی عێراقیە لەوم بکرێ بەرامبەر بە ئیستیهجانی ئەحواڵ و معاملاتێ کە بۆ تەئمینی ئەرکانی ئینتیداب ئیجرا بکرێ، هەر وەکو لە موسڵ بەیانم کرد و ئەمە هێشتا ڕەمزێکە بۆ نفوذ و سەیتەرەی ئەجنەبی. لە بەعزێکم بیست و تەڕەفداری باوەڕپێکردنی نیم کە بەعزێ لە برا کوردەکانمان مەزبەتیان بۆ بەعزێ جێگا تەقدیم کردووە. لەو مەزبەتانەدا بەیانیان کردووە کە حکوومەتی عێراقیە لە خصوص کوردەکانەوە مخالەفەتی تەوسیاتی حیزبەت الئومەمی کردووە و لەبەر ئەوە تەڵەبی تەئلیفی حکوومەتێکی کوردیان کردووە لە ژێر حیمایە و ئینتیدابی بریتانیادا. ڕجا ئەکەم ئەوەی کە بیستومە ڕاز نەبێ، چونکە بەڕاز دەرچوونی زۆر متەئەسیرم ئەکات بە سیفەتی ئەوەی کە دۆست و برایەکی ئومەتی کوردم بەوەی کە شوهرەت و شەرەفی لەکەدار بکات. تەوسیاتی حیزبەت الئومەم معلوم و زانراوە، ئەگەر مقارنەی بکەن لەگەڵ ئەوەی کە لە وڵاتەدا جاریە و تەطبیق کراوە بۆتان معلوم ئەبێ کە حکوومەتی عێراقیە هەرچی لەسەری بە فەرز گیراوە هەمووی ئیجرا کردووە و لە حوسنی نیەت و ئیخلاسیدا لێی زیاد کردووە. بینەوە سەرتەڵەبی دووەم، ئەوە بە تەواوی معاریزە لەگەڵ تەوسیەکانی حیزبەت الئومەمدا و معنای وایە ئەگەر زەعمی ئەوانە ڕاست بێ کە ئاڵەن حکوومەتی عێراقیە بە موجیبی ئەو تەوسیانەی معاملە نەکردووە، لیژنەی حیزبەت الئومەم لە تەقریری ساڵی 1925دا ئیزاحی کردووە. من لە محققە کە ئەسحابی مەزبەتەکان دەرکی ئەویان نەکردووە کە ئەم تەڵەبیان ئەکاتە ئەم ئیستینتاجە خەتیرە کە خۆیان ڕقیان لێتی و ئەزانن بۆ کەسیان موافق نییە.
ئەمە لەلایەکەوە لەلایەکی تریشەوە نازانم چۆن ممکنە تەئلیف و تەوفیق بخاتە بینی ئەو فکر و مەیلەوە کە بەعزێ بۆ ئیستیقلالی ئیزهار ئەکەن و وەزعیەتی بیلاد لەژێر حیمای ئەجنەبیدا. من یەقینی تەواوم هەیە کە ئومەتی کوردیی عێراقی نەجیبە قبوڵی ئەوە ناکات کە مەتاڵیبی وا بهێنێتە پێشەوە کە شوهرەت و شەرەفی لەکەدار بکات و لە معریزان مەعزەرەت و بەهانە بگرن بەدەستەوە بۆ سەکتەدان بە مەساعی عێراق و بریتانیا بۆ ئەوەی کە سیاسەتی تەعاونی هەردووکیان بە ئیکلیلی موفەقێت و فەوز بڕازێتەوە و بزان و بە تەئکید حاڵی ببن کە بریتانیا کە حوسنی نیەتی مقابل بە عێراق بە دەلایل ئیسپات کرد لە سەعیدا بۆ ئیسقاتی ئینتیدابێ لەسەری قبوڵی ئەوە ناکات کە ئینتیداب و حیمای ببێ بەسەر جوزئێکیدا و زەن ناکەم پێ خۆش بێ کە سەکتەی بخرێتە پێش و پێش حەلیفەکەی کە عێراقا لە مەساعی دەولیەدا کە هەردووکیان لە زەرفی ئەم 10 ساڵی ڕابردوودا سەرفیان کردووە. لام وەختی ئەوە هات کە ئیتر ئێمە هەمومان ڕابردوو ئالامی و غەڵەتەکانی و ئەو سوئی تەفاهومەی کە لە بینماندا پەیدای کردووە لە فکرمان بچێتەوە و تەباعودی لێ بکەین و پەردەیەکی ئەستوری بەسەردا ڕابکێشین و بە ئەبەدی بەجێ بهێڵین بەدەمی بەپێکەنینەوە ڕووبکەینە عهدێکی تازە کە سیاسەتی ساحێبی جەلالەتی مەلیشی موفەدا هێناوێتێ پێشەوە کە پڕە لە ئومێد و ئەمان بە عەزم و ئیرادەیەکی سابیت و ئیخلاسێک کە مەملەکەت پێی خۆشحاڵ و مطمئین بێ. بە زیارەتی لیوا محتەرمەکەتان تەشەڕوفم کە دائیر بە حوسنی نیەتی حکوومەت و سیاسەتی دڵسۆزانی بەرامبەر بە ئێوە تەمینتان بکەم و دلیلی ئەوەش ئەوە بە ئیسمی ساحێبی جەلالەت و تەفویزی فەخامەتی ڕئیسی وزەرا ئەو متهمانی کە لە حرەکاتی ئەخیرەدا ئیشتراکیان کردبوو عەفوکردن و بیرفعل موقوفەکانم بەرەڵا کردو ئەو ئەموالی کە حکوومەت لێی مسادرە کردبوون وەکو مەڕووماڵات بۆم ئیعادەکردنەوە و لەمانە کەسم ئیستیسنا نەکرد ئیلا عەدەدێکی کەم نەبێ کە ئەمانە ئیرتیکابی بەعزێ جورمیان کردووە کە لێخۆشبوونی ممکن نییە و حکوومەتی محەلیە بەم نزیکانە ناوەکانیان نەشر ئەکا. ئێستا داوەتان ئەکەم کە لەگەڵ من پێکەوە نیدا بکەن بۆ ژیانی ساحێبی جەلالەتی ئەهالی عێراق کە صاحب مەرحەمەتە و بۆ دەوڵەتی مستەقیلەی سەعیدەی عێراق. ژیان ژمارە 283 25 4 930 ژیان ژمارە 284 1 930 ژیان ژمارە 285 11 930 بۆ فەخامەتی وەزیری داخلی عێراق تەقدیم. کەشیفهێنانی فەخامەتی مەندوبی سامی بۆ سلێمانی. وەکو لە نوسخەی پێشومانە عرض کرابوو فەخامەتی مەندوبی سامی ڕۆژی 25 930 تەشریفیان بە تەیارە هێنا بۆ سلێمانی. ڕۆژێ لە پێش تەشریفهێنانیان خەبەرزان رابوو. عینی ڕۆژ سەر لە بەیانی هەموو ڕوئەسای دەوائیر و مفەتیشی ئیداری لەگەڵ زەواتی ئینگلیزی و سادات و ئەشراف و متەحەیزانی مەملەکەت بۆ مەراسیمی ئیستیقبالیە لە مۆقعی تەیارە ڕاوەستا بوون. قطعەیەکی عسکەری لیوی لە حرەس شەرەف ڕاوەستا بوون. سەعات 9 ئەفانغا فەخامەتی مواصلەتیان فەرموو. على الأصول مەراسیمی خۆش ئامادی ئیجرا کرا و مقابل بەم شعشعی ئیستیقبالە دەرحەق بە مستەقبلین فەخامەتی مەندوب ئیزهاری لوتف و ئیلتیفاتی فەرموو. لە پاش ختامی ئەم ئیستیقبالە فەخامەتی مشار ئیلەیهی لەگەڵ جەنابی مفەتیشی ئیداری سواری ئۆتۆمبیل بوون. تەشریفیان بردە ماڵی جەنابی مفەتیشی ئیداری و لەوێ مسافیر بوون. لە پاش چەند دەقیقەی ئیستیراحەت فەخامەتی مەندوب تەشریفیان بردە مەقامی حکوومەتی. لەوێ زیارەتی ڕوئەسای مەئمورین و سادات و عولەما و ئەشرافی مەحەلیان قبوڵ فەرموو. هەر ئەو ڕۆژە بە شەرەفی فەخامەتی مەندوبی سامی لە تەڕەفی سەعادەتی متەسەڕیف ئەحمەد بەگەوە دەعوەتێکی 50 کەسی درا. جەنابی مفەتیشی ئیداری و بەعزێ زەواتی حکوومەتی فەخیمەی بەریتانیا و ڕوئەسای مەئمورین و سادات و ئەشرافی مەحەلی مەدعو بوون. زۆر بە شەوق و شەتارەت ئەکلی تەعام کرا. ڕۆژی دوای فەخامەتی مەندوب بە تەیارە تەشریفیان برد بۆ پێنجوێن و هەڵەبجە بۆ ئێوارێ عەودەتیان فەرمووەوە. بەیانی ڕۆژی 22 پێنجی 1930 بە تەشیعێکی متەنتەن سواری تەیارە بوون عەودەتیان فەرمووە بۆ بەغداد. مەملەکەت بە تەشریفهێنان و معامەلاتی نازکەی فەخامەتی مشار ئیلەیهی زۆر مەمنون و متەهەییجی سرور بوون. ژیان ژمارە 284 1 1930 ئەوەی گوێبیستی بوون بەشێک بوو لە کتێبی بەدەم ڕێگاوە گوڵچنین قوتابخانەکانی ڕۆژنامەوانی کوردی و سەردەمی قەڵەم و مراجعات نووسینی نەوشیروان مستەفا ئەمین خوێندنەوەی کاوان کەریم. بەدەم ڕێگاوە گوڵچنین قوتابخانەکانی ڕۆژنامەوانی کوردی و سەردەمی قەڵەم و مراجعات نووسینی نەوشیروان مستەفا ئەمین خوێندنەوەی کاوان کەریم. تەشریفهێنانی جەلالەتی مەلیک فەیسەڵی ئەوەل بۆ سلێمانی.
خەبەری تەشریف فەرمووی حەزرەتی مەلیکی معەزەم کە هات بۆ سلێمانی وەکو ئاوازەی سەعد و سەعادەتی هەموو ئەهالی مەملەکەت مبەشیر و کەیفخۆش بوون بەم لوتف و مەرحەمەتی ملوکانەیە. بەلەدیە بۆ کەمالی احتیشام و ئیستیقبال دەست و بردی کرد بە عزارات و تەداروکاتی لازمە لە 3 نقاتی مختلفە تاقی زەفەر ئیسعاد کرا و ئەم تاقی زەفەرانە لە مەزمونی تەرحیب و تەعزیم و وحدەتی عێراقیە بە ئەلواحی گۆناگۆن دامەزرا و بە وەرەقی ئەشجار و گوڵ و ڕێحان مزەیەن کرا. لەسەر هەموو تاق و مەقاماتی ڕەسمیە و خصوصیەت بە هەزاران بەیداخی عێراقی ڕازایەوە. سورەی یامەسیل هەموو تاق و گوزەرگاه تەنویر کرا. ڕۆژی دەی مانگی جاری کە چوارشەمە بوو و معەیەن بوو بە شەرەفی قدومی حەزرەتی جەلالەت، سەعادەتی متەسەڕیف و مفەتیشی ئیداری و ئەمیری منتیقەی شەرقیە و زوبات و مەنسوبینی حکوومەتی فەخیمەی بریتانیا لەگەڵ سادات و ڕوئەسای دەوائیر و عەشایر و ئەشرافی مەحەلیە تا دەربان کە نیهایەتی حەدودی لیوایە چوون بۆ ئیستیقبال. صاحبی جەلالەت سەعات 8:30 قبل الظهر بە حدودی لیوا مواصلەتیان فەرموو. وفوری جەماعەتی مستەقبیلین هەموو نائیلی دامنبوسی حەزرەتی مەلەکی بوون. موچیبی ملوکانە لە دەربەند بۆ تەیناڵ کە مەرکەزی ناحی بازیانە حرەکەتی فەرموو. لەوێ خێوەت و بارەگا هەڵدرابوو بۆ ئیستیراحەتی جەلالەتی و حاشیە و تەوابعی. گەلێ لە سوارەی مەشهورەی هەمەوەند و عەشایری سائیرە هاتبوون کە نائیل بن بە شەرەفی ئیستیقبالی تاجداریەوە. وەزاتی جەلالەتی کە گەیشتە تەیناڵ لە ئۆتۆمبیلەکەی دابەزی و مسافەحەی لەگەڵا فەرموون. لە پاشا مەوچیبی عالی دەستی کرد بە حرەکەت بۆ سلێمانی. لەوێش جمهورێکی عەزیم لە ئەهالی هاتبوونە دەرەوەی ساحەی ئیستیقبال. لە پێش موعیدی وصولی جەلالەتی بە سەعاتێ وەلیژنەی تەشریفات مەشغوڵی سفوفی مستەقبیلین بوو حەسەبی تەرتیباتی مقەڕەر و لە پێش وصولی مەوچیبی مەلەکی سریەک حەلە شەرەف حازر بوون و لە پێشیانەوە تاقمی مۆسیقا کە بۆم خصوصە ئیستیحزار کرابوون کە شافەی مەداریس و مۆسیقایان لە چەپەوە لەسەر وەزعیەتێکی شیرین و تیپێ لە سوارەی پشدەری و یەکێ لە هیجاف لە پێش مەوچیبی مەلەکیەوە لە نزیک موقعی قلیاسان و لەوێشەوە بۆ سلێمانی. لە سەعات 40 دقیقە مەوچیبی مەلەکی گەیشت. فیلحال 21 تۆپ ئەنداخت کرا. مۆزیقەی ڕەسمی سەلامی لێدا. زاتی حەزرەتی تاجداری کە گەیشتە حەرە شەرەف لە ئۆتۆمبیلەکەی دابەزی. سەف عەسکەری تەفتیش و تەڵتیب فەرموو. کە شافەی مەداریس بە شەرقی و نەشیدەوە زەمزەمە و ئاهەنگێکی خۆش ئەلحانی تەهیج و تەسیری قلوبی عمومیەی ئەکرد. ذاتی شاهانە کە تەشریفی بردە چادرێک کە مەخصوص بۆیان حازر کرابوو لەوێ قبوڵی مسافەحە و خۆش ئامەدی عولەما و ڕوئەسای موڵکیە و عەشایری فەرموو. لە پاش چەند دەقیقەیەک سریەک پۆلیسی سوارە و سوارەی عەشایر پێشدار بوون. مەوچیبی هۆمایەن لە عەقەبی ئەوانەوە ئاهێستە ڕووبەشار حرەکەتیان فەرموو. ئۆتۆمبیلی تاجداری ذاتی جەلالەتی و سەعادەتی متەسەڕیفی تێدا بوو. لە عەقەبی ئەوانەوە حاشیە ملوکانە و لە پاش ئەوانی شەوا 40-50 ئۆتۆمبیلی مستەقبیلین قافڵە و ڕیزێکی پڕ ئیحتیشامی تەشکیل کردبوو. لە موقعی ئیستیقبالەوە هەتا ماڵی متەسەڕیف ڕاست و چەپی جادە بە سفوفی ئەهالی گیرا بوو. قافڵەی محتەشەمە لە تەرەف ئەم سفوفی ئەهالیەوە بە وصولی جەلالەتەوە بە ئاوازی تەعزیم و چەپڵە کنگرەی ئاسمانی تازیز ئەکرد. وەختێک کە لە ماڵی سەعادەتی متەسەڕیف دابەزین لە پاش مدەتێک زاتی پەناهی و حاشی محتەرەمەی لە ماڵی سەعادەتی متەسەڕیف تەناوەلی تەعامیان فەرموو. لە پاش ئیکمالی تەعام زاتی پادشاهی لەگەڵ 20 کەس لە ڕوئەسای دەوائیری موڵکیە و ئومەرای عەسکەریە تەشریفیان برد بۆ مزگەوتی گەورە و زیارەتی مەرقەدی حەزرەتی کاک ئەحمەدیان فەرموو. لە پاشان دوور کە عەدنوێژی سونەتی لە لای مەرقەدی کاک ئەحمەد کرد و ئەمری فەرموو 200 ڕوپیە تەوزیع بکرێ بەسەر حافزەکانی مزگەوتی گەورەدا و جبەیەکی فاخری خەڵاتی شێخ عەبدوڵڵای خەتیب فەرموو. لە دواییدا موافقی پرۆغرام کە لە ماڵی مفەتیشی ئیداری حەفلەی ئیحزار کرابوو لە سەعات 5 حەزرەتی جەلالەتی تەشریفی فەرموو بۆ ئەوێ. لە وەختی گەڕانەوەیدا تەشریفی بردە خەستەخانی مەلەکی و لەوێ دەرحەق بە ئەهالی عاتیفەی ئەبەوی ئیزهار فەرموو بە مژدەی بینایەکی تازە کە ساڵح بێ بۆ خەستەخانەیەکی عەسکەری. بۆ ئێوارێ زاتی جەلالەتی لە ماڵی متەسەڕیف لەگەڵ زوبات و مۆزەفینی بریتانیا و نائیبی قۆنسڵی ئیمپراتۆریەتی ئێرانی تەناولی تەعامی عیشای فەرموو. قرار وابوو ڕۆژی دووەم 11/6/1930 کە حەزرەتی جەلالەتی سەرای حکوومەتی بە قدومی مشەڕەفکە. موافقی ئەم قەرارە سەعات لە 8:30 قبل الظهر بۆ ڕەسمی سەلام سریەک لە جێشی عێراقی و تاقمێ مۆسیقا لە بەردەمی سەرا سەفوەستەی ئیحترام بوون. ذاتی حەزرەتی تاجداری بە حیشمەت تەشریفیان برد بۆ سەرا. جەلالەتی لە سەرای مەکسی فەرموو هەتا سەعات 2:30 قبل الظهر. لە زەرفی ئەم مودەیەدا ڕوئەسای عەشایر و دەوائیر و ڕیجالی دین و ئەشراف و توجار و جەماعەتی ملحقات بە شەرەفی زیارەتی پادشاهی نائیل بوون. وەختێک کە ذاتی جەلالەتی سەرای بەجێهێشت ئارەزووی دیدەنی مەداریسی کوڕان و کچانی کرد و لەوێ ئیزهاری لوتف و شەفەقەتی دەرحەق بە ئەبنای وەتەن فەرموو.
لە مەدرسەی متەوەسیتە تەلەبێ قەسیدەیەکی خۆش ئامادی خوێندەوە و هەروەها لە مەدرسەی ئولایستانی کچاندا لە پاشا زیارەتی مەکتەبی زانستی و تەشمیلی لوتفی عالی فەرموو 100 ڕوپی تەبەڕوع کرد بۆ تەعلیمی نەخوێندەوارەکان. اینجا جەلالەتی گەڕایەوە بۆ ماڵی متەسەڕیفی لیوا و تەعامی قاوەڵتی فەرموو. لەسەر سفرەکەی جەماعەتێ لە نجومی بەلدەی ڕوئەسای عەشایر مەوجود بوو و بەلەدیە ئیقامەی حەفلێکی زای کرد لە باخچەکەی لە عینی ڕۆژدا بە مناسەبەتی تەشریفی جەلالەتیەوە بۆ لیوای سلێمانی کە وجوه و ئەشراف و قەوم و وفود و ملحەقات دەعوەتی ئەم حەفلەیە کرا. سەعات 5 کە شافەی مەدارێز مۆسیقا و جێش حازر بوون و لە حینی تەقەڕوبی مەوکیبی مەلەکی مۆزیقەی سەلامی مەلەکی لێدا و کە شافا تەرەنومی نەشائیدی خۆش ئامادی کرد و جەلالەتی داغڵی بینای باخچەکە بوو لە بینی چەپڵەی حازروونە. لە پاش تەقدیمی چای و جگەرە لە تەڕەف بەلەدیەوە سید عەبدوڵڵا ئەفەندی خەتیب خوتبەیەکی دوعای خوێندەوە بە ئیسمی عولەمای کیرام و سادات و مەشایخی عیزام. لە عەقەبی ڕئیسی بەلەدیە خوتبەیەکی خۆش ئامادی خوێندەوە بە ناوی ئەهالی بەلدە خصوصەن و ئەهالی لیوا عمومەن. لە دوای ئەو مدیری متەوەسیتە هەستا و ئیلقای خیتابێکی بە وەکالەتی هەیئەتی تەعلیمیەی لیواوە و لە پاش ئەو قوستانتین ئەفەندی عەلەکە خوتبەیەکی بە ناوی جەماعەتی مەسیحیەوە خوێندەوە و لە دوای ئەو معەلیم ڕەحیم ئەفەندی هەستا و ئیلقای خوتبەیەکی کرد بە وەکالەتی میلەتی موسەویەوە. لەم وەقتەدا صاحبی جەلالەت مەلیکی معەزەم هەڵسا و حازرون ئیجلالن و احترامن هەموو هەڵسان و مقابلەیان کرد بە چەپڵەیەکی بەشیدەت و ئیلقای خوتبەیەکی ئیرتیجالی فەرموو کە مدیری تەحریراتی لیوا تەرجمەی کرد بە کوردی. حازرون چەند دەفعە چەپڵەیان لێدا و لە پاش ئەو کە جەلالەتی خوتبەکەی تەواو کرد دووبارە هەستا و بە دەستی مبارەکی خۆی نیشانی ڕافیدەینی لە سەرسنجی متەسەڕیفی لیوا سەعادەتی ئەحمەد تۆفیق بەگ تعلیق کرد و فەرمووی لەبەر تەقدیری خەدەماتی متەسەڕیفی سابقە و لاحقا ئەوامنی عەتای پێ ئەەکەم نیشانی ڕافیدەین لە دەرەجەی ڕابع نەوعی مەدەنی. حازرون چەپڵەیان لێدا. متەسەڕیف لە پاش وەرگرتن و ماچکردنی نیشانەکە چەند کەلیمەیەکی ئیرتیجالیە خوێندەوە. ئەوەی کە قیامی پێکردووە لە خەدەماتی ئەدای واجباتی بووە مقابل بە ساحێبی تاج و میلەت و لەمە دووە سعی و جەهد ئەکا بۆ خزمەتی عەرشی عێراق بە هەموو حوب و ئیخلاص و بۆ خزمەتی برایانی لە سێبەری تەختی جەلالەتی مەلیکی معەزەمدا. حازرون قسەکەیان بە چەپڵە ڕێزان مقابلە کرد و لە پاشان جەلالەتی تەرکی باخچەکەی کرد و سەعات 6:30 و جەلالەتی بە ئۆتۆمبیل تەشریفی برد بۆ سەرچنار و لە ڕەفاقەتیان متەسەڕیفی لیوا و مفەتیشی ئیداری مەوجود بوون و لە پاش گەڕانی ئەترافی دارستانی سەرچنار گەڕایەوە بۆ سلێمانی و تەعامی عیشای تەناول فەرموو و لە خزمەتیا بەعزێ لە زوعەمای خاریج و وجوهی بەلدا مەوجود بوون. ڕۆژی سێهەم 12/6/1930 مەوکیبی عالی مەلەکی لە سەعات 5 قەبلە زۆهردا حرەکەتی کرد بۆ هەڵەبجە بە ڕەفاقەتی متەسەڕیفی لیوا و مفەتیشی ئیداری و ئامری منتیقەی شەرقیە. وەختی وصولی جەلالەتی مەلیک بە خورماڵ جەمعیەتێکی غەفیر ئیستیقبالیان کرد لە ڕوئەسای عەشایر و ئەو مەحاڵە و لە خورماڵەوە حرەکەتیان کرد بۆ هەڵەبجە. بەلەدی هەڵەبجە تاقێکی زەفەری ئیقامە کردبوو لە مەدخەلی شارە و نەزبی خیامی کردبوو بۆ مستەقبیلین و جمهورێکی عەزیم لەوێ مەوجود بوون لە ئیستیقبالی جەلالەتیا و لە پێشیانەوە بەگلەری جاف و ڕوئەسای عەشیرەتی هەورامان و نەوڕۆڵی و شێخانی تەریقەتی نەقشبەندیە ئیستیقبالیان کرد. بە حەماسەتێکی شەدیدەوە و مبالەغەیەکی زائیدەوە و لە پاش مسافحەی جەلالەتی لەگەڵ مستەقبیلین حرەکەتیان فەرموو بۆ ماڵی قایمقام لەگەڵ ڕوئەسای عەشایر و وجوهی بەلدە و لە دوای ئیستیراحەتێکی کەم جەلالەتی تەفەقودی مەدرسەی ئیبتیدایی فەرموو لەوێ تەلەبەکان سەڵڤەستا کە شافە و تەحیەتی جەلالەتیان کرد. جەلالی حامیدبەگ تەلەبە هاتە پێشەوە کە عومری 8 ساڵ بوو شعری شیرینی خوێندەوە و لە دوای ئەو خوتبەیەکی خۆش ئامادی لەتیفی کرد. لە خوتبەکاندا جەلالەتی مەلیک بینای مەکتەبەکەی تەرک کرد و عەودەتی فەرمووە بۆ سلێمانی. لە سەعات 6 بعد الظهر لە عینی ڕۆژدا تەنەئولی تەعامی عیشای لە ماڵی متەسەڕیفدا کرد و لەسەر سفرەکەی جەماعەتی ئەشراف و وجوه هەموو مەوجود بوون. ڕۆژی چوارەم 13/6/1930 بەلەدیە ئیستیعزاری خەیمە و کورسی زۆری کرد لە ساحەی مخەسەسە بۆ ویداعی جەلالەتی و لە پاش طلوعی شەمس مودعین و حرە شەرەف و کەشافەی مەداریس ئەغزی مەواقعیان کرد. سەعات لە 7 قبل الظهر مەوکیبی مەلەکی واصل بوو بۆ مەکانە. مۆزیقا سەلامی مەلەکی لێدا و جەلالەتی دابەزی و یەک مسافحەی لەگەڵاکردن و لە دواییدا سواری سیارەی مەلەکی بوو. لە پاشیەوە حاشەی کەریمە و بۆ تەشیعی جەلالەتی تا حدودی لیوا متەسەڕیف و مفەتیشی ئیداری و ئامیری منتیقەی شەرقیە لەگەڵ ئۆتۆمبیلەکان و وجوه و ئەعیان ڕوو بە کەرکووک حرەکەتیان فەرموو. ژیان ژمارە 286 18/1930 تەرجمەی خیتابی جەلالەتی مەلیکی معەزەم.
تەشەکوری خەتیبەکان ئەکەم بۆ ئەو حسیاتە نەبیلانە لە بابەت ئیخلاس و تەعەللوقی میلەتەوە ئیزارتان کرد. ئارەزوم ئەکرد بمتوانیایە بە عینی زمان جوابیان بدەمەوە. فقط ئومێدی عەزیمم هەیە لە ئیستیقبالدا بەبێ زەحمەت موفق ببم بەوە، چونکە ئێستا بێ تەرجومان هەرچێک بە کوردی وترا تێگەیشتم. من خۆم حازر نەکرد بۆ قسەکردن، فقط بینا لەسەر ئارەزووی زەواتی حازرون کە تەمسیلی تەبەقات و جەماعاتی مختەلیفەی ئەم لیوا مەحبوبە ئەکان چەند کەلیمەیەک ئەڵێم. لێتان شاراوە نییە کە دین بۆ خوایە و وەتەن بۆ هەموو لایەکە. لە نەزەری مندا لە بینی سوکانی مەملەکەتە مەحبوبەکەمدا هیچ فەرق و تەمیزێک نییە. وەتەن بۆ هەمووانە. ئەم شاخانە و ئەم دۆڵە جوانانە موڵکی باقی سوکانی ئەم شاخانە و ئەم دۆڵە جوانانە موڵکی باقی سوکانی لیواکانی تری عێراقن. هەروەکو ئەهلی ئەم لیوایە حەقیان لە هەموو بستێکی لیواکانی تردا هەیە. لەمەش زیاتر ئەڵێم هەموو دڵۆپێک لە خوێنی سەکەنەی ئەم لیوایە لە خوێنی هەموو عێراقیەکانە. عێراقیەکان لەم وەتەنەدا هەموو بران و هیچ شتێک نییە کە لە خدمەتکردن دوایان بخات. دێنە سەر مەسئلەی دین و مەزەب. ئەمانە عایدن بەخوا و لازمە لە بینی عەبد و مەعبوددا لە ناو دیواری مزگەوت و کڵێسادا بمێنێتەوە. هیچ شوبهەی نییە کە هەریەک لە ئێوە ئەیزانێت کە حکوومەتی عێراق قبوڵی تەجزیە و تەفریق ناکات و بە اعتیباری عموم حکوومەتی عێراق بۆتە جوزئێکی لا یەتەجەزەئی و لەبەر ئەمە مەحاڵە کە سەکەنەکەی ئەلویەی جنوبیە بتوانن بێ ئەوەی ئەم لیوایە جوزئێک لە وەتەنەکەیان و بەدەستیانەوە بێت لە ئەمنیەتا بژین و کەزا مستەحیلە بۆ ئەهالی ئەم لیوایە کە یەک ڕۆژ بتوانن بە هەر شکڵ و وەزعەتێک بێت بەجیا لە وەتەنی عێراقی و لە برا عێراقیەکانیان بژین. ئەمە حەقیقەتێکی ئەوەندە ئاشکرایە کە هەموو عێراقیەک ئەیزانێت و ئەقوامی سائیرەش ئیشتیراکیانەکات. لەسەر ئەم ئەساسە حکوومەتی عێراقیەتە ئەسوسی کردووە و لە ئیستیقبالێکی نزیکە لە ناو ئومەمی سائیرەدا بە ئیستیقلال و وەحدەتەوە ئەغزی مەوقع ئەکات. بە اعتیباری فەرد و حکوومەت لەسەر هەمووان لازمە کە واجیباتی خۆمان بەرامبەر بە وەتەنی مقەدەس ئەدا بکەین و لە هەموو ئیشێکدا کە خدمەتی بەرزکردنەوەی وەتەن و تەحەقوق پێکردنی ئامالی وەتەنی تێدا بێت تەشریکی مەساعی بکەین و یارمەتی یەکتری بدەین. لە ڕۆژی تەئسیسەوە و ئەمڕۆ و ئیلە الئەبەد پرۆگرامی حکوومەتی وەتەنیە ئەمەیە کە لە ناو ئەفرادی میلەتدا عەدالەت بڵاو بکاتەوە و تەتمینی ڕەغائیبیان بکات بە خدمەتگوزاری مەنافعی وەتەن. لە جملەی ئەمانە حکوومەت قانونێکی دانا کە بە موافقی ئەو قانونە حڕیەتی تەعلیم و محاکەمات تەئمین کراوە. کوردێک بە زمانی خۆی فێری خوێندن بێت و کەزا عەرەب و تورکیش بە زبانی خۆیان فێری خوێندن ئەبن و بۆ ئەوەی تەئمینی عەدالەت بکرێت حکامی محکەمەی ئەلوێی عێراقیە لازمە شارەزای زبانی ئەو کەسانە بن کە محاکەمەیانەکەن. علاوەتەن حڕیەت بەخشراوە کە مکاتەبەی بینی دەوائیر و ئەشخاص بەو زبانە بێت کە ئەکسەریەتی ئەو لیوایە تەکەلومی پێ ئەکەن، هەروەکو لە مازیدا بووە لە مەودوعش عادات، ئەنعەنا، ئەدیان و مەزاهب احترامی تەواویان ئەگیرێت. خلاصە حکوومەتم عەزمی کردووە لەسەر ئەساسی حڕیەت، عەدالەت و عەطف و ئیفای وەجائیبی وەتەنیەوە بە ئیخلاسەوە تەمشیەتی ئومور کات و ئەگەر لەمانەدا قسووری کرد من خۆم مراقەبەیەکەم. وەزعیەتی سیاسی مەملەکەتەکەم تەقەڕڕ و تەعین کردووە، مەجالی ئەوە نەماوە کە تەبدیل و تەغییر بکرێت. بیناعەن عەلەیهی لازمە لەسەر میلەت کە هەموو معاونەتی حکوومەت بکەن بۆ ئەدای واجیباتی عمومیەی و ئەگەر یەکێک لەم ڕێگایە لا بدات شازێک تەشکیل ئەکات وەکو کوڕەکەی نوح پێغەمبەر کە وەختێ باوکی بانگی کرد. بۆ تەئمینی میلەتەکەم لە بابەت ئەو مەرکەزە سیاسی ئەم وڵاتە نائیلی بووە هەرچی لازم بووتم. ئێستا ئەوەی بۆ ئێوە ما بێتەوە ئەوەیە کە جاد و سعی تەواو بنوێنن بۆ ژیاننەوەی اقتصادیات وەکو تیجارەت و زەراعەت تاکو نەهزەی ئیجتیماعی عێراق بکات لەگەڵ ئەو هەنگاوە گەورانی کە لە سیاسەتدا هاویشتوێتی. ژیان ژمارە 287 25/1930. ئەوەی گوێبیستی بوون بەشێک بوو لە کتێبی بەدەم ڕێگاوە گوڵچنین، قوتابخانەکانی ڕۆژنامەوانی کوردی و سەردەمی قەڵەم و مراجعات، نووسینی نەوشیروان مستەفا ئەمین، خوێندنەوەی کاوان کەریم. بەدەم ڕێگاوە گوڵچنین، قوتابخانەکانی ڕۆژنامەوانی کوردی و سەردەمی قەڵەم و مراجعات، نووسینی نەوشیروان مستەفا ئەمین، خوێندنەوەی کاوان کەریم. پەلەیە کۆپی خولاو لە خاوەن شکۆوە، سەرۆک وەزیران بۆ هەر هەموو وەزیرەکان جگە لە وەزیرانی دەرەوە بەرگری و بەڕێوەبەرێتی گشتی AWQAF. بابەت سیاسەتی کوردی. یەک، لێرەدا من لیستێک دەنێرم بە زانیاری ورد لەسەر فەرمانبەرانی وەزارەتەکەت کە کوردی نازانن کە لەلایەن دیوانی شارەکانی ئەربیل، کەرکووک، سلێمانیەوە نێراون.
لەگەڵ کۆپیەک لەسەر کۆبوونەوەی ڕۆژی 7 دەی 1930 کە لە ئۆفیسی وەزارەتی ناوخۆیی ئەنجام دراوە. 2. تکایە دەتوانی ئاگادارم کەیتەوە ئەلف کە ئاخۆ ئەو لیستەیە ڕاستە گەر هەڵی تایە وا بکە کە لیستێکی ڕاستم پێ بگا زۆر بەپەلە. بێ چ ڕێوڕەسمێک دەگرنە بەر بۆ ئەوەی ئەو فەرمانبەرانە بگۆڕن کە کوردی نازانن چەندە وەختیان دەوێت بۆ فێربوونی زمان. جیم لە حاڵەتێکدا گەر ئەوە نەکرا بەم زوانە وا بکەن کە بای ئەوەندە کوردی فێر بن کە کارەکانی خۆیانی پێ ئەنجام بدەن. دەکرێواش دەستنیشان بکرێن کە بتوانن لە تاقیکردنەوەدا دەرچن سەبارەت بە فێربوونی زمان گەرسەر نەکەوتن دوای چەند مانگێک لە ناوچە کوردیەکان دوور بخرێنەوە. سەرڕای ئەم راپۆرتە ناوخۆییە من راپۆرتێکی دیکەم گەرەکە لە کۆتایی 2 مانگدا کە چی پێشکەوتنێک بەڕێوە چووە لەو ماوەیەدا بۆمی بەیان بکەن. 4. لە داهاتوودا گەر ناچار بوون کە فەرمانبەری وادا بمەزرێنن لە ناوچە کوردیەکان کە کوردی نازانن تکایە لەو حاڵەتەدا راپۆرتێکم بۆ بنووسە کە بە ورد و درشتی هۆی ئەو جۆرە دامەزراندنم بۆ بەیان بکەی. 5. تاقیکردنەوەکانی زمان من دەخوازم کە جۆرە سیستمێکی تاقیکردنەوە بۆ زمانی کوردی بەڕێوە بچێ بۆ هەموو ئەو فەرمانبەرانەی کە لە خزمەتدان یان لەوانەیە لە داهاتوودا لە ناوچە کوردیەکانی سەر بە عێراق خزمەت بکەن. هەروەها بۆ ئەو فەرمانبەرانەی کە ئێستا لەو ناوچانەدا کار دەکەن و کوردی نازانن پێویستە وەختێکی دیاریکراویان بدرێتێ بڵێ 3 مانگ هەرچەندە وەختی پێویست و ماقوڵ لەلایەن پسپۆرانەوە بڕیاری لەسەر دەدرێ کە تێیدا بای ئەوەندە کوردی فێر بن کە بگەنە ئاستێک کاروباری خۆیان بە کارامەیی بەڕێوە بن. بۆ نمونە کاتبێک کە لە بەشێکی تەکنیکی دەست بەکارە مەرجنیە بە قەتکارجیە ڕێگیان دادوەرێ کوردی بزانێ. ئەو فەرمانبەرانی کە لەو ناوچانەدا خزمەت دەکەن یان لە دەستگا حکوومەتیەکان کارگێڕن کە تیایدا 2 تا 3 زمان بەکار دێت وەکو عەرەبی و کوردی و تورکی بەپێی دەرکردنی یاسای بەکارهێنانی زمان لە ناوخۆدا دەبێ بای ئەوەندە لەم زمانانە بزانن کە بتوانن بە کارامەیی کارەکانی خۆیان ئەنجام بدەن. ئەم خاڵەیان جێی بایەخێکی گرنگە چونکە زانراوە کە نەک فەرمانبەر بەبێ ئەو زانینی زمانانە کارامە و لیاتوو نابێ بەڵکو ڕێتێ دەچێت کە ببێتە مای هەستی ناجۆر و بەریەکەوتن لە نێوان فەرمانبەران و خەڵکیە و ناوچانەی کە ئەوان کاری تێدا دەکەن. لەمەڕ مەسەلەی تاقیکردنەوە لە زمانی کوردیدا وا پێشنیار دەکرێت کە پاداشت و خەڵات لەلایەن حکوومەتەوە بدرێ بەو فەرمانبەرانەی کە سەردەکەون چونکە ئەوە پترهانیان دەدا خۆماندوو بکەن. دەکرێت خەڵاتەکان بەم شێوەیە بڕوا بەڕێوە 50 ڕوپیا بۆ تاقیکردنەوەی سەرەتایی 80 ڕوپیا بۆ قۆناغێکی باڵاتر و 120 ڕوپیا بۆ ئاستێک کە توانای وەرگێڕان لە خۆدا بەدی دەکەن. 6. لە میانەی گەڕانەکانمدا بە ناوچە کوردیەکاندا لەم ساڵەدا بۆم دەرکەوت کە مامۆستایانی ژن لە قوتابخانەکاندا زۆر کەمن. هەر بۆیە سەرنجی وەزارەتی پەروەردە بۆ ئەم حەقیقەتە ڕادەکێشم داواشم ئەوەیە کە هەرچی دەکرێت بیکەن بۆ ئەوەی خانمانی کورد ڕابهێنرێن تا ببن بە مامۆستا. 7. داوا لە وەزارەتی ناوخۆیی دەکرێت کە هەندێک ڕێنمایی دەرکات بۆ بەڕێوەبەری گشتی پۆلیس کە هەندێک هەنگاو هەڵنێن کە زۆر پێویستە تا بایەغ بەو مەسەلێ بدا کە هەندێک لە ئەفسەرانی پۆلیس کوردی نازان و کەچی لە ناوچە کوردنشینەکان دامەزراون. 8. من سەرنجم بۆ خاڵێکی تر دەچێت لەمەڕ ئەو حەقیقەتەی کە ڕاستە. لە بەندی 5دا هاتووە سەبارەت بە یاسای زمانە ناوخۆیەکان کە دەکرێت کوردی و تورکی لە ناوچەکانی کەرکووک و کفریدا وەک زمانی ڕەسمی بەکاربێن بەڵام لە ڕاستیدا بە تەنها تورکی بەکاردێ. پەیڕەوکردنی ئەو یاسایە سەبارەت بەم مەسەلەیە دەبێ فەراهەم بکرێ. کۆپیەک لەگەڵ ئەو کۆپیەی مەحزەری کۆبوونەوەکە بۆ سەرۆکی دیوانی پاشایەتی. نامەی ئێزدۆبز بۆ عەبدولموحسین بەکسەعدۆن. نهێنی ژمارە پۆست 439 NPO 439 شوێنی نیشتەجێبوون بەغداد 27/11/1928. بەڕێزم سەرۆک وەزیران، ئایا دەکرێت بەڕێزت بە میهرەوە بگەڕێیتەوە بۆ نامە باوەڕپێکراوەکەم ژمارە PO 426 کە لە بەرواری 22/11/1928 دا دەرچووە لەمەڕ مەسەلەی ئەو پەیمانانەی نێوان حکوومەتی بریتانیای مەزن و عێراق سەبارەت بە بەڕێوەبردنی ناوچە کوردیەکان هەروەها مەسەلەی مانەوەی عەبدولمەجید بەگ ئالی یعقوبی لە پۆستی خۆیدا وەک متەسەڕیفی ئەربیل هەولێر. من وابزانم بیرم چووە لەو نامەیەدا کە سەرنجی جەنابتان بۆ ئەو مزەکەرەی ڕابکێشم لەمەڕ مەسەلەی ئەو بەڵێنانەی کە بریتانیا لەسەر ئاستی گیانی داونی سەبارەت بە عێراق کە تێیدا کۆپیەک بە شێوەیەکی ڕەسمی گەیشتە دەست نوێنەرە کۆنەکەی تۆ جەعفەر پاشا ئەلعەسکەری لە کۆبوونەوەکەی وەفدەکان کە هاتبوون گفتوگۆ لەسەر پەیماننامەی ئەنگلۆی عێراق بکەن کە لە ئۆفیسی کۆنۆلیال بەسرا لە بەرواری 1/11/1927دا. لەو مزەکەرێدا هاتووە وەک جەنابەت دەیبینی کە ڕوونکردنەوەیەک لەلایەن حکوومەتی بریتانیاوە هاتووە بەو ئاکامەی کە کۆمەڵی نەتەوەیەگرتوەکان سەنجێک بۆ ئەو پەیمانەی حکوومەتی بریتانیا دادەنێ بەوەی کە ڕێوڕەسمێک بگرنە بەر تا زامنی ئەوە بکەن کوردەکانی عێراق ئیدارەیەکی ناوخۆییان هەبێ کە دیارە ئەنجومەنی کۆمەڵی نەتەوەکان
مەرجی داناوە حکمی خۆیان بەیان بکەن لەمەڕ مەسەلەی سنووری مووسڵ. من دڵنیام کە جەنابەت بایەخێکی گەورە بەم مەسەلەیە دەدەی. من لە خزمەتت دام. ئێچ دۆبز، خاوەنشکۆ بەڕێز عەبدولموحسین بەگ ئەلسەعدون، سەرۆک وەزیران، بەغداد. کاک شێرزاد حەسەن لە ئینگلیزیەوە کردوێتی بە کوردی. کورد و کۆمەڵەی گەلان، ڕاستپێرەکانی کۆمەڵەی گەلان دەربارەی کورد. لە ڕێکەوتنی نیەنی سایکس بیکۆدا مووسڵ بەر فەڕەنسا و شام بەر بریتانیا کەوتبوو. بەڵام دوای جەنگ لوی جۆرجی سەروەزیرانی بریتانیا لە سەودایەکی زیرەکانەدا لەگەڵ کلیمانسۆی سەروەزیرانی فەڕەنسا شامیدا بەوان و مووسڵی بۆ خۆیان وەرگرت، بە تایبەتی کە هێزی بریتانیا لەو کاتەدا ویلایەتی مووسڵی لەژێر دەستدا بوو. هێزەکانی بریتانیا بە شەڕ مووسڵیان نەگرت بوو، بەڵکو لە دوای ئیمزاکردنی ڕێکەوتنی ئاگربڕی مۆدرۆس چووبوونە ناویەوە. لەبەرەوە تورکیا مووسڵی بە بەشێک لە سەرزەمینی خۆیدا ئەنا نەک بە داگیرکراوی جەنگ. تورک داوایان لە بریتانیا ئەکرد مووسڵ چۆڵ بکە. بریتانیاش کە مەرخی لە نەوتی کەرک و خۆش کردبوو بەهانەیدا ئەتاشی مووسڵ لە دەست خۆیدا بمێنێتەوە. ئەم کێشەیە بە گفتوگۆی دوو قۆڵی تورک و ئینگلیز چارەسەر نەکرا. لە کۆنفرانسی لۆزانیشدا نەیانتوانی بگەنە ڕێکەوتن. کێشەکە بە ڕەزامەندی هەردوو لایەن بۆ بەلاداخستنی بەرەوڕووی کۆمەڵەی گەلان کرایەوە. کۆمەڵەی گەلان کۆمیتەیەکی سێکەسی پێگەنا بۆ لێکۆڵینەوەی کێشەی مووسڵ و وەرگرتنی بیرۆڕای دانیشتوانی ناوچەکە کە بدرێتەوە بە تورکیا یان بخرێتە سەر عێراق. کۆمیتەکە هاتە مووسڵ و سەردانی هەولێر و کەرکووک و سلێمانی کرد. تاقمێ نوێنەری تورکیان لەگەڵ هات بۆ پڕۆپاگەندا. یەکێ لەوانە ژمبرایەکی شێخ مەحموود بوو. ئەم کۆمیتەیە لەگەڵ زۆر کەس و تاقەم و توێژیان کرد. لە ئەنجامی ئەم گەشتەدا راپۆرتێکی درێژیان ئامادە کرد و دایان بە کۆمەڵەی گەلان. لە راپۆرتەکەیاندا ڕایان سپارد بوو کە مووسڵ بخرێتە سەر عێراق بەو مەرجەی دەوڵەتێکی پێشکەوتوو ماوەی 25 ساڵ یارمەتی بدا و ئارەزۆکانی کوردیش لەبەرچاو بگرێ. ئەم لیژنەیە لە لێکۆڵینەوەکەی دانووسی بووی لە کاتێکدا ئەگەر چاودێری کۆمەڵەی گەلان تەواو بوو دوای برانەوەی ئەو 4 ساڵی کە پەیمانی عێراقی بریتانی تێدا بەسرا و بەڵێنی بەڕێوەبەرایەتی ناوچەیی بە کورد نەدرێ، زۆر خەڵک تورکیان پێ باشتر دەبێت لە عەرەب. السید عەبدوڕەزاق الحوسنی، العێراق فی ظل المعاهدات، لوبنان 1958. ڕاستپێریەکانی لیژنەی سنوور دەربارەی کورد. پێویستە ئارەزۆکانی کورد لەبەرچاو بگیرێ دەربارەی دانانی فەرمانبەرانی بەڕەگەز کورد بۆ بەڕێوەبردنی وڵاتەکەیان و پێویستی دابەشکردنی عەدالەت و بڵاوکردنەوەی خوێندن لە قوتابخانەکاندا و کردنی زمانی کوردی بە زمانی ڕەسمی لە هەموو ئەم وەزیفانەدا. بڕگەی سێهەمی بڕیاری ئەنجومەنی کۆمەڵەی گەلان ئەڵێ داوا بکرێ لە حکومەتی بریتانی وەکو هێزی مانداتۆر ئەو تەدابیرە ئیداریانە بخاتە بەردەم ئەنجومەن کە دائەنرێن بۆ دڵنیاکردنی دانیشتوانی کورد و شتانی لە راپۆرتی لیژنەی لێکۆڵینەوەدا ناوبراون. گەرانتیەکانی دەربارەی بەڕێوەبەرایەتی ناوچەیی کە لیژنەکە لە ئەنجامگیریەکانیدا ڕایسپارد بوون. الحوسنی لاپەڕە 129. کۆمەڵەی گەلان کێشەکەی بە قازانجی بریتانیا و عێراق بەلاداخست، مووسڵی دا بە عێراق. تورکیاش ئیتروازی لەم داوایە هێنا، بەڵام سەودایەکی تری بەدووادا هات. بۆ ئەوەی تورکیا و ئێران لە ڕووسیای سۆڤێتی دوور بکەونە و لە ئینگلیز نەوروژێن، ئینگلیز بۆ ڕازیکردنی ئەوان نەی هێشکوردی عێراق هیچ جۆرە قەوارەیەکی تایبەتی هەبێت تەنانەت لەناو چوارچێوەی دەوڵەتی عێراقیشدا. هیوای کورد بە کۆمەڵەی گەلان. چالاکەکانی کورد ئومێدێکی زۆریان بە ڕاستپێریەکانی کۆمەڵەی گەلان و بە عەدالەت و دڵسۆزی بۆ گەلانی بچووگە بوو. ئەمەش لەو تارانەدا دەرەکەوێت کە نووسراون و لەو یادداشتانەی داویانە و لەو گفتوگۆیانەدا کە لەگەڵ وەفدی وەزاری عێراق کردویانە. عیزەتبەجی عوسمان پاشا ئەڵێ میلەتی کورد تەنها عیبارەت نییە لە سلێمانی، لە زاخۆ تا خانەقین هەموو داوای ئەم حەقە ئەکات و هیچ کوردێک کە ڕەتێکی تر لەگەڵ عێراقا ناژی. بۆ ئیحقاقی حەقمان مراجعەت بە حکوومەتی منتەدەبە ئەکەین. ئەگەر ئەویش نەیپرسی شکایەت ئەبەینە بەر حیزبەت الئومەم. کورد حکوومەتێکی مستەقیلەی ئەوێ لە ژێر ئینتیدابدا. بە هەموو هێزمانەوە بۆ ئەم غایە سەعی دەکەین. ئەم جارە سیلاح و تفەنگمان قەڵەم و مراجعاتە. هەر لەم بوارەدا حەمەی ئەو ڕەحمان ئاغا ئەڵێ ئێمە کوردین و کوردستان عیبارەت نییە هەر لە سلێمانی، لە زاخۆ هەتا خانەقین کوردەوارێتیە و نایەنەوێ لەگەڵ عێراق بژین. حکوومەتێکی مستەقیلەی کوردیمان ئەوێ لە ژێر ئینتیدابدا. ئەگەر ئینگلیزیش نامانداتێ مراجعەت بە حیزبەت الئومەم دەکەین. بەم دڵنیایی و هیوا گەورەیەوە کە نائومێد بوون لە کاربەدەستانی بریتانی ڕویان کردە کۆمەڵەی گەلان و چەند مەزبەتەیەکیان بۆ نارد. مەزبەتەکانی هەیئەتی وەتەنیە. دانیشتوانی سلێمانی بە ناوی خۆیانەوە چەندین مەزبەتەیان داوە بە کۆمەڵەی گەلان. مەزبەتەکان لە ڕێگای مەندووبی سامی بریتانیەوە لە بەغداد ئەنێردران. وێنەیان لێ ئەدرا بە سەرۆکی وەزیرانی عێراق و ڕۆژنامەکانی بەغداد. هەر بە هاندانی هەیئەت دەیان مەزبەتەی تر لەلایەن ژنانی سلێمانی کەسایەتی ناسرا و سەرانی ئێڵەکانی جاڤ، هەمەوەند، پشدەر، هەورامان بۆ هەمان مەبەست نێردرا بۆ کۆمەڵەی گەلان. لە هەموو ئەو مەزبەتانەدا داوای جێبەجێکردنی بڕیارەکانی کۆمەڵەی گەلانیان ئەکرد
دەربارەی پێگەێنانی حکوومەتێکی سربەخۆ بۆ کورد لەژێر ئینتیدابی بریتانی یان هەر ئەندامێکی تری کۆمەڵی گەلاندا. هەر لەو ماوەیەدا مەزبەتەیەکیش بە ناوی سەرانی ئێڵەکانی بادینانەوە نووسراوە، بەڵام ئەوان دەست بەجێ بە درۆیان خستۆتەوە. دژی ئەم جوڵانەوەیە هەڵوێستیان گرت و دەربڕی. یەکێ لە گرنگترینی ئەو مەزبەتانە یاداشتێکە کە بە ناوی هەیئەتی وەتانی کوردستانی جنوبیەوە بە ئیمزای ئەندامەکانی لە سیوێکی 1930دا دراوە بە کۆمەڵی گەلان و هەوڵ ئەدەن بە ئەندامانی کۆمەڵی بسەلمێنن. کورد هەروەکو مافی دامەزراندنی حکوومەتێکی سربەخۆی هەیە، توانا و لێوەشاوەی خۆشیاندن و خۆبەڕێوەبردنیشی هەیە. حکوومەتی عێراق ڕووداوەکەی شەشی نوێی کرد بە بەهانە، هەموو چالاکەکانی هەیئەتیان گرت، هەندێکیان ناردن بۆ زیندانی کەرکووک و هەندێکیشان دوورخستنەوە. بە جیرانی ئەمان هەیئەت لە چالاکی کەوت و تەواو بوو، هەندێکیان بە یەکجاری لە ژیانی سیاسی کشانەوە. لە کاتی لێکۆڵینەوە و دادگایکردندا دەرکەوت کە هۆی سەرەکی جیرانەکەیان ناردنی ئەو مەزبەتانە بووە بۆ کۆمەڵەی گەلان. مەزبەتەکانی شێخ مەحموود. شێخ مەحموود کە هاتەوە مەیدان چالاکەکانی هەیئەت گیرابوون، ئەو چالاکی ئەوان دەستیان پێکرد بوو تەواو بوو. شێخ مەحموود چەندین نامەی بۆ مفەتیشی ئیداری لە سلێمانی مەندووبی سامی لە بەغداد نووسی و داوای لێکردن کە کاربەدەستانی عەرەبی دام و دەستگای مەدەنی و سوپایی لە زاخۆ هەتا خانەقین چۆڵ بکەن. حکوومەتێکی کوردی لەژێر ئینتیدابی بریتانی یان هەر ئەندامێکی تری کۆمەڵی گەلاندا دابمەزرێنن، بەڵام ئەمان بە بیانووی ئەوەی شێخ مەحموود ڕێکەوتنەکەی 1927 شکاندووە بە هەڕەشە لێکردن وەڵامیان دایەوە. بە ڕێگای ئەوان بوو بێیان هەر ڕێگایەکی تر لە باتی دانیشتوانی کوردستانی جنوبی لە ڕۆژی 21 سی 1930دا یاداشتێکی ناردۆ بۆ کۆمەڵی گەلان. لەو یاداشتەدا گازندە لە حکوومەتی عێراقی ئەکا لەسەر ئەوەی لە سلێمانی کوشتاری کردووە و ڕۆشنبیرەکانی گرتووە. داوا ئەکا حکوومەتێکی کوردی سربەخۆ لەژێر سایه ئینتیدابی بریتانی یان هەر ئەندامێکی تری کۆمەڵی گەلاندا دروست بکرێ. مەزبەتەکانی تۆفیق وابی. ئەو کاتی تۆفیق وابی متەسەڕیفی سلێمانی بوو، هەیئەت لەو پەڕی جموجوڵ و چالاکیدا بوو. حکوومەتی بەغداد پێی وابوو ئەو چالاکیانە بە هاندانی تۆفیق وابین، لەبەر ئەوە کێشایانەوە بەغداد و دەستیان لە کار کێشایەوە. لە ئازاری 1930دا کۆمەڵێ لە پیاوەناسراوەکانی کوردستانی عێراق وەکالەتنامەیەکیان بۆ تۆفیق وابی کردوتەوە. دەسەڵاتیان داوەتێ بە ناوی ئەوان و بە نوێنەرایەتی دانیشتوانی کوردستانی جنوبی بۆ جێبەجێکردنی خواستەکانی گەلی کورد لەگەڵ کۆمەڵی گەلان و دەستگاکانی و لەگەڵ وەزارەتی دەرەوەی بریتانیا یان هەر دەوڵەت و دەستگایکی پەیوەندیدار گفتوگۆ بکە. جەلادەت بەدرخانیش بە ناوی کۆمەڵی خۆی بوونەوە نامەی پشتیوانی بۆ نووسیوە. تۆفیق وابی لە نیسانی 1930دا دوای ئەوەی مەزبەتەکانی ساڵی 1930 ڕەوز کراون چۆتە بێروت و دەستی کردووە بەکار. لەو کاتەدا هەیئەتی وەتانیە لە چالاکی کەوتە بوو. شێخ مەحموودیش لە دوا ڕۆژانی شۆڕشەکەیدا بووە. لەو کاتەدا زنجیرەیەک نامە و یاداشتی بە نوێنەرایەتی 800,000 کوردی کوردستانی جنوبی نووسیوە بۆ مەندووبی سامی بریتانی لە عێراق و وەزیری دەوڵەت بۆ کاروباری دەرەوەی بریتانیا و سکرتێری کۆمەڵەی گەلان و سەرۆکی لیژنەی هەمیشەیی ئینتیداب. تۆفیق وابی لە یاداشتەکانیدا حکوومەتی عێراق بە حکوومەتی عەرەبی و کوردستانی عێراق بە کوردستانی جنوبی ناوەبە. ئاڵێ کابرایەکی ئایریش چەندە ئینگلیزە، کوردیش ئەوەندە عەرەبیا عێراقیە. تۆفیق وابی لە یاداشتەکەیدا داوا ئەکا لە ژێر سای عەرشی عێراقدا مافی خۆ حکومکردن بدرێ بە کوردستان. هەوڵ ئەدا باشی ئەم کارە بۆ سەر ئاسایشی عێراق و ڕۆژهەڵاتی ناوەڕاست و پەیوەندی کورد و عەرەب و کلدانی و ئاسووری بسەلمێنێ. خواستی ئەم لەگەڵ خواستی هەیئەتی وەتانی و شێخ مەحموود جیاواز بووە. ئەوان داوای حکوومەتێکی کوردی سربەخۆیان کردووە لە ژێر ئینتیدابی بریتانیدا، بەڵام ئەم داوای خۆ حکومکردنی کردووە لە ژێر سای عەرشی عێراقدا. دیارە ئەوەش ئەگەڕێتەوە بۆ ئەوەی کە ئەم شارەزای سیاسەتی ناودەوڵەتان بووە. دڵنیا بۆ لەوەی لەبەر خاتری کورد دەوڵەتی عێراق هەڵناوەشێنرێتەوە و کوردستان لە عێراق جیا ناکرێتەوە. شتێکی داوا کردووە بەپی بۆچوونی خۆی هەلی جێبەجێکردنی زۆرتر بێ لەوانەی پێشوو. بۆ سەلماندنی خواستەکانی پشت بە ژمارە و بەڵگە و شایەت و لێکۆڵینەوەی زانستی و منتیقیە بەستێ. وەک بەشێ لە مەزبەتەکەی دوو مەسەلەی گرنگی تری باس کردووە. یەکەمیان هەوڵی داوە قسەکانی نوێنەری بریتانیا لە لای لیژنەی هەمیشەیی ئینتیداب کە بە قازانجی حکوومەتی عێراق و بە زەرەری کورد بوون پوچ بکاتەوە. دووەمیان پێی لەسەر دۆستایەتی کورد و ئاسووری و کلدانی داگرتووە. ناکۆچی ئەم دووگەلەی خستۆتە ئەستۆی حکوومەتی عێراق کە هێزی لیوی لێ دروست کردوون و ئەیان نێرێ بۆ شەڕی کورد. نوێنەرانی ئاسووری پشتیوانیان لە خواستەکانی تۆفیق وابی کردووە. دوای ئەوەی تۆفیق وابی گەڕاوەتەوە بەغداد پێی ئەچێ لەسەر ئەم مەزبەتەیە گیرابێ، بەڵام دوای ئەوەی هاوسەرەکەی سکاڵایەکی داوە بە مەندووبی سامی بەردراوە. تۆفیق وابی جارێکی تریش چۆتەوە بەیروت. لە وەڵامی ئەو تۆمەتانی لە ڕۆژنامە عەرەبیەکانە بەپاڵ جوڵانەوەی کورد دراون وتارێکی نووسیوە لەبارەی سەرنجی کوردەوە داکۆچی لە مافەکانی ئەکا. راپۆرتەکانی هێزی مانداتۆر. حکوومەتی بریتانی کە هێزی مانداتۆر بوو لە عێراق
هەموو ساڵێ راپۆرتێکی درێژی لەسەر جۆری بەڕێوەبردنی عێراق و پلەی پێشکەوتن و گەشەکردنی بۆ کۆمەڵەی گەلان ئەنووسی. لە هەموو راپۆرتێکی ساڵانەدا بەشێکی بۆ کورد تەرخانە کرد. لەم بەشەدا هەمیشە دووشتی ڕوونەکردەوە. یەکەمیان شایەتیەکی ناڕاستی بۆ حکوومەتی عێراق ئەدا کەوا هەموو بەڵێنەکانی خۆی سەبارەت بە ڕاستپێرەکانی کۆمەڵەی گەلان بەرامبەر بە کورد جێبەجێ کردووە. قسە و ڕاگەیاندنەکانی کاربەدەستانی عێراق و ژمارەی فەرمانبەرانی کورد و ناسینی ڕەسمی زمانی کوردی ئەکرد بە بەڵگا. دووەمیان سکاڵا و گازندەکانی کوردی بەدرۆ خستەوە بە تێبینیەکانی کە لەسەر مەزبەتەکانی سەرانی کوردی ئەنووسی هەمیشە شکات و داواکانی پوچ ئەکردنەوە. ئەو زەمانە بریتانیا گەورەترین زلهێزی دنیا و خاوەندە سەڵاتی گەورە بوو لەناو کۆمەڵەی گەلاندا. شتێک ئەم ڕازی لەسەر نەبووە سەری نەئەگرت. بریتانیا سربەخۆی کوردستانی بە شتێکی گەوجانە و لە جێبەجێکردن نەهاتوودا ئەنا. لایوا بوو دامەزرانی هەر جۆرە قەوارێکی کوردی لە عێراقدا ئەبێ بەهۆی وروژاندنی تورکیا و ئێران. ئینگلیز و تورکیا و ئێران عێراقیان بەلاوە گرنگتر بوو لە کورد. بۆ ئەوەی ئەو تۆمەتە لە خۆیان دوور بخەنەوە کە ئەوان لە پشت خواستەنەتەوەکانی کوردەوان بە پێچەوانی بەڵێنەکانی خۆیان و ڕاستپێرەکانی کۆمەڵەی گەلانەوە دژی هەموو جۆرە قەوارێکی کوردی ڕاوەستان. نیان هێش کورد هیچ دەستکەوتێکی سیاسی یا بەڕێوەبەرایەتی لە عێراقدا بەدەست بێنێ. بریتانیا لە سیاسەتی عێراقیدا بەرامبەر بە کورد وەکو کابرای عەرەبی دەکرد. تريد أرنب أخذ أرنب، تريد غزال أخذ أرنب. ئەوەی گوێبیستی بوون بەشێک بوو لە کتێبی بەدەم ڕێگاوە گوڵچنین قوتابخانەکانی ڕۆژنامەوانی کوردی و سەردەمی قەڵەم و مراجعات، نووسینی نەوشیروان مستەفا ئەمین، خوێندنەوەی کاوان کەریم. بەدەم ڕێگاوە گوڵچنین قوتابخانەکانی ڕۆژنامەوانی کوردی و سەردەمی قەڵەم و مراجعات، نووسینی نەوشیروان مستەفا ئەمین، خوێندنەوەی کاوان کەریم. ڕەتکردنەوەی خواستەکانی کورد. لیژنەی هەمیشەیی ئینتیداب بێ پێچووپەنا خواستی کوردی بۆ دامەزرانی حکوومەتێکی کوردی سربەخۆ لەژێر ئینتیداب و خواستی خۆحکومکردنی کوردستانی لەژێر سای عەرشی عێراقدا ڕەتکردەوە. بیانوشیان ئەوە بوو کە لەناو بڕیارەکانی کۆمەڵەی گەلاندا ڕاستپێری و بەڵێنی لەو بابەتی تیانە. کورد بە هەڵە لە بڕیار و ڕاستپێرەکانی کۆمەڵەی گەلان گەیشتون و بە هەڵە لێکیان داوەتەوە. شکانی شێخ مەحموودیش ئینگلیزی گەرمتر کردەوە بۆ پوچکردنەوەی مەزبەتەکانی کورد. بۆ نمونە لە یەکێ لەو تێبینیانەی لەسەر مەزبەتەی تاقمێکە سایەتی کوردنووسیوێتی جگە لەوەی عێراقی بوونی نووسەرەکانی و خوێندنەوەی ئیمزاکانی و لێوەشاوەیان کە بەناوی کوردەوە بدوێن ئەخاتە گومانەوە بە ڕاشکاوی ئەڵێ ئەو مەزبەتەیە بە فیتی شێخ مەحموود نووسراوە. شێخ مەحموودیش خۆی بەدەستەوە داوە لەبەر ئەوە ناهێنێ بایەخی پێ بدرێ. کۆمەڵەی گەلان لە باتیوەی خواستەنەتەوەیەکانی کورد دابین کە لە ڕاستپێرەکانیدا بۆ ئەوەی مافەکانی ڕێزلێگیراو بێ کردوێتی بەمەرج بەسەر کوردەوە کە ئەبێ بە دڵسۆزیەوە بەشداری بکە لە ئاسایش و گەشانەوەی دەوڵەتی عێراقدا. ئەو هیوای چالاکەکانی کورد بە کۆمەڵەی گەلان و عەدالەتەکەی هەیان بوو نەما. شێخ سەلام بەو بۆنەیەوە شعرێکی داناوە کە ئەو سەردەمە لە گۆڤاری هاواری دیمەشقیدا بڵاو کراوەتەوە. لە شعرەکەیدا ئەڵێ عیزبەت الئومەم کۆمەڵی گەورە بە پێچووپەنا بە فێڵ و دەورە تەریق نابی تۆ چیت پێ ئەکەن کوتێکی دەستی مستەر هەندەرسەن. کۆمەڵەی گەلان کۆمەڵەی دزان. لە ڕاستیدا کۆمەڵەی گەلان کۆمەڵەی دزانی ئەو ئیستیعماریانە بوو کە هیچ خەم و خولیایەکیان نەبوو جگە لەوەی لە ڕێی دزی و جەردەیی و تاڵان و بڕۆکردنی سەروەت و سامانی گەلانی ڕۆژهەڵات و ئەفریقا و سەرکوتکردنیانەوە بەرژەوەندەکانی ئیمپریالیزم بپارێزن و لە نێوان دەوڵەتە سەرکەوتوەکاندا دەستکەوتی بە تاڵانبراو بەش بکەن. هەر لەبەر ئەوەش بوو مافەکانی گەلی کورد و چارەنووسیان بەلاوە هیچ نەبوو. بەڵام بارودۆخی نێودەوڵەتی و ڕووداوەکانی ڕۆژهەڵات کۆمەڵەی گەلانی ناچار کرد کە هەندێ بڕیاری بەنج ئاسا دەربکەن. ئەمەش دوای ئەوەی کە کوردیان لە مافی چارەی خۆنووسین بێ بەش کرد. ئەو کاتی کۆمەڵەی گەلان بڕیاری دا لیژنەیەک لە ئەندامانی خۆی بنێرێ بۆ عێراق سەبارەت بۆی لەو ناکۆچیانە بکۆڵنەوە کە کەوتوبوونە نێوان بریتانیا و تورکیاوە لەسەر کێشەی مووسڵ. لیژنەکە لە ساڵی 1925دا سەردانی عێراقی کرد و لە راپۆرتەکەی خۆیاندا دەربارەی کورد نووسیبیان پێویستە داواکانی کورد لەبارەی دامەزرانی کارمەندە کوردەکانەوە بۆ بەڕێوەبردنی کاروباری وڵات و کاروباری داد و قەزا و فێرکردن پشتگوێ نەخرێن. لەم ڕۆوە زمانی کوردی وەک زمانێکی ڕەسمی کاری پێ بکرێ. وەختێکیش کۆمەڵەی گەلان لەو ناکۆچیانی کۆڵیەوە بڕیاریدا بەو سیفەتەی حکوومەتی بریتانی دەوڵەتی منتەدیبە لە عێراقدا داوای لێ دەکرێت ئەو تەکبیرانە بخاتە بەردەم ئەنجومەن کە پێویستە ئەنجام بدرێن تا ئەو بەڵێنانە بۆ کوردەکانی عێراق بەجێ بێنرێن کە پەیوەندیان بە بەڕێوەبردنی کاروباری ناوخۆ هەیە. لیژنەی لێکۆڵینەوە لە سنوورەکان لە دووە ئەنجامگیریەکانیدا بڕیاری لەسەردان.
هەروەک چۆن کۆمەڵەی گەلان هەندێک بڕیاری تری دەرکرد کە پێشتر خستمانە ڕوو کاتێ دەربارەی گرنگی نێودەوڵەتی ڕاپەڕینی 6 نوێی 1932 بەڕێوەبەری هۆبەی ئینتیدابیش لەگەڵ عریزەکەی بەڕێز حەبسەخانی نەقیبدا وێنەی بڕیارەکەی بۆ کۆمەڵی گەلان نارد وا لێرەدا بڵاویەکەینەوە. وێنەی ئەو بڕیاری کە لەگەڵ عریزەکەی بەڕێز حەبسەخانی نەقیبدا بوو کاتێ لە 7 نوێی 1930دا پێشکەشی کۆمەڵەی گەلانی کرد. کۆمەڵەی گەلان جنێوە 5 ئۆکتۆبەری 1930 ژمارە 6. خانمی بەڕێز ئەنجومەنی کۆمەڵەی گەلان لە بڕیارەکانی ڕۆژی 4 سێپتەمبەری 1930دا و لەبەر ڕۆشنایی پێشنیازەکانی لیژنەی هەمیشەی ئینتیدابدا منی ڕاستپار کە پێتان ڕابگەێنم ئەو عریزەی لە 7 سێپتەمبەری 1930دا پێشکەشتان کردبوو تەماشا کراو تا هەنووکەش کۆمەڵەی گەلان بە عەتفێکی زۆرەوە لە ئەنجیری ئەوەیە کە مافەکانتان بە چاوی ڕێزەوە تەماشا دەکرێ ئەگەر دڵنیابین لەوەی کورد بە تەواوی خزمەتی خۆیان بەجێ دێنن لە پێناوی پاراستنی ئاسایشی مەملەکەت و سەرکەوتنی حکوومەتی عێراقیدا. جابوو ئەوەی ئێوەش ئاگادار بن وا لەگەڵ عریزەکەتاندا وێنەی ئەو بڕیارەش دەنێرم کە مستەر ڕاباد بۆ لیژنەی هەمیشەی ئینتیداب بەرزی کردبووە و نێردرابوو بۆ کۆبوونەوەی 20 لیژنەکە. خانمی بەڕێز مای شەرەفمەندیشە بۆ من کە خزمەتکاری گوێڕاڵتان بم بەڕێوەبەری هۆبەی ئینتیداب پوختەی بڕیار و کاروبارەکانی کۆبوونەوەی 20 لیژنەی هەمیشەی ئینتیداب. عەرزو حاڵێک یەک لەلایەن کوردەکانی عێراقەوە بەرز کراوەتەوە و لەلایەن حکوومەتی بریتانیاوە لە 22 1930دا بۆ لیژنەی ئینتیداب گوازراوەتەوە. 2 عەرزو حاڵێکی دیکە لەلایەن تۆفیق وابیبەگەوە مێژووی 19 4 1930 پێوەیە. راپۆرتی مستەر ڕاباد لەسەر بناغەی ئارەزووی سەرۆکی لیژنە شەرەفی ئەوەم بەرکەوت کە ئەم سەرنجانە بخەمە پێچاوی هاوکارانمەوە کە پاش خوێندنەوەی چەندین عەرزو حاڵی کوردەکان لام دروست بوون پاژەوەی داوام لێکرا لەو عەرزو حاڵانە و لە پەراوێزی دەوڵەتە ئینتیدابکراوەکان لە سەریان وردبمەوە. ئەگەرچی قەبارەی ئەو بابەتانی خرانە پێشچاوم لە دووتوی چەند بەرجێکدا بوون بەڵام سەرنجەکانم لە بارەیانەوە زۆر کوردەبن بۆیە بە پێویستی نازانم لەم سەرنجنامەیەدا سەرجەمی ئەو شتانی لەو عەرزو حاڵانەدا هاتوون یان لە پەراوێزی دەوڵەتە ئینتیدابکراوەکاندا چونکە ئەوە بەرەو دووبارەکردنەوەیەک دەمبا کە هیچ سوودێکی نییە و لەبەر ئەوەی هاوکارانم دەتوانن سەرجەمی ئەو عەرزو حاڵانە ببینن بۆیە تەنها لەم خاڵانە دەدوێم. 1 لیستێک بۆ عەرزو حاڵانە و مێژوو سەرچاویان. 2 باسکردنی گرنگترین سکاڵاکانی خاوەن عەرزو حاڵەکان. 3 کورتەی تێبینی دەوڵەتە ئینتیدابکراوەکان. 4 دەربڕینی هێندی ئەنجامگیری کورد. لیستی عەرزو حاڵەکان CPM 24 1930 سەرۆکەکانی عەشیرەتی داودا 31 1930 کۆمەڵەی نیشتیمانی مەرکەزی دانیشتوانی کوردستانی باشوور 7 نوێی 1930 نەقیبزادە حەبسەخانی نەقیب 9 تشرینی یەکەمی 1930 شێخ مەحموود و 30 سەرۆکی عەشیرەتی پشدەر 19 شواری 1930 جعفەر سوڵتان و 19 گەورە پیاوی کورد 14 تشرینی یەکەمی 1930 تۆفیق وابیبەگ. سکاڵای خاوەن عەرزو حاڵەکان ئەو عەرزو حاڵانەی لیان وردبوومەوە لە ڕووی درێژی و شێوە زمان و ناوەڕۆکەوە لێک جیاوازن بەڵام سەرجەمیان تووڕێی گەلی کوردەر دەبڕن کە لە عێراقدا نیشتەجێن. خاوەنی عەرزو حاڵەکان و ئەوانەی بە ناویانەوە قسە ئەکەن تێکڕا بە چەمپلەیەکی جیاواز ئەو سیاسەتە محکوم ئەکەن کە بە سیاسەتی حکوومەتی عێراق و دەوڵەتی ئینتیدابکراوی دەزانن بە مەبەستی ئەوەی بیان دەنە پاڵ سەرجەمی دانیشتوانی ئەو وڵاتەی ئینتیدابکراوە لەبەرەوەی کوردەکان لە ڕووی ڕەگەز و زمان و ئەدەب و شێوازی ژیان و خواستی سیاسیانەوە لە دەژنشینان جیاوازن و لەبەر ئەوەی پیانەوە دیارە کە هەز بە هاوبەرژەوەندیبوونی تایەفەگەرانە دەکەن لەگەڵ سەرجەمی ئەو کوردانەی لە دەروی عێراق دانیشتەجێن وا هەز دەکەم کە ئێمە لە بەردەم کێشەیەکی تایەفەگەری و ڕەگەزی ئەوتۆداین کە خاسیەتەکانی ئەو کێشەیە هەیە کە بە کەمەنەتەوەیەکان ناو دەبرێ. هێندێ لە سکاڵاکانی خاوەن عەرزو حاڵەکان زۆر ئاڵۆزن سکاڵا لە دڵڕەقی و توندوتیژی دەسەڵاتدارانی عێراق دەکەن بەڵام هێندێکیان ڕوونترن و تیاندا هەیە سکاڵا دەکەن لەوەی ژمارەی فەرمانبەری ناکوردی بەرپرس لە بەڕێوەبردنی ناوچەکەیان زیاترە سەرەڕای ئەوەی حکوومەت پێچەوانی ئەمە دووپات دەکاتەوە. هێندێکیان سکاڵایان لەوەیە کە باجی زیاتر دەخرێتە سەر مێگەل و ماڵات و بەروو بمیان. زۆربەشیان سکاڵا دەکەن لەو پەیمانەی دوایی هاوپەیمانی نێوانی عێراق و بریتانیا کە هیچ بەندێکی ئەوتویتیانیە مافی تایبەت بۆ کورد مسۆگەر بکات. ژمارەیەکیان ناڕەزامەندی دەنوێنێ دژی ئەو توندوتیژی و دڵڕەقیەی کە ڕوبەڕووی جەماوەری کورد و بەڵکو سەرۆکەکانی کوردەکان بووەوە لە کاتی هەڵبژارنەکاندا لە سلێمانیدا.
لە کۆتاییشدا دوو عەرز و حاڵم بینی کە شێوەی نووسینیان دەڵێ هەر یەکە سکاڵا دەکەن لە دەستی وەڵام نەدانەوەی ئەو عەرز و حاڵانەی بۆ باوەڕپێکراوی بەریتانی لە عێراقدا نێردراون. داخوازیەکانی خاوەن عەرز و حاڵەکان. ئەم عەرز و حاڵانە جگە لەو هۆکارانەی تووڕێی کە لەسەرەوە کورتم کردنەوە چەند داخوازیەکی دیاریکراویشی لەخۆ گرتووە کە ئاماژە دەکەن بۆ پێگاتە ئیداری و سیاسیەکان لەو بەشەی عێراقدا کە کوردی تێدا نیشتەجێیە. ئەو داخوازیانە زۆر لێک جیاوازن و جۆر بە جۆرن. هێندێکیان داوای دامەزرانی حکوومەتێکی سربەخۆی کورد دەکات لەژێر پارێزگاری ئینتیدابی بەریتانی یان هەر دەوڵەتێکی دیکە کە کۆمەڵە هەڵیبژێرێ. هی دیکەش داوا دەکەن کە ئەو ناوچەیە دەبێ مەملەکەتێکی سربەخۆ بێت و شێخ مەحموود حکمی بکات لەژێر پارێزگاری دەوڵەتی بریتانیا. تۆفیق وهبی بەگ لەلایەکی دیکەوە لە چەند نامە و عەرز و حاڵێکدا تەنها داوای بەڕێوەبەرایەتێکی زۆر باش و بەرزی ناوچەی کورد نشین دەکات. ئەم عەرز و حاڵانە دوو داخوازیان تایە. یەکەم، بەردانی ئەو کەسانەی لە ڕۆژانی نائارامی لە سلێمانیدا گیرانیان دوورخرانەوە. دووەم، گواستنەوەی فەرمانبەرە کوردەکان لە ناوچە عەرەبیەکانەوە بۆ ناوچەی کورد نشین. کورتی تێبینیەکانی دەوڵەتی ئینتیداب کراو. ئەو دەوڵەتە ئینتیداب کراوەی ئەم عەریزە جۆر بە جۆرانەی بۆ لیژنە بەرز کردەوە بە تەواوی پشکنی و لیانور بۆتەوە. هەڵوێستی خۆی سەبارەت بەم عەرز و حاڵانە لەو سەرنجانەدا دەربڕیوە کە کردوونی بە پاشکۆی چەندین بەندی ئەو راپۆرتەی سەبارەت بە گەشەکردن و پێشکەوتنی عێراقا لەم بارەیەوە. بێ ئەوەی بە قوڵی بچینە ناخی خاڵە زۆر و جۆر بە جۆرە جیاوازەکانیەوە دەبێ بزانرێ کە دەوڵەتی ئینتیداب کراو ئەوە ڕەت دەکاتەوە کە ئەو مافەی خاوەن عەرز و حاڵەکان داوای دەکەن دەربڕی بۆچوونی زۆربەی گەلی کورد بێت. ئەوەش ڕەت دەکاتەوە کە ئەو پەیمانانەی مۆر کراون بەڵێنی ئەو تویتێدا بێ کە ئاماژە بۆ سربەخۆی کورد بکات یان بەڕێوەبەرایەتێکی زۆر باشیان پێ بدرێ. ئەم جۆرە بەڵێنانە لە کاتی دامەزرانی سیستمی ئینتیداب لە عێراقدا نەبووە. دەوڵەتی ئینتیداب کراو دان بۆ دادەنێ کە بە نیسبەت کوردەکانەوە مافی بەکارهێنانی زمانی خۆیان و دامەزراندنی فەرمانبەری کوردی دابین کردووە. بەڵام پێی وایە کە حکوومەتی عێراق کاری کردووە یان بەم نزیکانە کار دەکات بۆ جێبەجێکردنی ئەوانە لە کاتی گونجاوبوونی سیاسەتی گشتیدا. بەڵام ئەوە ڕەت دەکاتەوە هەموو کوردی عێراق ناڕازی بووبن و سوپاسی میانڕەوی و ژیری زۆربەی گەلی عێراقی کرد، چونکە ئێمە دڵنیاین بە تەواوی لە ماف و شوێنی کەمایەتی کورد هەمیشە ڕێزی لێدەگیرێ. تەنانەت پاش ئەوەش کە عێراق دەچێتە ڕیزی نێونەتەوەییەوە وەکو دەوڵەتێکی سربەخۆ، ئەمەش بە توندی پێی لەسەردا دەگرێ و دەیکاتە ڕاستپاردەی خۆی. دەربڕینی هێندێ ئەنجامگیری پێویست. لەبەرەوەی ڕژێمی حکوومەتی عێراق پتر لە پلەی باشترین چاکبووندایە، ئەوە بێهودە هەوڵ دەدەین ڕێسایەکدا بنین بۆ ئەوەی ببێتە بناغی چەند بڕیارێک لەبارەی هەرێک لە داخوازیەکانی خاوەن عەرز و حاڵەکان، چونکە زۆرترین ژمارەی ئەو داخوازیانە و گرنگترینیان زیاتر بریتیە لە دامەزرانی ئەو مەملەکەتەی لە وزەی ڕێکەوتن و پەیمانە عێراقیە بریتانیەکان کە لەبری ئینتیداب پێویستیەکان دابین بکات. کەواتام عەرز و حاڵانە بە شێوەی ڕاستەقینەیان پەسەند نین، شایانی هیچ جۆرە لێدوانێک نین لەلایەن لیژنەوە، بەڵام سەبارەت بۆ عەرز و حاڵانەی ئاماژە بۆ ئازادی بەکارهێنانی زمانی کوردی دەکەن، ئەوە دەوڵەتی ئینتیداب کراو دەڵێ کە خەریکن بگەنە ئاستێکی ڕەزامەندی بەخش لەبەر ئەوەی سیاسەتی گشتی ڕێگە بە لێکۆڵینەوەی دەدات. بەلای هاوکارانمەوە گرنگە بزانن کە دەوڵەتی ئینتیداب کراو بڕیارەکانی حکوومەتی عێراقی سەبارەت بە هەڵوێستی لە کێشەی کورد پەسەند کردووە. هەروەها بریکاری سەرۆکی ئەنجومەنی وەزیران لە 1930 دا گوتی کە حکوومەتی عێراق بڕیاری داوە لە پاشەڕۆژدا بایەخ بە داخوازیەکانی کوردەکان بدات بەوەی کە سوور بێ لەسەر ئەوەی فەرمانبەرانی حکوومەت لە هەر نەتەوەیەک بن دەبێت زمانی کوردی بزانن. ئەمەش زۆر باشترە لەوەی بەڕێوەبەرایەتی ناوچەی کوردنشین بدرێتە دەستی فەرمانبەرانی کورد. لیژنەکە ناچارە بەمە قایل بێت، چونکە ئەم بڕیارە ئارەزووی ئەوە دەردەبڕێت کە پەیوەندی نێوان دانیشتوانی کورد و بەڕێوەبەرایەتی ئاسان بکاتەوە، بوار بۆ فەرمانبەرە کوردەکان لە ناوچە ناکوردیەکانی وڵاتدا دەڕەخسێنێ. لەلایەکی دیکەشەوە هەرگیز ناکرێت لیژنەکە ئەم بیرۆکەیە بە باشتر بزانێ بێ ئەوەی ئاور لە مەبەستی بداتەوە ئەگەر ببێتە مای داماڵینی کوردان لەو فەرمانبەرانی خەمی خواستەڕەواکانیان دەخۆن. دەوڵەتی ئینتیداب کراو لە ڕووی دیکەوە ئەوە دووپات دەکاتەوە کە ئەو ستەمکاری و توندوتیژەی ڕوبەڕووی خاوەن عەرز و حاڵەکان کراونەتەوە، یان ئەو کەسانی لافی ئەوە لێ دەدەن کە داکۆچی لە ناوچەکانیان دەکەن یان خەیاڵین یان هۆکەیان دەگەڕێتەوە بۆ ڕەفتاری تەعادالێکراوە ئینتیداب کراوەکان. ئەم ژمارە زۆرەی عەرز و حاڵ کە لەلایەن بەشێکی زۆری خەڵکەوە بەرز کراونەتەوە کە مەحاڵە بتوانرێت لە ڕێوشوێنیان بکۆڕێتەوە، ئەو ڕوونکردنەوە دوور و درێژ و قەناعەت هێنەرانەی دەوڵەتی ئینتیداب کراو دەری بڕیون لیژنەکە دەخەنە ژمێریاری هەڵوێستێکی سەختەوە. هەرگیز هەستم بە قۆڵی لاوازی لیژنەی ئینتیداب لە ڕەوتیدا لە ناو کێشەی عەرز و حاڵەکاندا نەکردووە، پتر لەم گیرۆدەیەی لە نێوان ئەم مەبەستە چنراوانەی لێدوان و ڕەتکردنەوە و ڕوونکردنەوەکاندا ئەگەر بواری ئیمکانەتی بەکارهێنانی پێداویستیەکان لە لێکۆڵینەوەدا نەڕەخسێنرێ،
ئەوا لیژنەکە ناچار دەبێ بە لێدوانی ئەو دەوڵەتە ئینتیداب کراوانە قایل بێت کە سەرنجیان بۆ لای کێشەکە ڕاکێشاوین. لەم حاڵەتەدا دەتوانین بە بێبوونی کەمترین دوودڵی ئەرکەکانمان جێبەجێ بکەین لەبەر ئەوەی سکاڵای خاوەن عەرز و حاڵەکان بە وردی لیان کۆڕراوەتەوە، لەبەر ئەوەی ئەو سکاڵایانە پەیوەندیان بە عێراقەوە هەیە پتر لە پەیوەندیان بە حکوومەتی بەریتانیای مەزنەوە. ئەو سکاڵایانە لەلایەن دەسەڵاتێکی بەرپرس لەو خراپ بەکارهێنانی خاوەن عەرز و حاڵەکان باسییان لێوە کرد لێ کۆڵراوەتەوە بە وردی و پێدەچێ ئەو دەسەڵاتە بە دەزوەردانی لە کاروبارە ئیداریەکاندا ئەو خراپ بەکارهێنانەی کەم کردوێتەوە. ئایا پێویستە لیژنەی پیاچوونەوەی سکاڵای خاوەن عەرز و حاڵەکان سکاڵاکانیان بە تەواوی پوچەڵ بکاتەوە و ڕای بگەێنێ کە بە تەواوی قەناعەتی بە دەوڵەتە ئینتیداب کراوەکە هێناوە؟ پێم وایە نەخێر. سەرەڕای ئەوەی ئەم عەرز و حاڵە زۆرانە جێ ڕەخنان بەڕاستی بەهۆی نەزانینی نرخ و پای خاوەنەکانیانەوە لەلایەکەوە و نەزانینی ناوەڕۆکی باوەڕپێنەکراویان لە پلەی دووەمدا، بەڵام ناکرێت چاودێرێکی بێلایەن لەو بیرۆکەیە خۆی بپارێزێ، بەڵکو دەبێ بڵێ کێشەی کورد لە عێراقدا کێشەیەکی ڕاستەقینەیە ئەگەرچی تووڕێی کوردان زۆریان کەم جێگیر بووبێ یان پتر لەوەش بڵاو بووبێتەوە وەکو خاوەن عەرز و حاڵەکان باسی دەکەن، پێدەچێ ئەو تووڕەیە هەبوو بێ و دەوڵەتی ئینتیداب کراویش ئەوەی ڕەت نەکردوێتەوە. ئەگەر ئەم تووڕەیە لەم هەموو ماوەیەدا بە بەردەوامی هەستپێکراو بووبێ کە حکوومەتی بریتانیا وێڕای لێهاتووی دەسەڵاتی ڕاستەقینەشی لە ڕێگەی دادپەروەریەوە بەکارهێناوە، ئەوە ناترسێ لەوەی ئەم جۆرە تووڕەیە هەموو لایەک بگرێتەوە ئەگەر حکوومەت سەرپشک بکرێ بۆ بەڕێوەبردنی خۆی و دووچاری ئەوەش دەبێ کە وروژاندنی ئەم تووڕەیە دەشێ هەموو کاتێک ڕووبدات و ببێتە مای بڵاوبوونەوەی گیانی دوژمنایەتی نیشتیمانی لە نێو هاوڵاتیانی عەرەبدا. ئەگەر هاوکارانم هاوبۆچوونم بن لەوەی لە ئەنجامی لێکۆڵینەوەی ئەو بەڵگەنامانەی سەرەوەدا پێگەیشتووە کە بە کورتی لێیان دوام، دەتوانن ئەم ڕاستیە تۆمار بکەن کە ئەم بڕیارە هەڵبژێرن بۆ ئەوی بدرێتە ئەنجومەن. لیژنەی ئینتیداب پاش پشکنینی ئەو عەرز و حاڵە زۆرانەی لەلایەن چەندین گروپ و کەسایەتی کوردی عێراقەوە بەرزکراونەتەوە لەگەڵ ئەو تێبینیانەدا کە دەوڵەتی ئینتیداب کراو تۆماری کردوون، شەرەفمەندە بۆی ئەنجومەن بەم خاڵانە ڕابسپێرێ. یەک، سوپاسی دەوڵەتی ئینتیداب کراو بکات بۆ ئەو بایەخووردەکاری نواندوێتی لە لێکۆڵینەوە و ئامادەکردنی ئەو تێبینیانەی لەو عەرز و حاڵە زۆرانەوە هەڵێنجنراون. دوو، داوا لە دەوڵەتە ئینتیداب کراوەکە بکات کە پێداگرێ لەسەر ئەوەی دەبێ حکوومەتی عێراق لە مامەڵەکردنی لەگەڵ هاوڵاتیانی کووردا پابەند بێ بە گیانی ئەو پەڕی سنگفراوانی بەرامبەر بە کەمایەتیەک کە شایانی ڕێزە، دڵسۆزی بۆ حکوومەتەکەی بۆ ڕێژەیە گەشە دەسێنێ تا لە هەموو هێڵێکی ئەوتۆ ڕزگار بکرێ کە خیانەت لەو مافە بناغیانەی بکات کە دەوڵەتی ئینتیداب کرا و کۆمەڵی نەتەوەکان دانیان پێداناون. سێ، خاوەن عەرز و حاڵەکان ئاگادار بکرێنەوە کە کۆمەڵی نەتەوەکان هەمیشە کار دەکات بۆ ئەوەی ڕێز لە مافەکانیان بگرێت، ئەمەش بە سۆز و ئارەزویەکی زیاترەوە دەکرێت ئەگەر لیژنەکە پێی وابوو کوردەکان بە ئەو پەڕی دڵسۆزیەوە کار بۆ دابینکردنی ئاسایش و سەرکەوتنی دەوڵەتی عێراق بکەن. چوار، باخی تەواو بداتە ئەو دوودڵی دەستی بەسەر دانیشتوانی کووردا کێشاوە چونکە لە ئاڵۆزی ئەو چارەنووسە و هەڵقوڵاوە کە لە سای پارێزگاریکردنیان لەلایەن حکوومەتی بەریتانیاوە بەهێزی معنەوی خۆی چاوەڕوانیانە تر لە 10 ساڵ سوودیان لێ وەردەگرت و ئێستاش دەبێ بکشێتەوە. کاک عەبدوڵڵا قەرەداغی لە عەرەبیەوە وەریگێڕاون. ئەوەی گوێبیستی بوون بەشێک بوو لە کتێبی بەدەم ڕێگاوە گوڵچنین، قوتابخانەکانی ڕۆژنامەوانی کوردی و سەردەمی قەڵەم و مراجعات، نووسینی نەوشیروان مستەفا ئەمین، خوێندنەوەی کاوان کەریم. بەدەم ڕێگاوە گوڵچنین، قوتابخانەکانی ڕۆژنامەوانی کوردی و سەردەمی قەڵەم و مراجعات، نووسینی نەوشیروان مستەفا ئەمین، خوێندنەوەی کاوان کەریم. بەڵگەکانی کورد و کۆمەڵەی گەلان، سوورەتی تەلەغرافەکان. لە خوارەوە سوورەتی ئەو تەلەغرافانەیە کە لە تەرەف ئەشراف، ڕوئەسای عەشایر و سائیری تەبەقەی ئەهالی سلێمانیەوە بۆ مەراجعی عالیا لێدراون. جێنوا ڕئیسی عیزبەت الئومام لە معاهدەی تازەی بینی حکوومەتی ئینگلتەرە و عێراق بەحسی حقوقی کوردەکان نەکراوە. بە نەزەر ئەم معاهدەیەوە ئینتیداب مەرفوعە کە ئەکەین حیمایەمان بکەن، مەتاڵیبی مینلێمان کە عیبارەتە لە مختاریەتێک ئیستیرحام ئەکەین بۆمان تەمین بفەرمونون. عمومی ئەشراف و ئەهالی سلێمانی. ژیان ژمارە 253 24 حوتی 1930 لەندەن وەزارەتی مستعمرات. معاهدەی تازەی حکوومەتی فەخیمەی ئینگلتەرە و عێراق ئاعتراف بە حقوقی پەخشکراوی کورد ناکات. لەم خصوصەوە بە مەزبەتە مەتالیبی مینلێمان لە میان و
بۆ تەطبیقی ڕجامان لە مەندووبی سامی عێراق کردووە تکا ئەکەین حیمایەمان بکەن ئەو حقوقە پێمان بەخشاوە بۆمان تەئکید بکەن و مەطالیبی میلێمان تەزمین بفەرمونون. حەمە ئاغا عەبدوڕەحمان ئاغا، حەفیززادە عەبدوڵقادر، عەزمی بابان، تۆفیق قەزاز، عەبدوڕەحمان ئەحمەد پاشا، فایق بابان، شەفیق بەگڕەشید پاشا، حەمدی بەگڕەشید پاشا. ژیان ژمارە 253 24 حوتی 1930. جوابدار 30 تەموز 1930. تەلەغراف بۆ ڕئیسی عیزبەت الئومەم لە جنێوە، وەزیری مستەعمەرات لە لەندەن، ڕئیس الوزەرای عێراق، بە پۆستە سوورەتێ بۆ مەندووبی سامی عێراق، بۆ بەغداد تایمز. لە معاهدەی تازەی عێراق و ئینگلتەرەدا حقوقی کورد ئاعترافی پێنەکراوە. بەپێی ئەم معاهدەیە ئینتیداب نهایەتی هاتووە. مەطالیبی کورد عیبارەتە لە مختاریەتی ئیدارە. لوتفا حیمایەمان بکەن. عمومی عەشایری لیوای سلێمانی، 8 تەموزی 1930. ژیان ژمارە 253 24 حوتی 1930. بەغداد فەخامەتی ڕئیس الوزەرای عێراق. لە معاهدەی تازەی عێراق و ئینگلتەرادا کە لە جەریدە چاومان پێکەوت حقوقی پەخشکراوی کورد تەئید ناکاتەوە. لەم ڕۆ میلەتی کورد جدەن متەئەسیرە. ڕجا ئەکەین حقوقی پەخشکراومان لەم معاهدەیەدا ئیدخال و تەسریع بفەرمونون. ئیمزا عمومی ئاعیان، ئەشراف و سائیری ئەهالی سلێمانی، 16 تەموز 1930. ژیان ژمارە 253 24 حوتی 1930. بەغداد ڕیاسەتی وزەرا. مەطالیبی کوردان موافقی قەراری عیزبەت الئومەم و مادە 109 و 110 قانونی ئەساسی عیبارەتە لە مختاریەتی ئیدارە، ئیعلان و ئیعتا و تەطبیقی تکا ئەکەین. ڕوئەسای پشدەر، ڕوئەسای جاف، ڕوئەسای هەورامان. ژیان ژمارە 253 24 حوتی 1930. بەغداد فەخامەتی مەندووبی سامی. سوورەتی تەلەغرافیان بۆ بەغداد تایمز. مەطالیبمان مختاریەتێکی ئیداری، ئەمە تەوافقی قەراری عیزبەت الئومەم ئەکا بۆ ئیعلان و تەطبیقی ئەم خصوصا متعەدی دەفع مڕاجعەتمان بە حکوومەتی عێراق کرد. هێشتا جوابێکی شافیمان وەرنەگرتووە. بە سیفەتی ئەوە کە فەخامەتان لێرەدا عیزبەت الئومەم تەمسیل ئەکەن، پێویستە متاڵەباتمان جێبەجێ فەرمونون. 8 حوتی 1930. عمومی ئەشرافی سلێمانی، بەگزادە و ڕوئەسای جاف، هەموو بەگزادەی هەورامی، هەموو ڕوئەسای پشدەر، هەموو ڕوئەسای هەمەوان. ژیان ژمارە 254 28 حوتی 1930. بەغداد فەخامەتی مەندووبی سامی عێراق، ڕئیس الوزەرای عێراق، بۆ بەغداد تایمز، بۆ العالم العربی. عمومی عەشایری پشدەر لەگەڵ هەموو کورداندا متفقان تەڵەبی مختاریەتی ئیدارە و ئینجازی قەراری عیزبەت الئومەم ئەکەین. هەموو عەشایری پشدەر و جاف، 20 حوتی 1930. ژیان ژمارە 254 28 حوتی 1930. بەغداد فەخامەتی معتەمیدی سامی عێراق. سوورەتی بۆ فەخامەتی ڕئیس الوزەرا. بەپێی قەراری عیزبەت الئومەم لەم معاهدەیەدا تەئمینی ڕەغائیبی میلەتەکە مەکەم، ئیستیرحام و تەئیدی مەطالیبیانەکەم. 18 حوتی 1930. ئەحمەد تۆفیق بەگزادە. ژیان ژمارە 254 28 حوتی 1930. بەغداد فەخامەتی مەندووبی سامی عێراق، ڕئیس الوزەرای عێراق. سوورەتی بەغداد تایمز، العالم العربی، العێراق، البلاد. ئێمە ژنانی کورد بە هەموو مەوجودیەتمانەوە تەڵەبی حقوقی مەشروعی کوردستان ئەکەین کە عیزبەت الئومەم پێی بەخشیوین و ئیعترافی لەسەر کراوە. ئیستیرحامەکەین حیمایەمان بفەرمونون. 24 حوتی 1930. حەلاوە ڕەمزی ئەفەندی، ئامینە غەفور ئاغا، حەفسە نەقیب، ناهیە ساڵح ئەفەندی، حەفسە قادر ئاغا. ژیان ژمارە 254 28 تەموزی 1930. بە پۆستە بۆ سکرتێری عیزبەت الئومەم لە جنێوە، وەزیری مستەعمەرات لە لەندەن. سوورەتێکی بۆ غەزەتەی نیار ئێست، بۆ فەخامەتی مەندووبی سامی عێراق، ڕئیس الوزەرای عێراق، غەزەتەی بەغداد تایمز. لەو ساوە میلەتی کورد لەگەڵ عێراقا ئەژی بۆ ئەوەی برایەتی کورد و عەرەب بە جدیەت ئەبەدی بمێنێتەوە. کوردەکان لە هەموو حاڵێکدا تەڵەبیان کردووە حقوقی میلیان کە عیزبەت الئومەمیش ئیعترافی پێکردووە بۆیان تەطبیق بکرێ. کەچی ئەم مەقسەد و غایەمان بە هیچ نەوعێک تەرویج نەکراوە. ئەم جارەش بە مناسبەتی معاهدەی تازەوە داوای ئیدارێکی مختارەمان کرد لە حکوومەتی عەرەب. مع الأسف بۆمان معلوم بوو مقابل بەما مەئمورینی ئیداریە و ئینزیباتی مەناتیقی کوردیە کە ئەکسەریان عەرەبن دەستیان کرد بە تهدیدات و تەزیقاتی میلەتی کورد بۆ داوانەکردنی حقوقی مەشروعیان. اینجا لە حاڵێکدا کە ئینتیدابی حکوومەتی ئینگلیز مەوجودە ئەمە ڕەوشتی مەئمورینی حکوومەتی عەرەب بێ،
لە پاژەفعی ئینتیداب ئەم ئیدارەی حازریە لە ئیدارەی تورک خراپتر ئەبێ بۆمان. ئەم حرەکەتی مەئمورینی عەرەبە هیچ کەمتر نییە لە حرەکەتی تورکەکان کە لە حەق میلەتی کورد ئیجرایان کردو و ئەیکەن کە بوو بە سەبەبی نەفرەت و جێبوونەوەیەکی ئەبەدیمان. لەبەر ئەم ئەسبابە کە عەرز کراوە قەراری قەتعی و نهایی عمومی کوردانی عێراق داواکردنی تەشکیلی حکوومەتێکی کوردیە لەژێر نەزارەتی حیزبەت الئومەمدا، ئیسترحامی مەعاونەت و تەئمینی غایمەش و ئەمانەکەین. هەموو ئەشرافی سلێمانی 107 جوابی تەلەغرافی ڕۆژی 8 حوتی 1930 کە لە سلێمانیەوە نێراوە بۆ حیزبەت الئومەم بۆ عەزمی بەجی بابان و سائیری صاحب ئیمزایان. بە شەرەفەوە وصولی تەلەغرافی ڕۆژی 8 حوتی 1930 بەیان ئەکەم و ئەمەوێ ئیخبارتان بکەم کە موافقی ئوسوڵی متەخەزەی جەمعیەتی ئەخوام هەموو ئیستیدعایەکی سوکانی مەناطقی منتەدەبە لازمە بە ویساتەتی قووەی منتەدەبەوە بنێرێت بۆ سکرتاریەت. بیناءن عەلەیهی ئیستیدعاکەتان بە پێچراوەیی ئیعادە کرایەوە و بۆ معلوماتیش سوورەتی مەختەرەیە کە تەریق و ئوسوڵی تەقدیمی ئیستیدعا لە مەناطقی منتەدەبەوە پیشان ئەدا بۆتان نێرا. بە خدمەتکاریتان کەسبی شەرەفەکەم. 21 حوتی 1930 مدیری شوعبەی ئینتیدابات. ژیان ژمارە 254 28 حوتی 1930. سوورەتێکی تری ئەو تەلەغرافانەی کە درابوو بە حیزبەت الئومەم. لە غەزەتەی پێشومانە جوابێکی مەجلیسی عالی حیزبەت الئومەمان نەشر کرد بوو کە بە مناسەبەتی ناردنی تەلەغرافی مەطالیبی کوردانەوە بۆ ئەشرافی سلێمانی نووسراوە. لەسەر ئەوە دیسانەوە لە تەرەف ساحب ئیمزاکانەوە سوورەتێکی تری تەلەغرافەکان تەنزیم کرایەوە و موافقی نیزامنامەی حیزبەت الئومەم بە واسیتەی فەخامەتی مەندووبی سامی عێراقەوە تەقدیم مەجلیسی عالی حیزبەت الئومەم کرایەوە. ژیان ژمارە 255 31 حوتی 1930. مەزبەتەیەکی تر بۆ تەئیدی تەڵەبی حقوقی کوردان. لەم ڕۆژانەشدا لە بناری هەورامان لە تەرەف حەزرەتی شێخ عەلادین ئەفەندی نەقەشبەندی و خزمەکانی و مەشایخ و عولەمای ئەو ناوەوە بۆ تەئیدی تەڵەبی حقوقی مەشروعی کوردان مەزبەتەیەکی تر تەنزیم و تەقدیمی فەخامەتی مەندووبی سامی عێراق کراوە. لەبەر ئەوەی لە غەزەتەکەمانە جێگا مساعید نەبوو ممکن نەبوو بە تەواوی ئەسڵی مەزبەتەکە دەرەج بکەین. ژیان ژمارە 256 حوتی 8 1930. دهۆک 9 8 1930. سوورەتی بە پۆستە بۆ حیزبەت الئومەم بۆ دارەلئیعتیماد لە بەغداد. ڕئیس الوزەرای عەرەب، پارلەمانی ئینگلیز، لیوای سلێمانی لە وەکیلانی کوردی ئەغزیەی شیمالیەوە بۆ هەموو کوردان. خەبەردار بن چاوی خۆتان بکەنەوە سەیری ئەطرافی خۆتان بکەن و ئینگلیز لەگەڵ عێراق موعاهەدەیەکی کرد و لەم موعاهەدەیەدا بەحەز لە حقوقی کوردان نەکراوە. لە پاش 2 ساڵی تر ئینتیدابی ئینگلیز لە عێراقا نامێنێ. حکوومەتی عێراق سەربەست و داخڵی حیزبەت الئومەم دەبێ. ئەو ساکورد لە ژێردەستی عەرەبا زەلیلە بێ. لەبەر ئەوە عەیبە ئەگەر ئێمەش وەکو ئەهلی سلێمانی داوای حقوقی خۆمان نەکەین و ئەو برایانەمان بە پیا و ژن و مناڵەوە جەهت ئەکەن و بەجارێک هاواریان بردوتە بەر حیزبەت الئومەم و دارەلئیعتیماد و داوای حقوقی کورد ئەکەن. ئەگەر ئێمەش ئیتیحادیان لەگەڵ نەکەین و وەکو ئەوان داوای حقوق نەکەین حاڵمان خراپ ئەبێ و حقوقمان ئەفەوتێ. ئێمە کە ناومان لە ژێرەوە نووسرا و عەشایری سندی، گولی، بەرواری، دۆسچی و هەموو ئەغزیەی شیمالی تەوکیلیان کردوین کە بە ناوی کوردی ئەم بەیاننامەیە عەرزی ئەنزاری عالەم بکەین و داوای حقوقی کورد بکەین. فکری ئێمە فکری سلێمانیە و مخالەفەتێک لە بەینانیە و موافقی قەراری حیزبەت الئومەم وەکو لیوای سلێمانی تەڵەبی تەشکیلی حکوومەتێکی مستەقیلەی کوردی ئەکەین. شێخ ڕەقیبی سوورچی، شێخ غیاسەددین، شێخ نووری بریفکانی، ئەدیب ئەفەندی ڕئیسی بەلەدی ئەمادیە، حەمە ئاغای براش، شێخ شەهابی زێبار، تەرخان حاجی ڕەشید بەجی بەرواری. ژیان ژمارە 257 14 8 1930. بەدرۆخستنەوەکانی بادینان. بەدرۆخستنەوە شێخ محەممەد ئەفەندی ڕەقیب لە مەشایخی سوورچی. وەکو زانیومە مەزبەتەیەکیان بۆ هاتووە خواستەکانی میلەتی کوردی تێدایە و لە ناو ئیمزاکانیشدا ئیمزای منی تێدایە. لە کاتێکدا من ئاگام لە شتی وانیە و ئەو مەزبەتەیەم ئیمزا نەکردووە و ئیمزاشی ناکەم چونکە باوەڕم وایە ئەم کارانە ئەبێتە هۆی پارچە پارچەکردنی نیشتیمان. لەبەر ئەوە تکە ئەکەم ئەم بەدرۆخستنەوەیم لە یەکەم ژمارەی ڕۆژنامەکەتاندا بڵاو بکەنەوە، بە تایبەتی لەم ڕۆژانەدا کە پێویستە لەسەر هەر یەکێکمان دەست بێچێتی عێراقەوە بگرێ و لەو پێناوەدا ئەبێ لەگەڵ برا عەرەبەکانمان شان بدەین بە شانی یەکەوە. الشعب عدد 242 27 8 1930. بەدرۆخستنەوە ڕۆژنامەی ژیانی کوردی کە لە سلێمانی دەرەچێت لە ژمارە 257 ڕۆژی 14 8 1930 دا مەزبەتێکی بڵاو کردوتەوە بە هەندێک ئیمزاوە کە دراوەتە پاڵ ئێمە بێئاگاداری خۆمان. ئەو ئیمزایانە ساختەن و ئەسڵیان نییە، ڕەفتاری هەندێک کەس لەم بارەیەوە جێگەی داخ و سەرسوڕمانە.
بەڵێ ئێمە کوردبوونی خۆمان ئینکار ناکەین و شانازی بەنەتەوەی کوردەوەکەین، بەڵام شتێکی کەمان بەبیردا نەهاتووە جگە لە پاراستنی یەکێتی عێراق کە ئاواتی هەموو پیاوە ژیرەکانی عێراقا. بۆ هەڵماڵینی پەردە لە ڕووی ڕاستیەکان ڕای ئەگەێنین کە ئێمە ئەوەمان ئیمزا نەکردو و ئامادەنین دەستی بێگانە یاریمان پێ بکات. محەممەد ئالحسێن ئاغا بەرواری، ئالحاجی ڕەشید باک، ئەدیب غیاسەدین نەقشبەندی، سەرۆکی شارەوانی ئامێدی، ئەزەمان ژمارە 245 2 نوێی 1930. بەدرۆخستنەوە ڕۆژنامەی ژین مەزبەتێکی بڵاو کردوتەوە، ئەو ئیمزانێ خراوەتە سەری ئەسڵیان نییە و هەندێک کەس دەخۆیانەوە کردویانە. ئەحمەد ئالحسێن ئاغا، ئالحاجی ڕەشید باک، سەرۆکی شارەوانی ئامێدی، ئەلزەمان ژمارە 246 3 نوێی 1930. تەکزیب لە غەزەتەی ژمارە 257 چواردەی هەشتی 1930 دا لەسەر مەزبەتەیە کە لە زەرفێکە لە موسڵەوە بەناوی ئیدارەخانەکەمانەوە هاتبوو دائیر بە مەتالیبی کورد نەشریاتێکمان کردبوو کە ئیمزای چەند ڕوئەسایەکی کوردی تێدا بوو و یەکێ لەمانە شێخ ڕەئیب ڕەئیسی سوورچی بوو. دیسانەوە ئەم جارە و لە شەخصی خۆیەوە کاغەزێکمان بۆ هات کە ممائیلەیهی وا بەیانی کردووە کە لەو مەزبەتەیە بێخەبەرە و قەتعیەن ئیمزای نەکردووە. لەبەر ئەوەوە ئێمەش بۆ تەکزیبی مەزبەتەکەی پێشوو ئەم بەیانەمان نەشر کرد. ژیان ژمارە 259 4 نوێی 1930. ڕئیسی عەشیرەتی زێبار فارز ئاغا ئال محەممەد ئیستینکاری ئەوە ئەکا کە لە ڕۆژنامەی ژیان سلێمانی ژمارەی 257 لە چواردەی هەشتی 1930 دا دەربارەی پشتیوانی سەرۆکەکانی کورد لە مستەعمیرین و بانگدانی تەفرەقە لە نێوان هەردوو ڕەگەزی عەرەب و کووردا مەزبەتە بەناوی ئەوە بڵاو کراوەتەوە. ئەو مەزبەتەیە ساختەیە و زێبار کەسێکی لێنێ ناوی شێخ شەهابی زێباری بێ. ئەزەمان ژمارە 261 21 نوێی 1930. بەدرۆخستنەوە هەولێر هەرگیز بیرمان لە جیابوونەوە نەکردوێتەوە و نامانەوێ ببینە دەستکەلای بێگانە و ئەو منافقانەش ئەزانن ئەیمون قەلەبینیان قەلەبوون، هەربژی مەلیک فەیساڵ مەلیشی عەرەب و کورد، هەربژی یەکێتی عێراق، هەربژین عەرەب و کورد بەبرایەتی. ئەحمەد کەمال، عەبدولجەبار یونس ئاغا، سەعید سوبحی، شێخ مستەفا حەقی، نادر سلێمانی، لەتیف عیززەت. الجیهاد ژمارە 235 16 هەشتی 1930. سوورەتی ژمارەیەک تەلەغرافی دووبارەی سلێمانی و وەڵامیان. بەغداد فەخامەتی مەندوبی سامی، ڕئیس الوزەرا. هەتاکو ئێستا متعەدید دەفعا مراجعەتمان کرد کە لەسەر ڕەغائیبی میلەتی کورد تەوەسط بفەرمون لە عیزبەت الئومەمدا موافقی مقەرەراتی خۆیان تەشکیلی حکوومەتێکی کوردیان بۆ بکرێ و لەم خصوصەوە بە مفەسەڵی معروزاتی خۆمان تەقدیمی کردبوو. هەتاکو ئێستا جوابێکمان وەرنەگرتوێتەوە و ئەم جارەش ئەم ئیستیرحام نامەیەمان تەقدیم کرد. ڕجا ئەکەین تەوەسوتمان بۆ بفەرمون کە ئامالمان بێتە جێ. 1 نوێی 1930. حەمە ئاغای ئەوڕەحمان ئاغا، بابان عەزمی باک، عیزەت عوسمان پاشا، حەفیززادە شێخ قادر، میرزا تۆفیق قەزاز، عەبدوڕەحمان ئاغای ئەحمەد پاشا، حەمە ساڵح بەجی حاجی حەمە عەلی باک، فاغ بەجی بابان، مەجید ئەفەندی حاجی ڕەسوڵ ئاغا، ڕەمزی ئەفەندی حاجی فەتاح، شێخ محەممەدی گوڵانی. ژیان ژمارە 259 4 نوێی 1930. جواب سليماني عزمي بكبابان ورفقائه. أجاب فخامة الوكيل معتمد السامي إلى برقيتكم في حينه. كنت أؤمل إن جوابه كان كافيا. مع هذا أرجو التماشوا على الهدوء والسكينة عندما يأتي الجواب من عزبة الأمم. جعفر العسكري وكيل رئيس الوزراء. ژیان ژمارە 259 4 نوێی 1930. ئەوەی گوێبیستی بوون بەشێک بوو لە کتێبی بەدەم ڕێگاوە گوڵچنین قوتابخانەکانی ڕۆژنامەوانی کوردی و سەردەمی قەڵەم و مراجعات، نووسینی نەوشیروان مستەفا ئەمین، خوێندنەوەی کاوان کەریم. بەدەم ڕێگاوە گوڵچنین قوتابخانەکانی ڕۆژنامەوانی کوردی و سەردەمی قەڵەم و مراجعات، نووسینی نەوشیروان مستەفا ئەمین، خوێندنەوەی کاوان کەریم. یاداشتی کۆمیتەی ناوەندی نیشتیمانی کوردستانی باشوور میزۆپۆتامیا بۆ سکرتێری کۆمسیۆنی هەمیشەیی ئینتیدابەکانی کۆمەڵەی نەتەوەکان عیزبەت الئومەم لە جنێڤ. دوابەدوای ئەو ڕاگەیاندن و ئاگاداریانەی لەلایەن ئێمەوە کەوا لە خوارەوە ئیمزای دەکەین کە بۆ ئێوەمان ڕەوانە کردووە، شایانی ئەوەیە کە هەستی کۆمسیۆن بجوڵێنێ و ئاگاداری بکەینەوە دەربارەی
ئەو کاتی ئەنجومەنی کۆمەڵەی نەتەوەکان کە بڕیاریدا کوردستانی باشوور بە هەرێمی عەرەبی دیجلە و فراتەوە بلچێنێت لەژێر ئینتیدابی بریتانی، کوردەکان وایان دەزانی کە دەتوانن لەژێر ئەو ئینتیدابەدا پێش بکەون و پەرە بە خۆیان بدەن و بەرەو بارودۆخێکی خۆشتر هەنگاو بنێن، بۆیە بە هیچ جۆرێک بەرهەڵستی و دژایەتی ئەم کۆمەڵەیان نەکردووە. کەچی بەداخەوە دەبێت ئەوە بڵین و پێتان ڕابگەێنین کە بڕیارەکانی ئەم کۆمەڵەیە بە شێوەیەکی زۆر ناتەواو و لابەلا لەلایەن حکوومەتی عێراقەوە جێبەجێکراوە. بۆیە ئەگەر پێتان خۆشە بزانن کە کوردەکان داوایان لە حکوومەتی بەریتانی و عێراقی کردووە کە ئەم بڕیارانە جێبەجێ بکەن، ئەوە پێتان دەڵێن کە کوردەکان چەندین جار داوایان لە حکوومەتی بەریتانی و عێراقی کردووە، جاچ لە ڕێگەی تاکە کەسیەوە بێت یان بە ڕێگەی ڕسمی کە دەبێت بڕیارەکانی جێبەجێ بکەن. بەڵام حکوومەتی عێراق تەنانەت ڕۆژنامەکانی بەغدادیشی ئاگادار کردوتەوە کە نابێت بە هیچ جۆرێک دەنگ و باز لەسەر داواکاری کوردەکان بڵاو بکرێتەوە. بۆیە ئێمە جارجارە داواکاریەکانی خۆمان لەسەر لاپەڕی ڕۆژنامە عەرەبیەکان بڵاو کردوتەوە، جاچ لە ڕێگەی نامەوە بۆ سەرنووسەری ڕۆژنامەکان یان بە شێوەی تر. هەروەها ئەوەشتان پێ ڕادەگەیەنین کە حکوومەتی عێراق هەموو جارێک نەک هەر گرنگی بە داواکاریەکانمان نادا و پشتگوێی دەخات، بەڵکو بە تاوانیشی دەداتە قەڵام. ئێستاش بەشێک لەو داواکاریە گرنگانەی کە لە حکوومەتمان داوا کردووە پێشکەشتانی دەکەین. ئەلف لە ساڵی 1929دا نوێنەرانی کورد لە پەرلەمانی بەغدا بەڕەسمی داوایان کردووە کە دەبێت بەندی سێ لە بڕیارەکانی کۆمەڵەی نەتەوەکان لەسەر کورد جێبەجێ بکرێت. با لە 2030دا زۆر لە نوێنەرانی کورد لە پەرلەمان بۆ هەمان مەبەست داواکاریەکیان بۆ مەندووبی سامی بەریتانی ڕەوانە کردووە. هەروەها لە ئازاری هەمان ساڵدا یادداشتێک دەربارەی مافەکانی کورد کە لەلایەن زۆربەی نوێنەرانی کوردەوە بووە پێشکەش بە حکوومەتی عێراق کراوە، بەڵام بەداخەوە ئەم یادداشتە بە هەمان شێوە ڕەتکرایەوە. دیسان لە ساڵی 1930دا ئەندام پەرلەمانێکی کورد داوای لە سەرۆکی وەزیرانی عێراق کردووە کە بڕگەیەک لەو پەیمانەی نێوان عێراق و بریتانیا تەرخام کرێت بۆ مسۆگەرکردنی مافەکانی کورد، کەچی سەرۆکی وەزیران زۆر بە لەخۆبایی بوونەوە وەرامی داوەتەوە و توێتی من اعتراف بە بڕیارەکانی کۆمەڵەی نەتەوەکان ناکەم، بۆیە ممکن نییە کە هیچ شتێک دەربارەی مەسەلەی کورد بخرێتە نێو بەندەکانی ئەو پەیمانە. بە کورتی ئەو داواکاریانە کە دەربارەی مافی کورد بۆ حکوومەتی عێراق نێرداون هەمووی بەیەکەوە چەند نووسراوێک دەبێت، کەچی هەموو ئەو یادداشت و داواکاریانە هیچ ئەنجامێکیان بەدەست نێناوە. هەروەها بەگەیشتنی نوری سەعید پاشا بۆ حکوم گولەیەکی کوشندە دڵی میلەتی کوردی پێکاو هیوا و ئاواتەکانی بەبادا، مافەکانی کورد ڕویان لە لاوازی کرد. بەڵێ پاش بڵاوبوونەوەی دەقی ڕێکەوتنامەکە گەلی کورد بە تەواوی هەستی بەوە کرد کە مافەکانی پێشێل دەکرێن و داواکاریەکانی پشتگوێ دەخرێن، بەبێ هیچ مەرج و مەرجکاریەکیش بوونەتە کاڵای دەستی عەرەب. بۆیە پاش دڵنیابوون لەو کارە ساتە دڵتەزێنە، کوردەکان بە کۆمەڵ هەر لە زاخۆ تاوکو خانەقین بە یەک دەست و بە یەک دەنگ داوای مافەکانی خۆیان دەکرد، تێکڕابەیەکەوە ناڕەزای خۆیان دەردەبڕی دژی ئەم ڕێکەوتنامەیە کە بە یەکجاری مافەکانی کوردی دەسڕیەوە. حکوومەتی نوری پاشا لە بەرامبەر ئەو خۆپشاندان و ناڕەزاییە دەستی کرد بە ڕاگوێزانی فەرمانبەرە کوردەکان، هەرچەندە لەلایەنی یاساوە دەستنیشانی ئەوە کراوە کە دەبێت فەرمانبەرانی ناوچە کوردنشینەکان کورد بن. ئەمەش بێگومان بووە هۆی ناڕەزایی پیشاندانی میلەتەکەمان. ئێمە ناتوانین دەستنیشانی ئەنجامە زیان بەخشەکانی ئەم گۆڕانکاریانە بکەین، نەدەشتوانین پێشبینی ئەوە بکەین کە لە داهاتوودا چی ڕوودەدات بەرامبەر شاڵاوی میلەتێک کە هەڵساوەتە سەر پێ بۆ بەرگری لە ماف و ئازادیەکانی خۆی. مەندووبی سامی لەم بێزاری و ناڕەزاییە ئاگادار کراوەتەوە. بۆ ئەم مەبەستەش سەردانێکی ناوچە کوردنشینەکانی کرد لەگەڵ سەرۆک وەزارەت و هەندێک لە ئەندامانی وەزارەتی نوری پاشا ڕۆژانی 8 و 9 و 10 و 11 ئەوەی لە هەمووی سەرسوڕهێنەرتر و جێگەی مەترسیە لە جیاتی ئەوەی دڵی کوردان بدەنەوە و گوێ لە ڕاز و داواکاریەکانیان بگرن. مەندووبی سامی و سەرۆکی حکوومەتی عێراق بە هەر جێگەیەکا تێپەڕ دەبوون بە کوردەکانیان دەگوت کە حکوومەتی بریتانیا و عێراق بە هاوبەشی بڕیاریانداوە مەسەلەکان لە کورتی ببڕنەوە و داواکاریەکانی کورد فەرامۆش بکەن چونکە جێبەجێکردنیان مەحاڵە. بۆیە میلەتەکەمان بەرامبەر ئەو هەڵوێستا بە یەک دەست ناڕەزایی گەرمی دەربڕی و داوای کرد کە بڕیارەکانی کۆمەڵەی نەتەوەکان بێ قەید و شەرط جێبەجێ بکرێن. وەڵامی حکوومەتیش بۆ ئەم داواکاریانە بریتی بوو لە دوو تێبینی بچووک کە لەلایەن سەرۆکی ئەنجومەنی وەزیران و مەندووبی سامی لە پەرلەمان خوێنرایەوە. یەک لێکدانەوە و هەڵسەنگاندنێکی یەکلایەنە بەپێی بۆچوونەکانی خۆیان بۆ بڕیارەکانی کۆمەڵەی نەتەوەکان. دوو هەڕەشەیەکی ئاشکرا دژی هەر کەسێک قسە لەسەر مەسەلەی کورد بکا. سەرەڕای هەموو ئەو ڕەتکردنەوە و هەڕەشەیەش گەلی کوردمان هەر سوور بووە لەسەر جێبەجێکردنی تەواوی بڕیارەکانی کۆمەڵەی نەتەوەکان و دروستکردنی دەوڵەتێکی سربەخۆ لەژێر ئینتیدابی ڕاستەوخۆی کۆمەڵەی نەتەوەکان. زۆر دڵگرانین بەوەی کە لەوەتەی ڕێکەوتن لە نێوان عێراق و بریتانیا مۆر کراوە، زۆر لە گۆڕانکاری گەورە لە سیاسەتی بریتانیا ڕووی داوە کە بۆتە هۆی گرنگی پێدانێکی زۆر بە عەرەب.
ئەوەش لەسەر حسابی زیانگەیاندن بە میلەتی کورد بووە. ئێمە داوا لە ئێوە دەکەین کە خەمێکمان لێ بخۆن و ڕەچاوی ئەو بارودۆخەی ئیمڕۆی میلەتی کورد بکەن، چونکە ئەگەر ئێمڕۆ کە لەژێر ئینتیداب داین ئاوا مامەڵەمان لەگەڵ بکرێ، ئاخۆ دەبێت دوای کۆتایی هاتنی ئینتیداب چارەنووسی میلەتی کورد چی لێبێ. هەروەها ئێمەی کورد لەو بڕوایە داین کە ماف و توانای ئەوەمان هەیە دەوڵەتێکی سربەخۆ دروست بکەین، ئەویش لەبەر ئەم هۆیانەی خوارەوە. یەک، بە تەنها ژمارەی کوردەکانی کوردستانی باشوور زیاتر لە ملیۆنێک دەبێت. ئەم ژمارەیەش بەسە بۆ دروستکردنی دەوڵەتێک. ئەمە جگە لەوەش ئەم ژمارەیە زیاترە لەو عەرەبە سونیانەی کە ئیمڕۆ دەسەڵاتی حکومیان گرتوۆتە دەست. ئێمە دەتوانین ئەوەش بسەلمێنین کە کوردەکان ژمارەیان بە شێوەیەکی گشتی زیاترە لە هەموو عەرەبەکان بە مەرجێک کە مەنەتەوایەتیەکان بەجیا بدرێنە قەڵام. لە لایەکی تریشەوە پێویستە ئەوە لە بەرچاو بگیرێت کە عەرەبەکان چیانێکی هاوبەشیان نییە، ناتوانن یەکێتیی بابەتی دروست بکەن، چونکە عەرەبە شیعەکان ناتوانن لەگەڵ سونیەکان بەڵکو خۆیان بە نەتەوەیەکی تەواو سەربەخۆ دادەنێن. ئەم دوو مەزەبەی ئیسلام بە شێوەیەکی ئەوتۆ دژ بەیەکەن کە تەنانەت ناتوانن بەیەکەوە لەسەر یەک مێز دابنیشن. لە لایەکی تریشەوە پەیوەندی ژن و ژنخوازیشیان بەیەکەوە نییە و بە گوناهێکی گەورەی دەزانن. دوو، کەچی ئێمە شایانی دروستکردنی دەوڵەتێکی سربەخۆین، چونکە کیانێکی یەکگرتوو بێگەر دروست دەکەین لە هەموو لایەنێکەوە، لە ڕووی گیانی، زمان، ئاین، کولتور، دابوونەریت و هەروەها لە ڕووی ئاو هەواشەوە. سێ، نیشتیمانی ئێمە بەو هەموو خێر و خێراتی کە هەیەی دەتوانێت ژیانی میلەتی کورد مسۆگەر بکات و هەندێکیش لەو خێر و خێراتە بنێرێتە دەرەوەی وڵات. ئەو خێراتانەش لە دانەوێڵە و نەوت بەڕادەیەکی لە بن نەهاتوودار، کاربۆن، میوەجات بە هەموو جۆرەکانی، مەڕووماڵات و بەرهەمەکانی وەکو خوری و ماست و پەنیر و پێستە و هەتا دوایی. بە کورتی وڵاتی ئێمە لەلایەن شارەزایان بە یەکێک لە دەوڵەمەندترین وڵاتانی سەرڕووی زەوی دەژمێردرێ. چوار، بوونی ژمارەیەکی زۆر لە ڕووباری گەورە لە وڵاتەکەماندا وەکو زێی گەورە، خاپۆر، زێی بچووک، دیالە و چەندین ڕووباری تری بچووک و کانیاوی بێ ئەژمار. ئەمانە هەموو بەڵگەنەویستن بۆ ئەوەی ئەگەر وڵاتی ئێمە خزمەت بکرێ دەتوانێت ببێتە سویسرایەکی نوێ یان بەچکە سویسرایەک. 5. ئێمە شایستەی دروستکردنی دەوڵەتێکی سربەخۆین، چونکە میلەتەکەمان بە تەواوی وشیار بۆتەوە و ئاگادارە لە هێز و چارەنووسی خۆی. هەستی نەتەوەیش بە جۆرێکی ئەوتۆگەشەی کردووە لە ناو میلەتەکەماندا کە لە پێناوی بوون و ئازادی خۆیدا هەمیشە ڕوبەڕووی چەندین شەڕی خوێناوی و دڵتەزێن بووە و قوربانی بێژماری بۆ ئەو مەبەستە داوە، بە جۆرێک کە هەزاران لە ڕۆڵەکانی خۆی لە بەرچاوی کوژراون. ئەم هەموو فیداکاری و قوربانیەش نەک هەروریان پێبەرنەداوە، بەڵکو بە پێچەوانەوە هەست و نەستیان هەمیشە بەرز کردوێتەوە. بە جۆرێک میلەتەکەمان سوێندی خواردووە بۆ سووربوون لەسەر بەدیهێنانی سربەخۆی خۆی جا بە هەر نرخێک بێ. ڕێگەی ئەوەشمان پێدەدەن بۆ ئەوی بڵێن میلەتێک بەم شێوەیە وشیار و هەست بە مافەکانی خۆی بکات، شایانی ئەوەیە بژی و شوێنێکی دیار و لە بەرچاویشی هەبێت لەم جیهانەدا. ئێمە باوەڕیشمان وایە کە میلەتی ئێمە دەتوانێت پشتی خۆی بە یارمەتی و کۆمەکی کۆمەڵی نەتەوەکان ببەستێ. هیچ هێزێک ناتوانێت بێهیوامان بکات لە بەزەی و دڵپاچی ئەم کۆمەڵە بەڕێزە کە بەدایکی ساوایان و پارێزگاری چەوساوەکان و کۆمەکی بەهێزەکان ناسراوە. لە کۆتاییدا کوردەکان پێشنیاری دروستکردنی دەوڵەتێکی سربەخۆ دەکەن و مەبەستیان دروستکردنی دەوڵەتێکە کە لەسەر بناغەیەکی دیموکراسی ڕەها دابمەزرێ. دەربارەی ئەو ئینتیدابەی کە دەبێت چاودێری ئەو دەوڵەتە ساوایی کورد بکات، ئێمە داواکارین کە بۆ سوود و قازانجی ئێمە ئەو ئینتیدابە زوو پێک بێت و دەربارەی ئەو وڵاتی کە ئینتیداب دەگرێتە ئەستۆی خۆی، جاچ بریتانیا بێدیان هەر وڵاتێکی تر بۆ ئێمە جیاوازی نییە، بەڵکو ئێمە ڕای دەگەێنین کە بە تەواوی ملکەتی بڕیارەکانی کۆمەڵی نەتەوەکانین. بۆیە داواکارین بە زووترین کات دەستنیشانی ئەو دەوڵەتە بکرێت کە ئینتیدابەکە قوبوڵ دەکات. سلێمانی 31/1930 ئیمزا کراوە لەلایەن محەممەد ساڵح بەجی محەممەد عەلی بەگ، عەزمی بەجی بابان، عەبدوڕەحمان ئاغای ئەحمەد پاشا، شێخ قادری حەفید، حەمە ئاغای ئەوڕەحمان ئاغا، نەجیب ئەفەندی حاجی ڕەسوڵ ئاغا، شەفیق بەجی ڕەشید پاشا، فایق بەجی بابان، میرزا بەجی قەزاز، شێخ محەممەدی گوڵانی، ڕەمزی ئەفەندی حاجی فەتاح، عیززەت بەجی عوسمان پاشا، کۆمیتەی ناوەندی نەتەوەیی. عریزەیەکی تری ناڕەزایی بۆ محتەمیدی سامی بریتانی. لەوەتەی پەرلەمان هەڵوەشێنراوەتەوە و دەقی پەیمانی تازەی ئینگلیزی عێراقی لەلایەن ئەم وەزارەتی ئێستاوە بڵاو کراوەتەوە، کوردەکان دیان مافەکانیان لەم پەیمانەدا بە تەواوی پژوێخراوە و بە ئاشکرا ئەبینن دوای بەستن و پەسەندکردنی پەیمانی گۆڕین بێ قەید و شەر ئەکەونە ژێر دەستی عەرەبەوە. لەبەر ئەوە کورد لە زاخۆوە تا خانەقین خۆشەون و هەموو بە یەک زمان بەدەم و بەنووسین داوای مافەکانیان کرد. بەڵام عەرەب وەڵامی ئەم خواستانەی بە قەتڵ و عامی سلێمانیدایەوە و بێپونگانەوە مەترەلۆز و چەکی تریان بەکارهێناوە.
تەنانەت سەرۆکی وەزیرانی عەرەب ڕووداوەکەی شوبهاندووە بە ڕووداوی مێژووی کەربەلا. سەرڕای ئەم دەستدرێژیەش ڕۆشنبیران و ئەشرافەکانی کوردیان لە زیندان توند کردووە و هەندێکیان نەفی کردوون. دوای ئەوەی کورد مافەکانی بەم جۆرە غەمناکە پێشێل کراوە، ڕوون بۆتەوە کە کورد ئیتر ناتوانێت لەگەڵ عەرەب بە یەکگرتووی بمێنێتەوە. لەبەر ئەوە کورد بڕیاریان داوە بە تەواوی لە عەرەب جا ببنەوە. حکوومەتی بریتانی کە لە سۆنگەی نیازی شەریفانی مرۆڤایەتی و ئینتیدابی بەسەر عێراق و قبوڵ کرد، بێگومان گوێ لە خواستەڕەوەکانی ئێمە ئەگرێ و عەرەب بە ڕەوایی ئەم خواستانەی خوارەوەمان قانەعەکە. یەک، پێگەێنانی دەوڵەتێکی کوردی لە ناو سنوورە سروشتیەکەدا کە لە زاخۆوە تا ئەو لای خانەقین ئەگرێتەوە و چۆڵکردنی لە داو دەستگای سوپایی و مەدەنی عەرەب و تەسلیمکردنی بە حکوومەتە کوردیەکە. دوو، هێشتنەوەی ناوچەی ناوبراو لەژێر ئینتیدابی بریتانیدا وەکو حکوومەتێکی کوردی تا کۆمەڵەی گەلان لەم بارەیەوە بڕیار ئەدا. سێ، بەردانی دەست بەجێ گیرا و دوورخراوەکانی ڕووداوەکەی سلێمانی. چوار، گوێزانەوەی هەموو ئەفسەر و فەرمانبەرانی کورد لە ناوچە عەرەبیەکانەوە بۆ ناوچە کوردیەکان. هیوامان بە پایەبەرزتان هەیە بە بەزەییەوە سەیری خواستەکانمان بکەن و ڕێزی دڵسۆزانەمان قبوڵ بفەرمونون. دەی تشرینی یەکەمی 1930 سەفارەتی بریتانی ئەنقەرە 16 مەئەرزی 1930 تەلەگرامی ژمارە 108 ڕۆژی 8 فێبریوەری لە مەندووبی سامیەوە لە بەغداد بۆ وەزارەتی مستەعمەرات ئیشارەت ئەدا بە بڕیاری تازەی ئەنجومەنی کۆمەڵەی گەلان لەسەر عەریزەی کوردەکان. ئێستا نامەی ژمارە 148 ڕۆژی 9 مەئەرزی ئی 1930 وەڵامی پەراوێزی وەزارەتی مستەعمەرات بە ئێمە گەیشت، بەڵام نە کۆپی عەریزەکەمان لەلایە و نە کۆپی بڕیارەکە. لەبەر ئەوە ئەتوانی وا بکەی کۆپیەکانیمان هەبێ. تکایە بەڵگەی FO 370 15311 وەزارەتی دەرەوە لە بەشی ڕۆژهەڵاتەوە بۆ چانسەری ڕاوێژگا سەفارەتی بریتانی ئەستەمۆڵ. نامەتان 82 NO 631 مؤەرز دەربارەی عەریزەی کوردەکان و ئەم کۆپیانەتان بۆ ئەنێرین. یەک، هەردوو عەریزەی کوردەکان کە لە تەلەگرامی بەغداد ژمارە 108 ڕۆژی 18 فێبریوەری ئیشارەتی پێدرا بوو. دوو، بڕیارەکەی لیژنەی هەمیشەیی ئینتیداب لەسەر عەریزەکان کە لە 22 جەنیوەریدا لەلایەن ئەنجومەنەوە پەسەند کراوە. عێراق عەریزەکانی ڕۆژی 26 حوت و 3 1930 لەلایەن هەندێک کوردەوە لە عێراق. عەریزەکان: 1. عەریزەی ڕۆژی 26 جولای 1930 بۆ ئەوەی برایەتی عەرەب و کورد بە پتەوی و هەمیشەیی بمێنێ، کورد لە هەموو مناسەبەتێکدا و لەوەتەی قبوڵیان کردووە لەگەڵ عێراق بژین، داوای جێبەجێکردنی مافەنەتەوەکانیان کردووە کە لەلایەن کۆمەڵەی گەلانەوە دانی پیانراوە، بەڵام هیچ کاتێ پێیان نەدراوە. لە پەیوەندی لەگەڵ پەیمانە تازەکەدا داوای ڕژێمێکی ئۆتۆنۆممان لە عەرەب کرد، بەڵام بەداخەوە کاربەدەستانی بەڕێوەبەراتی و کارگێڕی ناوچە کوردیەکان کە زۆرایەتیان عەرەبن دەستیان کرد بە گوشار و ترساندنی کوردەکان کە دەست لە مافەڕەوەکانیان هەڵبگرن. ڕەفتاری کاربەدەستانی حکوومەتی عەرەبی لە کاتێکدا کە هێشتا لەژێر ئینتیدابدان ئاوایە، جا ئەگەر ئینتیداب کۆتایی هات ئەبێ چۆن بێ. ڕەفتاری کاربەدەستانی عەرەب بە هیچ جۆرێ باشتر نییە لەو کارانەی تورک دژی کورد کردویانە لە ڕابردوو لە ئێستادا کە بوو بەهۆی دوژمنایەتی و جیابوونەوەی هەتاهەتایی کورد لەوان. لەسەر بنچینەی ئەو ڕاستیانەی باس کران، دوابڕیاری ئاشکرای کورد ئەوەیە داوای دروستکردنی حکوومەتێکی کوردی ئەکا لەژێر سەرپەرشتی کۆمەڵی نەتەوەکاندا، تکای یارمەتی و جێبەجێکردنی ئامانجەڕەوەکانمانەکەین. عەزمی بەگبابان، حەمە ئاغا ئەوڕەحمان ئاغا، شێخ قادر حەفید، عیززەت بەگ عوسمان پاشا، حەمە ساڵح بەگ، فایق بەگبابان، عەبدوڕەحمان ئاغا ئەحمەد پاشا، مەجید ئەفەندی حاجی ڕەسوڵ ئاغا، ڕەمزی ئەفەندی، میرزا تۆفیق قەزاز. 2. عەریزەی 3 ئۆگۆستی 1930 ئێمە شەرەفی ئەوەمان هەیە پایەبەرزتان ئاگادار بکەین چەندین عەریزە لەلایەن کوردەوە دراوە بە کۆمەڵەی نەتەوەکان بە پۆست و تەلەگراف. لە وەڵامدا دوێنێ نامەیەکمان پێگەیشتووە لە بەڕێوەبەری بەشی ئینتیدابەوە ئەڵێ بەپی ئەو ڕێوشۆنانەی کە ئەنجومەنی کۆمەڵەی گەلاندایان ناوە، هەموو ئەو عەریزانی دانیشتوانی ناوچەکانی ژێردەستی ئینتیداب ئەیدان ئەبێ لە ڕێگەی هێزی ئینتیدابەوە بخرێنە بەردەم سکرتاریەت. لەبەر ئەوە تکامان وایە کۆپیەکی تازەی عەریزەکان کە پێشتر ڕاستەوخۆ درابوون بە سکرتاریەت بە ڕێگای خۆتان بنێرن بۆ ناونیشانەکان. عەزمی بەگبابان، حەمە ئاغا ئەوڕەحمان ئاغا، شێخ قادر حەفید، حەمە ساڵح بەگ، عیززەت بەگ عوسمان پاشا، تۆفیق قەزاز، عەبدوڕەحمان ئاغا ئەحمەد پاشا، مەجید ئەفەندی حاجی ڕەسوڵ ئاغا، ڕەمزی ئەفەندی، فایق بەگبابان. بەڵگەی FO 370 15311 پێشنووسی بڕیار.
لەبەر ئەوەی هیچ بڕیارێکی کۆمەڵەی نەتەوەکان نییە ببێتە بەهانەی داوای عەریزەدەرەکان بۆ دامەزرانی حکوومەتێکی کوردی لەژێر سەرپەرشتی کۆمەڵەی نەتەوەکان و لەبەر ئەوەی ئەو داوایە هیچ بناغەیەکی نییە لە پەیمانی ئەنجومەنی کۆمەڵەی نەتەوەکاندا، ئەوەش تەنیا بە لێکدانەوەیەکی تەواو چەوتی ئەو بڕیارەی کە ئەنجومەن لە 16 دێسەمبەری 1925 دا داوێتی ئەو کاتی ناوچەی ژیانی عەریزەدەرەکان خراوەتە سەر عێراق. لەبەر ئەوەی ئەو بڕیارانە دراون بۆ ڕەفتارکردنی تایبەتی لەگەڵ کورد، ئەو ڕەفتاری بەپی دوایین ئاگاداری کە لە بەردەستی دەسەڵاتی ئینتیدابدایە بە تەواوی دابین نەکراو. بۆ گەرەنتی دیاریکراوی بەڕێوەبەرایەتی ناوچەیی کە پێ ئەچێ هێشتا دانەمەزرێنرابێ، لیژنەی هەمیشەیی ئینتیداب بڕیاریدا ئەنجومەن ڕابسپێرێ: یەک، بۆ ڕەفزکردنی عەریزەی ئەشرافەکانی کورد کە داوای دامەزرانی حکوومەتێکی کوردی ئەکەن لەژێر سەرپەرشتی کۆمەڵەی نەتەوەکاندا. دوو، داوا بکرێ لە هێزی ئینتیداب بزانێ ئەو ڕێوشوێنە تەشریعی و ئیداریانی دانراون بە باشی خراونەتە کار و بەڕێکوپێکی جێبەجێ کراون بۆ ئەوەی ئەو هەڵوێستی بە کوردەکان ڕەوابینراوە دابین بکە. سێ، هەڵسەنگاندنی دابینکردنی ئەو ڕێوشوێنانەی بۆ کورد بۆ ئەوەی گەرەنتی مانەوەی ئەو هەڵوێستە بکە دوای ئەوەی کە عێراق لە ژێر ویسایەتی بەریتانیای گەورەدا دەرچوو. ئەوەی گوێبیستی بوون بەشێک بوو لە کتێبی بەدەم ڕێگاوە گوڵچنین، قوتابخانەکانی ڕۆژنامەوانی کوردی و سەردەمی قەڵەم و مراجعات، نووسینی نەوشیروان مستەفا ئەمین، خوێندنەوەی کاوان کەریم. بەدەم ڕێگاوە گوڵچنین، قوتابخانەکانی ڕۆژنامەوانی کوردی و سەردەمی قەڵەم و مراجعات، نووسینی نەوشیروان مستەفا ئەمین، خوێندنەوەی کاوان کەریم. نامەکانی تۆفیق وابی بۆ کۆمەڵەی گەلان. بەیروت، 19/4/1930. پایەبەرز، سکرتێری دەوڵەت بۆ کاروباری دەرەوە، وەزارەتی دەرەوە، داونینگ ستریت، لەندەن. بەپی ئەو ڕێوشوێنانی کە دانراون بۆ پێشکەشکردنی عەریزە بە کۆمەڵەی نەتەوەکان لەلایەن دانیشتوانی ناوچەی مانداتەوە، ئەشەرەفی ئەوەم هەیە ئەم دۆکۆمنتانە بخەمە بەردەمتان بۆ ئاگاداریتان و بۆ ناردنی بۆ سەرۆکی لیژنەی هەمیشەیی ماندات بۆ سیرکردنی لە کۆبوونەوەی مانگی 6دا. هەروەکو لە دۆکۆمنتەکانی نەپاشکۆخراویدا ئەبینن، من نوێنەری دەسەڵات پێدراوی گەلی کوردم لە خواری کوردستاندا کە ئێستا بەشێکە لە عێراق و پێگاتووە لە زیاتر لە 800,000 کەس. کۆپیەکی ئەم دۆکۆمنتانە لەلایەن منەوە ڕاستەوخۆ نێردراوە بۆ سەرۆکی لیژنەی هەمیشەیی ماندات و بۆ پایەبەرز ماندووبی سامی عێراق. تۆفیق وهبی، لیۆتنان کۆنۆڵێن متەسەریفی پێشووی سلێمانی، نوێنەری دەسەڵاتداری گەلی کورد لە عێراقدا. ناونیشانی هەمیشەیی: تۆفیق وابی بەگ، محەلەی سنەک، بەغداد، بەڵگەی FO 3715311. لیستەی ئەو دۆکۆمنتانی خراوەتە بەردەمی سکرتێری دەوڵەت بۆ کاروباری دەرەوەی خاوەنشکۆ وەکو دەسەڵاتی ماندات بەسەر عێراقەوە بۆ ناردنی بۆ لەقی جنێفی لیژنەی هەمیشەیی مانداتی کۆمەڵەی گەلان. یەک، نامەی ڕۆژی 19/4/1930 بۆ سکرتێری گشتی کۆمەڵەی گەلان. دوو، نامەی ڕۆژی 19/4/1930 بۆ سەرۆکی لیژنەی ماندات. سێ، کۆپی نامە بۆ پایەبەرز مەندووبی سامی لە عێراق. چوار، دەسەڵاتدان بە لۆتێنان کۆڵۆنێل تۆفیق وابی بەگ بۆ نوێنەرایەتی گەلی کورد. پێنج، عەریزەی گەلی کورد لە کوردستانی خواروودا بۆ کۆمەڵەی گەلان لەگەڵ چەند پاشکۆیەک. شەش، پوچکردنەوە و ڕەخنەگرتن لە درکاندنەکانی مێجەریۆنگ لە ژنێف. حەوت، نامەی پشتیوانی لە کۆمیتەی خۆی بوونەوە. بەڵگەی FO 3715311. بەیروت، 19/4/1930 بۆ سکرتێری گشتی کۆمەڵی گەلان، جنێف. گەورم، ئەس شەرەفی ئەوەم هەیە داوای ئەوەت لێ بکەم لوتف بفەرمووی ئەم نامە و دۆکۆمنتانە بخەیتە بەردەم پایەبەرز سەرۆکی لیژنەی هەمیشەیی ئینتیداب. ئەسلی دۆکۆمنتەکان بەپێی ڕێوشوێنی گونجاو خراوەتە بەردەم دەسەڵاتی ئینتیداب لەگەڵ داوای ناردنی بۆ کۆمەڵەی گەلان لە کەناڵی گونجاوەوە. تۆفیق وابی، لیۆتێنان کۆڵۆنێل متەسەریفی پێشووی سلێمانی، نوێنەری دەسەڵاتداری گەلی کورد لە عێراقدا. ناونیشانی هەمیشەیی: تۆفیق وهبی بەگ، محەلەی سنەک، بەغداد، بەڵگەی FO 3715311. داونینگ ستریت، بۆ وەکیلی وەزیری دەرەوە، 8 مەی 1930. یەک، نیشانە بە نووسراوی ڕۆژی 1 مەی ئەم وەزارەتە لۆرد پاسفێل داوای لێکردن بۆ ئاگاداری بەڕێز وەزیر هەندەرسەن کۆپی ئەو نامەیەی تۆفیق وابی بۆ بنێرم کە بە ناونیشانی سکرتێری دەوڵەت بۆ کاروباری دەرەوەی نووسیوە بۆ ئەوەی عەریزەیە کە لەلایەن ئەوە نووسراوە بۆ سەرۆکی لیژنەی هەمیشەیی ئینتیداب
لە بابەت کوردەوە لە عێراق بخرێتە بەردەمی. 2. کۆپیەکی تەلەگرامێ بە ناونیشانی مەندووبی سامی لە بەغداد لە وەڵامی تەلەگرامی ژمارە 200 ڕۆژی 30 ئەپریل کە کۆپینامەی نیشانە پێدراوی لەگەڵا، بەڵگەی FO 371 15311. بەیروت 19 ئەپریلی 1930 بۆ سەرۆکی لیژنەی هەمیشەی ئینتیداب، کۆمەڵەی گەلان جنێڤ. پایەبەرز نیشانە بە راپۆرتی لیژنەی هەمیشەی ئینتیدابی کۆمەڵەی گەلان ئاس شەرەفی ئەوەم هەیە کۆپیەکی تێبینەکانی خۆم خەمە بەردەمتان دەربارەی درکاندنەکانی مێجەریۆنگ نوێنەری دەسەڵات پێدراوی هێزی مانداد لە 19هەمین کۆبوونەوەی لیژنەی هەمیشەی ئینتیداب لە ژنێڤ لە نۆڤەمبەری 1930دا. ئەسلی دۆکۆمنتەکان بەپی ئەو ڕێوشوێنانەی لەلایەن کۆمەڵەی گەلانەوە دانراوە خراوەتە بەردەم سکرتێری دەوڵەتی کاروباری دەرەوەی خاوەنشکۆ لە لەندەن لەگەڵ کۆپیەک بۆ پایەبەرز مەندووبی سامی لە عێراق بەغداد. بۆ ئاگاداری پایەبەرزتان کۆپیەکی ئەو باوەڕنامەیەتان بۆ ئەنێرم کە دەسەڵاتیان بە من داوە نوێنەرایەتی نەتەوەی کورد بکەم کە بەرەو ژووری 800,000 کەسە. متمانم بە پایەبەرزتان هەیە تێبینەکانی من ئەخەنە بەردەم کۆبوونەوەی لیژنەی هەمیشەی ئینتیداب کە ئەبێ لە جوونی ئەم ساڵدا ببەسرێ. نەتەوەکەم کە من شەرەفی نوێنەرایەتیانم هەیە داوایان لێ کردوون کە ئاگادارتان بکەم چەند بەڕێزەوە ئەو هاودەردی هەڵ ئەسەنجێنن کە ئەندامە جیاوازەکانی لیژنەی هەمیشەی ئینتیداب بەرامبەر گەلە چەوساوەکەم پیشانیان داوە. ئەگەر کۆمەڵەی گەلان داوای ئامادەبوونی من خۆم یان دەستێکی نوێنەرایەتی لە هەر کۆبوونەوەیکی دواتری کۆمەڵەی گەلاندا کرد، من ئامادەم بۆ هاتن و وەڵامدانەوەی هەر پرسیارێکی هەیان بێ. تۆفیق وابی، لیۆتێنان کۆڵۆنێڵ متەسەڕیفی پێشووی سلێمانی نوێنەری دەسەڵاتداری گەلی کورد لە عێراقدا، ناونیشانی هەمیشەیی تۆفیق وابی باگ، مەحەلەی سنەک بەغداد، بەڵگەی FO 371 15311. بەیروت 19 ئەپریلی 1930 پایەبەرز مەندووبی سامی لە عێراق بەغداد. پایەبەرز نیشانە بە راپۆرتی لیژنەی هەمیشەی ئینتیدابی کۆمەڵەی گەلان ئەس شەرەفی ئەوەم هەیە بۆ ئاگاداریتان کۆپی ئەم دۆکۆمنتە پێچراوانەتان خەمە بەردەم. ئەسلی دۆکۆمنتەکانم بەپی ئەو ڕێوشوێنانی کۆمەڵەی گەلاندای ناون ناردووە بۆ سکرتێری دەوڵەت بۆ کاروباری دەرەوەی خاوەنشکۆ بۆ ئەوەی ئەویش بینێرێ بۆ سەرۆکی لیژنەی هەمیشەی ئینتیداب. لە ڕێگەی پایەبەرزتانەوە دڵسۆزی تایبەتی خۆم و ئەوانەی من نوێنەرایەتیان ئەکەم بۆ خاوەنشکۆ مەلیک فەیسەڵ دەرئەبڕم و ئارەزووی خۆم و گەلەکەم بۆ خزمەتی خاوەنشکۆ بە دڵسۆزی و هیوای تایبەتی کە ماف و خواستەڕەوەکانمان پێ ئەبەخشێ و ئەو بەڵێنانەی حکوومەتی خاوەنشکۆ داویانە بە پێ ڕاستپێرەکانی کۆمیتەی لێکۆڵینەوە و ئەوانەی کۆمەڵەی گەلان جێبەجێکرێ. تۆفیق وابی، لیۆتێنان کۆڵۆنێڵ متەسەڕیفی پێشووی سلێمانی نوێنەری دەسەڵاتداری گەلی کورد لە عێراقدا، بەڵگەی FO 371 15311. وەکالەتنامەی گەلی کورد بۆ تۆفیق وابی باگ. ئەمەی خوارەوە تەرجمەی وەکالەتێکە کە لەلایەن گەلی کوردەوە لە عێراق ئیمزا کراوە دەسەڵاتی داوە بە تۆفیق وابی نوێنەرایەتی بکە. ئێمە ئەوانەی لە خوارەوە ئیمزامان کردووە تۆفیق وابی باگ متەسەڕیفی پێشووی لیوای سلێمانی لە دایکبووی سلێمانی ئێستا دانیشتووی بەغدامان داناوە تا نوێنەرایەتی ئێمە و هەریەکێ لە ئێمە و ئەو کۆمەڵانەی کە ئێمە و هەریەکێ لە ئێمە نوێنەرایەتی ئەکان بکە. لە پەیوەندیدا هەموو ئەو شتانی کە لە هەر بارێکەوە پەیوەندی هەبێە لە بابەت عریزەیەکەوە بێ کە لێرە بەدواوە پێشکەشی کۆمەڵەی گەلانی ئەکا یان هەست دەسەڵاتدارێکی سەرۆکی لیژنەی هەمیشەی ئینتیدابی کۆمەڵەی گەلان بە ناوی دانیشتوانی ناو مەملەکەتی عێراقەوە. ئێمە بە تایبەتی تۆفیق وابی بەگمان داناوە کە وەکیلی ئێمە و کوردەکانی دانیشتوی عێراق بێ کە ئێمە نوێنەرایەتی ئەکەین بۆ ئەوەی بە ناوی ئێمە و بە نوێنەرایەتی ئێمە لە بەردەم ئەنجومەنی کۆمەڵەی گەلان یا لە بەردەم لیژنەی هەمیشەی ئینتیدابی ئەو کۆمەڵەیەدا یان لە بەردەم هەر کۆمیتە و ئەندامێک لە ئەندامەکانی کۆمەڵەی گەلان یا لیژنەی هەمیشەی ئینتیداب بۆ ڕەفتار لەگەڵ عریزەی باسکراو یان هەر مەسەلەیەکی لێرەدا باسی هاتووە. تۆفیق وابی دەسەڵاتی هەبێ هەر کەسێک یا کەسانێکی تردا بنێ کە خۆی بە لێوەشاو و گونجاوی بزانێ تا بەناوی ئەو بەناوی ئێمەوە کار بکات و داغڵی دانوساندن ببێ لەگەڵ وەزارەتی کاروباری دەرەوەی بریتانیا لە لەندەن یان لەگەڵ هەر دائیرێکی تری کاربەدەست یا کاربەدەستانی حکوومەتی بریتانی لە پەیوەندیدا لەگەڵ ئەو شتانەدا کە لە عریزەی باسکراودا هاتووە لەگەڵ ئەوان یان لەگەڵ هەر حکوومەت و کەسێکی تر و لە هەر کوێ کە بایەغ بدا بە عریزەی باسکراو یان بابەتەکانی لێرەدا باسکراون. بۆ ئێمە خۆمان و بەناوی ئەو کۆمەڵانەوە کە ئێمە نوێنەرایەتیان ئەکەین بڕیارمانداوە تەکید و تەزدیقی هەموو بڕیار و بیانوێک بکەین کە لەلایەن تۆفیق وابی بەگەوە بەناوی ئێمەوە لەگەڵ وەزارەتی دەرەوەی بریتانیا یان هەر دائیرێکی تری حکوومەت و کەس و کەسانێ وەکو لەسەرەوە وترا لە پەیوەندیدا لەگەڵ ئەم عریزانە بیکە. لە ڕۆژی 14 1930 نووسرا. مستەفا شەوقی ئەفسەری تەقاویت پێشەوایەکی کوردی سلێمانی بەڕێوەبەری گۆڤاری پەیژە. فتحوڵڵا ئەسعاد لە عەشیرەتی ئاکۆی کۆیە وەرجێڕ لە وەزارەتی عەدل. محەممەد ئەمین لە عەشیرەتی بارزان دانیشتووی ڕەواندز.
ئیسماعیل ڕەواندزی لە ئەشرافی ڕەواندز و نەوەی پاشاکۆرە نائیبی پێش و سید حوسێن سەرنووسەری زاری کرمانجی لە ڕەواندز، ڕەوف ئەفسەری تەقاویت و لە ئەشرافی کەرکووک، عوسمان فایق لە ئەشرافی سلێمانی قازیزادە، عەزیز عەبدولقادر لە بنەماڵەی قادر ئەفەندی ئەلکەبیر لە سەرانی جاف نائیبی پێش و صدیق ئەلقادری مێجەر جەنەڕاڵی پێشوو خەڵکی سلێمانی لە عەشیرەتی هەمەوەند، عەلی عیرفان کوڕی عەبدوڵڵا عیرفان خەڵکی سلێمانی بەڕێوەبەری ڕۆژنامەی ژیان، عەبدولقادر لە ساداتی سلێمانی حەفیزادە، عەبدولقادر موهەندیز لە ئەشرافی سلێمانی، تەیب لە ساداتی بەرزنجە، غالیب لە ساداتی سۆڵە، ئیسماعیل لە ساداتی قەرەداغ، حکمەت ئەمین موهەندیز، شوکری سەگبان پرۆفیسۆر دکتۆر. بەڵگەی FO 370 15311 عریزەی تۆفیق وهبی بۆ کۆمەڵەی گەلان بە ناوی کوردەوە. گەلی کوردی کوردستانی خوار و ئێستا دانیشتووی عێراق بۆ ئەوەی خۆحکومکردنی ناوچەیان پێ ببەخشێ لە ژێر سەروەری عێراقدا بۆ دابینکردنی ئازادی تەواوی زمان، پەروەردە، ڕزگاری و پێشکەوتنی کۆمەڵایەتی و ئابووری، ئازادی لە چەوسانەوە و زۆرداری. هۆیە بنەڕەتیەکانی پێویستی خۆحکومکردنی ناوچەیی بۆ کوردەکانی کوردستانی خوار و ئەلف بۆ هەلومەرجی هێمنانە لە عێراقدا، بێ بۆ هەلومەرجی هێمنانە لە سەرانسەری ڕۆژهەڵاتی ناوەڕاستدا، تێ بۆ پەیوەندی هێمنانە لە نێوان کورد و دۆست و دراوسێکانی عەرەب، کلدانی و ئاسووری، پێ بۆ ئاسوودەیی و خۆشی دانیشتوانی کوردستانی خوار و یەک کورد عەرەب نییە، ئەمە ڕاستیەکی سەلمێنراوە، کورد موسڵمانن، بەڵام لەگەڵ موسڵمانانی عەرەب لەوەدا جیاوازن کە تەعەسسوبی دینیان نییە. لە کاتێکدا عەرەبەکانی عێراق بە تایبەتی عەرەبی شیعە وەکو متەعەسسیبترینی ئیسلام ناسراون، بۆچوونی کورد نزیکە لە ئازادی ئەوروپایەکانەوە. سەلماندن کورد ئازادی تەواو بەژنەکانیان دەدەن. ئافرەتی کورد حیجاب دانانێ و ئەتوانێ بەڕووی کراوە لەگەڵ پیاوانی تر تێکەڵاو بێ. ئافرەتی کورد تەنانەت ئەتوانێ لەگەڵ پیاو هەڵپەڕێ. لە مەجلیسی تایبەتیدا ئەتوانێ لە لای سەروی پیاوە دابنیشێ، نمونە هاوسەرەکەی شێخ قادر. ئافرەتی کورد کە مێردی لەوێ نەبێ ئەتوانێ میوانداری پیاو بکە. 2. کوردستانی خوار و نیشتیمانی نەتەوەیی و مێژووی گەلی کووردە. کوردستانی خوار و هەرگیز تەنانەت لە سەردەمی خەلیفەکانیشدا وڵاتێکی عەرەبی نەبووە و لە پێشیشدا هەرگیز ژێردەستەی دەسەڵاتدار و زۆرداری عەرەب نەبووە. کوردستانی خوار و ئەمڕۆ بەکردەوە دانیشتوانی عەرەبی تێدا نییە، تەنها چەند هۆزێکی بچووک نەبێ لە نزیک سنوورەکانی هەولێر و کەرکووک. لە مێژووی خۆیاندا هەرگیز کوردی عێراق لەلایەن عەرەبەوە داگیر نەکراون. لکاندنی کوردستانی عێراق نەڕاستە و نەڕەوایە، بەڵام لەبەر ئەوەی ئێستا تازە چارە ناکرێ بەبێ هەڵوەشاندنەوەی عێراقی سەروەر داوای مافی ئەوە ئەکەن بە ئازادی وەکو ڕەگەزێکی جیاواز لە وڵاتەکەی خۆیاندا بژین بە دڵسۆزی بۆ عەرشی عێراق. زمان کورد ئەمڕۆ بە زمانی کوردی ئەدوێن کە زمانێکی ئاریە، هیچ پەیوەندیەکی لەگەڵ عەرەبیدا نییە کە زمانێکی سامیە. لە کاتێکدا لە سووریا، میسر و هەر شوێکی تر عەرەب بە زۆر زمانی عەرەبی سەپاندووە بەسەر خەڵکدا. لە کوردستان نەیانتوانیوە ئەمە بسەپێن و نە بەسەر ئاسووری و کلدانەکاندا کە لە کوردستاندا لەگەڵ کورد بە کلدانی ئەدوێن کە لە ئارامی کۆن کەوتوتەوە. ئەگەر خۆحکومکردن بە گەلی کورد نەدرێ، بۆ یەکەم جار لە مێژوودا بە شوێنەی بە دزەکردنێکی هێمنانە یان بە ڕێگەی تر کورد ناچار ئەکرێ زمانێکی بێگانە وەربگرێ. سەلماندن ئەتوانرێ بگوترێ زمانی کوردی ڕەسمی تەنیا لە سلێمانیدا قەتیس کراوە. زمانی ڕەسمی لە لیوای موسڵدا عەرەبیە، لەو لیوایەدا کە زۆرایەتی دانیشتوانی نەعەرەبن. لە کەرکووکدا عەرەبی و تورکی بەکارەهێنرێن، لە هەولێردا زۆر کەم کوردی بەکارەهێنرێ. لە قەزا کوردیەکانی دیالەوکوتدا زمانەکە عەرەبی ڕووتە. سەرنج ڕاکێشراوە بۆ لایحەی قانونی لوغات، ئیشارەتی بۆ کراوە لەلایەن مێجەریۆنگەوە لە کۆبوونەوەی نۆڤەمبەری لیژنەی هەمیشەی ئینتیدابدا. مەبەستی ئەم قانونە بە ئاشکرا دروستکردنی ئاژاوەی زمانە. نواندنی کورد لە بەڕێوەبەرایەتی و پەرلەماندا. لە سەردەمی حکمی تورکدا کورد ژمارەیەکی بەرچاوی وەزیفە گرنگەکانی بە تایبەتی لە سێ ویلایەتەکەی بەسڕا، بەغداد و موسڵدا بەدەست بوو. ئێستا ژمارەیەکی زۆر گەورەی فەرمانبەرانی کوردی سەردەمی حکمی کۆنی تورک کە بە تەواوی لێوەشاو و کارامەن بۆ ئەوەی وەزیفەی گرنگی حکومەت وەربگرێن، بەردەوام داوایان لە حکومەتی عەرەب کردووە، بەڵام هەموو داواکانیان لە ژێر پەردەدا ماوەتەوە. ئەمەش لە تۆمارەکانی وەزارەتی ناوخۆدا دەرەکەوێ. سیاسەتی حکومەتی عەرەب ئەوەیە بە شوێنەی کورد لە وەزیفەی حکومەتدا نەهێڵێ. ئەو کوردانی لێوەشاو و کارامەن وەزیفەی گرنگ وەربگرێن بە تێپەڕینی زەمان ئەفەوتێن، هەلی پەروەردەیان نییە. ژیانی فەرمانبەرانی کورد لەخۆیەوە تەواو ئەبێ، ئەو ساڕێگە تەخت ئەبێ بۆ حکومەتی عەرەب و دوای ماوەیەکی کورد یەک فەرمانبەری کورد لە خزمەتی حکومەتی عەرەبدا نامێنێ، هیچ ڕۆشنبیرێکی کوردیش نامێنێ،
چونکە دەرگای پەروەردەیان لە ڕوودا داخراوە. ئەمە ئەو سیاسەتەیە کە حکوومەتی عەرەب پەیڕەوی ئەکا کە ئەوێ ڕەگەزی کورد لە ڕیشە دەربهێنێ. لایحەی قانونی زمان بە نمونە وەربگرە. ئەمە ڕێئەدا کەسانی کوردی زمان نەک لە ڕەگەزی کورد لە کوردستان دامەزرێنێ. وەکو بەیانیان کردووە گوایە کورد هەن لە ناوچە عەرەبیەکاندا دامەزراون. ئەمە مبالەغەیەکی زلە. گریمان چەند فەرمانبەرێ هەبوون. ئەمانەش بە ئەنقەست و لەبەر هۆی سیاسی دوورخراونەتەوە بۆ ناوچە عەرەبیەکان. لە 20 بەڕێوەبەری گشتی کە لە حکوومەتی عەرەبیدا دامەزرێنراون تەنیا یەک دانە کوردیان تێدا نییە. هیچ کاربەدەستێکی گەزەتی کوردی لە دائیرەکانی حکوومەتی ناوەندیدا یا لە دائیرەی وەقفدا نییە جگە لە 2 یا 3 کەس. هیچ فەرمانبەرێکی دیبلۆماسی کورد لە دەرەوە نییە. نواندنی کورد لە پەرلەماندا بە تەواوی نادادپەروەرانە و ناتەواوە. لە 88 نائیب کورد تەنیا 11 نائیبیان هەیە کە ئەمی ژمارەیەکی زۆر کەمە لە چاو ژمارەیاندا. ئەوەی گوێبیستی بوون بەشێک بوو لە کتێبی بەدەم ڕێگاوە گوڵچنین قوتابخانەکانی ڕۆژنامەوانی کوردی و سەردەمی قەڵەم و مراجعات، نووسینی نەوشیروان مستەفا ئەمین، خوێندنەوەی کاوان کەریم. بەدەم ڕێگاوە گوڵچنین قوتابخانەکانی ڕۆژنامەوانی کوردی و سەردەمی قەڵەم و مراجعات، نووسینی نەوشیروان مستەفا ئەمین، خوێندنەوەی کاوان کەریم. دانیشتوانی کورد. کوردان بەوە دانانیان کەمایەتی بن. لایەن وایە ئەو ژمارەی دانیشتوان کە بڵاو کراونەتەوە ژمارەی عەرەبی سونی بەشێک کوردی تێدایە کە لە بەرهۆی سیاسی خراونەتە ناو دانیشتوانی عەرەبەوە. سەرژمێرێکی ڕاست هەموو ئەو کوردانە بگرێتەوە کە لە ناو عەرەب دانیشتەجێن دەری ئەخەن دانیشتوانی کورد و عەرەب بەکردەوە بەقەدەر یەکە بن. بۆ نمونە زۆرایەتی دانیشتوانی لیوای دیالە و ژمارەیەکی باشی دانیشتوانی لیوای کوردن و هەموو ئەوانی لە ڕۆژهەڵاتی ئەم لیوایانە دانیشتەجێن بە لیوا کوردیەکانەوە نووساون. قانون و نیزام. قانون نە لە بەڕێوەبەرایەتیدا و نە لە دادگادا لەلایەن حکوومەتی عەرەبەوە لە ناوچە کوردیەکاندا وەکو پێویست جێبەجێ نەکراوە. لەبەرەوەی ڕەوتی دادگا بە کوردی نییە، ئەگەر لایەکیان کورد بێ کێشەکەی ئەدۆڕێنێ. نمونەی خوارەوە ئەشێ بەس بێ. لە متەسەڕیف بۆ خوارێ بۆ مدیر لە لیوای سلێمانیدا فەرمانبەرەکان لێوەشاوەنین و پەروەردەکراونین، زۆریان ڕۆشنبیرنین و هەندێکیان بە تەواوی نەخوێندەوارن. لە قەزای پشدەردا تەنیا یەک فەرمانبەری حکوومەتی تێدا نییە، دادگا و قوتابخانی لێ نییە. ئەگەرچی ئەمە یەکێکە لە دەوڵەمەندترین قازاکانی وڵاتدا ئێستا باجی تێدا کۆ نەکراوەتەوە. لە لایشی ترەوە حکوومەتی عەرەب موچەیەکی زۆر ئەدا بە سەرانی عەشایر بۆ ڕاگرتنی قانون و نیزام. هەر تاوانکارێ تاوانێک ئەکا ئەتوانێت لەم قەزادا پەنا بدۆزێتەوە و سەلامەت بێ. بەڵام ئەمە تەنیا نمونەیەکە لە بەدبەڕێوەبردنی حکوومەتی عەرەب. لە کاتێکدا گەلی کورد وەکو خۆی بە دواکەوتووی ئەمێنێتەوە کەچی دراوسێکانیان پێشەکەون. ئەگەر نەتەوەی کورد لەناو مەملەکەتی عێراقدا خۆحکومکردنیان نەدرێتەیە کورد ئەبن بە نۆکەری ئاغایانی عەرەب. پەروەردە. لە کوردستانی خواروودا 79 قوتابخانە هەیە. لە 27یاندا ڕێگە بە زمانی کوردی دراوە. لەوانی تردا عەرەبی ئیجباریە، جگە لە چەند قوتابخانەیەکی کەم کە تورکی تێدا ئەوترێتەوە. لەو 27 قوتابخانەی باس کران 16 تەنیا یەک پۆلی تێدایە. ئەوانی تری سەرەتایی و ئامادەین. لە ناوچە کوردەکاندا قوتابخانەی ناوەندی نییە، جگە لە 2 متەوەسیتە لە سلێمانی و هەولێر، ئەوانیش تەواو نین. لە سەرانسەری کوردستانی خواروودا 8 قوتابخانەی کچان هەیە. دانیشتوانی کوردستانی خواروو بەرەو ژووری 800,000 کەسە، بەراوردی بکە لەگەڵ 528 قوتابخانەی ئالبانیا و 432 قوتابخانە لە فەڵەستین، لەگەڵ کوردستانی خواروو ژمارەی زۆری دانیشتوانی و تەنیا 79 قوتابخانەیە. بۆ بەراوردی سیاسەتی حکوومەتی عەرەب لە بواری پەروەردەدا لە پەیوەندیدا لەگەڵ کورد، ئەم نمونەی خوارەوە بەسە بۆ نیشاندانی سیاسەتی بە ئەنقەستی حکوومەتی عەرەب بۆ لە ناوبردننی شوێنەی ڕەگەزی کورد. لە دەستکەوتی لیوای بەغداد لە سەدا 38 ساڵانە تەرخان ئەکرێ بۆ پەروەردەی عەرەب لە لیوای بەغداد، کەچی لە سلێمانی تەنیا لە سەدایەکی داهاتی لیوا تەرخان کراوە بۆ پەروەردە لەو لیوا کوردیەدا. بۆ پیشاندانی ئەقڵی بچووک و زۆردارانە تەنانەت لە مەسەلە بچووکەکانیشدا حکوومەتی عەرەب کەلوپەلە کۆن و بێکەڵکەکانی خۆی ئەدا بە قوتابخانە نەعەرەبیەکان و کەلوپەلە نوێکانی بۆ خۆیە بە. ئەم کارە مناڵانەیە بە ناوی حکوومەتێکەوە کە بۆ سەربەخۆی ئەگری جێگەی پێکەنینە ئەگەر جێگەی داغ نەبێ. پەروەردە بە گرنگترین بەشی ژیانی نەتەوەی دانراوە. لەوەی سەرەوەدا بە ئاشکرا دیارە کە تەنیا مەسەلەی کاتە ئەگەر کورد لە ژێر زاڵەتی عەرەبدا بەجێ بهێڵێ کاتێ سەربەخۆی تەواوی خۆیان بەدەست بهێنن زمان و فەرهەنگی کوردی لەمان ئەکەوێ. سەلماندن، فایل و دۆکۆمنتە ڕەسمیەکان،
بەرنامەی پەروەردە کە لە کوردستان جێبەجێ ئەکرێ هەمان بەرنامەیە کە بۆ قوتابخانەکانی عەرەب دانراوە لە سەرانسەری عێراقدا. ئەمەش پێچەوانەی ڕاستپێرەکانی لیژنەی هەمیشەیی ئینتیدا بە و لیژنەی لێکۆڵینەوەی تێلکی پاوڵسن. لەوەش زیاتر پێچەوانەی سایکۆلۆجی و کاراکتەری مناڵانی کووردە کە لە ڕەگەز و کاراکتەردا لەگەڵ مناڵانی عەرەبدا جیاوازن. هەروەها ئەمە بە ئاشکرا پلانێکی ڕێکخراوی حکوومەتی عەرەبە بۆ سەپاندنی نەتەوایەتی عەرەب بەسەر هاوڵاتیانی نەعەرەبدا. جێگەی سەرنجدانە بێ کە تێبینی بکرێت لە سەرانسەری کوردستاندا هیچ کۆلێجێکی ڕاهێنان یا فێرگەیەکی تەکنیکی نییە، لەبەر ئەوە دیمەنی پاشەڕۆژی مناڵانی کورد سەقەت و بە ئەنقەزنەوەی داهاتوو لێوەشاوە نابن بۆ وەرگرتنی پلەپای ڕسمی و بەڕێوەبەرایەتی. لە ماوەی 10 ساڵی ڕابردوودا حکوومەتی عەرەب 120 قوتابی ناردووە بۆ ئەوروپا بۆ ئەوەی لە بابەتی جیاوازدا خوێندن تەواو بکەن، لەمانە تەنیا 2 کەسیان کوردن. کاری گشتی لە کاتێکدا ئێمە لە قەرنێکداین هەر نەتەوەیەک بۆ پێشەوە بەرەو شارستانی و گەشەکردن ئەڕوانەیە، ئەبینین شار و گوندەکانی کوردستان لە ئەنجامی فەرامۆشکردنی ئەنقەزدا وێرانە بن. حکوومەتی عەرەب تەنیا یەک قوتابخانەی بۆ کچان لە سلێمانی کردوتەوە، ئەویش 2 پۆلە. قوتابیەکانی ئەم 2 پۆلە لە یەک ژووردا خوێنن، چونکە ژووری تریان نییە هەر پۆلە لە ژووری خۆیدا بخوێنێ. لە لایەکی ترەوە حکوومەتی عەرەب ملیۆنەها ڕوپی سەرف کردووە لە دروستکردنی مەخبەری پۆلیس و هەتا دوایی بۆ بەهێزکردنی دەسەڵاتی. ئاودان و کشت و کاڵ لە سەرانسەری کوردستاندا دائیرەیەکی ئاوادانی لێ نییە، کەچی حکوومەتی عەرەب لەو لاوە هەرچی لە توانادا بۆ کردوێتی بۆ دامەزرانی دائیرەی ئاودان و کشت و کاڵ لە ناوچە عەرەبیەکاندا. ناوبەناوی ژیارمەتی فەلاحەکانی عەرەبی داوە بەدانی قەرز هەتا دوایی، بەڵام جوتیارانی کوردی فەرامۆش کردووە. سەرەڕای داوای یەک لە سەریەک حکوومەتی عەرەب فەرمانبەرانی تەکنیکی لێوەشاوی دانەمەزراندووە بۆ باشکردنی تووتنی کوردی. ئاژەڵدارانی کورد لە هەژاریدان، ئەبێ باجی زۆر بدەن کە لە گەشەپێدانی وڵاتەکەی خۆیاندا خەرج ناکرێتەوە. تەندروستی کوردستان بێبەشە لە دامەزراوی تەندروستی بە پێچەوانی ناوچە عەرەبیەکانەوە کە بارودۆخی ئەوێ بە تەواوی جیاوازە. بە ئەندازی تەواو دکتۆر لە کوردستاندا نییە. حکوومەتی عەرەب گوێ ناداتە تەندروستی خەڵک، بەسە بۆ ڕوونکردنەوە کە حکوومەتی عەرەبی هیچ بایەخێکی نەداوە بۆ بەرگری لە نەخۆشی ئاوڵە. من خۆم کاتێ متەسەڕیفی سلێمانی بووم داوام کرد نەخۆشخانەیەک لە سلێمانی بکەنەوە. وەڵامی وەزیری عەرەب ئەوە بوو کە لە بودجەدا پارە نییە. هەر لەم کاتەدا متەسەڕیفی عەرەبی مووسڵ داوای پارەی کرد بۆ دروستکردنی زیندانێکی نوێ، کەچی حکوومەت بە بایەخێکی زۆرەوە مەسەلەی دابینکردنی پارەی پێویستی بۆ ئەم مەبەستە وەرگرت. بەراوردکردنی فەرمانبەرانی گەزێت لە کوردستان لە پێش لیژنەی تێلکیدا و لە ساڵی 1930دا، ژمارەی فەرمانبەرانی کورد لە پێش لیژنەی تێلکیدا. دائیرەکانی حکوومەت: دارایی و ناوخۆ کورد 43، نەکورد 14، هەمووی 57. داد کورد 10، نەکورد 3، هەمووی 13. دائیرەکانی تر: کورد 38، نەکورد 7، هەمووی 55. ژمارەی فەرمانبەرانی کورد لە 1930دا. دائیرەکانی حکوومەت: دارایی و ناوخۆ کورد 44، نەکورد 27، هەمووی 71. داد کورد 9، نەکورد 7، هەمووی 16. دائیرەکانی تر: کورد 11، نەکورد 40، هەمووی 51. تێبینی: سەرژمێری سەرەوە لیواکانی دیالە و کوتی تێدا نییە، چونکە هەموو فەرمانبەرەکانیان عەرەبن. پەیوەندیەکانی کورد و کلدۆ ئاسووری کورد هاودەردیەکی بەهێزی لەگەڵ کەمایەتیە عەرەبەکانی ویلایەتی مووسڵ هەیە سەبارەت بە خواستەکانیان بۆ دانان بەبوونی نەتەوایەتیاندا و بۆ پاراستنیان لە زاڵەتی عەرەب. فڕوفێڵی بەردەوامی فەرمانبەرانی عەرەب بۆ وروژاندنی هەستی ناحەزانی کورد و ئاسووری دژی یەکتری هەرچەندە حکوومەتی ناوەندی ئینکاری ئەکا بەڕوونی بۆ هەردوو گەل دەرکەوتووە. عەریزەدەر لە وەزیفەکەی داوەکو متەسەڕیفی سلێمانی لە باشترین هەڵوێزدایە بۆ ئەوەی بەڵگەی هەبێ بۆ ئەمە و یارمەتیدەرێکی باش بێ بۆ وریاکردنەوەی کورد لەم پڕۆپاگەندە فێڵبازانەیە. بە دامەزراندنی خۆحکومکردنی ناوچەیی هەر کۆسپێ لەم ڕێیەدا هەبێتە خەت ئەبێ. دۆستایەتی و هاودەردی کە ئێستا لە نێوان کورد و دراوسێنە عەرەبەکانیدا هەیە قوڵتر ئەبێ. خواستەکانی ئێمە خواستەکانی ئەوانە، گازندەکانیشمان گازندەکانی ئەوانە. هەردوو گەل یەک کەوتون لە ئارەزووی شێوەی ئەوروپایی پێشکەوتندا، یەککەوتن لەگەڵ شارستانیەتی ڕۆژئاوایی و ڕقیان لە گەلانی ڕۆژئاوانیە. ئێمە ناڕازین لەوەی حکوومەتی عەرەب ڕقی لە داهێنان و پێشکەوتنە. عەریزەدەرەکانتان لەگەڵ نوێنەرانی تری گەلی کورد ئامادەن بۆ کۆبوونەوە لە ژنێڤ یان هەر جێگایەکی تر لەگەڵ نوێنەرانی کەمایەتیەکانی عێراق لە ژێر سەرپەرشتی کۆمەڵەی گەلاندا هەر نوقتەیەک ڕوونکردنەوە یان پێکهاتنی هەردوو لای بوێ بەخۆشیەوە باس بکەن و بڕیار بدەن. لە ئەنجامدا ئامادەین لەگەڵ کەمایەتیە نەعەرەبەکانی تردا پێکەوە لە ژنێڤ لە ژێر سەرپەرشتی کۆمەڵەی گەلان
لەگەڵ نوێنەرانی حکوومەتی ناوەندی لە بەغداد و هێزی ئینتیداب کۆ ببینەوە بۆ لابەلاکردنی هێمنانەی مەرجەکانی بەدەزێنانی ماف و ئاوەتەکانمان. تۆفیق وەهبی، بەڵگەی FO 370 15311. ڕاستپێریەکانی لیژنەی هەمیشەیی ئینتیداب بۆ ئەنجومەن لە 19هەمین کۆبوونەوەی لیژنەی هەمیشەیی ئینتیداب لە ژنێڤ لە نۆڤەمبەری 1930دا کراوە. ڕاستپێریەکان: داوا لە دەسەڵاتی ئینتیداب بکرێت تا بزانێ ئیجراعاتی تەرشیعی و ئیداری دانراوە بۆ دابینکردنی ئەو هەڵوێستی کوردەکان پێیان ڕەوابینراوە بەباشی خراوەتە کار و بەباشی جێبەجێ کراوە. عریزەدەرەکانتان بەڕێزەوە ڕوونی ئەکەنەوە تا ئەمڕۆژ هیچ ڕێو شوێنێدا نەنراوە لەلایەن حکوومەتی عەرەبی عێراقەوە بۆ جێبەجێکردنی ڕاستپێرەکان و هەتا دوایی. عریزەدەرەکانتان هەندێک دۆکۆمنت لەگەڵ ئەمەدا دەخەنە بەردەمتان پیشانی ئەدەن ژمارەی فەرمانبەرانی کورد ئێستا کەمتر کراوەتەوە لە چاو ژمارەی فەرمانبەرانی کورد لە کاتی هاتنی لیژنەکەی تێرکی پاوڵسەندا. پەیوەندیەکانی نێوان نەتەوەی کورد و نەتەوەی کلدی ئاسووری. عریزەدەرەکانتان بەڕێزەوە ڕوونی ئەکەنەوە بۆ لیژنەی هەمیشەی ئینتیداب کە بەردەوام هەندێک بەیانات کراوە دژی دانی ماف و خواستەڕەواکانی کورد هەمان شت بەرامبەر نەتەوەی کلدی ئاسووری گوایەیەکێ لە هۆیەکانی ئەوەی خۆحکومکردنی ناوچەیان نادرێتی ئەوەیە دوژمنایەتیەکی دێرینە لە نێوان ئەم دوو گەلەدایە. ئەمە بە تەواوی ناڕاستە. گەلەکەم و کلدی ئاسووری ئەتوانن بە ئاشتی و تەبایی پێکەوە بژین. بۆ نمونە گوندی بادی تەنیا هۆ بوو ئەوەی هەندێک جار ناخۆشی ڕوو ئەدا لە نێوان جوتیارە نەخوێندەوارەکانی کورد و جوتیارانی ئاسووریدا سیاسەتی بەئانقەستی حکوومەتی عەرەبی عێراقا بۆ دروستکردنی دوژمنایەتی لە نێوان ئەم دوو گەلەدا کە خزمەتی خوێنیان پێکەوە زۆرترە وەک لەگەڵ عەرەبی عێراق. هەردووکمان گەلەکەی من و کلدی ئاسووریشتی ناوخۆی زۆریان هەیە، بەڵام گەلەکەم زۆر لەو سیاسەتە تووڕە ئەبن کاتێ پشێویەکی بچووک دروست ئەبێ دەست بەجێ هێزە ئاسووریەکان ئەنێرێن دژی گەلەکەم چۆن ئەتوانێ پەیوەندی دۆستانە بمێنێ کاتی حکوومەتی عەرەب ئاسووریە چەکدارەکان بەکار ئەهێنێ ڕووی تفەنگەکانیان بکەنە سنجی ئێمە و بە پڕۆپاگەندە و ڕێگەی تریش هەوڵ ئەدابیری دراوسێ ئاسووریەکانمان ژەهراوی بکە. تۆفیق وەهبی، بەڵگەی FO 371 15311. تەلەگرافی وەزیری مستعمەرات بۆ مەندووبی سامی لە عێراق ژمارە 166. تەلەگرافتان ژمارە 201. پێشنیارەکانتان ئەسەلمێنم. عریزەکەی تۆفیق وەهبی گەیشتە ئێرە. ئەسڵەکانیت بە پۆستی ئاسمانی ئەخرێتە بەردەم. بەڵگەی FO 371 15311. ڕوونکردنەوەیەک بۆ پوچکردنەوەی درکاندنەکانی مێجەریۆنگ نوێنەری دەسەڵات پێدراوی هێزی ئینتیداب لە عێراقدا. لاپەڕی هەفتانەوەی مەحزەری چاپکراوی 19هەمین کۆبوونەوەی لیژنەی هەمیشەیی ئینتیداب. نوێنەری دەسەڵات پێدراوی هێزی ئینتیداب درکاندوێتی لە پەڕەگرافی یەکدا لەژێر سەردێڕی هەڵوێستی کورد و مەسیحی و کەمایەتیەنە موسڵمانەکان دوای دێباچەیە کە تێیدا مێجەریۆنگ وتوێتی کە مەسەلەی کورد و هی مەسیحەکان لە جەوهەردا یەک گیر و گرفتە ئەڵێ عریزەی کوردەکان و مەسیحەکان پێشکەش کراوە بە کۆمەڵی گەلان چونکە لەو پەیمانەدا کە تازە لە نێوان حکوومەتی خاوەنشکۆی بریتانیا و حکوومەتی عێراقدا بەسراوە هیچ مادەیەکی تایبەتی تێدا نییە نەبۆ پاشەڕۆژی کورد و نەبۆ هی کەمایەتیەنە موسڵمانەکان. لە پاراگرافی دوودا مێجەریۆنگ ئەڵێ لەبەر ئەوەی ئەم ئیشارەتە نەکراوە هەندێک کەسانی ناو ئەوان لایەن پێویست بووە کە مەسەلەکەیان بخرێتە بەردەم ئەنجومەنی کۆمەڵە. عریزەدەرەکان عریزەکانیان پێشکەش کردووە بە کۆمەڵەی گەلان نەبە تەنیا لەبەر ئەوەی باسی کوردە پەیمانەکەدا نەهاتووە بەڵکو لەبەر چەوساندنەوەی ڕێکخرا و ئینکارکردنی ماف و خواستەڕەواکانی کورد. تێبینی هەرچەند دەگەل عریزەدەرە پێشنیار بۆ کۆمەڵەی گەلان کە لەگەڵ هەموو ڕێزێکدا بەخۆیدا ڕائەپەرمێ کە بۆ کۆمەڵەی گەلان کە ڕێوشوێنی گونجاو ئەبوایە لەلایەن هێزی ئینتیداب بۆدا بنرایە بۆ پاراستنی کورد و کەمایەتەکانی تر پێش ئیمزاکردنی پەیمانەکە نیشانە بە لایحەی قانونی زمان عریزەدەرەکە زانیوێتی کە حکوومەتی عەرەبی عێراق نیازی وایە زانینی زمانی کوردی بکە بە پێوانەیەکی بەز بۆ دامەزراندنی فەرمانبەران لە ناوچە کوردەکاندا بێ ئەوەی گوێ بدرێتە ئەوەی لە نەتەوەی کورد بن. مێجەریۆنگ زیاتر ئەدرچێنێکەوە ئێستا باوەڕێکی فراوان بڵاوبووەتەوە کە ئەنجومەنی کۆمەڵەی گەلان ڕاستپێری کردووە دەوڵەتێکی کوردی سربەخۆ لە کوردستانی خوارودا دابمەزرێ ئەو نازانێ ئەوانە باسی چی دەکەن. عریزەدەرەکەتان ڕوونی ئەکاتەوە ئەبێ زۆر بە زەحمەت چاوەڕوانی ئەوە بن کورد خەیاڵە تەکنیکیەکانی قانونی دەولی تێبگەن بیری ئۆتۆنۆمی نەتەوەیی و سربەخۆیی ئازاد تێکەڵاوەکەن. تێکۆشانیان بۆ داوای ئۆتۆنۆمی ناوچەیی لەسەر ئەرزی خۆیان لە ناو مەملەکەتی عێراقدا لەسەر بنچینەی ئەو بەڵێنە دیاریکراوانەیە کە لەلایەن حکوومەتی خاوەنشکۆی بریتانیا و حکوومەتی عێراقەوە دراوە کۆپیەکی لە پاش کۆدایە. جیرانی کورد لە سلێمانی نوێنەری دەسەڵات پێدراوی هێزی ئینتیداب مێجەریۆنگ لە لای لیژنەی هەمیشەیی ئینتیداب درکاندوێتی کە
کە ئەوە بە تەواوی ناڕاستە کە هەندێک کەسی کورد لەسەر ئەوە گیرابن کە عەریزەیان بۆ کۆمەڵەی گەلان ئیمزا کردووە. مێجەر یۆنگ ئەڵێ بێگومان ئەمانە بە تەواوی ناڕاستن. ئەڵێ جیرانەکان لە ئەنجامی پشێویەکی بچووکدا بووە لە کاتی هەڵبژاردندا لە سلێمانی. تەنیا 2 کەس لەوانەی عەریزەی جۆراوجۆریان ئیمزا کردووە هێشتا لە زینداندان. تۆمەتەکانیشیان بەپێی مادەکانی 54، 55، 85، 86، 214 قانونی سزادانی بەغدادا. هەر قسەیەک لەبارەی ئەوەوە کە کەس لەسەر ئەوە خرابێتە زیندانەوە کە عەریزەی دابێ بە کۆمەڵەی گەلان بێگومان هیچ و پوچە. عەریزە دەرەکەتان ئەتوانێ زەم بکە کە مێجەر یۆنگ ئەم شتانەی درکاندووە بەهۆی فەرامۆشکردن و نەبوونی شارەزایی تەواو لە کاراکتەری حکوومەتی عەرەب و کردەوەکانی. عەریزەدەر ئەتوانێ لیژنەی هەمیشەی ئینتیداب دڵنیا بکات لەوەی هەر لێکۆڵینەوەیەکی هەر ئەوروپایی یەک لەم وڵاتەدا ژیابێ پشتیوانی لە بۆچوونەکەی من ئەکا کە ئەو قسەیە هیچ و پوچ نییە بەڵکو سابقەی پێشووی هەیە. ئیفادەی ئیمزاکراوی 2 کورد لەوانەی لەم مەسەلەیەدا بوون لە پاشکۆی ئەم نامەیە خراوە. عەریزەدەرەکەتان پێ لەسەر مەترسی دووبارەبوونەوەی ئەم کردەوەیە لەلایەن فەرمانبەرانی حکوومەتی عەرەب و پۆلیسەوە نەک هەر بەرامبەر بەو کوردانەی ئەم عەریزەیان بە ئێوە داوە بەڵکو هەروەها زۆر بەتونتر بەرامبەر بەو مەسیحیانەی کە ئەوانیش عەریزەکانی خۆیانیان پێشکەش کردوون مەگەر ڕێنمایی دیاریکراو لەلایەن هێزی ئینتیدابەوە بدرێ بە متەسەڕیفەکان کە ئەوان بە شەخصی بەرپرسن لە هەر سزایەک و متەسەڕیفیش لە قایمقام، مدیر، پۆلیس هەتا دوایی بەرپرس بکە لە هەچ کارێدژی ئیمزاکەر و عەریزەدار چ کورد و چکە مایەتی تر نەکرێ. تەنیا مافی خۆیان بەکار هێناوەکو کۆمەڵەی گەلان ئاگاداری کردوون بۆ پیشاندانی خواست و شکاتەکانیان بە کەناڵی گونجاو و بەپێی ڕێوشوێنی دروست. ئێستا تۆڵە لەوانەی پێشتر ئیمزایان کردووە ئەسەنن بە ئەوەی بە زۆر کەفالەتیان لێ بستێنن کە دەزوەرنە دەنەکاری سیاسی و کاروباری گەلەکەیانەوە ئەجینە ئەگیرێن. عەریزەدەرەکەتان خۆی کە نوێنەری دەسەڵات پێدراوی کووردە و لە دایکبووی سلێمانیە دوورخراوەتەوە بۆ بەغداد هەرچەندە خۆی حەز ئەکا بگەڕێتەوە ماڵەکەی لە سلێمانی. نەتەوایەتی مێجەر یۆنگ درکاندوێتی ڕاستیەکەی ئەوەیە بۆ کورد و ئاسووری تەنیا چارە لەوەدایە کە خۆیان بە عێراقی دابنێن و لەلایەن حکوومەتی عێراقی شەوەوەها سیر بکرێن. عەریزەدەرەکەتان سەرنجی لیژنەی هەمیشەی ئینتیداب ڕائەکێشێ کورد حەز ئەکەن ببن بە ڕەعەتی دڵسۆزی خاوەنشکۆ مەلیک فەیساڵ ئەگەر نەتەوایەتی خۆیان وەکو نازنامەیەکی جیاواز بێڵنەوە. عەریزەدەرتان پێشنیار ئەکا کە چیتر حەق نییە کورد بە عەرەبیان بە عێراقی بانگ بکرێن چونکە ئەمە وەکو ئەوە وایە بە کابرایەکی ئایریش بڵێن ئینگلیز. ئەوەی گوێبیستی بوون بەشێک بوو لە کتێبی بەدەم ڕێگاوە گوڵچنین قوتابخانەکانی ڕۆژنامەوانی کوردی و سەردەمی قەڵەم و مراجعات نووسینی نەوشیروان مستەفا ئەمین خوێندنەوەی کاوان کەریم. بەدەم ڕێگاوە گوڵچنین قوتابخانەکانی ڕۆژنامەوانی کوردی و سەردەمی قەڵەم و مراجعات نووسینی نەوشیروان مستەفا ئەمین خوێندنەوەی کاوان کەریم. پەیمانی ئەنگلۆ عێراقی کە لە 30 جوونی 1930دا لە بەغداد ئیمزاکراوە. عەریزەدەرەکان بەڕێزەوە ئاگاداری لیژنەی هەمیشەی ئینتیداب ئەکا کە لە پەیمانی باسکراودا کە تازە لە بەغداد ئیمزاکراوە هیچی تێدا نییە بۆ ئەوەی ڕێنەدرێ بە بەکارهێنانی هێزی ئاسمانی بریتانی لەلایەن حکوومەتی عەرەبەوە بۆ سەرکوتکردنی پشێوی ناوخۆ کە لە ئەنجامی حکمی خراپ و فەرمانڕەوایی خراپدا دروست ئەبێ تا ئەو کاتێ حکوومەتی عەرەب لای وابێ هێزی ئاسمانی بریتانی لە پشتا کار نەکا بۆ نەهێشتنی حکوومەتی خراپ حکمی خراپ و چەوساننەوە. بەڵگەی FO 370 15311 بەیانی مەندووبی سامی بریتانی لە عێراق لە 24 دیسەمبەری 1922دا. حکوومەتی خاوەنشکۆی بریتانیا و حکوومەتی عێراق دان ئەنێن بە مافی ئەو کوردانەدا کە لە ناو سنووری عێراقدا ئەژین بۆ ئەوەی حکوومەتێکی کوردی لەو سنوورانەدا دابمەزرێن و هیوادارن کە تاقمە کوردیە جیاوازەکان بە زووترین کات لە ناو خۆیاندا بگەنە ڕێکەوتنێک لەسەر شێوەی ئەو حکوومەتی خۆیان ئارەزووی ئەکەن لەو سنوورەدا کە ئەیانەوێت درێژ ببێتەوە. دەستەیەکی نوێنەرایەتی بەرپرس بنێرن بۆ بەغداد بۆ باسی پەیوەندیە سیاسی و ئابوووریەکانیان لەگەڵ حکوومەتی خاوەنشکۆی بریتانیا و حکوومەتی عێراق. بەڵگەی FO 370 15311 ئیفادەی 2 کەسایەتی گیراوی کورد بۆ کۆمەڵەی گەلان. ئیفادای تۆفیق قەزاز. من میرزا تۆفیق کوڕی حاجی ئەحمەدی قەزاز خەڵکی سلێمانی سوێت ئەخۆم بەخوای گەورە کە ئیفادەکەم لە خوارەوە دەربارەی جیرانم لە 6 نوێی 1930دا بە تەواوی ڕاستە. 1. لە 6 نوێی 1930دا لە دەوری سەعاسی پاژنیوەڕۆدا لە کاتێکدا لەگەڵ خێزانەکەمدا لە ماڵی خۆم دانیشت بووم
هێزی عەرەب و پۆلیسی عەرەب دەوری ماڵەکەیان دام و هەڵیان کوتایە سەر ماڵ و خێزانەکەم. چەکدار بوون بە تفەنگ و چەکی لیوایی، بێ ئەوەی هۆیەکانم پێ بڵێن منیان گرت. کردەوەکەیان پێچەوانی قانونی عێراقی بوو. هاوسەرەکەم خۆی تی هەڵقورتان، هۆیەکانی لێپرسین و ناڕەزایی دەربڕی، چونکە هەیئەتی اختیاریان بە پێی قانون لەگەڵ نەبوو. هەروەها ناڕەزایی دەربڕی لەسەر ئەوەی پێشتر ئینزاری ئاسایی نەکرابووین. لەبەر ئەوە هێزەکە و پۆلیسەکان تووڕە بوون و تفەنجیان لە هاوسەرەکەم ڕاکێشا. بە زۆری چەک منیان لە ماڵەکەم دەرهێنا و بە پاسەوانی هێزەکە و پۆلیسەکان بردمیان بۆ زیندان. لە ڕێگا سوکایەتیان پێکردم و بە درێژایی ڕێگای زیندان زمانێکی زۆر نەزمیان بەکارهێنا. لەوێشدا کەسی تر لە هاوڕێ کوردەکانم بە هەمان شێوە گوێزرا بوونەوە بۆ ئەوێ تا سەعات 11 شەو لە زیندان ماینەوە. لەم ماوەیەدا زۆر بەخراپی ڕەفتاریان لەگەڵ کردین. دوای ئەوە بەدەستی کەلەپچەکراوەوە ئێمەیان گوێزایەوە بۆ کەرکووک. دوو پێکەوە دەستمان کەلەپچەکرا بوو. من 78 ڕۆژ لە زیندانی کەرکووکدا مامەوە. 2. لە ئەنجامی لێکۆڵینەوەدا بۆمان دەرکەوت ئەو تۆمەتەی لەلایەن پۆلیسەوە بۆ گرتنمان بەپاڵ ئێمە درابوو ئەوە بوو چونکە ئێمە تەلەگرام و مەزبەتەمان ئیمزا کردبوو بۆ کۆمەڵەی گەلان و دەسەڵاتی ئینتیداب. بێگومان ئەوەندەی ئێمە ئەمانزانی کارێکی قانونی بوو، بەڵام بۆ ئەوەی ئۆباڵەکەی لە خۆیان لاببان هەندێک پرسیاریان دەربارەی ڕووداوەکەی 6 نوێی 1930 کرد لە کاتێکدا ئەیانزانی ئێمە بە هیچ جۆرە پەیوەندیمان بەو ڕووداوانەوە نەبووە. 3. بە ئەنقەز ئێمەیان بۆ ماوەیەک لە زینداندا هێشتەوە بێ ئەوەی بماندەن بە دادگا. مدعی عام هەڕەشەی هەڵواسینی لێکردین چونکە ئەیانوت داوای مافی خۆمان لە کۆمەڵەی گەلان کردووە. لە ئەنجامدا ئێمە توانیمان بۆ مەحکەمەی ئیسپات بکەین کە ئێمە هیچ پەیوەندیەکمان نەبووە لەگەڵ ئەو پشێوەیەی لەسەرەوە باسکرا. ئەو کاتە بۆمان دەرکەوت هۆی ئەسڵی گرتنەکەمان ئەوە بوو کە داوامان ناردووە بۆ کۆمەڵەی گەلان ئەوسا مەحکەمە بەریداین. یەکەمین پرسیار کە مەحکەمە لێ کردین ئەوە بوو بۆچی عەریزەتان داوە بە کۆمەڵەی گەلان. ئەو شایەتانەی هێنرانە بەردەمی دادگا لەلایەن پۆلیسەوە سوێندیان خوار بە ئاشکرا، وتیان ئێمە لەو تۆمەتانە بێبەرین، وتیان کەوا لەلایەن پۆلیسەوە هەڕەشەی مردنیان لێکراوە تا شایەتی درۆمان لێبدەن. بەڵام شایەتەکان ڕاستیان وت چونکە سوێندیان خواردبوو. ئەیانزانی دادگا حکمێکی بێ لایەنەدا. ئەمە ئەوە نیشان ئەدا شایەتەکان ڕاستیان وتووە، هەرچەندە لەلایەن پۆلیسەوە هەڕەشیان لێکرابوو. 4. کاتێ مەحکەمە بەری دام و گەڕامەوە بۆ سلێمانی، دائیرەی پۆلیس ناردی بە دوومدا و داوایان لێکردم کەفالەتیان بدەمێ. پیان وتم لەبەر ئەوەی عەریزەم داوە بە کۆمەڵەی گەلان ناتوانن باوەڕ بە من بکەن. لەوەش زیاتر لێرە بە دواوە نابێ کاری سیاسی بکەم، نابێ ئیتر مەزبەتە و شکاتنامە بنێرم بۆ کۆمەڵەی گەلان. وەکو تێگەیشتم ئەیانەوێ جێچەڵم بۆ دروست بکەن، بەڵام من ڕەفزم کرد کەفالەتیان بدەمێ. لەو کاتەوە پۆلیس چەند جارێ داوایان کردم و داوایان لێ کردوم کەفالەتیان بدەمێ. بردمیان بۆ بەشی جینایی بۆ دانی زەمانەتی پێویست ئەجینە ئەمنێرن بۆ زیندان. 5. من خاوەن زەویم و تاجرم لە سلێمانی. لە ماوەی ئەم جیرانمدا نزیکەی 10,000 ڕوپیا زەرەرم لێکەوتووە. لەبەر ئەوەی بەردەوام پۆلیس بانگم ئەکەن و بە بیانووی جۆرا جۆر زۆرم بۆ ئەهێنن، نەمتوانیەوە دەست بکەمەوە بە ئیشەکەم، زەرەرەکانم تا دێ زیادە بێ. بەغداد 23 مؤەڕیزی 1930 ئیمزا حاجی ئەحمەد قەزازادە، تاجر تۆفیق قەزاز، بەڵگەی FO 370 15311. ئیفادای شێخ قادری حەفید. من شێخ قادری کوڕی شێخ سەعید خەڵکی سلێمانی و برای گەنجتری شێخ مەحموود سوێند ئەخۆم بەخوای گەورە کە ئیفادەی لای خوارەوەم دەربارەی گرتنم لە ڕۆژی 6 نوێی 1930 دا ڕاستە. 1. لە کاتێکدا من لە ماڵی خۆمدا لەگەڵ خێزانەکەم دانیشت بووم دەوروبەری سەعاسی پاژنیوەڕۆ، ماڵەکەم کتوپڕ لەلایەن هێزی عەرەب و پۆلیسەوە داگیر کرا بەبێ هیچ ئاگادارکردنێکی پێشەکی خێزانەکەم و بەبێ موختار و هەیئەتی اختیاریە هەڵیان کوتایە سەر ماڵەکەم بە تفەنگ و چەکی لیواییەوە. منیان گرت و گوێزانمەوە بۆ زیندان، لەگەڵ 10 کەسی تری ناسیاوم حەبسیان کردین. لەم ماوەیەدا تا سەعاتێکی نیوەشەو بە خراپی ڕەفتاریان لەگەڵ کردین. دوای ئەوە دوو کەلەپچیان کردین و بە پاسەوانی هێزی عەرەب و پۆلیس کە چەکدار بوون بە تفەنگ و چەکی لیوایش ڕەوانەی کەرکووکیان کردین. لەوێ لە زیندان گلیان داینەوە. من 7 ڕۆژی لێبووم. 2. ئەو تۆمەتەی پۆلیسی سلێمانی بە پاڵیان دابووم بە کورتی ئەوە بوو بۆچی ئێمە مەزبەتە و تەلەگراممان ناردووە بۆ کۆمەڵەی گەلان و وەزارەتی دەرەوەی بریتانیا. ئەگەرچی ئیتیهامیان کردین بۆی ئێمە دەستمان هەبووە لە پشێوی 6 نوێی 1930 بەڵام ئیسپات بوو ئێمە هیچ پەیوەندیەکمان بۆ ڕووداوە نەبوو. جیرانەکەمان بە تەنیا بۆ هۆیە بوو چونکە مەزبەتەمان ناردبوو بۆ کۆمەڵەی گەلان. ئەمەش ئەتوانرێ بەوە ئیسپات بکرێت کە پۆلیس پرسیاری لێ کردین بۆچی لە لای کۆمەڵەی گەلان شکا دەکەین. 3. دوای 7 ڕۆژ گیران لە کەرکووک و دوای ئەو هەموو ڕەفتارە خراپەی لەگەڵیان کردم بە پاسکراوی بردمیان بۆ لیوای ناسریە و لەوێ بەریاندام بەو مەرجەی ناسریە بەجێ نەهێڵم و نەگەڕێمەوە بۆ سلێمانی. زەمانەتی 5,000 ڕوپیان لێوەرگرتم. دوای مانەوەی 39 ڕۆژ لە ناسریە گوێزانمەوە بۆ بەغداد. ئەم جارەش بە پاسەوانەوە. لە بەغداد زەمانەتی 5,000 ڕوپیان لێوەرگرتم و بەریاندام بەو مەرجەی نەگەڕێمەوە ماڵی خۆم.
حاڵی حازر لە بەغداد و ڕێگەم نادەن بگەڕێمەوە ماڵی خۆم. دوای جیرانم لە سلێمانی هێزی عەرەب و پۆلیس ماڵەکەیان پشکنی بووم. ئەفسەری بەرپرسی پشکنین ناوی ملازم محەممەد بووە. دوای پشکنین زۆر شتی بە نرخ وەکو زێر و خشکی خێزانەکەمیان بردووە، هەندێکیان داوەتەوە و هێشتا هەندێک پارچیان گلداوەتەوە. ماڵەکەم لەو کاتەوە لە ژێر چاودێری پۆلیس و هێزی عەرەبدایە، لەبەر ئەوە ناچار بووم خێزانەکەم بجۆزمەوە بۆ بەغداد. هەموو کەلوپەلی نەگوێزراوە و مڵکەکانم بەجێ هێشتووە و کەسم نییە چاوی لێیان بێ. 4. ئەو ئیتیهامەی ئێمە پیگیران هیچ پەیوەندیەکی لەگەڵ هەڵبژاردن و پشێوی 6 نوێی 1930 نەبوو، بەڵکو وەکو لە پێشەوتم بەتەنیا ئەگەڕایەوە بۆ ئەوەی مەزبەتەمان نار بۆ کۆمەڵی گەلان و حکوومەتی بریتانی. یەکەم پرسیاری پۆلیس دەربارەی شکات و مەزبەتەکانمان بوو. لە مەحکەمەدا ئەوە ئیسپات بوو کە ئێمە هیچ پەیوەندیەکمان لەگەڵ پشێویەکە نەبووە، بەڵکو ئەگەڕایەوە بۆ ئەو هۆیانەی لەسەرەوە ڕوونمکردنەوە. 5. من خاوەن زەویم لە سلێمانی و بە داهاتەکانی ئەژیم کە ئێستا لێی بێ بەشکراوم. بەهۆی جیران و دوورخستنەوە مڵکەکانم وێران و تووشی زەرەر بوون، جگە لەوانەی وەکو لەسەرەوە باسم کرد لێم نەسەنراوە. من هێشتا لەو بارودۆخەدام کە باسم کرد. بەغداد 23 مەئەرەزی 1930 ئیمزا حەفیززادە شێخ قادر خەڵکی سلێمانی. بەڵگەی FO 370 15311. مەزبەتەی خۆی بوون بۆ کۆمەڵەی گەلان. کۆمەڵەی نەتەوەیی کورد. کۆمیتەی ناوەندی. دیمەشق ڕۆژی 7 ئەپریلی 1930 بۆ سکرتێری گشتی کۆمەڵەی گەلان ژنێف. گەورەم کۆمیتەی ناوەندی کۆمەڵەی نەتەوەی کورد خۆی بوون شەرەفی ئەوەی هەیە سەرنجی پڕبەزەی کۆمەڵەی گەلان ڕابکێشێ بۆ مەسەلەی لە ژێرەوە باسکراوە. نەتەوەی کورد کە داوای مافە پیرۆزەکانی ئەکا، خواستەکانی ئێستاژ وەکو جاران لەسەر بنچینەی سەرەتای ڕێزگرتنی مافی نەتەوەکانی تر، هەر وەکو ئێمەش ئارەزوو ئەکەین ڕێزی مافەکانمان بگیرێ. هەروەها هی نەتەوەی خوشکمان کلدی ئاسووری. بە لەبەرچاوگرتنی ئەم سەرەتایە کۆمیتەی ناوەندی بە هاودەردیەوە ئەڕوانێ بۆ ئەو ڕێکەوتنەی کوردەکانی کوردستانی خوار و لەگەڵ نەتەوەی خوشک کلدی ئاسووری پێگەیشتون. بە ئەرچی خۆمانیدا ئەنین جاریشی کەش پێ لەسەر ئەوەدا بگرین کە نەتەوەی کورد و هی کلدی ئاسووری لە زۆر کۆنەوە پێکەوە وەکو براژیاون. لە کۆتاییدا کۆمیتەی ناوەندیمان پشتیوانی ئەکا لە داواکانی لۆتێنان کۆڵۆنێل تۆفیق وابیبەک متەسەڕیفی پێشووی سلێمانی کە لە عەریزەی 19 ئەپریلی 1930 دا داوێتی وەکو نوێنەری دەسەڵات پێدراو بەپێی وەکالەتنامەی ڕۆژی 14 مەئەرەزی 1930 کە لەلایەن کوردەکانی کوردستانی خوارەوە ئیمزا کراوە. جیم ئەلف بەدرخان لە باتی کۆمیتەی ناوەندی خۆی بوون. جەلادەت عالی بەدرخان گەڕەکی کوردەکان دیمەشق. بەڵگەی FO 370 15311. ژمارەیەک راپۆرت و نامەی لیژنەی هەمیشەی ئینتیداب و کۆمەڵەی گەلان. عێراق راپۆرتی ڕاپارد. عەریزەی ڕۆژی 16 مەی 1930 مادام ئاسیا تۆفیق. لە عەریزەی ڕۆژی 16 مەی 1930 مادام ئاسیا تۆفیق کە داوێتی بە لیژنەی هەمیشەی ئینتیداب پرۆتێست ئەکا دژی جیرانی تۆفیق وابیبەجی مێردی کوردی عێراق لەلایەن حکوومەتی عێراقەوە. داوا ئەکا مەسەلەکە لەگەڵ حکوومەتی عێراق باز بکرێ. عەریزەدەر ئەڵێ تۆفیق وابیبەک لە ئەپریلی 1930 دا عەریزەیەکی داوە بە لیژنەی هەمیشەی ئینتیداب دەربارەی ڕەفتاری ناڕەوای حکوومەتی عێراق لەگەڵ کورد. حکوومەتی بریتانی لە تێبینیەکانی ڕۆژی 30 ئۆکتۆبەری 1930 دا درکاندی ئەو هۆیانەی بوون بەهۆی گرتنی تۆفیق وابیبەک لەلایەن نوێنەری دەسەڵات پێدراوی هێزی ئینتیداب لە درکاندنەکانی کردنەوەی کۆبوونەوەی لیژنەی ئینتیدابدا لە جوونی 1930 دا بە درێژی باسکراوە. لەبەر ئەوە حکوومەتی خاوەنشکۆ شتێکی زیادی نییە بیخاتە سەری. بەم درکاندنە دەرەکەوێ کە تۆفیق بێ هیچ مەرجێ 2 هەفتە دوای پێشکەشکردنی عەریزەکەی مادام تۆفیق بەردراوە. هاوکارەکانم لە بیریانە عەریزەکەی ئەپریلی 1930 تۆفیق وابی لە دوای کۆبوونەوەی لیژنەی هەمیشەی ئینتیداب باسکرا دەربارەی شکاتەکەی عەریزەدەر لە بابەت جیرانی مێردەکەیەوە. لامۆیە لیژنەش موافقە هیچ کارێ پێویست نییە مادەم وەکو بە تێبینەکانی حکوومەتی بەریتانیادا دەرئەکەوێ تۆفیق وابیبەک 6 مانگ لەمە و پێش بەردراوە. بەڵگەی FO 370 10638. تێبینی لەسەر عەریزەکان. لە 18مین کۆبوونەوەی خۆیدا لیژنە ئەم عەریزانەی خوارەوەی هەڵسەنگاندن. لەگەڵ تێبینیەکانی هێزی ئینتیداب لەو بابەتەوە دایڕشت بوون. هەر یەکێ لەم عەریزانە لەلایەن ئەندامێکی لیژنەکەەوە بەنووسین راپۆرتی لەسەر دراوە. دوای گفتوگۆ لیژنە ئەم ئەنجامگیریانەی خوارەوەی کردووە. تێکستی راپۆرتەکانی دران بە لیژنەکە خراونەتە پاشکۆی مەحزەری کۆبوونەوەکەوە. عێراق عەریزەکانی ڕۆژی 23 سپتەمبەر و 9 دیسەمبەری 1930 هورمز ڕەسام 1156 1108 CPM. تێبینیەکانی حکوومەتی بەریتانی ڕۆژی 6 مەی 1930 1156 CPM. راپۆرت بڕوانە پاشکۆی مەحزار. ئەنجامگیریەکان.
لیژنە پێشنیار ئەکا ئەنجومەن سەرنجی هێزی ئینتیداب ڕابکێشێ: 1. بۆ پێویستی خاونەکردنەوەی چاودێریکردنی بارودۆخی کەمایەتیەکان لە عێراقدا. 2. بۆ پێویستی وەرگرتنی بەڵێن لە حکوومەتی عێراقی کە گەرەنتی ڕەفتاری بکات لەگەڵ کەمایەتیە ڕەگەزی و دینیەکان بەپێی درکاندنەکانی هێزی ئینتیداب کە لە 19هەمین کۆبوونەوەی لیژنەدا باس کراوە حکوومەتی عێراق ئامادەیە بیدات. 3. ئاگادارکردنی عەریزەدەرەکان لەوەی عەریزەکانیان سیر کراوە. کۆمەڵەی گەلان بەردەوام ئەبێ لە بینینی ئەوەی مافەکانی کەمایەتیەکان ڕێزیان گیراوە. ئەمەش بە هاودەردێکی زیاترەوە ئەکا ئەگەر باوەڕ بهێنێ بە نیازی باشی کەمایەتیەکان بۆ پتەوکردنی سەلامەتی و گەشانەوەی دەوڵەتی عێراق. لیژنە لای وایە پێویست ناکە ئەنجومەن ڕابسپێرێ هیچ کارێکی تایبەتی لەسەرم عەریزەیە بکە. عەریزە یوسف مەلەک ڕۆژی 20 ئەپریلی 1930 1979 CPM. تێبینیەکانی حکوومەتی بەریتانی ڕۆژی 2 جوونی 1930 1979 CPM. راپۆرت بڕوانە پاشکۆی مەحزار. ئەنجامگیریەکان: لیژنەی هەمیشەیی ئینتیداب لەو بڕوایەدایە گرنگیەم عەریزەیە بەس نییە بۆ ئەوەی ببێتە بابەتی ڕاستپێریەک بۆ ئەنجومان. عەریزەکانی کورد لە عێراقدا لەلایەن حکوومەتی بریتانیەوە نێردراوە لە 20 فێبریوەری 1930 1940 CPM و هی تۆفیق وابیبەک ڕۆژی 19 ئەپریلی 1930 1992 CPM. تێبینیەکانی حکوومەتی بریتانی ڕۆژی 20 فێبریوەری 27 ئەپریل 8 جوونی 1930. لیژنەی ئینتیداب هەش عەریزەی کەسایەتی و تاقمی جیاوازی کوردی لە عێراقدا لەگەڵ تێبینیەکانی هێزی ئینتیدابدا لەسەر ئەم بابەتە تاوتوێ کردووە. شەرەفی ئەوەی هەیە ئەنجومەن ڕابسپێرێ بۆ ئەوەی: 1. سوپاسی هێزی ئینتیداب بکرێت لەسەر ئەوەی بە ئاگاییەوە لێکۆڵینەوەکانی لە شوێنی خۆیدا کردووە. تێبینیەکانی خۆی لەسەر ئەم عەریزە جیاجیانە ئامادە کردووە. 2. داوا لە هێزی ئینتیداب بکرێت زۆر بۆ حکوومەتی عێراق ببات کە ئەبێ لە مامەڵەکردنی ڕەعەتە کوردەکانیدا بە گیانی لێبوردنێکی فراوانەوە بجوڵێتەوە بەرامبەر کەمایەتیەک شایانی ڕێزلێگرتنە و دڵسۆزیشی بە ئەندازی ئەوە زیاد ئەکا کە چەند بێترس بێ لە مەترسی مافە سروشتەکانی کە هێزی ئینتیداب و کۆمەڵەی گەلان بە ئاشکرا سەلماندویانە. 3. عەریزەدەرەکان ئاگادار بکرێن کۆمەڵەی گەلان بە هەموو گەرمیەک و بە هاودەردیەکی زۆرترەوە بەردەوام ئەبێ لە دڵنیاکردنیان لەوەی مافەکانیان ڕێزلێگیراو ئەبێ ئەگەر باوەڕی هێنا کورد بە دڵسۆزیەوە بەشداری ئەکا لە ئاسایش و گەشانەوەی دەوڵەتی عێراقدا. 4. باخێکی نزیکتر بدرێ بەو دڵڕاوکەیی بێگومان لە ناو دانیشتوانی کووردا تەشەنەی کردووە بەهۆی نادیاری ئەو ڕووداوانی چاوەڕێیانەکە ئەگەر پارێزگاری معنەوی بریتانیای گەورە کە 10 ساڵ زیاتر هەیەە بێت و بکێشرێتەوە. بەڵگەی FO 370 15308 بۆ سکرتێری دەوڵەت بۆ کۆڵۆنیەکان بەغداد 3 دیسەمبەری 1930. ئەس شەرەفی ئەوەم هەیە ئیشارەت بدەم بە نامەی نهێنی ڕۆژی 19 نۆڤەمبەرتان کۆپی وەڵامەکانی بەشی ئینتیدابی کۆمەڵەی گەلانیشی بۆ هەندێک لە عەریزەی کوردەکانی لەگەڵا. 1. دوو لەم عەریزانە هی جەعفەر سوڵتان بوون. من شەرەفی ئەوەم هەبوو لە نامەی تایبەتی ڕۆژی 7 نۆڤەمبەری 1930دا سەرنجی لۆرد پاسفێر ڕابکێشم بۆ هەڵوێستی ئەو کە ڕەعەتی ئێرانە. هەروەها لە لێدوانێکی ترمدا لەگەڵ نامەی نهێنی ڕۆژی 27 فێبریوەری 1930دا سەرەڕای ئەمانە بڕیاردرا عەریزەکانی جەعفەر سوڵتان بخرێنە بەردەم کۆمەڵە و لیژنەی هەمیشەیی ئینتیداب. ڕوونکردنەوەکانی درابوون دەربارەی هەڵوێستی تایبەتی ئەو وەکو ڕەعەتێکی ئێرانی بە ئاشکرا پشتگوێخراون و وەڵامەکانی بە ناوی شەخسی ئەوە هاتوۆتەوە لەگەڵ ئەوانەی بۆ عەریزەدەرە عێراقیەکان نووسراوەتەوە. 2. ئەنجامەکەی لەم کاتەدا ئەو لە بەرچاوی حکوومەتەکەی خۆی یاخی چەک هەڵگر جەعفەر سوڵتان دوو نامەی ڕەسمی لە کۆمەڵەی گەلانەوە پێگەیشتووە. ڕاستی ئەترسم بیری خۆ بە زلزانی زۆر لەلا زیاتر ببێ. سەرنج ڕائەکێشیە بۆ پەیوەندی لەگەڵ عێراق کە حکوومەتی عێراق پێ خۆش نییە ئینکاری بکە. بەڵگەی FO 370 10638 لە ڤیتۆ کاتاستینی بەڕێوەبەری بەشی ئینتیداب بۆ ئەو ڕەحمان ئاغای پشدەری و کوردەکانی تر ژنێڤ 19 فێبریوەری 1932 بەپێی ئەو بڕیاری ئەنجومەنی کۆمەڵەی گەلان لە کۆبوونەوەی 25 جەنیوەری 1932دا داوێتی ئەس شەرەفی ئەوەم هەیە ئاگادارت بکەم لیژنەی هەمیشەیی ئینتیداب لە کۆبوونەوەی 21 هەمی ڕۆژی 28 مؤەررزی 1930دا گەیشتوتە ئەم ئەنجامگیریانە. لیژنە عەریزەی 28 مؤەررزی 1930 بە ئیمزای چەند کەسێک گوایە کوردی عێراقن تاوتوێ کرد. سەرنجیدا لە تێبینیەکانی ڕۆژی 20 جولای حکوومەتی بریتانی لەسەر عەریزەکە خرابوونە بەردەمی. 1. تێبینیەکانی هێزی ئینتیداب لێوەشاوەی عەریزەدەرەکان پوجەکاتەوە تا بە ناوی کوردی عێراقەوە بدوێن و بنچینە مێژوویەکانی شکاتەکانی شیان هەڵەتەکێنێ. 2. ئەو تێبینیانەی عەریزەدەرەکان لەسەر بناغەی تێکستی قانونی سکاڵاکانی خۆیان دەربڕیوە بەڵام معناکانیان بە ئاشکرا شێواندووە.
3. سەبارەت بە دەربڕینی ئەم بێزاریە تازەیە لە عێراقدا ڕاستی نرخی هەرچەندێک بێ ناتوانێت سەرنجێکی زۆرتر لەوەی پار لە پەیوەندیدا لەگەڵ هەندی عریزەی لەم بابەتەدا کەدا ڕێژان بەدەستبێنێ. 4. لەبەر ئەوە بڕیاریدا بە بەردەوامی گەورەترین بایەق بدابوونە ئارامی لە ناو کووردا بەردەوامە. سەرنجی ئەنجومەن ڕابکێشێ بۆ ئەو چارە نووسەنە دیاری کە چاوەڕێیان ئەکا ئەگەر پارێزگاری معنەوی بریتانیای گەورە کە 10 ساڵ زیاترە هەیانە بکێشرێتەوە مەگەر ئەوانیش گەرەنتی هاوتایان بدرێتێ. ئەنجومەن ئەم ئەنجامگیریانەی پەسەند کرد. لەگەڵ ئەمەدا بۆ ئاگاداریت کۆپی راپۆرتێک لەسەر عریزەکە دراوە بە لیژنەی هەمیشەی ئینتیداب لەلایەن بەڕێزرا پاردەوە. ئەینێرم راپۆرتەکە خراوەتە پاشکۆی مەحزەری 21 هەمین کۆبوونەوەی لیژنەکە بەڵگەی FO 370 1638. ئەوەی گوێبیستی بوون بەشێک بوو لە کتێبی بەدەم ڕێگاوە گوڵچنین قوتابخانەکانی ڕۆژنامەوانی کوردی و سەردەمی قەڵەم و مراجعات، نووسینی نەوشیروان مستەفا ئەمین، خوێندنەوەی کاوان کەریم. بەدەم ڕێگاوە گوڵچنین قوتابخانەکانی ڕۆژنامەوانی کوردی و سەردەمی قەڵەم و مراجعات، نووسینی نەوشیروان مستەفا ئەمین، خوێندنەوەی کاوان کەریم. لە ڤیتۆ کاتاستینی بەڕێوەبەری بەشی ئینتیداب بۆ ئەو ڕەحمان ئاغای پشدەری و کوردەکانی تر، ژنێڤ 19 فێبریوەری 1932. بەپێی ئەو بڕیارەی ئەنجومەنی کۆمەڵەی گەلان لە کۆبوونەوەی 25 جەنیوەری 1932 دا داوێتی ئەس شەرەفی ئەوەم هەیە ئاگادارت بکەم لیژنەی هەمیشەیی ئینتیداب لە کۆبوونەوەی 21 هەمی ڕۆژی 28 مؤەررزی 1931 دا گەیشتوتە ئەم ئەنجامگیریانە. لیژنە عریزەی 28 مؤەررزی 1931 بە ئیمزای چەند کەسێک گوایە کوردی عێراقن تاوتوێ کرد. سەرنجیدا لە تێبینیەکانی ڕۆژی 20 جولای حکوومەتی بریتانی لەسەر عریزەکە خرابوونە بەردەمی. 1. تێبینیەکانی هێزی ئینتیداب لێوەشاوەی عریزەدەرەکان پوجەکاتەوە تا بە ناوی کوردی عێراقەوە بدوێن و بنچینە مێژوویەکانی شکاتەکانیشیان هەڵەتەچێنێ. 2. ئەو تێبینیانەی عریزەدەرەکان لەسەر بناغی تێکستی قانونی سکاڵاکانی خۆیان دەربڕیوە بەڵام معناکانیان بە ئاشکرا شێواندووە. 3. سەبارەت بە دەربڕینی ئەم بێزاریە تازەیە لە عێراقدا ڕاستی نرخی هەرچەندێک بێ ناتوانێت سەرنجێکی زۆرتر لەوەی پار لە پەیوەندیدا لەگەڵ هەندی عریزەی لەم بابەتەدا کەدا ڕێژان بەدەستبێنێ. 4. لەبەر ئەوە بڕیاریدا بە بەردەوامی گەورەترین بایەق بدابوونە ئارامی لە ناو کووردا بەردەوامە. سەرنجی ئەنجومەن ڕابکێشێ بۆ ئەو چارە نووسەنە دیاری کە چاوەڕێیان ئەکا ئەگەر پارێزگاری معنەوی بریتانیای گەورە کە 10 ساڵ زیاترە هەیانە بکێشرێتەوە مەگەر ئەوانیش گەرەنتی هاوتایان بدرێتێ. ئەنجومەن ئەم ئەنجامگیریانەی پەسەند کرد. لەگەڵ ئەمەدا بۆ ئاگاداریت کۆپی راپۆرتێک لەسەر عریزەکە دراوە بە لیژنەی هەمیشەی ئینتیداب لەلایەن بەڕێزرا پاردەوە. ئەینێرم راپۆرتەکە خراوەتە پاشکۆی مەحزەری 21 هەمین کۆبوونەوەی لیژنەکە بەڵگەی FO 370 1638. هەڵبژاردە لە مەحزەری 21 هەمین کۆبوونەوەی لیژنەی هەمیشەی ئینتیداب عێراق. عریزەی ڕۆژی 28 مؤەررزی 1931 لەلایەن هەندێک کەسەوە کە گوایە کوردی عێراقن بەرز کراوەتەوە. حکوومەتی بریتانی لە 20 جولای 1931 دا ناردوێتی. راپۆرتی بەڕێزرا پارد. لە 2 سی 1931 دا ئەو ڕەحمان ئاغای پشدەری و ژمارەیەکی زۆر ئیمزاکەری تر لە ڕێگەی مەندووبی سامی عێراقەوە عریزەیەکیان داوە بە سکرتێری گشتی کۆمەڵەی گەلان شکات ئەکەن لە بەدڕەفتاری حکوومەتی عێراق و حکوومەتی بریتانی بەرامبەر بە کورد. تێبینی لەسەرم عریزەیە لەلایەن حکوومەتی بریتانیاوە لە لەندەنەوە لە 20 جولای 1931 دا نێردراوە. عریزەدەرەکان کە ئیمزاکانیان بە زۆری ناخوێنرێتەوە دەسەڵاتیشیان لەلایەن هێزی ئینتیدابەوە پوچ کراوەتەوە لە پێش هەموو شتێکدا ئەڵێن لە 1925 دا کۆمەڵەی گەلان کوردستانی بە 2 مارچ خستە سەر عێراق. لە پلەی یەکەمدا بەڕێوەبەرایەتێکی کوردی لە کوردستاندا دابمەزرێنرێ و نەتەوایەتی کورد بپارێزرێ. لە پلەی دووەمدا لە حاڵەتێکدا کە عێراق سەربەخۆ بێ و بچێتە ناو کۆمەڵەی گەلانەوە ئەبێ بەڕێوەبەرایەتێکی تایبەتی بۆ کورد بەپی ئارەزوی خۆیان دابمەزرێنرێ. لەسەر بنچینەی ئەم ئیدعایانە ئەوەندەی لیژنە لە بیرێتی لەگەڵ ڕاستیەکانی مێژوودا جوود نابن. شکاتی عریزەدەرەکان گوایە ئەو گەرەنتیانی پێیان درابوون بە تەواوی لەلایەن حکوومەتی عێراقیەوە پشتگوێخراون. حکوومەتی بریتانیاش سەرکەوتوو نەبووە لە بەجێهێنانی ئەرچی خۆیدا لە پاراستنی بەرژەوەندەکانیاندا. لە ئەنجامدا داوا ئەکەن دان بنرێ بە کۆمیتەیەکی نەتەوەییدا کە هەڵببژێردرێ بۆ نوێنەرایەتی کورد و دەستێخستنێکی کاریگەری هێزی ئینتیداب بۆ پاراستنیان لەو چەوساننەوەی گوایە بەدەستیەوە ئەناڵێنن.
حکوومەتی بریتانی لە بەرپەرزانەوەکەیدا ئەم عەریزەیە ئەداتە پاڵ جموجوڵی شێخ مەحموود بە توندی ئینکاری ڕاستی شکاتی عەریزە دەرەکانەکە. لە ئەنجامدا هێزی ئینتیداب ئەو ڕاستیە دووبارە ئەکاتەوە کە شێخ مەحموود لە 13 مەی 1930دا خۆی داوە بەدەست حکوومەتی عێراقەوە. بە لە بەرچاوگرتنی ئەوەی ئەم یاخیبوونە چەکدارە کۆتایی هاتووە، هێزی ئینتیداب داوا لە کۆمەڵە ئەکا ئەم عەریزەیە دابنێ بەوەی شایانی بایەخپێدانی ڕاستەقینە نییە. سەبارەت بە ناڕاستی بێگومان ئەو پێشەکیەی ئەم عەریزەی لەسەردانراوە نادڵنیایی تەواوی ئێمە لە لێوەشاوەی عەریزەدەرەکان بە تایبەتی نەبوونی هیچ جۆرە گازندەیەکی تازە لام وایە لیژنە ناتوانێ ئەم عەریزەیە قبوڵ بکە، جگە لەوەی ڕەنگە بە نیشانەیەکی ئەو نائارامیە دابنرێ کە هێشتا لە ناو کوردی عێراقدا هەیە. ئەگەر لیژنە لەگەڵ ئەم ڕایە موافق بێ ئەشێ بە پەسەندکردنی بەرنووسی بڕیاری خوارەوە دەری ببڕێ. لیژنەی ئینتیداب عەریزەی 28 1930 هەندێک کەس کە گوایە کوردی عێراقن تاوتوێ کرد. هەروەها سەرنجیدا لە تێبینیەکانی 20 جولای 1930 حکوومەتی بەریتانی لەسەر ئەم عەریزەیە. یەک، تێبینیەکانی هێزی ئینتیداب لێوەشاوەی عەریزەدەرەکان پوجەکاتەوە تا بە ناوی کوردی عێراقەوە بدوێن و بنچینە مێژوویەکانی شکاتەکانیشیان هەڵەتەچێنێ. دوو، ئەو تێبینیانەی عەریزەدەرەکان لەسەر بناغی تێکستی قانونی سکاڵاکانی خۆیان دەربڕیوە، بەڵام معناکانیان بە ئاشکرا شێواندووە. سێ، سەبارەت بە دەربڕینی ئەم بێزاریە تازەیە لە عێراقدا ڕاستی و نرخی هەر چەندێک بێ ناتوانێت سەرنجێکی زۆرتر لەوەی پار لە پەیوەندیدا لەگەڵ هەندی عەریزەی لەم بابەتەدا کەدا ڕێژان بەدەستبێنێ. چوار، لەبەر ئەوە بڕیاریدا بە بەردەوامی گەورەترین بایەخ بدا بەو نەئارامی لە ناو کووردا ماوە، سەرنجی ئەنجومەن ڕابکێشێ بۆ ئەو چارەنووسەنە دیاری چاوەڕێیان ئەکات کە ئەگەر پارێزگاری معنەوی بەریتانیای گەورە لە 10 ساڵ زیاتر هەیانە بکێشێتەوە. بەڵگەی FO 370 1638 بەیانێ لە پێشەوای کوردەکان کۆلۆنێل تۆفیق وابیبەگەوە دابەزیوی بەیروود بۆ ڕۆژنامەی ئەڕاست. کێشەی کورد لە کۆمەڵەی گەلاندا. لە ڕۆژنامەیە لە حراری 16 هەشتی 1932دا وتارێکم بە قەڵەمی یوسف مەلێک نووسەری فەواجع الئینتیداب خوێندەوە. گوایە ئینگلیز لە ساڵی 1930ەوە دەرگای باسی کەمایەتەکانی کردوتەوە، هانی داون مراجعەتی کۆمەڵەی گەلام بکەن. لەبەرەوەی کوردەکانی ناو سنووری دەوڵەتی عێراقیش مراجعەتی کۆمەڵەی گەلانیان کردووە، دوای ئەوەی دڵنیا بوون لەوەی مافەکانیان فەرامۆش کراوە لە پەیمانی عێراقی ئینگلیزیدا کە لە 30 1930دا بەسراوە. بۆ ڕەوانەوەی هەر گومانێکی ئەم وتارە لە بیرۆڕای گشتیدا دروستی ئەکا، کوردیش دەست پێشکەری کردووە بۆ بەردەرگای ناوبراو. نووسەری کتێب ئاڵێ گوایە ئینگلیز کردویانەتەوە، بە پێویستمان زانی ئەم ڕاستیانەی خوارەوە ڕوونکەینەوە. یەک، کورد لە عێراقدا هەرگیز ئەویان نەسەلماندووە کە وشەی کەمایەتی ئەوانیش ئەگرێتەوە، هەرگیز ناشی سەلمێنن وەکو لە خوارێ ڕوونکراوەتەوە. کورد لەو کوردستانی خۆیاندا لە ساڵی 1970ەوە جۆرێ لە ئۆتۆنۆمیان هەبوو بەر لەوەی بیر لە دامەزراندنی دەوڵەتی عێراق بکرێتەوە. هەردوو حکوومەتی ئینگلیزی و عێراقی 1922 لە بەیانێکدا بەڵێنی دامەزرانی حکوومەتێکی کوردیاندا لە ناو سنووری عێراقدا بە زووترین کات بەو مەرجەی کوردەکان خۆیان شێوەکەی دیاری بکەن. مەرج و بنچینەی نووساندنی ئەم بەشەی کوردستان بە عێراقەوە ئەوە بوو کە ئەبێ بەڕێوەبەرایەتیەکی کوردی بەپێی ئارەزووی کوردەکان خۆیان دابمەزرێ. مراجعەتی کۆمەڵەی گەلان لەلایەن کوردەوە هیچ پەیوەندیەکی بە مەسەلەی ئەو کەمایەتیانەوە نییە کە نووسەر باسی کردوون لەبەر ئەم هۆیانە. ئەلف، سەرەتای ساڵی 1990 کوردەکان ئۆتۆنۆمیان هەبوو بەر لە دامەزرانی حکوومەتی عێراق، لەسەر مافەکانی خۆیان بە قۆڵی لەگەڵ ئینگلیز تێکچوون، هەروەکو لەگەڵ عێراقیشدا ڕوویدا. ناکۆچیەکە و کاتە بوو بە شەڕێکی قورس و دوای ئەوەی ئینگلیز لەشکرێکی گەورەی هێنایە سەر کوردستان ئینجا توانی داگیری بکە. با ساڵی 1922 لە کاتێکدا حکوومەتی عێراق بوو، کورد لە ڕووی ئینگلیزدا شۆڕشیە کرد، داوای مافەکانیە کرد. هێزەکانی ئینگلیزیان کە لە دەربەندی بازیان بوون ناچار کرد بکشێنەوە. لە سەرەتای مانگی نۆدا حاکمی سیاسی و فەرمانبەرەکانیان بە فڕۆکە سلێمانیان بەجێهێشت، لە ئەنجامی ئەوەدا موختاریەتێکی کوردی لە سلێمانیدا دامەزرا. جیم، ساڵی 1923 جارێکی تریش پەیوەندی کوردی ئینگلیزی گرژ بووە. لە سەرەتای ساڵی 1923ەوە شۆڕش لە پێناوی ئەو مافانەدا تا سەرەتای ساڵی 1927 درێژەی کێشا. ئینگلیز بۆ ئەوەی مل بە کورد کەچکالە و شەڕانەدا کە لەو ماوەیەدا قەومان بە فراوانی هێزی ئاسمانی و سەربازی هیندی و جێشی عێراقی و هێزەکانی تری بەردەستی بەکارهێنا. دال، ساڵی 1930 کوردەکان ناڕەزاییان لە لای کۆمەڵی گەلان دەربڕی سەبارەت بەوەی پەیمانی سەربەخۆی عێراق و چوونی بۆ ناو کۆمەڵی گەلان بە تەواوی مافەکانی پژووە خستبوون وەکو لە مادەی یەکەمی ئەم بەیانەدا باسکرا. ئەم ناڕەزاییە هێمنانەیە لای کۆمەڵی گەلان ئەرکانی وەزارەتەکەی عێراقی بەجۆرێ وروژان کەوتنە دانانی ڕێوشوێنی توندوتیژی ناژیرانە کە بوو بەهۆی شۆڕشەکەی شێخ مەحموود، ئەویش هەم دیسان بەهۆی هێز و سیاسەتی ئینگلیزەوە دامرچێنرایەوە.
هەر کەسێ چاودێری شۆڕشەکەی ساڵی 1930-1932 شێخ ئەحمەدی بارزان و سەرنجامەکەی کردبێ پێویستی بە بیرکردنەوەیکی زۆر نییە بۆ ئەوەی تێبگا کە ئینگلیز ئەیانەوێ بەر لەوەی عێراق بچێتە ناو کۆمەڵی گەلانەوە مەیدانەکەی بۆ چۆڵ بکەن. بەوانەی سەرەوەدا دەرەکەوێ نەتەوەی کورد لە کاتی پێویستدا لە قوربانیدان دواناکەوێ. ئیتر چ پێویستیی بەهاندانی ئەموو ئەوە بۆ ئەوەی کارێکی هێمنانە بکە بۆ پێشکەشکردنی ناڕەزایی بە کۆمەڵی گەلان. ئەمە پوختەی گیرروگرفتی کووردە لە عێراقدا. وابزانم ڕوونکردنەوەکەم بەس بێ بۆ دەرخستنی ڕاستی و ڕوونکردنەوەی باری سەرنجی کورد بۆ ڕایگشتی. بەم بۆنەیەوە بە ئەرچی خۆمی ئەزانم وتارەکەم بەم چەند وشەیە کۆتایی پێبێنم. هیچ کەسێکی نەکورد مافی ئەوەی نییە بە ناوی کوردەوە دەست بخاتە کاروباری کوردەوە. لەگەڵ ئەمەشدا گەلی کورد بە خۆشیە و پێشوازی ئەکا و دان ئەنێ بە چاکەی هەر کەسێکدا لە هەر ڕەگەزێبێ کە هاودەردی لەگەڵ مەسەلەی کورد بنوێنێ. ئەوەی گوێبیستی بوون بەشێک بوو لە کتێبی بەدەم ڕێگاوە گوڵچنین قوتابخانەکانی ڕۆژنامەوانی کوردی و سەردەمی قەڵەم و مراجعات، نووسینی نەوشیروان مستەفا ئەمین، خوێندنەوەی کاوان کەریم. بەدەم ڕێگاوە گوڵچنین قوتابخانەکانی ڕۆژنامەوانی کوردی و سەردەمی قەڵەم و مراجعات، نووسینی نەوشیروان مستەفا ئەمین، خوێندنەوەی کاوان کەریم. بەشی سێیەم بابەتی ڕۆژنامەوانی. هەندێ وشەی ڕۆژنامەوانی ڕاگەیاندن کە بە زمانی عەرەبی ئیعلام و بە زمانی فارسی ڕسانە و بە زمانی ئینگلیزی میدیای پێ ئەڵێن بەو هۆسەرێکیانە ئەوترێ کە پەیوەندی لەگەڵ ژمارەیەکی زۆری خەڵک ئەکەن بە تایبەتی بەهۆی تەلەڤیزیۆن و رادیۆ و ڕۆژنامەوە. ڕاگەیاندن لە زمانی کوردیدا وشەیەکی داتاشرا و تازەکورە نییە، بەڵکو وشەیەکی کۆن و ڕەسەنە، لە هەموو فەرهەنگە کوردیەکاندا هەیە و لێکدراوەتەوە. شێخ محەممەدی خاڵ لە فەرهەنگی خاڵدا نووسیوێتی ڕاگەیاندن گەیاندنی قسەیەک یا شتێک بە یەکێک. جیوی مکریانی کە خۆی یەکێ بۆ لەوانی لە بواری ڕاگەیاندن و ڕۆژنامەوانیدا کاری کردووە لە فەرهەنگی کوردستاندا نووسیوێتی ڕاگەیاندن ئاگادارکردن وەڵامدان. هەرچەندە ڕاگەیاندن مەعنا کۆنەکانی خۆی لەدەست نەدا و ئێستاش وەکو جاران لە زمانی گفتوگۆی ڕۆژانەی خەڵکدا بە زیندوێتی بەکار ئەهێنرێ، بەڵام پێشکەوتنی ژیان لە مەیدانی ڕۆژنامەوانیدا معنایەکی تازەی پێبەخشیوە کە ئەویش دەربڕینە لەو دەستگا و هۆیانەی کە بەکار ئەهێنرێن بۆ پەیوەندی لەگەڵ ژمارەیەکی زۆری خەڵک بە نووسین لە ڕۆژنامەدا و بە بیستن لە رادیۆدا و بە بینین لە تەلەڤیزیۆندا بۆ گەیاندنی هەواڵ و باس و بابەت بە هەموو جۆرەکانیەوە بە خوێنەر و بیستەر و بینەر. بەڵام وشەی ڕۆژنامەوانی کە هەندێک کەس وشەی ڕۆژنامەنووسی و هەندێکی کە وشەی ڕۆژنامەگەری لە باتی بەکار ئەهێنن کە بە زمانی عەرەبی ئەسەحافە و بە فارسی ڕۆژنامەگاری و بە ئینگلیزی جۆرنالیزمی پێ ئەڵێن، وشەیەکی تازەیە، تازە دروستکراوە و تازەش بەکارەهێنرێ. لێرەدا من باس تەنیا لە دەستگاکانی نووسینەکەم. ئەگەرچی چینیەکان لە دروستکردنی کاغەز و نووسینەوەی هەواڵی ڕۆژانە و داهێنانی چاپدا پێشگەلانی تر کەوتون، بەڵام هونەری چاپ و هونەری ڕۆژنامەوانی لە ئەوروپا گەیشتوتە ڕۆژەڵات. هەر لەبەر ئەوە ئەو زاراوانێش کە پەیوەندیان بە پیشەی نووسینەوەی دەنگ و باس و هەواڵەوە هەبێ هەر لەوێوەدا کەوتون و گەیشتونەتە ناو ڕۆشنبیرانی ڕۆژەڵات. لە زمانە ئەوروپایەکاندا بەم بڵاوکراوانەی کە ڕۆژانە و هەفتانە و مانگانە هەواڵ و دەنگ و باسییان بڵاو کردوێتەوە وتراوە گازێت، جۆرناڵ، نیوزپەیپە و نیوزلێتەر. دواتر کە هونەری ڕۆژنامەوانی گەیشتە ڕۆژەڵات هەندێک لە موشانیان بە دەستکاریەوە وەرگرتو و هەندێکیشیان وەرگێڕاوەتە سەر زمانەکانی خۆیان. یەکەمین ڕۆژنامە بە زمانی عەرەبی لە سەردەمی لەشکرکێشەکەی ناپلیۆندا 1798 لە قاهیرە بە ناوی ئەتەنبیه دەرچووە. لەبەرەوە میسرەکان لە چاو گەلانی دراوسیاندا ئاشنایەتیان لەگەڵ ڕۆژنامەوانیدا زووتر پەیدا کردووە. محەممەد عەلی پاشا چاپخانە کۆنەکەی ناپلیۆنی تازە کردەوە و یەکەمین ڕۆژنامەی ڕەسمی بە زمانی عەرەبی ساڵی 1828 لە ژێرناوی ئەلوەقایع المصریەدا واتە ڕووداوەکانی میسردا دەرکرد. لە تورکیاش ساڵی 1830 بابی عالی یەکەمین ڕۆژنامەی ڕەسمی بە زمانی تورکی لە ژێرناوی تەقویم وەقایع واتە ڕۆژژمێری ڕووداوەکاندا دەرکرد. لە ئێرانیش ساڵی 1850 دەرباری قاجار یەکەمین ڕۆژنامەی ڕەسمی بە زمانی فارسی لە ژێرناوی وەقایع ئیتیفاقیە واتە ڕووداوە قەوماوەکاندا دەرکرد. هەر سێ ناو ئەلوەقایع المصریەی عەرەبی و تەقویم وەقایعی تورکی و وەقایع الئیتیفاقی فارسی وشەی وەقایعیان تێدا دووبارە بۆتەوە کە تەرجمەی وشەی نیوزی ئینگلیزی و نۆڤێلی فەڕەنسیە. بەڵام ئەم وشەیە نەیتوانی هەتا سەر بە زیندوی لەم زمانانەدا بمێنێتەوە، بەڵکو هەندێ وشەی تر جێگەیان پێلێش کرد، لەوانە غەزەتە،
جەریدە، ڕووزنامە، ئەخبار، ساحیفە، مەجەلە. ڕۆژنامەوانی بە زمانی فارسی پێش ئەوەی لە ئێران پەیدا ببێ لە هیندستان دەستی پێکردووە. یەکەمین بڵاوکراوی چاپکراو بە زمانی فارسی کە مۆرات الئەحوالە ساڵی 1820 لە هیندستان دەرچووە نەک لە ئێران. هیندستان ئەو ساڵ لەژێر دەستی بریتانیای گەورەدا بووە. کۆمپانیای هندی شەرقی دەسەڵاتدار و حکومڕانی بووە. ساڵی 1780 یەکەمین بڵاوکراوی چاپکراو بە زمانی ئینگلیزی لە بەنگال دەرچوو. دواتریش بە زمانە ناوچەیەکانی بەنگالی، گەجەراتی، مەهاراتی، ئۆردو، پەنجابی. لەو سەردەمەدا زمانی فارسی لە هیندستان هێشتا زمانی باوی نووسین و خوێندنەوە بووە. لەبەر ئەوە هەندێک لە ڕۆژنامەکانیان بە فارسی و هەندێکی بەتێکەڵ لە ئینگلیزی و فارسی و زمانی ناوچەیی وەکو بەنگالی دەرکردووە. ئەوانە و کاتە وشەی نیوزی ئینگلیزیان وەرگێڕاوە بە ئەخباری عەرەبی کە کۆی خەبەرە و بۆ ناولێنانی ڕۆژنامەکانیان هەندێک وشەی تریان خستۆتە سەری وەکو کاغذ الأخبار، مرات الأخبار، شەمس الأخبار، سەید الأخبار. ساڵی 1855 یەکەمین ڕۆژنامە بە زمانی عەرەبی بە ناوی مرات الأحوال لە ئەستەمبوڵ دەرچوو. پاش 3 ساڵ واتە ساڵی 1858 خەلیل خوری لوبنانی حەدیقەت الأخباری لە بەیروت دەرکرد و هەر لە ئەستەمبوڵ لوبنانیەکی تر ئەحمەد فارس شدیاق کە لە بنەڕەتدا مەسیحی بەڵام موسڵمان بوو ساڵی 1860 ڕۆژنامەی ئەلجەوائیبی دەرکرد کە 23 ساڵ بێپسان دەرچوو. لە سەردەمی خۆیدا لە پاڵ ئەلوەقائع المصری قاهیرە و حەدیقەت الأخباری بێروتیدا گرنگترین ڕۆژنامەی عەرەبی بووە. ڕۆژنامەیەکی بڵاو و کاریگەر و ناسراو بووە. ئەم ڕۆژنامەیە دەیان وشەی نوێی هێناوەتە ناو زمانی ڕۆژنامەوانی عەرەبیەوە، لەوانە وشەی ئەلجەریدە. کۆنترین وشەی کە بۆ ڕۆژنامە بەکارهێنرابێ وشەی گازێتە. گازێت بەو دراوە وتراوە کە ڤێنیسیەکان کڕین و فرۆشتنیان پێکردووە. ساڵی 1566 لە شاری ڤینیسیا ئیتاڵی چاپکراوێکی ڕۆژانە دەرچووە. هەواڵەکانی جەنگی نێوان کۆماری ڤینیسیا و دەوڵەتی عوسمانی بڵاو کردوێتەوە. نرخی دانەیەکی ئەم بڵاوکراوەیە یەک گازێت بووە. بۆیە بەو ڕۆژنامەیە کە یەکەمین ڕۆژنامەی چاپکراو بووە وتراوە گازێت. ئیتر بە دوای ئەودا لە ئیتالیا و هەندێک وڵاتی تری ئەوروپادا هەر ڕۆژنامەیەک دەرچوو بێپیان وتووە گازێت. تورگ وشەی گازێتی لە زمانە ئەوروپایەکانەوە وەرگرتووە و تورکاندوێتی و کردوێتی بە غەزەتە و بە هەموو ڕۆژنامەیەکیان وتووە غەزەتە. عەرەب و کورد لە تورکیان وەرگرتووە بەکاریان هێناوە. بۆ نمونە ڕۆژنامەی ئەزەورا کە ساڵی 1869 لە بەغداد دەرچووە نووسیوێتی الغزة تطبع في الأسبوع مرة يوم الثلاثاء وهي حاوية لكل نوع من الأخبار والحوادث الداخلية والخارجية. لەمێژووی ڕۆژنامەوانی کوردیدا بۆ هەموو ئەو بڵاوکراوە دەوریانەی کە ڕۆژانەیان هەفتانەیان مانگانە دەرچوون چەند زاراوەی جۆراوجۆر بەکارهێنراون وەکو غەزەتە، جەریدە، مەجەلە، ڕۆژنامە، کۆوار، گۆڤار. هەندێک لەم زاراوانە لە زمانەکانی ترۆ وەرگیراون و هەندێکیان کوردێنراون و هەندێکیشیان داتاشراون. وشەی ڕۆژنامەی کوردی لە ڕۆژنامەی فارسی وەرگیراوە. لە کۆنەوە وشەی ڕۆژنامە لە زمانی فارسیدا بەکارهاتووە. بەڵام ئەوسا پێش ئەوەی ڕۆژنامەوانی دابێ بەو دەفتەرانەیان و تۆ ڕۆژنامە کە داهات و خەرجی ڕۆژانەیان تێدا تۆمارکراوە. هەر ئەم وشەیە لە کۆنەوە لە زمانی فارسیەوە چۆتە زمانی عەرەبیەوە، بەڵام لە عەرەبیدا بە معنای ڕۆژمێر تەقویم بەکارهێنراوە. وشەی جەریدەش ئەگەرچی لە زمانی تورکی و فارسی و کوردیدا بەکارهێنراوە، ئەویش وشەیەکی عەرەبیە. لە کاتی خۆیدا بەو دەفتەریان وتووە جەریدە کە لە دیوان و دەستگای کاربەدەستانی وڵاتدا ڕووداوی ڕۆژانەیان تێدا تۆمارکراوە. ڕەنگە یەکەمین کەسی کوردکەوشەی ڕۆژنامە و جەریدەی لە شێعرەکانیدا بەکارهێنابێ حاجی قادری کۆیی 1816-1897 بێ. ئەو کاتێ حاجی ئەم وشانەی بەکارهێناوە هێشتا ڕۆژنامە و جەریدەی کوردی لە دایک نەبوو بوون. حاجی قادر لە شعرێکیدا ئەڵێ سەد قائیمە و قەسیدە کەس نایکڕێ بە پولێ، ڕۆژنامە و جەریدە کەوتووەتە قیممەت و شان. لە شعرێکی تریدا ئەڵێ کوڕێکی وا نەبوو هەستێتە سەر پێ، بزانێ خەڵقی چۆن کەوتونەتە سەر ڕێ. بکە سەیری جەریدە و حاڵی میلەت، کتێبی تازە و تەریخی دەوڵەت، بزانێ تا چ قەوماوە لە ئەتراف، سەراپا ئاگرە ئەتراف و ئەکناف. وەفایش لە شعرێکیدا ئەڵێ حکایاتی غەریبەی پێیە بولبول جملە خۆکردی، دەڵێ چاپاری ئێران ڕۆژنامەی ئەختەری هێنا. کوردستان، قاهیرە، ژنێڤ، ڤۆڵکسن 1898-1902 یەکەمین ڕۆژنامەی کوردی بۆ ناساندنی خۆی لە وتارە تورکیەکانیدا وشەی غەزەتەی بەکارهێناوە، بەڵام لە وتارە کوردیەکانیدا وشەی جەریدەی بەکارهێناوە. لە لای چەپی یەکەمین ژمارەی ڕۆژنامەکەدا بە تورکی نووسیوێتی عنوان مسردە کوردستان غەزەتەسی، بەڵام لە لای ڕاستیدا بە کرمانجی نووسراوە هەر جار 2000 جەریدەیە بێپارە ئەزێڕێ کەم کوردستانێدا بدەنە خەڵکی.
هەروەها لە سەروتاری هەمان ژمارەدا نووسیوێتی دنیەدا چ قاز موسڵمان هەبێن گوند و باژێرێن هەمیەدا مەکتەب و مەدرسە و جەریدە هەنن چ دەبێت چ نابێت جەریدە دنویسن. لە هەمان وتاردا چەندین جار وشەی جەریدەی دووبارە کردوتەوە. هەر لەو ژمارەیەشدا شعرێکی حاجی قادری کۆی بڵاو کردوتەوە کە تێیدا ئەڵێ زەمانە ڕەسمی جارانی نەماوە چراغی نازم و منشی کوژاوە لە دەوری ئێمە ڕۆمان و جەریدە ئەگەر چی مەقسەدە زانینی باوە. کورتە عاون و تەرەقی غەزەتەسی ئەستەمبۆڵ 1970 دووەمین ڕۆژنامەی کوردی ئەویش وەکو لە ناوەکەیدا دەرەکەوێ بە تورکی وشەی غەزەتەی بەکارهێناوە. بەڵام لە ژمارە 6دا لە شعرێکی کرمانجی محەممەد تایر جزری نووسیوێتی بڤانە سری شادی کودیچافێ من دباری ئەگەر قەڵەم بکارە نەقشکات حەساندنا دڵێ من بۆ پیرۆزیە تفاق و جەریدا وڵایەتێ من دێ 100,000 کتابا بنووسیم و بکەم دیاری. ڕۆژی کورد ئەستەمبۆڵ 1913 بە تورکی وشەی مەجموعەی عەرەبی بەکارهێناوە کە وەرگێڕانی کۆلەکەیشنی ئینگلیزی و کۆلکسیۆنی فەڕەنسیە. بەڵام لە دووەمین ژمارەیدا ساڵح بەدرخان بە ناوی بیمسین ئازیزیەوە لەو تاریکی کرمانجیدا لەژێر ناوی هیشیار بن چەند جارێ وشەی جەریدەی بۆ ڕۆژنامە بەکارهێناوە. لەم وتارەدا نووسیوێتی ئیرۆ تاریخێکی کوردا تونینە کوردا نزانن بەری نهۆ خۆی چەبێن ژنەوعی خۆڕا ژ ئیسلامەتیڕا چ خدمەتکردنە ئیرۆ غەزەتە کوردی نینە نکارن خۆ ژ تەعەدایە ژ حیلە و دەسیسەی سیاسەت خۆ مەحافەزە بکەن خوێندن و نوویساندنێ کرمانجی نینە حتا نهۆ کەسە کتێبێکی سەرف و نەحوی تەدوین نەکریە. ئیرۆ تو قەوم نەمایە و هەر یەک نەخۆیە 15-20 جەریدا بە بەڤان جەریدا حالە خۆیان بەیان دەکەن دەردێ خۆتە شیع دەکەن مەطلب وان هەبە دەخوازن. جەریدە ژ هەر قەومێکی ڕا دبە شونا عەزمانێ حەج قەومێ بێ جەریدەیە ئەو مرۆڤە لاڵە نەدەکارێ دەردێ خۆ بێژێ و نەژی سەعدەکە حاڵ و مۆقعی خۆچیە. هەر لە دووەمین ژمارەیدا خەلیل خەیاڵی بە ناوی مودانیخە ئەوە لەو تاریکی کرمانجیدا لە ژێر ناوی پیرۆز ناوەدا نووسیوێتی هەژمارە ئەوەلی ڕۆژنامەیەوە من خۆن گەلێک پێچاونور و دڵخۆش بووم. لە شوێنێکی تریشدا دیسا نووسیوێتی ڕۆژنامەیەوە پیرۆز بێ هەردوو جار وشەی ڕۆژناوەی خسۆتە ناو جووتەکانەوە. دیارە مەبەستی لە وشەی ڕۆژناوە هەمان وشەی ڕۆژنامەیە کە ئێستا بەکاردێ بەڵام ئەویش لە زمانی کوردیدا نەیتوانی وەجێ خۆی بکاتەوە. هەتاوی کورد ئەستەمبۆڵ 1913-1914 و بانجی کورد بەغداد 1914 وشەگەلی غەزەتە جەریدە مەجموعە ڕیسالەیان بەکارهێناوە. تێگەیشتنی ڕاستی بەغدا 1970 ڕەنگە یەکەمین بڵاوکراوەی کوردی کە بۆ ناساندنی خۆی بە خوێنەرەکانی وشەی ڕۆژنامەی بەکارهێنابێ کە دەسەڵاتی ئینگلیز لە 1970دا واتە لە 2 ساڵی یەکەمین جەنگی جیهانیدا لە بەغدا دەری کردووە. لەژێر ناوی یەکەمین ژمارەیدا نووسیوێتی ڕۆژنامەیەکی سیاسی و ئیجتیماعی و خادمی یەکبوون و سەربەستی کوردانە. ئەم پێناسەیە خۆی تا دوا ژمارەی کە ژمارە 67 دووبارە کردوتەوە. پێشکەوتن سلێمانی 1920-1922 لەژێر ناوەکەیدا نووسیوێتی هەفتەی جارێک دەردەچێت. لە زۆری ژمارەکانی سەرەتادا ناوی غەزەتە و جەریدە و ڕۆژنامە نابا و بەخۆی ئەڵێ دائیرەی پێشکەوتن. بەڵام لە ژمارە 13دا نووسیوێتی بۆ زانین ئەوانە کە هەتا ئێستا پاری پێشکەوتنیان نەداوە وا لە مەولابۆیان نانێرین بەڵام تا ئێستا کە 13 قەزاتەیان بۆ چووە پاری ئەوە دەبێ بنێرن و بیدەن. ئەوانە کە بۆ 3 مانگ پاریان دابوو ئەگەر دەیانەوە قەزاتەیان بۆ بچێت پاری تر بنێرن ئەجینا بۆ ئەوانیش نانێرین. لێرەدا وشەی قەزاتە بە هەڵە لە باتی غەزەتە بەکارهاتووە بەڵام لە ژمارەکانی تریدا وشەکە ڕاست کراوەتەوە و هەندێک لە ڕۆژنامەکانی ئەو سەردەما کە وەکو سەرچاوی هەواڵ لە پێشکەوتندا باس کراون بە غەزەتە و جەریدە ناوبراون. لە ژمارە 55دا وشەی غەزەتەی تایمزی بەغداد و لە ژمارە 71دا غەزەتەکان و لە ژمارە 96دا غەزەتەی ئێرلێ و غەزەتەی ئیقبال و غەزەتەی ئێران و لە ژمارە 85دا وشەی جەریدە و جەرائیدی ئەستانبوڵی بەکارهێناوە. لە ژمارە 118دا کە دوا ژمارەیەتی نووسیوێتی لەم ڕۆژانەدا بۆ خزمەتی وڵات و بەرزکردنەوەی مەعارف جەمعیەتێک بە ناوی جەمعیەتی کوردستانەوە لە سلێمانی تەشەکولی کردووە. بە ناوی بانجی کوردستانەوە ئیمتیازی غەزەتێکی وەرگیراوە کە ئەم جەمعیەتە ئیداری دەکات و جەنابی حاجی مستەفا پاشا مدیری مەسئولێتی. ئەو غەزەتەیە لە مەولا هەفتەی جارێک دەردەچێت. بانجی کوردستان سلێمانی 1922 کە ڕاستەوخۆ بە دوای پێشکەوتندا دەرچووە لە ژێر ناوەکەیدا نووسیوێتی علمی، ئیجتیماعی، ئەدەبی، غەزەتەیەکی حڕ و سەربەستی میلیە. ڕۆژی کوردستان سلێمانی 1922 کە بە دوای بانجی کوردستاندا دەرچووە نووسیوێتی سیاسی، ئەدەبی،
ئیجتیماعی غەزەتێکی ڕەسمیە. بانگی حەق جاسەنە 1923 لە ژێر ناوەکەی دانووسیوێتی سیاسی، ئەدەبی، ئیجتیماعی غەزەتێکی ڕەسمیە لە قەرارگاهی عمومی ئۆردی کوردستان تەبع دەکرێ. ئومێدی ئیستیقلال سلێمانی 1923-1924 نووسیوێتی سیاسی، ئەدەبی، ئیجتیماعی غەزەتێکی ڕەسمیە. ژیانەوە سلێمانی 1924-1926 لە ژێر ناوەکەی دانووسیوێتی ئەم غەزەتەیە غەزەتێکی حکوومەتیە هەفتەی جارێک دەردەچێ. ژیان سلێمانی 1926-1930 کە بە دوای ژیانەوەدا دەرچووە ئەویش لە ژێر ناوەکەی دانووسیوێتی ئەم غەزەتەیە غەزەتەیەکی سیاسی، ئەدەبی، ئیجتیماعیە هەفتەی جارێک دەردەچێ. ژیان تا ژمارە 400 15 مایسی 1934 هەروشەی غەزەتەی بەکارهێناوە. لە 1934 بەدواوە ئینجا وشەی ڕۆژنامەی بەکارهێناوە و نووسیوێتی ژیان ڕۆژنامەیەکی کوردیە. دیاری کوردستان بەغداد 1925-1926 ڕەنگە یەکەمین بڵاوکراوەی کوردی بێ لە دوای تێگەیشتنی ڕاستی بەغداد 1970 کە وشەی ڕۆژنامەی بەکارهێنابێ. دیاری کوردستان لە دێباچەی یەکەمین ژمارەی دانووسیوێتی لە پایتەختی حکوومەتی فەخیمەی عێراقیەدا جەریدەیەکی سیاسی و یومی لازم بوو کە لیسانحاڵی میلەتی کورد بێ. ئەوەڵەن بۆ ئیمتیازی ڕۆژنامەیەکی سیاسی و ئیجتیماعی و ئەدەبی و ئیقتیسادی ئیستیدعایەکم دابوو، لاکن قەوانین و ئەوامیری حکوومەت بۆ نەشری جەریدەی سیاسی 2000 ڕوپی نەقدی دیپۆزیتۆی تەڵەبا کرد. لە دوالاپەڕی بەرگەکەیدا خۆی بەم جۆرە بە خوێندەوار ناساندووە. بە کوردی نووسیوێتی ڕۆژنامەیەکی ئیجتیماعی و ئەدەبی و مسەوەرە و بە زمانی عەرەبیش نووسیوێتی جەریدە ئەدەبیە ئیجتیماعیە مسەوەرە. ئەبێ دیاری لە بەکارهێنانی وشەی ڕۆژنامەدا مەبەستی هەمان وشەی تورکی غەزەتە و وشەی عەرەبی جەریدە بوو بێ کە بەگشتی بۆ چاپکراوی ڕۆژانە و هەفتانە و مانگانە بەکارهێنراوە. ئەجینا دیاری کوردستان لە شێوەی گۆڤاردا چاپکراوە. زاری کرمانجی ڕەواندز 1926-1932 لە ژێرناوی یەکەمین ژمارەی دانووسیوێتی کۆوارێکی ئیجتیماعی، تاریخی، فەنی، ئەدەبی مانجیە. ئەم پێناسەیە تا دوا ژمارەی کە ژمارە 26 دووبارە بۆتەوە. لەو سەردەمەدا لە زمانی ڕۆژنامەوانی عەرەبی و تورکی و فارسی داوشەی مەجموعە کە تەرجمەی کۆلێکسیۆنی فەڕەنسیە بەکارهێنراوە. حوزنی مکریانی ڕەنگە وشەی کۆوار کە بە کۆڤار ئەخوێنرێتەوە لە باتی مەجموعە و کۆلێکسیۆندا تاشیبێ و بەکارهێنابێ. هاوار شام 1932 لە ژێر ناوی یەکەمین ژمارەی دانووسیوێتی کۆمەڵا کوردی کە دیارە مەبەستی لە وشەی کۆمەڵ هەمان مەجموعەی عەرەبیە، بە تایبەتی چونکە لە بەشە عەرەبیەکەی هەمان ژمارە دانووسیوێتی لقد أسسنا مجموعة هاوار لغاية علمية وأدبية محظة. لجمارة بينجيدا وشي كومالي غوري وبكوفارو لجيرناوي هاوار دانوسيويتي كوفارا كردي. هەلم ژمارەیەدا نامەیەکی حوزنی مکریانی بڵاو کردوتەوە دوور نییە لەسەر پێشنیاری ئەم جەلادەت بەدرخان وشەی کۆمەڵی گۆڕی بێ بە کۆڤار. لە ژمارە 8 هاوارەوە لە تەنیش کۆڤارا کوردی نووسیوێتی مەجەلە کوردیە. ڕووناچی هەولێر 1935 کە ئەویش وەکو زاری کرمانجی حوزنی مکریانی سەرنووسەر و بەڕێوەبەری بووە لە ژێر ناوەکەی دانووسیوێتی کۆوارێکی هەفتەیە علمی ئیجتیماعی ئەدەبی کوردیە. گەلاوێژ بەغداد 1939-1949 لە ژێر یەکەمین ژمارەی دانووسیوێتی گۆڤارێکی ئەدەبی و سەقافی مانجی کوردیە تا دوا ژمارەی هەمان وشەی بەکارهێناوە. نیشتیمان مکریان 1943 لە ژێر ناوەکەی دانووسیوێتی کۆوارێکی کۆمەڵایەتی ئەدەبی خوێندەواری مانجی کوردیە. دەنجی جێتی تازە بەغداد 1943-1946 کە ئەویش حوزنی سەرنووسەری بووە لە ژێر ناوەکەی دانووسیوێتی کۆوارێکی ئەدەبی خوێندەواری زمانی ئیجتیماعی پەیامی هەفتەیی کوردیە. نزار بەغداد 1948 لە ژێرناوی بەشی کوردی دانووسیوێتی گۆڤارێکی هەفتەیی سیاسی کوردی و عەرەبیە. ڕۆژانوو 1943-1946 کامەران بەدرخان لە چەندین ژمارەیدا کە بە کرمانجی و بە پیتی لاتینی لە بێرودەری کردووە لە ژێر سەردێڕی چاپا کوردی دانووسیوێتی نها بە زمانی کوردی 17 کۆڤار و ڕۆژنامە دەردەکەون. لەم هەواڵە کورتەدا ناوی ڕۆژنامە و گۆڤارەکانی ئەو سەردەمە و شوێنی دەرچوونیان بازەکە. هەتاو هەولێر 1954-1961 نووسیوێتی کۆڤارێکی وێژەیی ئەدەبی کوردیە. لە چلەکانی سەدەی 20ەمەوە وشەی ڕۆژنامە لە باتی وشەی غەزەتەی تورکی و جەریدە و سەحیفەی عەرەبی و وشەی کۆوار کە دواتر بووەتە گۆڤار لە باتی وشەی مەجەلەی عەرەبی لە زمانی ڕۆژنامەوانی کوردیدا لە عێراق و سووریا و ئێران چەسپیوە و جێگیر بووە.
ئەوەی گوێبیستی بوون بەشێک بوو لە کتێبی بەدەم ڕێگاوە گوڵچنین قوتابخانەکانی ڕۆژنامەوانی کوردی و سەردەمی قەڵەم و مراجعات، نووسینی نەوشیروان مستەفا ئەمین، خوێندنەوەی کاوان کەریم. بەدەم ڕێگاوە گوڵچنین قوتابخانەکانی ڕۆژنامەوانی کوردی و سەردەمی قەڵەم و مراجعات، نووسینی نەوشیروان مستەفا ئەمین، خوێندنەوەی کاوان کەریم. کێشەی دارایی ڕۆژنامەوانی کوردی. سەرباری کێشەی سنوورداری ئازادی ڕۆژنامەوانی کوردی، کێشەی دارایی بە واتایەکی تر کێشەی دابینکردنی پارەی بارەگا و چاپ و بڵاوکردنەوە و کارکەرانی ڕۆژنامەکە مەسەلەیەکی ئاڵۆز و پڕ لە گیر و گرفت بووە. ڕۆژنامەوانی دەستگا و دامەزراو نەبووە و نەبووتە کارێکی بازرگانی تا بتوانێت خۆی بژێنێ، بەڵکو کارێکی یەکتەنی بووە، بەسراوە بە دەستپێشکەری و توانای دارایی خاوەنەکەیەوە. لەبەرەوە هەندێک لە ڕۆژنامە کوردیەکان بێ ئەوەی دەستگاکانی حکوومەتدان بخەن لەبەر بێدەرامەتی خۆیان پەچیان کەوتووە. سەرچاوی بژێوی ڕۆژنامەی کوردی بریتی بۆ لە 1. توانای دارایی خاوەنی ڕۆژنامەکە و 2. ئابوونی بەشدارەکانی و 3. پارەی ئیعلانات بە تایبەتی ئیعلاناتی حکوومەتی 4. یارمەتی خێرەومەندانی کورد ئەگەر بوو بێ. ئابوونی بەشدارەکان سەرچاوی سەرەکی بووە، لەبەر ئەوە هیچ ڕۆژنامەیەکی کوردی نییە لەم بوارەدا هاواری لێ هەڵنەستا بێ و گلەی لە ئابوونەکانی نەکرد بێ و داوای ناردنی نەکرد بێ. لێرەدا چەند نمونەیەک ئەنووسمەوە. پێشکەوتن. یەکەمین ڕۆژنامە کە لە سلێمانی دەرچووە پێشکەوتن بووە، ئەگەرچی ڕۆژنامەیەکی حکوومەتی بووە و دەسەڵاتی داگیرکەری ئینگلیزی لە پشت بووە، لەگەڵ ئەوەشدا کێشەی ئابوونی هەبووە. لە ژمارە 11 ڕۆژی 8 جولای 1920دا مستەفا مەزهەری بەڕێوەبەری ڕۆژنامەکە نووسیوێتی بۆ خزمەت کڕیارەکان، ئەوانەی کە هێشتا پارەی کڕینی پێشکەوتنیان نەداوە ئەگەر پارە نەنێرن لە مەولابۆیان ناچێت. کڕیارەکانی ناوشار پارە بنێرن بۆ بەندە، هینەکانی دەرەوە بە پۆستەدا بینێرن بۆ پێشکەوتن. کڕیارەکانی دەرەوە ئەبێ پارەی پۆستە کە پێشکەوتن بۆیان دەبا جارینی و ئانەیە لەگەڵ هی کڕینەکەدا بینێرن. مستەفا لە ژمارە 19 سەپتەمبەری 1920دا دیسانۆ نووسیوێتی بۆ کڕیارەکان، ئەو زاتانی کە هەتا ژمارە 13 پێشکەوتنیان بۆ چووە و هێشتا پارەیان نەداوە تکام وایە کە ئەو پارەیە کەرەم بکەن و بینێرن بۆ پێشکەوتن. ئەم پارەیە کە بە پێشکەوتن دەدرێ بەشی کاغەزەکەیشی نییە، اینجا کەوابوو پێ بەکەلکەوە نەنێن باشە. ئەوی خوا پێمان دەبەخشێ و بۆمان دەگەێنێ ئاگاداری بکەین، قەدری بگرین، شکر و سەنای لەسەر بکەین تا زیاترمان دەستکەوێت. ئەجینا پەشیمان دەبینەوە، پەشیمانیش کەڵک ناگرێت. مستەفا دوای دەرچوونی زیاتر لە 100 ژمارەش لە ژمارە 106 چواری مەی 1922 دانووسیوێتی پێشکەوتن. لە ژمارەی 104ەوە دووەم ساڵی پێشکەوتن تەواو بووە. لە ژمارە 105ەوە کڕیارەکان قەرزداری ساڵی تازن. ئەوی تالیبە سەر لە نوێ قەید دەکرێتەوە. ئەوانەی کە لە ئابوونەی پار قەرزدارن تکا دەکەین لەگەڵ هیچ ساڵی تازەدا ئابوونەکانیان بگەێنن. هەچ کەس تالیبی قەیدکردنەوە نییە معلومات بدا تاکو غەزەتەی بۆ نەنێرێت. دیاری کوردستان بە 3 زمانی کوردی، عەرەبی و تورکی لە بەغداد دەرچووە. لە دوالاپەڕی هەموو ژمارەکانی دانووسیوێتی کڕیاری لە بەغدا ساڵی بە 12 شەژمانجی بە 7 لە دەرەوە ساڵی بە 15 شەژمانجی بە 8 ڕوپیەیە. بۆ قوتابی و فەقێ لە بەغدا ساڵی بەدا لە دەرەوە بە 12 ڕوپیەیە. بۆ مەمالیشی ئەجنەبیە ئوجرەتی پۆستەی ئەخرێتە سەر. بۆ ئیعلانات مشتری لە تەک ئیدارەخانە پێگێت. لە ژمارە 14 21 تشرینی یەکەمی 1925دا لە ژێر ناوی ڕجا دانووسیوێتی دەستگیر و یاریدەدەرمان خزمانە، خێرخواهان و ئاشنایانە، هیوامان هەر بەوانە و بەسەعی و غیرەتی خۆمانە، سەرمایەکی تر و پشتیوانێکی ترمان نییە. بۆ دەوام و گەورەبوونی دیاری کوردستان و نەفعی هەمومان ڕجا ئەکەین قیمەتی کڕیاری فەرامۆژ نەفەرمونون، بە پۆستەدا بینێرن. ئەوانەی کڕیار نین و جەریدەیان بۆ ناچێت داوا بکەن، خۆیان گەورەتی بنوێنن، بۆمان بنووسن. لە ژمارە 16دا لە ژێر سەردێڕی بۆ هەموو براو خزمان دانووسیوێتی دیاری کوردستان بە حەسەبی وەزعیەت و ڕەسم و نەفاسەتی مەسرەفی لە ئەم ساڵی گەلێ زیاترە، بۆ کەس زەرەری نەبووە، بۆ خێر و نەفعی میلەت و ئەمسالی تەئسیر و خزمەتی بووە. وەک دائیمەن گوتومانە ئەمەی خۆمانە، هیوامان هەر بە خۆمانە و بە غیرەتی براو خزمانە. حسێن ئەفەندی تەحسیلدارمان بە عایدات بۆ دەرەوە نارد، زۆر ڕجا ئەکەین تەئخیری مەکەن. لە ژێر ژمارەی متەسەرسیل مقابلی مەقبوزی مەطبوع و مەمهور بە ئیمزای صاحبی ئیمتیاز و مۆری ئیدارەخانە قیمەتی کڕیاری پێکەرم بفەرمونون. ساڵانەی 1000 لاپەڕەی بە 15 ڕوپیە زۆر نییە، قەناعەت و فیداکاری تێدایە. گەلێ مەسرەفی لێکراوە، مەسرەفی خۆی دەرنەهێناوە. مەطلبمان بۆ نەفع و خێری میلەت و مەملەکەتە.
مان و گەورەبوونی بە بەخێوکردنی وەجیبەی هەمومانە. بۆ ئەمە ئابوونەبوون و فەرامۆژ نەکردنی ساڵانەی کافیە هیچی تری پێ ناوێ. ئەوی بۆ خودا و خۆی بێ لە کیز ناچێ. ژیان لە ساڵی دووەمیەوە چەندین جار و بە چەند چەشنی جیاواز داوای پارەی لە ئابوونەکانی کردووە. لە ژمارە 55 و 56 و 59 و 61 و 64 و 69 و 74دا ئەم داوایی دووبارە کردوێتەوە. ژیان ئەتانەوێ ئەم قەزاتەیە بەڕێوە بچێ و بژی حەقی کڕیارەکەی دوامە خەن و زوو بینێرن. لە ژمارە 58دا نووسیوێتی تکا لە کڕیارە محتەرەمەکانمان لە کڕیارەکانی دەرەوەمان خاسەتەن تکا ئەکەین کە بۆ ئەمەی بەڕێک و پێچی غەزەتەکانیان پێبگات و مەیدانی گلەیی نەمێنێ لەمە دوا لوتفەن لە گۆڕینی ناو و نیشانیان زوو خەبەردارمان بفەرمونون و دیسان تکا ئەکەین ئەوانەی کە قەرزداری ژیان و بەدەلاتی ئیشتیراکیان پڕ نەکردوێتەوە بەبێ دواخستن بە ناوی ئیدارەخانەوە بەناردنی هیمەت بفەرمونون. لە ژمارە 79دا نووسیوێتی تکا لە کڕیارەکانی دەرەوەمان تا ئێستا بۆ ناردنی بەدەلاتی ئابوونە کە لە بەقایە داماوەتەوە گەلێ جار عەرزمان کرد. کڕیارە محتەرەمەکانی دەرەوەمان لەگەڵ ئەمەی کە ئەمڕۆ مودەتێکە غەزەتەمان دەرەچێ هێشتا ئەعزەمیان بەدەلاتی ئیشتراکیان نەداوە. ئەمە ئەبێتە مانیعی بەڕێوەچوونی ژیانمان بۆ هەموو لایەک خصوصی مقداری مەطلوبمان عەرز کردووە. ڕجا ئەکەین بەبێ دواخستن هەر کەسە حسابی خۆی پڕ بکاتەوە و دیسان تکا ئەکەین بۆ ئەمەی منتەزەمان غەزەتەکانیان پێبگات و مەیدانی گلەیی نەمێنێ لەمە دوا لوتفەن لە گۆڕینی ناو و نیشان زوو خەبەردارمان بفەرمونون. لە ژمارە 89دا نووسیوێتی بۆ کڕیارە محتەرەمەکانمان تەبیعی هەموو ئەیزانن ئیدارەکەمان مەساریفاتی زۆرە بۆ تەبعی غەزەتەیەک پارێکی زۆر لازمە مقابل بە هەموو سەرفیاتیە واریداتی پێویستە. ڕجا لە کڕیارەکانمان ئەکەین و ئەم مەسئلەیە حەواڵەی ویجدانیانەکەین. ئەوانەی کە حەقی 2 ساڵ 3 ساڵیان لەسەرە و لە ئیبتیدای نەشری ئەم غەزەتەوە هێشتا هیچیان نەداوە یا بەجارێ و یاخود بەقیز پارەی ئابوونەکەیان بنێرن. ژیان لە ژمارە 133دا بە هەڕەشەوە نووسیوێتی ئاخر ڕجا هەتاکو ئێستا بۆ تەراکومی بەدەلاتی ئابوونەی غەزەتەکەمان متعەدی دەفعا ڕجامان لە مشتەریکانمان کرد لەوانەی کە هێشتا حەقی 3 و 4 ساڵیان لایە ڕجا ئەکەین بۆمان بنێرن و ئیلا وەکو غەزەتەکەیان بۆ نانێرین مەجبور ئەبین بە مراجعەتی قانونی و لە غەزەتەیشان ناویان دەرج ئەکەین. ژیان پێچێ هەموو ئەم ڕجاوتکا و هەڕەشەیە کەڵکی نەبوو بێ لەبەر ئەوە یەکێ لە فەرمانبەرەکانی چاپخانەیان ناردووە بۆ کۆکردنەوەی. لە ژمارە 184دا نووسیوێتی تکایەکی تایبەتی هەموو ئەیزانین لە محیتی کوردستانە هەر ئەم غەزەتە کوردیە هەیە و ئەمەش چونچی مشتەرەکانی مەعاونەتی ناکەن و حەقەکەی لە میعادی خۆیدا تەسلیم ناکەن نەقابل نییە ئینتیزامێکی پێ بدرێ بەڵکو ئەگەر هەروە بمێنێتەوە ناژی. ساڵانەی غەزەتەکە ئەوەندە نییە کە ئەهەمیەتی بێ حەقی ساڵێکی غەزەتەیەکی ترە. لەسەر هەموو حەمیەتمەندێک و وەتەنپەروەرێک پێویستە بە جدی مەعاونەتی بکات و بیژێنێ. اینجا بۆ ئەوەی غەزەتەکەمان بژی و بتوانین ئینتیزامێکی پێ بدەین ڕجا لە مشتەریەکانی خارج و داخل ئەکەین و بیل خاصە لە قسمی مەمورین و ئەوانەی کە هێشتا حەقی 4 ساڵیان لامەوە و مەبلەغێکی زۆر قەرزدارن ئیتر مەیدانی نووسین و بەعزێ مەعاملە نەدەن و بە ئەوەل واسیتەدا بە ناوی سندوقی بەلەدی سلێمانیەوە چەند قەرزدارن بۆمان بنێرن و ڕجاکەمان تەرویج بفەرمونون. زاتەن لە موظەفینی مەطبعا شێخ تەیب ئەفەندی بۆ کۆکردنەوەی بەدەلاتی غەزەتەکان نێررا بۆ کەرکووک، هەولێر، ڕەواندز، کۆیا، شەقڵاوە. ئیستیرحام ئەکەین مەعاونەتی بفەرمونون و بەدەلاتەکەی بە تەواوی تەسلیم بکەن. عەلی عیرفان لە ژمارە 82/29/1970دا بە ناونیشانی تەشەکورات و ڕجا نووسیوێتی لێکی ئەم مانگەوە هەفتەی 2 کەڕەت دووشەموان دەفعەیەک و پێنجشەموان دەفعەیەک غەزەتەکەمان ئینتیشارەکات و تەبیعی لەمە دوا مەطبعەکەمان مەسرەفێکی فەوقەلعادە زیاتر بە ناوی خزمەتی میلەت و وەتەنەوە ئیختیارەکات. لەبەر ئەوە ڕجا ئەکەین لە مشتەریەکانمان کە مەعاونەتمان بفەرمونون و لە وەخت و میعادی خۆیدا بەدەلی ئابوونەی غەزەتەکە بە ناوی بەلەدیەوە بۆمان ڕەوانە بفەرمونون. لە ژمارە 97دا ئەم تکایی بڵاو کردوێتەوە. لە موظەفینی مەطبعا شێخ تەیب ئەفەندی بۆ کۆکردنەوەی بەدەلاتی غەزەتەکە نێررا بۆ کەرکووک، هەولێر، ڕەواندز، کۆیا، شەقڵاوە. ئیستیرحام ئەکەین مەعاونەتی بفەرمونون و بەدەلاتەکەی بە تەواوی تەسلیم بکەن. لە ژمارە 220دا ئەم ئاگاداریەی بڵاو کردوێتەوە. تکایەکی تایبەتی ئیدارەی غەزەتەکەمان بۆ کۆکردنەوەی بەدەلاتی ئابوونە ئەوی لە خزمەت ئەو زەواتە چیرامانەیە کە لە بەغدادن جەنابی شاکیر مجریم ئەفەندی کردووە بە وەکیل دەفتەرێکی مصدەقی بۆ ناردووە. ئیستیرحام لە مشتەریەکانی بەغدادمان ئەکەین ئەو مقدارە پارەی کە لە خزمەتیانە و کە لای شاکیر ئەفەندی معلومە بە تەواوی تەسلیمی بفەرمونون. ئومێدی قەویمان بە کڕیارە محتەرەمەکانمان هەیە کە بۆ یاریەدانی غەزەتەکەمان هەموو نەوع مەعاونەتێک درێغ نەفەرمونون و تیکراری ئیستیرحام ئەکەین بەدەلاتەکەی بە تەواوی تەسلیم بفەرمونون. ژیان
پیرەمێرد شێخی ڕۆژنامەوانەکانی کورد لە ژیان ژمارە 458 12 تشرینی یەکەمی 1935دا لەژێر سەردێڕی ژیان و ئاخر قسەیدا بە تووڕێیەوە نووسیوێتی ژیان ئەمە ساڵێک و 2 مانگ لە ساڵ تێپەڕی کە بۆ ئابوونەکانمان دەچێ هەندێک پارەیان نەنارد. چەند زەواتی کیراممان هەیە کە میلەتپەروەرن و داراو بووان ڕۆژی وا هەیە چارەک دینارێ بە هەوا خەرج ئەکەن بە ساڵێ چارەک دینارێ بۆ ڕۆژنامەکەی خۆیان نانێرن کە کوردستان هەموو چرایەکی کوژاوەتەوە و تەنها ژیانی ڕەنجێکی میلەتەکەی خۆی دەنوێنێ و تا ئێستا بۆ هەموو تەنگانەیەک لە پێشەوە بووە و لە هیچ نەترساوە و ناشترسێ. خوایار بێ لە هیچ لایەکیشەوە هیچی بۆ نەبێ هەردەژی خۆی پیرە بەڵام ڕۆحی نەوجەوانانی لە پشتە، ئەو نەوجەوانانەی کە بۆ پارێزگاری میلەتەکەیان لە مەیدان نەعرەیان کێشا و ژیانی پیریان هێنایە جۆش. ژیان هەندێ پارچەی وەک ڕۆحی مەولەوی و پەندی پێشینان و 12 سواری مەریوان و مەموزینی تایە کە کۆلیکسیۆنەکەی بە دینارێکە. چ جای ئەمە ساڵی 150 فلسمان بە پولی پۆستەی داوە. ئەوانەی کە بۆمان ناردوون بە پیاومان ناسیون، ئێستا ئەگەر پاری ئابوونە نەنێرن چونکو عەکسی ئەمەلن ئیتر ڕۆژنامەیان بۆ نانێرین و لەمە دووە هەر کەسێکیش پێشین پارە نەنێرێ ڕۆژنامەی بۆ ناچێ. تا هەفتەی ئایندە هەرچی پاری ئابوونی نەداوە لە ژێرناوی سەرچەوتیدا ناوی ئیعلانەکەین، ئیتر کەیف و خەتای خۆتانە. هەر پیرەمێرد لە ژین ژمارە 562 سیانزەی نیسانی 1939دا لەژێر سەرناوی گلەیەکمان لە زاتێکی بزورگدا نووسیوێتی جەنابی جەمیل ئاغای سەرداری عەشرەتی هەموو گەردی 3 ساڵ لەمە پێش لە خدمەت ئەحمەد بەجی متەسەڕیفی هەولێردا خۆی و 3 ڕئیسی ئابوونەی ژیان بوون. 2 ساڵ بە پۆستەدا بە واسیتەی وەستە ئەمینی بەربەرەوە لە هەولێر غەزەتەمان تەقدیم کردن. قدومی غەزەتەشی بۆ بەخێرگەڕا، ئەو هەموو دەوڵەتە مەعاشی مەبعوسیشی چوە سەر. ئێمە لە بیرچوینەوە وامانزانی چونکە بە هەموو کوردەواری تەنها چاوێکمان هەیە کوێری ناکەن. لەسەر هەمان بابەت لە ژین ژمارە 565 11 مایسی 1939 دا نووسیوێتی جاری بەرو نووسی بوومان کە جەنابی جەمیل ئاغای گەردی و 3 ئاغایتریان ئابوونەی 2 ساڵی ژیانیان لەلایە بۆیان نەناردوین، هیچ دەنجێکیان نەبوو، وا دووبارەمان کردەوە. ئەگەر ئەم جارەش جواب نەبێ بە ڕادیۆ داوایان لێ دەکەین. دیسان لە ژین 571 22 حوزەیرانی 1939 دا نووسیوێتی 1-2 جار لە غەزەتەدا بەگوێی جەمیل ئاغای گەردیمانە هەڵدا کە پاری ئابوونی ژیانمان بۆ بنێرێ، نەیبیست، ناچارمان لە مەحکەمەدا ئیقامەی دەعوامان کرد. ڕۆژی 22 حوتی 1939 میعادی محاکەمەیە، ئەو ڕۆژە هەر کەسێ لە هەولێرەوە بۆ سەیری محاکەمە بێت ئیدارەی ژین مەسرەفیە کێشێ. دیسان لە ژین ژمارە 581 21 ئەیلولی 1939 دا نووسیوێتی سوپاسی ئاشکرا ئێمە لە هەموو شیمالی کوردستاندا لەسەر قەڵای هەولێر چرایەکی عیلم و سەماحەتمان هەیە، ناوی گچکەیە، خۆی زۆر گەورە و مەزنە، مەولەویش مەعدومە، ئێستاش مەوجودە. ئەم زاتە کە ئەمڕۆ ئەمسالی نەماوە و یەگانە شەخصە ئەم جارە بەیانی خۆشنودی دەربارەی غەزەتەکەمان فەرمووە. ئەمە بۆ ژین سەرمای ژینە و بەڕاستیش ژین خۆی دەیەوێ بۆ خدمەت ئەو بچێ چونکی تێدەگا خاوەندی ژین ساڵی 3 ڕۆژ بە تایبەتی ئەچێ بۆ خدمەت سەید ئەحمەدی خانەقا تەنها بۆ ئەوەی کە تێدەگا ڕەند و قەلەندەر لە کێوی عەرەفات یەکتریان ناسیوەتەوە. ئێمە بێمەعنای ئەڵێن نەکاتجابێ سەید نوکتەیەکی پیرێژنی تێخا. بڵێن چی؟ شیمال ئەم نەو عەزەواتی تایە. لەو لایشەوە جەنابی جەمیل ئاغای گەردی بۆ بەدەلی ئابوونا خستینە محاکەمەوە. ناچارمان حکمی محکەمەمان وەرگرت. داومانە بە دائیرەی ئیجرا، چونکو دەرەجەی ئیقتیداری ئینکار ناکرێ. طبیعی لە دائیرەی ئیجرا تەڵەبی حەبسمان کردو و تەنفیزیش دەکرێ. لەبەر دڕانی لاپەڕەکە ناخوێنرێتەوە. ڕووناچی حسێن حوزنی مکریانیش لە ژمارەدەی 25 نیسانی 1936 ڕووناچیدا لەژێر سەرناوی پاڕانەوە و تکاو خۆیش دانووسیوێتی لەبەر ئەوە کە ئەم مەجەلە جگە لە دراوی مشتەریکە محتەرەمەکان چی ڕێگایکی دیکەی نییە بۆ خۆشیاندن، بە تایبەتی لەبەر مشتەریکە خۆشەویستەکان دەپاڕینەوە بۆ ئەمە کە ئەم مەجەلە ئیدارە بکرێونەکەوێ بەدەلی ئیشتیراکی ساڵانەمان پێلوتف فەرموون. هەروەها لە ژمارە 11 16 مایسی 1936 ڕووناچیدا لەوتارێکیدا لەژێر سەرناوی فەیلسوف مەرحوم جەمیل سەدقی زەهاوی دانووسیوێتی کتێبە چاپکراوەکانی ئێمە ئەمڕۆکە گەیشتوتە 22 نوسخە و 14 جلد کتێبی گەورەم نووسراون و حازرن و چاپ نەکراون، هەروە ماون و لە احترام و نان ڕۆژی 100 پایە سەرۆژێرم نەک بەرەو ژوور کە داوای حەقی نوسخەیەکی کتێب لە گەورەیەکی کورد بکرێ و دەزانێت سوال دەرۆزەی لێ دەکرێت کە لەگەلێک جێگایان ڕووی داوە. لە هەرە گەورەکانی کورد لە عاسیمەیە داوای بەدەلی ئابوونی ساڵێکی مەجەلەی ڕووناچی کە 750 فلسە لێکرا بوو. فەرموو بیان بە مەرقەدی باوکم فلوسێکم نییە، بەڵام مانگ بە مانگ ممچینە بیدەم، ئەگەرچی 50 بۆ 60 دینار گیرە وەردەگرێ. گەلاوێژ
گەلاوێش کە لە سەردەمی خۆیدا خوێندەوارێکی زۆری هەبوو ڕۆشنبیرانی کورد بە تەنگمان و دەرچوونی بەردەوام و ڕێکوپێکی گۆڤارەکەەوە بوون لە ساڵی یەکەمیەوە تا داخرانی لە ساڵی دەهەمیدا بەردەوام هەمان کێشەی هەبووە. لە ژمارە 56 مایس و نیسانی 1940دا کە هێشتا لە ساڵی یەکەمی تەمەنیدا بوو نووسیوێتی تکا هەتا ئێستا بەشی زۆری خوێندەواران پاری ساڵانەی گەلاوێژیان نەناردووە. لامان وایە ئەمە لەبەر ئەوەیە کە نازانن بۆچۆ و بۆچەی بنێرن. بۆیە تکایان لێ ئەکەین کە ساڵانەی گەلاوێژ بەم ناونیشانەیە و بۆ پۆستەدا بینێرن. بەغداد، فندق وادی سەلام، ئیبراهیم ئەحمەد محامی. ئیتر هیوامان هەیە گەلاوێژ فەرامۆژ نەکەن. گەلاوێژ دیسان لە ژمارە 7 حوزەیرانی 1940 دانووسیوێتی تکا لەو خوێندەوارانە ئەکەین کە هێشتا پاری ئابوونیان نەداوە بە حەواڵە بەو ناونیشانی خوارەوە بۆمانی بنێرن. بەغداد، فندق وادی سەلام، ئیبراهیم ئەحمەد. لە ژمارە 8 تەموزی 1940دا دیسان نووسیوێتی تکا لە خوێندەوارە خۆشەویستەکانمان لە کاتێکدا کە ئومێد ئەکرا گەلاوێژ بە تاقانە نەمێنێتەوە کەچی داخەکەم ئێستا خواخوای ئەوەمانە بتوانین خۆیمان پێبەخێو بکرێ. ژمارەی ئەم گۆڤارە هەتا ئێستا گەیشتۆتە 9. هێشتا زۆری وا هەیە گەلاوێژ سفتاحی لە دەستی نەکردووە. اینجا لەبەر ئەوەی ناتەواوی گەلاوێژ کە لە دەمێکەوە ئاواتەخوازی هەڵاتنی بووین ناتەواوی کورزبان پیشان ئەدا. هیوامان هەیە بۆ یاریدەدانی هەر کەسێ بەپی توانای هەوڵ بدا تاکو گەلاوێژ هەمیشە گەش و ڕوو خۆش بێ. لە سەروتاری ژمارە 11 کە پێکەوە لەبەر یەکدا دەرچوو نووسیوێتی گەلێت کامان لەو خوێندەوارانە کرد کە تا ئێستا پارەی گەلاوێژیان نەداوە بینێرن. داخمان ناچیە هیچ دیار نەبوو. ئێستش کەوا ساڵی یەکەم ئەبڕێتەوە نزیکەی 200 کەس ئابوونیان لاماوە. اینجا تکامان لەم خوێندەوارانە ئەوەیە کە لەم مانگەدا ئابوونەکەمان بۆ بنێرن و ئەگەر گەلاوێژیان ناوێت ئاگادارمان بکەن کەڵەشێریش نەبێ خوا ڕۆژە کاتەوە. ئیتر لە گەلاوێژیش گەشی و لە خوێندەوارانی بەهیممەت یارمەتی. دوای چەندین ساڵ ئەم گرفتەی گەلاوێژ هەر بە چارەسەر نەکراوی ماوەتەوە. بەم هۆیەوە تووشی کێشەی کەم دەرامەتی بووە. خەریک بوون گۆڤارەکە بوەستێنن. بەم بۆنەیەوە پیرەمێرد لە ژین ژمارە 876 26 حوزەیرانی 1940دا لە ژێر سەردێڕی بەرەودوان نووسیوێتی ئۆف عەلا ئەدین ڕۆڵەی باوانم ئاگرت بەردایە ژین و ژیانم. ئێمە لەم دوای ڕۆژەمانە هیوایەکی تازەمان بۆ پەیدا بوو کە میلەتەکەمان بەخۆیانە هاتوون و کەوتونە سەودایەکی خۆ بە خەڵک ناسین و نیازیانە بکەونە ڕیزی میلەتە خواپێداوەکان و ئەم هیوایەش زۆرتر بەوە پەیدا بوو کە لە پایتەختدا گۆڤارێکی کوردی چاک و پاک و ڕووناکمان هەیە وە گەلاوێژ بە هەموو لایەکدا شەوق و پەرشنجی ئەڕوا و هەست و زانستی کوردان لەو تریفەی نووری ئاسمانیدا دەردەخا. چەند خۆش بوو لە ئێران و توران و لوبنان و کۆنەشاری فیرعەونەکانە دەنجی دابەوە. بارەها ژیان و ژینم لە دەور ئەجێڕا و بە نەغمەیەکی دڵشادی و ئەمنووسی گەلاوێژ خوشکە باڵا بەرزەکەی ژین و ساڵە و ساڵ بالۆرەیەکی پیرۆزانم بۆ گوت کەچی لە کەچی بەختی ئێمە و کەجڕەوی گردوون ئەو پەریە نازدارەمان کەوتۆتە گیانەڵا. ئەمەش دیارە لەبەر ئەوەیە کە پاری ئابوونەی بۆ نانێرن. مادەم گەیە ئێسکەم با پەردە لە ڕووی پەچەپۆشەکان هەڵماڵم. هەر لەم شاری خۆمانەدا زۆری وایە کە نازانێ بەڕێک و پێچی عەرەبی بخوێنێتەوە ئابوونەی 1-2 غەزەتەی عەرەبی پێشەکی ئەنێرێ غەزەتەی بۆ دێت. هیواشمان هەیە ڕەهبەری ئەکا غەزەتەیەک بە تەواوی ئەژێنێ. لە شارەکەی خۆمانە چەند دەستێک و کۆڕی پۆکەری مەکشوف ئەبینم هەموو خۆیان بە ئەدیب و شاعیر و مەلیک ئەلشوعەرا و مەنسوبی مەعاریف ئەزانن. شەوی وا هەیە پاری ئابوونی 10 ساڵی گەلاوێژی تێ ئەبرێتەوە کە بە ڕۆژ باسی پاری ئابوونی گەلاوێژی لەلا بکەی وەک شەمشەمە کوێرە چاو ئەقوچێنن کە ئیژێتە مەیدانی میلەتپەروەری بە باڵەفڕن. لاوە قوربەسەرەکانیش بەم چەکە و کەوانەوە کەوتنە سەودای قەومیەتەوە. دیارە گەنجێک کە هێشتا نەکەوتوتە دەست و مەقامی خۆی و پاری نییە دڵ بە پارەدارەکانە بەستێ. تخوا میلەتێک کە دەرباری سەقافە و چرای ڕێی بەختیاری خۆی وا بجوڵێتەوە چ حەقێکی هەیە بەلاوە بڵێت تۆ بۆج نامناسیت. وەڵڵا بە هەموو معنایەکەوە کەسبە لە دڵمەوە دێت کە ئەم سەجێ پیا و ماقۆڵ و پارەدارانە ئەخەمە پێش چاوی دۆست و دوژمن تفی بەرەو بایە. بەڵام ئەڵێ چی؟ وا نووسیم بۆ ئیدارەخانەی گەلاوێژ دەفتەری ئەو نامەدارانم بۆ بنێرێ و وەکالەتی ژوەرەگرم. هەر بۆ بەدناوی و تەرزیلکردنیان ئیقامەی دەعواکەم برایمیش ناکەم بەوە چیل. ئەوقاتێکی لاوە دێنم بە مەسرەفی محاکەمە و ناوی منێ لێنانەوە ئەو پارەیان لێسێنم. شەرتە بۆ ژینیش تەنها 1 زار لە بەگزادە بەو دەردەبەرم. خوا لە وەجاخیان نێڵێ. عین حا گەلاوێژ لە هەندێک ژمارەکانیدا ناوی هەندێک لە قەرزدارەکانی بڵاو کردوتەوە بەڵام ئەویش بێسوود بووە. لە ژمارەیەکی ساڵی دەی کانونی دووەمی 1940دا کە 2 ساڵی تەمەنی بووە مەساریفی ژمارەیەکی ساڵی دەی بڵاو کردوتەوە. مەسرەفی ئەو ژمارەیە 54 دینار بووە.
بەڵام دەرامەتی گەلاوێژ لەو مانگەدا 39 دینار بووە، واتە 15 دینار کورتیەناوە. خۆی بەتوان جەونووسیوێتی جارێ وا لەم سەرەتای ساڵەدا کورتی بوو بە ئەمەندا. هۆی ئەم خوێنساردیەی خوێندەواری کورد بەرامبەر ئابوونەی ڕۆژنامە و گۆڤاری کوردی زیاتر لەوەی دەستکورتی دارایی خوێندەوارەکە بێ ئەگەڕێتەوە بۆ ئەوەی کە خوێندنەوەی ڕۆژنامە و گۆڤار لە لای کورد هێشتا نەبووە بەخوو وەکو لای گەلانی ئەوروپی و دانیشتوانی هەندێک لە پایتەختەکانی وڵاتانی ناوچەکە بووە بەخوویەکی ڕۆژانە. جا بۆچی نەبووە بەخوو ئەهێنێ لێکۆڵینەوەی تایبەتی مەیدانی و ئەکادمی لەسەر بکرێ؟ هەتاو لە ژمارەی ڕۆژی 2/12/1960 ڕۆژنامەی ژیندا جیوی مکریانی خاوەنی ئیمتیازی گۆڤاری هەتاوی هەولێری ئەم نامەکراوەی بڵاو کردوتەوە، هەواڵی داخرانی هەتاو بە بەشدارەکانیەدا. چاپخانەی کوردستان 8/12/1960 ساڵی 1950 دامەزراوە بۆ بەشدارە بەڕێزەکانی گۆڤاری هەتاو. دڵسۆزی بەرز و بەڕێز و خۆشەویست، ڕۆژتان باش. بە پەرۆشەوە پێتان ڕادەگەێنم کە گۆڤاری ڕەنجکێشی هەتاو چیتر دەرناچێ و منیش بە هەویای قەرزەکانی هەتاوەوە زۆر وەژێرباری قەرزداری و نەهاتی کەوتوم و لە ئێوەش بەدەر کەسێکی ترم نییە کە باری سەرشانم سوکات، بەڵکو چاوم تەنها لە یارمەتی و پیاوەتی ئێوەیە. مەبەستیشم لە یارمەتی ئێوە تەنها ئەوەیە کە ئێوە چەندەی قەرزداری هەتاون کە بۆ ئێوە ئەرکێکی وانە، بەڵام بۆ من کەلێنێکی گەورە پڕ دەکاتەوە. بەو هۆیەوە ئومێدم وایە کە لە ڕووی دڵسۆزیەتیەوە بە زووترین کات بینێرن، چونکو لەمە دوا خەریکی چاپی فەرهەنگی کوردی و عەرەبی و کتێبانی مێژووی و وێژەی دەبم. دڵنیام خۆیان بێ لەمە دوا زۆر خزمەتی لە هەتاو گرنگترتان پێشکەش دەکەم. هەر یارمەتیەکی من بدەن یارمەتی چاپخانەی کوردستان دەدەن، ئەو چاپخانەی کە 47 ساڵی ڕەبەقا بەبێ یارمەتی و بەبێ وەستان خزمەتی زمان و وێژە و مێژووی ئێوە دەکات. کەوایە چاپخانەی خۆتانە، جا بۆ ئەوەی کە چاپخانەی کوردستانیش لەبەر قەرزداری و هەژاری نەکەوێتە ژێر هەوری نەکبەتیەوە هانام بۆ ئێوە هێناوە و چاوەڕێی مرۆڤایەتی و ئاکاری مەردانەتانم. جیو مکوریانی. ئەوەی گوێبیستی بوون بەشێک بوو لە کتێبی بەدەم ڕێگاوە گوڵچنین، قوتابخانەکانی ڕۆژنامەوانی کوردی و سەردەمی قەڵەم و مراجعات، نووسینی نەوشیروان مستەفا ئەمین، خوێندنەوەی کاوان کەریم. بەدەم ڕێگاوە گوڵچنین، قوتابخانەکانی ڕۆژنامەوانی کوردی و سەردەمی قەڵەم و مراجعات، نووسینی نەوشیروان مستەفا ئەمین، خوێندنەوەی کاوان کەریم. ڕۆژنامەی ئەختەری ئەستەمۆڵی و هەواڵی کورد، ڕۆژنامەوانی بە فارسی لە تورکیا. لە 1929دا لە تورکیا چاپ دامەزراوە، بەم دەستگایە چەندین کتێبی فارسی چاپ کراوە. ساڵی 1830 زاین 1247 کۆچی تەقویم وەقایع یەکەمین ڕۆژنامەی تورکی ڕەسمی دەرچوو. دەرچوونی یەکەمین ڕۆژنامەی تورکی نزیکەی 6 ساڵ دوای نووسینی ستونە فارسیەکانی ڕۆژنامەکانی کەلکەتە و 9 ساڵ دوای ڕۆژنامەی مەڕاتل ئەخباری فارسی و 6 ساڵ پێش کاغەز ئەخباری میرزا ساڵحی شیرازی یەکەمین ڕۆژنامەی فارسی لە ئێران بڵاو بۆتەوە. هونەری چاپ و ڕۆژنامەوانی لە قەڵەمڕەوی عوسمانیدا لە چاو ئێراندا زووتر داهاتووە و ئەگەرچی لە ژێر چاودێری حکوومەتدا سانسۆری بەهێزی لەسەر بووە، بەڵام پێشکەوتوتر بووە بۆ ئەوەی وێنەیەکی بەراوردکارانەی ڕۆژنامەوانی ئەو سەردەمەی ناو دەوڵەتی عوسمانی و دەوڵەتی قاجاری ئێرانی بهێنینە بەرچاو، چاگوایە ئەم هەواڵەی ئەختەر وەکو خۆی بنووسینەوە. ژمارە 7 ساڵی سێمی 24 شوباتی 1877 دەی سەفەر 1249 کۆچی ئەختەر نووسیوێتی ئەو ڕۆژنامە و گازێتانەی لە ئیسلامپول و بێک ئۆغڵی چاپ ئەکرێن جگە لەوانی داخراون بە تەرتیبی حروفی هیجا ئەنووسرێن. ناوی ڕۆژنامە تورکیەکان: ڕۆژانی چاپ، ئیتیحاد هەموو ڕۆژێ جگە لە هەینی، ئیستیقبال وەکو ئەو، بەسیرەت وەکو ئەو، تەقویم وەقایع ڕەسمیە دووجار چاپەکرێ، جەریدەت حەوادث هەموو ڕۆژ جگە لە یەکشەممە، چایلاق گاڵتەجاڕیە و هەفتەی 2 ڕۆژ، جەریدەت عەسکەریە دووشەمە و سێشەممە، جەریدە طبی عەسکەریە هەفتەی 1 جار، حەقیقات هەموو ڕۆژێ جگە لە هەینی و یەکشەممە، خەیاڵ گاڵتەجاڕیە هەفتەی 3 جار، سەداقەت هەموو ڕۆژێ جگە لە یەکشەممە، سەباح هەموو ڕۆژێ جگە لە یەکشەممە، لەتیفە گاڵتەجاڕیە و هەفتەی 2 ڕۆژ، مەدەنیەت وێنەدارە بە جۆرێکی دیاری نەکراو چابەکرێ، مساوات هەموو ڕۆژێ جگە لە یەکشەممە، مەدنیت وەقت هەموو ڕۆژێ چابەکرێ. ڕۆژنامەی فارسی و عەرەبی: ئەخبار دارالخەلافە ڕۆژانی چوارشەممە،
ئەختەر ڕۆژانی شەمە و چوارشەمە، ئەلجەوائب عەرەبیە ڕۆژانی چوارشەمە چاپەکرێ. گازێتەکانی کە بە زمانی فەڕەنسیە ناو ڕۆژانی چاپ: ئیستانبول هەموو ڕۆژ جگە لە یەکشەممە، ئۆربان ڤینانسیا هەفتەی یەکجار، پتی ژۆرناڵ دە قستەنتینۆپۆل هەموو ڕۆژێ جگە لە یەکشەممە، ژۆرناڵ دە زمیستوێتەر هەفتەی یەکجار، سیمافۆر دە قستێنتۆپۆل هەموو ڕۆژێ جگە لە یەکشەممە، فارد و بۆسفۆر وەکو ئەو، فۆریە دۆران وەکو ئەو، لاترچی وەکو ئەو، لوانت هرالد وەکو ئەو. ڕۆژنامە بە زمانی ڕۆمی: ئاسیا سەغرا هەموو ڕۆژ، ئاناتۆلیقۆس ئەستیر هەفتەی دووجار، ویزانتیز وەکو ئەو، تراکی هەموو ڕۆژێ جگە لە یەکشەممە، فۆڵقز هەفتەی یەکجار، موموس هەفتەی دووجار، نیولۆغۆز هەموو ڕۆژێ جگە لە یەکشەممە. ڕۆژنامە بە زمانی ئەرمەنی: ئۆداپەر ڕۆژانی شەممە، پۆنج شەممە و چوارشەممە، لویس وەکو ڕیسالە مانگی جارێ، ماسیز سێشەممە و پێنجشەممە و شەممە، مامۆل چوارشەممە و شەممە، مەنزومەت ئەفکار هەموو ڕۆژ جگە لە هەینی و یەکشەممە. ڕۆژنامە بە زمانی بولغار: ئیستونچوورورما هەفتەی یەکجار، ناپەداق وەکو ئەو. ڕۆژنامە بە زمانی یەهودی: سامسیۆ هەموو ڕۆژێ جگە لە هەینی و شەممە، ژۆرناڵ ناسیۆناڵ هەموو ڕۆژێ جگە لە هەینی و یەکشەممە. لە ویلایەتی مەمالیکی پارێزراوی عوسمانیەدا لە هەر یەکێکیاندایەکێ و لە هەندێک شوێن چەندین ڕۆژنامە چاپەکرێ کە ژمارەیان نزیکەی 30 گازێتی ڕۆژانە و هەفتانە ئابێ، و لە 31 جێ لە ویلایەتی باسکرا و ساڵنامەی جیا چاپ و بڵاوەکرێتەوە. لە ئیستانبول و لای بێکئۆغڵی جگە لە چاپخانەی دەوڵەتی 62 باسمەخانە و چاپخانە هەیە کە هەمیشە لە کاردان. ساڵی 1846 سوڵتانی عوسمانی چەند بڕیارێکی دەرکرد، سنووری ئازادی ڕۆژنامەوانی تەسک کردەوە. ساڵی 1867 عالی قەرارنامە دەرچوو. ئەم قەرارنامەیە بەناو بۆ ریفۆرم دەرچوو، بەڵام بڕیارە توندەکانی پێشووی خاوتر و کۆت و پەیوەندەکانی ئازادی ڕۆژنامەوانی شلتر نەکردەوە. سەرڕای ئەمەش ساڵی 1876 دەستگایەکی تایبەتی بە ناوی ئیدارەی مەطبوعاتەوە بۆ سانسۆری ڕۆژنامەکان دانرا. زۆر جار ڕۆژنامەکاندا ئەخران و ڕۆژنامەوانەکان تووشی سزادانە بوون. ئەو کۆت و پەیوەندانەی ئازادی ڕۆژنامەوانیان سنووردار ئەکرد تا ئینقیلابی عوسمانی 1908 مایەوە. بۆ ئەوەی بەراوردکاریەکە ڕوونتر بێ، ئەمە گەشتێکە بە مێژووی ڕۆژنامەوانی ئێرانی ئەو سەردەمەدا. 1836 زاینی 1252 کۆچی دەرچوونی تەلیعەت کاغەز ئەخبار، 1837 زاینی 1253 کۆچی دەرچوونی کاغەز ئەخبار، 1848 زاین 1265 کۆچی دەرچوونی زەهریرادی بەهرا تیشکی ڕۆشنایی. ئەم ڕۆژنامەیە مژدەدەرانی مەسیحی بە زمانی سریانی لە ورمێ دەریان کردووە. 1850 زاین 1267 کۆچی دەرچوونی وەقایە ئیتیفاقیە، 1858 زاین 1275 کۆچی دەرچوونی ڕۆزنامەی میلەتی مەملەکەت مەحروسە ئازەربایجان، ئەخبار دارسەڵتەنە ئازەربایجان، 1860 زاین 1277 کۆچی دەرچوونی ڕۆزنامەی دەولەت عەلیە ئێران، 1863 زاین 1280 کۆچی دەرچوونی ڕۆزنامە عیلمیە دەولەت عەلیە ئێران، 1866 زاین 1283 کۆچی دەرچوونی ڕۆزنامە دەولەتی ڕۆزنامەی عیلمیە دەولەت عەلیە ئێران، ڕۆزنامە میلەت سنیە ئێران، ڕۆزنامە میلەتی، ڕۆزنامە حەکیم مەمالێک، 1867 زاین 1284 کۆچی دەرچوونی ڕۆزنامەی ئاردووی هومایون، 1870 زاین 1287 کۆچی دەرچوونی ڕۆزنامەی وەقایە عەدلیە، 1871 زاین 1288 کۆچی دەرچوونی ڕۆزنامە ئێران و ڕۆزنامە مەڕات سەفەر، 1872 زاین 1289 کۆچی خولی دووەمی ڕۆزنامەی میلەتی مەحروسە ئازەربایجان دەرچوونی ڕۆزنامە ئەلمنتەبعە فی الفارس، 1873 زاین 1290 کۆچی دەرچوونی لاپاتری نیشتیمان دوای ژمارەی یەکەمی داخراوە، دەرچوونی ڕۆزنامە نیزامی عیلمیە و ئەدەبیە، ڕۆزنامە عیلمی، 1878 زاین 1296 کۆچی دەرچوونی پەخشەی مەریخ فەرهەنگ و تەبرێز، 1879 زاین 1297 کۆچی دەرچوونی جەریدە تیجارەت، بڕوانە سەید فەریق قاسمی تاریخ ڕۆزنامەگاری ئیران. لێرەدا پێویستە چەند سەرنجێ تۆمار بکرێ. یەکەم، ئەم ڕۆژنامانە هەمویان حکوومەتی بوون.
لەلایەن کاربەدەستانی قاجارەوە دەرکراون. زۆریان تەمەنیان کورت بووە، پاش چەند ژمارەیەک یان پاش چەند ساڵێک داخراون. دووەم، ڕۆژنامەکانی وەقای ئیتیفاقیە، ڕۆژنامە دەوڵەت عالیە ئێران بە درێژایی دەیان ساڵ بە دوای یەکدا دەرچوون بۆ تۆمارکردنی فەرمانی ڕسمی و هەواڵ و ڕووداوەکانی دەرباری ناسڕەدین شا. سێم، ئەگەرچی ئەم ڕۆژنامانە هەمیان کاربەدەستانی دەرباری قاجار دەری کردوون و حکوومەتی بوون و هیچ ڕۆژنامەیەکی ئەهلی لەو ماوەیەدا ڕێگای دەرچوونی نەدراوە، لەگەڵ ئەوەشدا ناسڕەدین شا بۆ ئەوەی بە تەواوی ڕێ لە ئازادی بیر و ڕۆژنامەوانی ببڕێ، ساڵی 1287 کۆچی فەرمانی سانسۆری مەطبوعات و ساڵی 1296 کۆچی قانونی جەزای دەرکرد. چوارەم، ڕۆژنامەکانی ئێران لە ڕووی هونەری ڕۆژنامەگەریەوە لە چاو ڕۆژنامەکانی وڵاتی عوسمانیدا دواکەوتوو بوون. ژمارەیەکی زۆر کەمیان نەبێ کە بە پیتی قورقوشم چاپ کراون، ئەوانی تر هەمویان بە دەستخەت نووسراون و بە چاپی سەنجی چاپ کراون. دەربارەی ڕۆژنامەی ئەختەر دەرچوونی ژمارەیەکی ساڵی یەکەمی لە پێنجشەممە 11 کانونی دووەم ژانوی 1875 زاین 16 زیلحجەی 1292 کۆچی لە ئەستەمبوڵ چاپ و بڵاو کراوەتەوە و دوایین ژمارەی ژمارەدەی ساڵی 23 لە 8 ئەیلول سەپتەمبەری 1896 زاین 30 ڕەبیع الئەوەلی 1314 کۆچی دەرچووە. لە سەرەتادا هەفتەی 5 جار و لە ساڵی دووەمیەوە هەفتەی 2 جار ڕۆژانی دووشەمە و چوارشەمە و لە ساڵانی دواییدا هەفتەی 1 جار بڵاو بۆتەوە. لە ماوەی دەرچوونیدا چەند جارێ بە هاندانی کاربەدەستانی ئێرانی و چەند جارێ لەلایەن کاربەدەستانی عوسمانیەوە داخراوە. مدیر بەڕێوەبەر و خاوەنی ئەختەر محەممەد تایر قەراجەداخی تەبرێزی ئەستەمبۆڵ 1325 کۆچی بووە کە بازرگان و خاوەن چاپخانە بووە و مونشی ئەوەل سەرنووسەری ڕۆژنامەکەیش میرزا مادیخانی تەبرێزی تەبرێز 1255 ئەستەمبۆڵ 1325 کۆچی بووە. میرزا مەهدی هەر بەم بۆنەوە بە ئەختەر ناونراوە. بڵاوکەرەوەی ڕۆژنامەی حکمەتی قاهیرەیش ناوی میرزا مادی خان بووە، ئەگەرچی هاوناو بوون بەڵام دوو کەسی جیاوازن. بڵاوبوونەوەی ئەختەر وەکو خۆی نووسیوێتی لە چەندین شاری عوسمانی و ئێرانی و هێندی و قاپقاسیدا بۆ بڵاوکردنەوەی ڕۆژنامەکە و وەرگرتنی ئابوونە باوەڕپێکراویان هەبووە، جگە لە ئەستەمبۆڵ، لە ئەرزڕۆم، دیاربەکر، مووسڵ، بەغداد، نەجەف، تاران، تەبرێز، ورمێ، سنا، کرماشان باوەڕپێکراویان هەبووە. بەم پێە گەیشتۆتە دەست زۆر لە خوێندەوارانی ئەو زەمانە لەوانە خوێندەواری کورد. وەفای موکریانی هاودەمی شێخ عوبەیدوڵای شەمزینی لە قەسیدە نەورۆزیە درێژەکەیدا کە بەم بەیتە دەست پێ ئەکا: نەسیمی بادی نەورۆزی شەمیمی عەبهەری هێنا، بەریدی عاشقان دیسان پەیامی دولبەری هێنا. بەم جۆرە باسی ڕۆژنامەی ئەختەرەکە. حکایاتی غەریبەی پێیە بولبول جوملە خۆ کردی، دەڵێ چاپاری ئێران ڕۆژنامەی ئەختەری هێنا. ئەختەر لە هەموو ژمارەکانیدا لە لاپەڕەی یەکەمیدا لە ژێر سەردێڕی سیاسیدا سەروتاری نووسیوە، بە زۆری تەرخانی کردووە بۆ لێکۆڵینەوەی ڕووداوێکی سیاسی دنیا. ئەختەر بەیەخێکی زۆری بە بڵاوکردنەوەی هەواڵداوە، ئەشیە بوترێ ڕۆژنامەیەکی خەبەری بووە. سەرەڕای ئەوەی چەردەیەکی باشی هەواڵی دەوڵەتی عوسمانی نووسیوە، لە زۆری ژمارەکانیدا هەواڵی سیاسی لە ڕۆژنامە بەناوبانگەکانی ئەوسا ئینگلیستان، فەڕەنسا، رووسیا، ئەڵمانیا و نەمساوە تەرجمە کردووە. هەروەها لە ڕۆژنامە تورکی و عەرەبیەکانی وڵاتانی عوسمانی و لە ڕۆژنامە فارسیەکانی ئێران و هیندستانەوە دەنگ و باسی وەرگرتووە. داخرانی لە 8 سەپتەمبەری 1896 زاین 30 ڕەبیع الئەوەلی 1314 کۆچی بە فەرمانی حکوومەتی عوسمانی داخراوە. ئیدارەی مەطبوعاتی عوسمانی چەند جاری ئەختەری داخستووە. لە بەیانێکدا کە بە بۆنەی داخستنیەوە دەری کردووە نووسیوێتی دەربارەی هەندێک ڕوودا و هەواڵی ناوخۆ کە بڵاوکردنەوەیان بەندە بە پەسەندکردنی ئیدارەی قەشەنجی مەطبوعات و بەبێ پەسەندکردن و ڕازبینینی ئەو ئیدارەیە ڕۆژنامەکان نابێشتێ بنووسن. دەوری ئەختەر لە خەمڵاندنی هۆشی سیاسی ئێرانیدا. ڕۆژنامەی ئەختەر لە ماوەی دەرچوونیدا دەورێکی گرنگی دیوە لە ڕۆشنکردنەوەی بیری سیاسی، کۆمەڵایەتی، فەرهەنگی و بیری قانونی و دەستوری و ئازادیخوازی خوێندەوارانی ئێرانیدا. ئەختەر مەتنی تەواوی قانونی ئەساسی عوسمانی بە فارسی بڵاو کردوێتەوە. هەواڵ و گفتوگۆکانی مەجلیسی مەبعوسانی نووسیوە. قانونە گرنگەکانی دەوڵەتی عوسمانی کردوێتە فارسی و بڵاوی کردوونەتەوە. ئەمەش هۆشی سیاسی ڕۆشنبیرانی ئێرانی ئەگەشاندەوە و ئاگاداری ئەکردن لە ڕەوتی جێگیربوونی پاشایەتی دەستوری و مەرجدار و ماف و ئازادیەکانی هاوڵاتیانی عوسمانی. ئەختەر هەواڵی شەڕەکانی عوسمانی و دەوڵەتانی تر و مەتنی ڕێکەوتنامە نابەرامبەرەکانی بڵاو کردوێتەوە. ئەختەر هەواڵەکانی ئێرانی نووسیوە، عیبەکانی پۆلیس و دادگستەری باس کردووە، دژی دانی ئیمتیاز بوون بە بێگانە، دژی زۆرداری و نەزانی و خوڕافات دواوە،
باسی دواکەوتنی باری ئابووری کۆمەڵایەتی ڕۆشنبیری کردووە، داوای ئازادی بیری کردووە. ڕۆژنامەکانی ئێران لەو سەردەمەدا کە هەمویان حکوومەتی بوون لەم باس و بابەت و ڕووداوانە بێدەنگ بوون. ڕۆژنامەی قانون کە ڕۆژنامەیەکی ئازادیخوازی بە هەڵسکارانی ئێرانی بووە، میرزا مەلکۆم خان لە لەندەن بڵاوی کردوێتەوە لە هەڵسەنگاندنی ئەختەر دانووسیوێتی ڕۆژنامەی ئەختەر لە حەفتا وەزیری ئەعزەم لەو سەردەمەدا بە سەرۆکی ئەنجومەنی وەزیران وتراوە زۆرتر خزمەت بە دەوڵەت و میلەتی ئێرانەکە. هەواڵی کورد لە ڕۆژنامەی ئەختەردا. ئەختەر لە ماوەی دەرچوونیدا چەندین هەواڵی بڵاو کردوێتەوە کە پەیوەندیان بە کوردەکانی عوسمانیەوە هەیە. لێرەدا چەند نمونەیەک لە ژمارەکانی 5 ساڵی یەکەمی هەڵەبژێرم. کورد لە جەنگی ڕووسی عوسمانی 1870دا لە سەدەی 19هەمدا هۆشی نەتەوایەتی لەناو زۆر لە گەلانی ئەوروپادا گەشایەوە، لەوانە گەلانی باڵقان کە لە ژێردەستی ئیمپراتۆریەتی عوسمانیدا بوون. ساڵانی 1875-1876 شۆڕش لە باڵقان دژی دەسەڵاتی عوسمانی و لە پێناوی سربەخۆییدا هەڵگیرسا. دەوڵەتی عوسمانی هێزێکی گەوری ناردە سەر سربستان و کێوەڕاش بۆ کوژاندنەوەی شۆڕشەکەیان. رووسیا ئەمەی بە هەڵزانی بۆ ئەوەی بە ناوی پاراستنی براسلاڤیەکانیەوە دەست بخاتە ناو کاروباری باڵقانەوە. سەرکردایەتی سوپای ڕۆس پلانی جەنگی دانا بە یارمەتی بولغار و ڕۆمانیەکان لە 12 نیسانی 1877دا لە یەک کاتدا لە 2 قۆڵەوە پەلاماری خاچی عوسمانیدا، قۆڵی یەکەمیان لە باڵقان و قۆڵی دووەم لە قافقاز. مەیدانی سەرەکی شەڕەکە باڵقان بوو. هێزی تورک 190,000 شەڕکەر بوو. ڕۆز 260,000 شەڕکەری ناردە سەریان بۆ ئەوەی باڵقان بگرێ و بچێتە سەر ئەستەمۆڵ. ئەگەرچی شەڕگەی قافقاز مەیدانێکی لاوەکی جەنگ بوو، مەبەستی رووسیا لەو هێرشە خەریکردنی سوپای تورک بوو، بەڵام لەو قۆڵەشەوە پێشڕەوی زۆریان کرد. لە 12 نیساندا شارە کوردنشینەکانی بایەزید و ئەرزەنجانیان گرت و قەڵای قارس کە زیاتر لە 20,000 شەڕکەری تێدا بوو گەمارۆدا و لە 5 کانونی یەکەمی 1877دا قەڵاکەیان گرت و 70,000 شەڕکەری عوسمانیان تێدا بەدیل کرد. شەڕەکە دوای ئەوەی 14 مانگی خایاند، عوسمانی لە ترسی داگیرکرانی ئەستەمۆڵ بە شکاوی لە 19 شوباتی 1878دا بە ناچاری شەڕی ڕاگرت و کەوتە گفتوگۆی دووقۆڵی. لە 3 مارتی 1878دا ڕێکەوتنامەی سان ستیڤانۆی لەگەڵ رووسیا مۆر کرد. تورک لەم ڕێکەوتنامەیەدا دانینا بە سربەخۆیی ڕۆمانیا، سربیا، کێوەڕاژ، بۆسنا، هەرسک و بە بولغاریای گەورەدا کە ئەبوو لە بولغاریا و ڕۆمئێلی و مەکدۆنیا پێک بێ. رووسیا قارس و باتۆمی لە تورک و بسارابیای لە ڕۆمانیا سند و بولغاریای گەورە ئەبوو بە ناوچەی نفوزی رووسیا و بەم ڕێگەیە رووسیا نفوزی ئەگەیشتە دەریای سپیناوە ڕاست. ئەمەش هاوسەنگی هێزی لە ناوچەکەدا تێک ئەدا و بریتانیا و نەمسای ترساند. لەبەرەوە بەم ڕێکەوتنە ڕازی نەبوون، داوایان کرد چاوی پێدا بخشێنرێتەوە و دەستکاری بکرێ. بۆ چاوگێڕانەوە بەم ڕێکەوتنامەیەدا لە 13 حوزەیران 13 تەموزی 1878 بە ئامادەبوونی نوێنەرانی بریتانیا، نەمسا، فەڕەنسا، ئیتالیا بە سەرۆکایەتی بیسمارک ڕاوێژکاری پرووسیا کە لە ناکۆچەکەدا وڵاتەکەی بێلایەن بوو کۆنفرانسی بەرلین بەسرا. ڕێکەوتنامەیەکی نوێیان مۆر کرد، ڕێگەیان لە پێگەێنانی بولغاریای گەورە گرت. رووسیا قارس و باتۆم و بریتانیا جزیرەی قوبڕوسی دەستکەوت. بڕوانە الموسوعة العسكرية المؤسسة العربية للدراسات والنشر. ئەختەر چەردەیەکی باشی لە هەواڵەکانی ئەم شەڕە بڵاو کردوێتەوە. لەم جەنگەی رووس و تورکدا کوردە چەند لاوەتیەوە گلاوە. یەکەم، مەیدانێکی شەڕەکان قافقاز بوو. هێزەکانی ڕۆز گەیشتنە شارەکانی سەرووی کوردستان لەوانە بایەزید و ئەرزنجان. دووەم، دوای ڕاگرتنی جەنگ لە هەردوو پەیماننامەدا دەوڵەتی عوسمانی بەڵێنی بە رووسیا و دەوڵەتانی تری ئەوروپیدا ئەرمەن لە دەستدرێژی کورد و چەرکەز بپارێزێ. ئەختەر لە ژمارە 13 ساڵی چوارەمی 29 ڕەبیع الأولی 1295 بەرامبەر 30 ئاوریل نیسانی 1878دا دەقی ڕێکەوتنامەی سان ستیڤانۆی بڵاو کردوێتەوە. لە مادەی 16 نووسراوە: مادەی 16 ئەگەر قشوونی ڕۆز ئەرمەنستان چۆڵ بکاو بیدا بە دەوڵەتی پایەبەرزی عوسمانی، ئەتوانێ ببێتە مای مناقەشە و جیاوازی لە پەیوەندیەکانی هەردوو دەوڵەتدا. بابی عالی لەو ئیالەتانەدا کە زێدی ئەرمەنیەکانە بەپی پێویستیەکانی ناوچەکە بەبێ دواخستن ڕیفۆرم ئەکاو دڵنیاکردنی ئیساییەکان لە کورد و چەرکەز ئەگرێتە ئەستۆی خۆی. لە ژمارە 29 ساڵی چوارەم 23 ڕەجەبی 1295 کۆچی بەرامبەر 24 تەموزی 1878 دەقی پەیماننامەی بەرلینی بڵاو کردوێتەوە. لە مادەی 61 دانووسراوە: مادەی 61 بابی عالی بەڵێنەدا لەو ئیالاتانەدا کە ئەرمەنی تیانیشتەجێن ڕیفۆرم و ڕێکوپێکیە کە پێویستیە ناوچیەکان ئێخوازن بەبێ دواخستن ئەنجامدا و ئاسایشی ئەرمەنی لە کورد و چەرکەز بپارێزێ.
بابی عالی لەو تەکبیرانی لەم بارەیەوە ئەیانکە دەم بەدەم ئاگاداری دەوڵەتانەکە و دەوڵەتەکانیش چاودێریەکەن. سێەم، پێ ئەچێ کورد بەشداری هێزەکانی هەردوو لایانی شەڕەکەی کردبێ. کوردەکانی ژێردەسەڵاتی عوسمانی بەشداری لایانی عوسمانی بوون بە ناوی غەزا و جیاد و شەڕی کافرانەوە. کوردەکانی ژێردەسەڵاتی ڕووسیاش بەشداری لایانی ڕووسی بوون وەکو بەشێ لەو هێزانەی کە ڕووسیا لە عەشایر بە ناوی قازاخەوە ڕێکی خستبوون. ئەختەر لە ژمارە 24 ساڵی سێهەم 28 ئەوریل نیسانی 1877 دانووسیوێتی پایبەرز بەحریبەگ لە کوڕانی بەدرخانبەجی خوالێ خۆش بوو کە لە جەنگی سربستاندا ئازاتی نواند و زامداریش بوو بۆ سەرکردایەتی چەند هەزار پیادە و سواری خۆبەخشی کورد کە بەهۆی نامەکاری و پەیوەندیگرتنی پێشترەوە لە ئەناتۆلیەوە ئامادە بوون لەم ڕۆژانەدا بەڕێکەون. شێخ عوبەیدوڵای شەمزینی دواتر ڕابەری شۆڕشی 1880 کورد ئەویش چوە بۆ بەشداری لەم غەزایەدا، بەڵام پێ ئەچێ هێزەکانی دەستیان نەپاراست بێ لە تاڵان و ڕاوڕوت. ئەختەر لە ژمارە 42 نۆزدەی جیمادی ئاخری 1294 کۆچی بەرامبەر 30 ژۆن حوزەیرانی 1877 زاین نووسیوێتی شێخ عوبەیدوڵای شەمزینانی کە لە ڕۆژنامەکاندا نووسیان لەگەڵ 50,000 سوار و پیادە بۆ یارمەتی عەسکەرەکانی شاهانە ئامادە و حازرە. ئێستا کەسانی ئەو بوونەتە کۆمەڵێ لە لای سنوورەوە لە خەتیوان بگرێت تا بازید کەوتونەتە ڕاوڕوتی دێهات و تاڵانی سامان و کەلوپەلی تەبەع و ئەهالی ئەو ناوە. ئەم مەسەلەیە کە بارودۆخی ئەو ناوچەیە بەم چەشنەیە عەرزی بابی عالیش کراوە. لە هەمان ژمارەدا ناوی فەرماندە جەنگیەکانی ئۆردوی عوسمانی بڵاو کردوێتەوە. لە ڕیزی تەبەقەی موشیراندا کە بەرزترین پلەی جەنگی بووە نووسیوێتی ئیسماعیل حەقی پاشا لە کوردەکانە بەهۆی جەسارەتی عەسکەریەوە لە لای دیاربەکر و ئەرزڕۆم بە لەقەبی قورتبەگ ناوی دەرکردووە. لە حیکایەتی قوزاندا هاوڕێی دەروێش پاشا بووە. لە تاریخی 1284دا بە ڕوتبەی موشیری چەند ساڵ لە والیگەری دیاربەکردا بووە. لەم ماوەیەدا کە والی ئەرزڕۆمە داغڵی جەنگ بووە. ساڵی لە 60 تێپەڕیوە. ئەوەی گوێبیستی بوون بەشێک بوو لە کتێبی بەدەم ڕێگاوە گوڵچنین قوتابخانەکانی ڕۆژنامەوانی کوردی و سەردەمی قەڵەم و مراجعات، نووسینی نەوشیروان مستەفا ئەمین، خوێندنەوەی کاوان کەریم. بەدەم ڕێگاوە گوڵچنین قوتابخانەکانی ڕۆژنامەوانی کوردی و سەردەمی قەڵەم و مراجعات، نووسینی نەوشیروان مستەفا ئەمین، خوێندنەوەی کاوان کەریم. کورد و ئەرمان. لە هەمان ژمارەدا بابەتێکی تری دەربارەی پەیوەندی کورد و ئەرمەنی نووسیوە کە ڕووناکیەک ئەگەرچی کزیش بێ ئەخاتە سەر ناکۆچی خوێناوی دواتری کورد و ئەرمەنی و پەیوەندی لەگەڵ ئەم جەنگەشدا هەیە و دواتر لە هەردوو پەیمانی سان ستیڤانۆ و بەرلیندا مادێک بە قازانجی ئەرمەن و بە زەرەری کورد نووسرا. ئەختەر نووسیوێتی گازێتی مەنزومەی ئەفکار کە بە خەتی ئەرمەنی و زمانی تورکی چابەکرا کاغەزێک کە لەوانەوە بەو گەیشت بوو لە ژمارەکانی خۆیدا ڕای گواستووە و لە کۆتایەکەشیدا هەندێک لێدوانی نووسی بوو. لەبەر ئەوە ئیدارەی قەشەنجی مەطبوعات گازێتی ناوبراوی ئیبتال و خاوەنی ئیمتیازەکەیشی ڕاکێشاوەتە دادگا. ناوەڕۆکی کاغەزی باسکرا و لێدوانێک کە خاوەنی مەنزومە لە کۆتایەکەی دانووسیوێتی هەمووی دەربارەی دڵسووتان دەرحەقی ئەرمەنیەکانی ئەوێ و دەرخستنی سەملێکراوی و سەرنجڕاکێشانی حکوومەتی پایەبەرز بووە دەربارەی ئەحواڵێک کە ئەڵێن بەسەر ئەوان هاتووە. خاوەنی مەنزومە لەبەر هاومیلەتی و هاودینی یا تەکلیفی ڕۆژنامەنووسی ئەیتوانی هەندێک لەو کاغەزانەی لەو بابەتە باسوخواسی بە نەرمونیانی نووسراون نەقڵ بکات و لە کۆتایەکەیدا باوەڕی خۆی ڕوون کردایەتەوە و حکوومەتی پایەبەرزیش بەپێی ئەوە لێکۆڵینەوەی پێویستی بکردایە. ئەگەر بە پێچەوانەی مەبەستی پیرۆزی حکوومەت و لە دەرەوەی ئاینی ڕەعیەتداری ڕووی دابێ و ڕوو بدا بکەوێتە چارەسازی. بەڵام کار بە تەواوی بەو جۆرە نییە کە خاوەنی مەنزومە و هاوچەشنەکانی ئەو تێگەن. بارودۆخی ئەرمەنیەکان کە لە ناوچەکانی واندان تا کەسێ نەیبینێ و تێکەڵیان نەکا ممکن نییە ئاگایی بەدەست بێنێ. ئەوانە لەو سەرحەدەدا لەگەڵ کورد و یەکەیەکی خێڵ و هۆزەکاندا بە جۆرێکی تێکەڵاو زیندەگانی ئەکەن و لەناو گەورەتر لەوان زۆر کەسی نالەبار و سەرباری نالەباری حیلەکار و ساختەکار هەیە بە چەشنێک کە کوردەکانی ئەوێ بەدەستیانەوە زەبوون و بێچارن. جگە لەمە هەموارە پەنجێکی ڕووسەکانیان لەناودایە کە بە هەر وەسیلەیەک دڵی ئەهالی لە حکوومەت بڕەنجێن و بەو هۆیەوە هەر جۆرکاری ناپەسەند و فەساد و شەرارەت لە یەکەیەکەی ئەرمەنیەکانی ئەو ناوچانە لەم کاتەدا ئەتوانێت سەر دەربێنێ و تەنانەت جاسووسی بۆ ڕووسەکانەکەن. دوورنی هەواڵنووسی مەنزومەش ڕێجێکی تەرەفداری ڕووسیای پەیدا کردبێ و هەرچی دڵی خواستوێتی نووسیبێتی. بەڵام درێژەی بارودۆخی ئەو شوێنانە ئێستا نووسینی بەکار نایەت، بۆ دوای ئەمە ئەبێت تەکبیرێکی لێ بکرێ.
ڕووس سەرانی کورد لە سێدارە ئەدا. لە ژمارە 46 ساڵی سێهەم 25 ژۆن حوزەیرانی 1877 زاین دانووسیوێتی ئەرز ڕۆم. ئەیوب ئاغا کوڕی جەنەڕاڵ جەعفەر ئاغای سەرتیپ و 21 کەس لە بنەماڵەکەی کە لە سەرانی کوردن و لە خاچی ڕووس دانیشتەجێ بوون بە فەرمانی جەنەڕاڵ مڵکۆڤ بە بڕیاری دیوانی جەنگ لەدادراون. ئاختار ئەم ئەیوب ئاغا و گەورەکانی تری کورد کە نووسیویانە گوایە لە تایفەی زیلانن کە وەکو باس کرا لە خاچی ئیرەوان دانیشتەجێن بەقەدەر 1500 سواری ئەوان لە ئۆردوی قافقازدا هاوڕێی جەنەڕاڵ مڵکۆڤ بوون. ئەوانە کە متەدەین بە دینی ئیسلامن دوور نییە لەیەکێ لە شەڕەکانی دواییدا کە ئۆردوی ملکۆڤشکانێکی گەورەی توش بوو جوڵانەوەیکیان لێ دەرکەوت بێ. ملکۆفیش ویستبێتی شکستەکەی خۆی بجێڕێتەوە بۆ هۆیە و ئەوانەی بە خیانەت تاوانبار کردبێ و کوشتبنی. بەڵام حکوومەتی ڕۆز بەم هۆیانەوە ڕووی تایفەیەکی گەورەی لە خۆی وەرجێڕاو و ئومێدی بڕیون. ئەوانی تریش کە لەم بابەتەن وریا ئەکاتەوە بە ئاگاهێنێ. دەوڵەتی ڕۆز بەو باوەڕێی کە من لە هەر تایفە و میلەتی قشون و سەرباز ئەگرم و بە قانونەکانی عسکەری دەرحەقی ئەوان ڕەفتار ئەکەم و هەمویان کەمکەم بە دەزاڵگرتن لە پێویستیەکانی تەعاسوبی دین و ئاینی خۆیان ڕام و ئارامەکەم. بەڵام ئەمە خەتایەکی زۆر گەورەیە. ئەگەر ئومێدی بە خاوەنی مەزەبەکانی تر هەبێ جێگەی قسە نییە. بەڵام دەربارەی موسڵمانان زۆر دوورە بەڵکو ممتەنع الوقوعە. وهۆی سەرەکیشی ئەوەیە کە نەڕوانێتە تەبعیاتی ئەقوام کە هەر قەوم و میلەتێ تەبعاً میلیەت و مەزەبی ئابا و ئەجدادی خۆی بە ئاسانی تەرک ناکاو بە غەیری هاوجنسی خۆی یەکڕەنگ نابێ مەگەر زۆر کەم کە ئەویش حکمێکی نییە. ئەبێ سەرنجی ئەوە بدرێ کە لە مەزەبەکانی ئەهلی کتابدا هەموو حکوومەتێک لەلایەن خوداوە ئەزانن. هەروەکو دەقی ئینجیل هەم دەلالەتی لەسەر ئەمەیە بەرخلافی موسڵمانان و ئیسلام کە بە جۆرێکی مطلق حکوومەتەکانی تر بە حکوومەتی حەق نازانن بە تایبەتی لە سوورەتێکە عەدل و ڕاستی نەبێ. هەروەها لەبەر ئەوەی بەو پەڕی ئەستوریە و باوەڕیان بە دینەکەی خۆیان کردووە و بە بەرزترین و باشترین دینەکانی ئەزان و شوێنکەوتنی ئەوانی تر بەجایز نازانن. ئەمەیە کە زۆر ئیشکالی هەیە کە هاوڕەنگی لەگەڵ میلەتانی ترا بەزووی قوبوڵ بکەن و سەرەڕای هەموو ئەمانە لە سوورەتێکا ببینن کە ئەوان لە دژی مەزەب و دینی ئەو بۆ مەیدانی جەنگ ئەنێرن و ئەڵێن سەرباری ئیسلامیەت ئەبێ برایانی موسڵمانی خۆت بکوژی لەگەڵ ئەوەی ئێمە بە حکوومەتی خەقە نازانێ بەسەر دەوڵەتی ئیسلامدا زاڵ ببێ. ئەم کارە وەکو ئەوە وایە کە ئەهلی مەزەبێ بە سوکایەتی و ئیهانەتی دین و ئاینی خۆی مەجبور بکەی. زۆر سێرە کە دەوڵەتی ڕۆز ئەم نوکاتە تێنەگەیشتووە. موسڵمانان ئەبا بۆ جەنگی موسڵمانان و چاوەڕوانی خزمەت و گیانبازیان لە ڕێی خۆی و ئەتکی ئابڕووی ئیسلاماکە یا ئەوەی سەرباری زانینی ئەڵێ بەڵکو بەرەبەرە موسڵمانان لە غیرەتی دینی خۆیان هەڵگەرمەوە ئەوانە بکەن بە ڕووس و ڕووسیزادا. ئەفسوس کە هەموو جۆرە ئینقلاب و خراپی لەسەر ڕووی زەوی لە بێ ئینسافی و حرس و لە سەرۆکایەتی خوازی پەیدا بووە کە معنای ئەم سەرۆکایەتی خوازیە ئەبێ عمومیەتی بدرێتێ تا لە هەر مەقامێکە بە پێی حاڵ و وەزعەکە حکومەکانی ببیندێ ببێتە هۆی عیبرەت و ئاگایی. شۆڕشی کوڕانی بەدرخان پاشا لە ژمارە 48 ساڵی چوارەم نۆی زیلحیجەی 1295 بەرامبەر 4 دێسەمبەر کانونی یەکەمی 1870دا نووسیوێتی لە سەمتی کوردستان زادەکانی بەدرخان پاشا بە هەوای یاخیگەری کەوتون جەمعێکیان لەگەڵ خۆیان کردووەتە هاوداستان و لەو سامانەدا کەوتونەتە تێکدانی ئیخلالی ئاسایش و کارەکەیان تند کردووە. مەئمورەکانی دەوڵەتیان لە کار خستووە و خۆیان جڵەوی حکومڕانیان گرتووەتە دەست تەنانەت ئەڵێن تەلەگرامەکانیان خستووەتە ژێر ئیدارەی خۆیانەوە. لەلایەن دەوڵەتەوە بۆ تەمێکردن و تەنبیهی ئەوانە هێزێک کە پێویست بوو نێررا. لەشکری عوسمانی ئەچێ بۆ سەرکوتکردنی. لە ژمارە 5 ساڵی چوارەم 23 زیلحیجەی 1295 بەرامبەر 18 دیسەمبەر کانونی یەکەمی 1870دا نووسیوێتی مەسەلەی یاخیبوونی کوڕانی بەدرخان پاشا لە سەمتی کوردستان و دیاربەکر و مەئمورکردنی جەنابی عیزەت پاشا بۆ تەنبیه و تەمێکردنیان معلومە. ئەگەرچی ئەم کارە زۆر گرنگی نەبوو بەڵام هەر کاتێ پژوێ بخرایە یەقین کار گەورە ئەبوو. وەلێ ئێستا بە بایەخپێدانی جەنابی ئەوڕەحمان پاشا والی دیاربەکر بە کەمالی ئاسانی بەری ئەم شۆڕشە بە تەواوی گیرە بەو جۆرەی کە لە ڕووی تەلەگرافنامەیەکەوە کە بە چاپخانەی وەقت لە 2 کانونی یەکەم 19 زیلحیجەدا گەیشتووە ئەنووسین غایلەی کوڕانی بەدرخان کە لە بۆتان و جەزیرە عاسی بوون و دەرەجەی ئەهەمیەتی ئەو کارە بەپی ئەوزاعی کوردەکان و تەئسیرێکە ئەو خانەوادەیە لە میزاجی کووردا هەیەتی لە کەسانێک کە ئاگاداری حەقیقەتی حاڵن پۆشراو نییە. ئەوەی ئەمانە بە پەنهانی گەیشتونەتە بۆتان بە ئیقدامات و کار ئاگاهی کە لەلایەن والی ویلایەتەوە کراوە و بە قەدەردوو فۆج نیزام کۆکراونەتەوە و لەگەڵ عاسکەرانی هاوکاردا کە پێشوەقت لە سەعردا تەرتیب کرابوون لەگەڵ متەسەڕیفی سەعرت لەوێوە ڕووبەتەڕەفی ئەوانە ڕەوانە کران و سەمتی مدیان گیرە
لە شەرناخیش بەقەدەر 3,000 نەفەر لە عەسکەرانی هاوکارڕێخرا و ڕێتەنینەوە و گەورەبوونی غایلەکە بەسرا. لە سەمتی سەعردەوە حسێن بەگ بەشکاوی بریندار بوو. عوسمان بەگیش لە حاڵەتێکدا کە بە 4,000 نەفەرەوە هەڵی کوتا بۆ سەر شەرناخ عەسکەرانی هاوکار کە لەوێ بوون شکاندویانە و پەرێشانیان کردووە. ئێستا هەردوو برا ڕاکردوون و خۆیان شاردۆتەوە. مەبەست بەیانکردنی ڕێوشوێنی خێرا و کاریگەری والی ویلایەت نییە کە لە مەئموریەتی گەورەدا ئیقتیدار و کارئاگاییان بینراوە و بیسراوە، تەنیا بۆ بەشارەتدان کە بە پشتیوانی خۆ و لە سای شاهانە دەوڵەت و ئەو ناوچانە لەم غایلەیە ڕزگار بوون ئەم بابەتە ڕاگەیەنین. جەنابی عیزەت پاشا کە بۆ ئەم کارە مەئمور کراوە پاش چەند ڕۆژی تر ئەگاتە دیار بەکەر خۆ بەدەستەوە دانیان. لە ژمارە 8 ساڵی پێنجەم 20 سەفەری 1296 بەرامبەر 12 فوریا شوباتی 1879 دانووسیوێتی کوڕانی بەدرخان پاشا کە حسێن بەگ و عوسمان بەگناو بوون لە ئەملائۆلای کوردستاندا عوسیان و توغیانیان کردبوو پاژەوەی بە سەتوەتی سەڵتەنەتی پایەبەرز پشکا و هەراسان بوون لە دەرگای ئیستیمانیاندا تەسنیم و گرفتار بوون هاوڕێ لەگەڵ سەعادەت ماب کازمبەگ کە لە ئاجودانەکانی حەزۆر یاوەری حەزرەتی شاهریاریە بۆ دەری سەعادەت نێران. سورەیا بەدرخان بلەت شێرکۆ ڕووداوەکە بە جۆرێکی ترە جێڕێتەوە لەم بارەیەوە نووسیوێتی لە ساڵی 1877 زاینیشدا جەنگی نێوان تورک و ڕووس ڕوویدا بابی عالی خەڵکێکی زۆری متەتەوەعی کوردستانی کرد بە سەرباز و بەشێکی زۆری ئەم هێزانەی بەنەوەکانی میربەدرخان سپارد. حسێن کەنعان پاشا و عوسمان پاشاش ئەم هەلیان لەو سەرکردانە قۆستەوە و لەگەڵ ئەو ئەفسەر و سەرکردانەدا ڕێکەوتن کە لە ژێر فەرماندارێتیاندا بوون و لە ناوخۆیاندا بڕیاریاندا بە مەبەستی هێنانەدی ئەو ئاواتە پیرۆزەی کە باوکە مەزنەکەیان تێیدا ژێر کەوت ڕووبکەنە کوردستان بۆ جێبەجێکردنی کە یەکێتی کوردستان و ڕزگارکردنی بوو. بۆ ئەمە ئەم دوو میرە کووردە ساڵی 1879 زاین بەنهێنی چوونە کوردستان و لە ناکاوێکدا لە جزیرە سەریان هەڵدا و دەستیان بەسەر کاروباری ئەوێدا گرت و دەست بە جێبانگی سربەخۆی کوردستانیان ئاشکرا کرد. چەند جارێکیش بەسەر ئەو هێزە سەربازیە تورکیانەدا سەرکەوتن کە لە هەموو قۆڵێکەوە هێرشیان ئەهێنایە سەریان تا نزیک جوولەمێرگ لە مەڵبەندی هەکاری و زاخۆ و ئامێدی و ماردین و میدیات و نسێبینیشیان گرت و میر عوسمان کە گەورەکەیان بوو بانگی میرایەتی میرنشینیدا و لە جیاتی ناوی سوڵتانیش لە وتاری هەینیدا ناوی ئەم هێنرا. ئیتر بەزینی یەک لە دوایەکی هێزەکانی تورک و بڵاوبوونەوەی دەسەڵاتی میر عوسمان لەسەر تاسەری وڵاتی کووردا سوڵتانی سەردەم سوڵتان عەبدولحەمیدی ناچار کرد سیاسەتی خۆی بەرامبەر بە کورد و کوردستان بگۆڕێ بە تایبەتیش بەرامبەر بنەماڵەی بەدرخانیەکان. ئەو شتانەی کە بابی عالی ناچار بوو بیکات بەردانی هەموو ئەوانە بوو کە لە بنەماڵەی بەدرخان گیرابوون ڕاستپاردەشی ناردە لای هەردوو میرەتێ کۆشەرەکەی کوردستان تاپیان بوو ترێ بە ئیتر خوێنی موسڵمانان نەڕژێ و ئامادەشە بە ڕێگای ئاشتی وەڵامی داخوازیەکانیان بداتەوە. ئیتر هەردوو میر لەسەر قسەی براکانیان و خزمەکانیان کە ئەو کاتە لە ئەستانە بوون و ئەوەیان سەلمان کە سیاسەتی ئەم دوای سوڵتان سیاسەتێکی نەرمە هەردووکیان کەوتنە و توێژ لەگەڵ تورکدا لەسەر ڕێکەوتن و هێنانەدی داخوازیەکانی کورد. ئەوەیشی کە ئەوەندەی تر متمانەی هەردوو میری بە تورک پەیدا کرد ئەو پێشوازی و بە پیرۆ هاتنەگەرمە بوو کە لە هەموو کۆبوونەوەکاندا لەگەڵیان ئەکردن و قسەی گفتوگۆکەرانی تورک بوو لەوەدا کە ئەیانوت داخوازیەکانی هەردوو میر ئەهێنەدی نەک هەرتەنیا لە سنووری میرنشینی بۆتاندا بەڵکو لەسەر تاپای کوردستاندا چونکە گفتیانەدا کە سربەخۆیی ناوخۆی کوردستان ئەدەن بەرامبەر بە هەندێ مەرجی شاراوە کە پێویستی بە زۆرتر وردبوونەوە و بیرکردنەوەی تر هەیە. ئەم هەموو دیاردانی لای تورکاریان لە هەردوو میری بەدرخان کرد و وایان لێهات ژمارەی ئەو پاسەوان و یاوەرانیان کەم ئەکردەوە کە لەگەڵیان ئەهاتن و ئەچوون بۆ کۆبوونەوەکان و تا بارەگای کۆڕ و کۆبوونەوەکان لەگەڵیان ئەهاتن و ئەمانەوە. تورکەکانیش هەر بە ئارەزوو جێگا گۆڕچیان لە جێگای کۆبوونەوەکاندا کرد. ڕۆژێکیان کۆبوونەوەکیان لە جێگایەکدا کرد. هێزی تورکی چەندان ئەوەندەی هێزەکەی کورد ئەبوو. ئیتر تورکەکان بە هەلیان زانی و پێشتریش پیلانەکەیان ساز کردبوو. بۆیە هێزی تورک دەوری هەردوو میر و پاسەوانەکانیاندا و دەستگیریان کردن و گرتیان و بە دەست بەسراوی ناردیانن بۆ ئەستانە. دیارەوە چاوەڕوان ئەکرا بەلای کەمەوە لە سێدارە بدرێن بەڵام سوڵتان لەرزی ئەوەی لێنێژ نەک ئاگری شۆڕشێکی سەرتاسەری لە کوردستاندا کڵپە بسێنێ. لەبەر ئەوە بەوەنە وازی لێهێنان کە ماوەیەک لە قوڵایی زیندانەکانی ئەستانەدا توندیان کات و پاشان بەڕەڵای کردن و لە ئەستانە دەست بەسەر هێشتنیەوە. سەرچاوە بلەت شێرکۆ کێشەی مێژینە و ئێستای کورد وەرگێڕانی لە عەرەبیەوە بۆ کوردی محەممەد حەمەباقی چاپی سێم 1990 ڕۆژی کورد ژمارەسی 11 ڕەمەزانی 1330 بەرامبەر 1 ئاغۆستۆسی 1329 ڕۆمی ئەستەمبۆڵ لەسەر بەرگەکەی وێنەی حسێن کەنعان پاشا و تاریکی تورکیشی لە لاپەڕە 4 بۆ 6دا لەژێر سەرناوی حەیات مەشاهیر بەدرخانی حسێن پاشا تەرخان کردووە بۆ ژیان نامەی
دیاری کوردستان ژمارە 28 ئەیلولی 1925 بەغداد وێنەیەکی حسێن کەنعانی لەگەڵ ژیاننامەی بە کوردی و بە عەرەبی بڵاو کردوێتەوە. پێ ئەچێ سەرچاوەی سەرەکی زانیاریەکانی دیاری هەمان وتاری ڕۆژی کورد بێ. بەستنی شارەزور و سلێمانی بە موسڵەوە. لە ژمارەنووی ساڵی پێنجەم 27 سەفەری 1296 بەرامبەر 19 فوریەی 1879 دانووسیوێتی شارەزور و سلێمانی لە ویلایەتی بەغداد جیاکراونەوە و خرانە سەر ویلایەتی موسڵ و والیگەری ئەوێ بە سەعادەت مەئاب فەیزی پاشا والی پێشتری تەرحالە سپێررا. دوورخستنەوەی 23 سەرۆکی کورد. لە ژمارە 34 ساڵی پێنجەم 4 ڕەمەزانی 1296 بەرامبەر 21 ئۆتی 1879 دانووسیوێتی لە ویلایەتی دیاربەکر 23 نەفەر لە سەرۆکەکانی کورد کە سەرچاوەی شەرارەت و فەساد بوون لەلایەن جەنابی عابدین بەگەوە کۆمیسەری عوسمانی گیران و بەجارێ لە ئەناتۆڵی نەفی و دوورخرانەوە. بەم هۆیەوە مردمانی مفسید و شەرارەت پیشە دووچاری ترس و هەراسان بوون. لە داخلی ویلایەتدا ئەمنیەت و ئاسایشی تەواو جێگیر بووە. عسکەر جاندارم کە بڕیار بوو پێک بهێنرێ نەفارەت و خاوەن پلەپایەکانی بە جۆرێکی وەک یەک بێت جیاوازی لە ئیسلام و ئەرمەنی تەشکیل کراوە. کەوتونەتە جێبەجێکردنی مەئموریەتیان. جلوبەرجی تایبەتی کە بۆ عسکەرەکانی جاندارم دروواوە لەو پەڕیقە شەنگیدا بووە. لێکۆڵینەوە لە نازنامەی کوردەکانی ئەستەمبۆڵ. لە ژمارە 45 ساڵی پێنجەم 21 زیلقعدەی 1296 بەرامبەر 6 نۆڤەمبەری 1879 دا نووسیوێتی کوردانێک کە لە دەری سەعادەتدان و بە چەند جۆری کاسبی و کار خەریکن و زۆریان عەمەلە و هەندێکیشیان بێکار و حاڵ و بارنەزانراون لە بابەت تابعێتی ئەم کوردانەوە لەلایەن حکوومەتەوە دیقەت نەکراوە. هەندێکیان خۆیان بە هیچ دەوڵەتێکەوە نەبەستۆتەوە. هەر وەخت لەلایەن حکوومەتەوە ویستراوە شتێکیان بەرامبەر بکرێ یا بۆ ئیجرای حەقی ئامادە بۆ مەحکەمە جەلب بکرێن هەر کاتێک کەسی ئامادەکرد لە مەئمورانی دەوڵەتی پایەبەرزی عوسمانی بێ ئەڵێن ئێمە ئێرانین و ئەگەر لە مەئمورانی سەفارەتی بڵندی ئێران بێ ئەڵێن ئێمە تەبەعی عوسمانین و هەندێکیشیان لەناو ئەم هەلومەرجە حوشتورمورخیەدا دوو تەسکەری ئیقامەتی پەیدا کردووە. لە کاتی پێویستدا پشت بەیەکێکیان ئەبەستێ مثل نەعامە لا طەیر وەلا جەمەل. بڕێکیشیان بە ئیشتیباکاری ئێرانیە و ناوی سلێمانی داناوە و بەدرۆ لە تەبەعی دەوڵەتی پایەبەرزی عوسمانیە و بڕێکیش بە پێچەوانەوە لە تەبەعی دەوڵەتی پایەبەرزی عوسمانیە بە بیانووی ئەوەی کە خەڵکی سنە و سەقز و شوێنی ترا تەسکەری ئێرانی پەیدا کردووە. کارەکانی خۆیان بەم جۆرە ئەبەنە پێش و لەم پایتەختەدا بوونی ئەم چەشنە کەسانە بەم بارە نادیارە بۆ ئاسایشی گشتی زیانبەخش و بۆ مافەکانی هەردوولا پێشێلکەرە. لەبەر ئەوە واوتراوە لە نێوان سەفارەتی مەزنی دەوڵەتی بڵندی ئێران و بابی عالیدا مخابەرە کراوە. بڕیاریان داوە کۆمیسیۆنێ دروست بکرێ لە حاڵات و تەبعیەتی ئەو کوردانی لەم جێگایانەدا بکۆڵنەوە و دیاری بکەن و کەسانی حاڵنادیار و ئەوانەی گومانیان لێ ئەکرێ پێکەوە بڕیاری دوورخستنەوەیان لێرە بدرێ. ئەوەی گوێبیستی بوون بەشێک بوو لە کتێبی بەدەم ڕێگاوە گوڵچنین قوتابخانەکانی ڕۆژنامەوانی کوردی و سەردەمی قەڵەم و مراجعات نووسینی نەوشیروان مستەفا ئەمین خوێندنەوەی کاوان کەریم. بەدەم ڕێگاوە گوڵچنین قوتابخانەکانی ڕۆژنامەوانی کوردی و سەردەمی قەڵەم و مراجعات نووسینی نەوشیروان مستەفا ئەمین خوێندنەوەی کاوان کەریم. ڕۆژنامەی ئەزەورای بەغدادی و هەواڵی خێڵەکانی کورد. مەدحەت پاشا 1822-1884 دانرا بە والی بەغداد. لە نیسانی 1869 دا هاتە بەغداد بۆ چاکسازی هاتبوو. مەدحەت پاشا 3 ساڵ لە عێراق مایەوە کە لێ چاکسازی گرنگی لە بوارە جیاجیەکانی ژیانی خەڵکی عێراقدا کرد. چاکردنی ڕێگاوبانی کاروان و ڕاکێشانی تەلەگراف و ڕێخستنی بەرید، چاکردنی ڕووبارەکان و هاتوچۆی ئاوی بۆ بازرگانی و گوێزانەوە، چاکردنی سیستەمی کۆکردنەوەی باج و دانی زەویوزار بەکرێ بە هەرزان بە جوتیار و ڕەوەندەکان، دانانی مەدرسەی سەنایع و نەخۆشخانە و کردنەوەی قوتابخانەی ئەعدادی و ئاسکەری و مەلەکی، دامەزراندنی کارگەی چنین ئیباخانە، پاڵاوتنی نەوت دەمەندەلی، کوژاندنەوەی ئاژاو و پشێوی عەشایر و دانانی قانونی تەزنید. ئەزەورا ڕۆژنامەوانی لە تورکیا لە چاو ڕۆژنامەوانی لە دنیادا شتێکی تازە بوو. تەقویم وەقایە کە تاکە ڕۆژنامەی ڕەسمی حکوومەتی تورکیا بوو لە 1830ەوە بە فەرمانی سوڵتان مەحموود لە ئەستەمبۆڵ بە تورکی دەرەچوو. بەر لە هاتنی مەدحەت پاشا خەڵکی عێراق نەیانەزانی ڕۆژنامە چییە. ژمارەیەکی کەم ڕۆژنامەی عەرەبی لە پایتەخت و ناوەندی هەندێک لە ویلایەتەکان دەرەچوون.
بەڵام بەهۆی بڵاوینە خوێندەواری و خراپی بەرید و پەیوەندی نێوان ویلایەتەکان مەگەر هەندێک لە کاربەدەستانی بەرزی دەوڵەت بۆ ئاگاداری لە ڕووداوەکانی وڵات و بڕیارەکانی بابی عالی لە ئەستەمۆڵەوە جاروبار ڕۆژنامەیان بۆ هاتبێ. ڕۆژنامەی عەرەبی بەدەگمەن هەبووە، بەناوبانگترینیان ئەجەوائب بووە کە لە ئەستەمۆڵ دەرچووە و تاکوتۆ گەیشتۆتە دەست خوێندەوارانی عێراق. مەدحەت پاشا بەر لە هاتنی دەستگایەکی چاپی میکانیکی لە پاریس بەکردندا بوو، وەستای بەکارهێنانی بۆ ئامادەکرد بوو. هەروەها سەرنووسەری ڕۆژنامەکەی دانابوو، بە گەیشتنی خۆی دەستگاکەیشی گەیشت و ناونرا مەطبەعەت الویلایە. لە ڕۆژی سێشەممەی ڕەبیع الئەوەلی 1286 کۆچی بەرامبەر 15 حوزەیرانی 1869 زاین بە 4 لاپەڕە 2 لاپەڕە بە تورکی و 2 لاپەڕە بە عەرەبی دەرچووە. لە ناوچەوانی ڕۆژنامەکەدا نووسراوە: هذه الغزة تطبع في الأسبوع مرة يوم الثلاثاء وهي حاوية لكل نوع من الأخبار والحوادث الداخلية والخارجية. تا ساڵی 1970 کە گۆڕینی دەستوری بوو لە دەوڵەتی عوسمانیدا، ئەززەورا لێرە بەدواوە ئەنووسم زەورا. تەنیا ڕۆژنامە بووە کە لە بەغداد دەرچووە. دوای 1970 لە بەغداد چەندین ڕۆژنامە و گۆڤاری عەرەبی دەرچوون. لەبەر ئەوە زەورا ماوەیەک هەموو نووسینەکانی کرد بە تورکی. زۆر لەوانەی تورکیان نە ئەزانی و هەروەها نەتەوەپەرستەکانی عەرەب ناڕەزاییان دەربڕی، لەبەر ئەوە کرایەوە بە تورکی و عەرەبی. نووسەرەکانی یەکەم سەرنووسەری زەورا ڕۆژنامەوانی تورک ئەحمەد مەدحەت ئەفەندی بووە. نووسینەکانی زەورا بە زۆری لەلایەن فەرمانبەرانی ویلایەتەوە ئامادەکراوە، لەبەر ئەوە زۆر جار نووسینە عەرەبیەکانی کاڵوکرچ و پڕ لە هەڵە بوون. هەندێک لە ڕۆژنامە عەرەبیەکانی ویلایەتەکانی تر بەڕەخنەوە باسی ئەویان کردووە کە ڕۆژنامەیەک لە بەغدادی شاری ئەدەبی عەرەبی دەربچێ و لەو ئاستەنزمەدا بێ، بۆیە کاربەدەستانی عوسمانی هەوڵیان داوە نووسەرە عەرەبە ناسراوەکانی عێراق بخەنەگەڕ. لەوانە ئەحمەد عیزەت پاشا، محمود الفاروقی موسڵی، عەبدولحەمید و ئەحمەد و عەبدولمەجید ئەلشاوی، تەها ئەلشەواف، محمود شوکری ئالوسی، فەهمی مدەڕیس. لە ڕۆژنامەی زەورادا دەیان کەس فێری نووسین و ڕۆژنامەوانی بوون. بابەتەکانی کاروباری ویلایەت و قانون و هەواڵی ڕەسمی و بەراعاتی سوڵتانی و دەقی پەیماننامەکان و بەڵگە و دەنگ و باسی سەڵتەنەت و دەوڵەتانی تری بڵاوە کردەوە. هەروەها وتاری ئەدەبی و باسی کشتوکاڵ و تەندروستی و بازرگانی. هەواڵەکانی زەورا نزیکەی 48 ساڵ لە نێوان 1869 1970 هەفتانە 2607 ژمارەی بەڕێکوپێکی تا داگیرکرانی بەغداد لەلایەن لەشکری ئینگلیزەوە بەردەوام دەرچووە. ئەو ماوەیە لە مێژووی کوردستانی عێراقدا بە تایبەتی دوای ڕوخانی میرایەتیە کوردیەکانی بابان و سۆران و بادینان قۆناغێکی ئاڵۆزی پڕ لە ڕوودا و پشێوی و شەڕ و شۆڕ بووە. سەرچاوەکان زۆر کەم ئاگاداری دەربارەی ئەم قۆناغە و ئەم ناوچەیە بەدەستەوەدەن. بۆ نمونە عەشیرەتی هەمەوەند لە نێوان کەرکووک، دیالە، کرماشاندا نائارامێکی زۆری دروست کردووە. سەرنجام دوای لەشکرکێشی گەورەی عوسمانی بەدیلگیراون و لە کوردستان دوورخراونەتەوە، بەڵام پاش ماوەیەک هەڵاتون و گەڕاونەتەوە ناوچەکە. تا ئێستاش هەندێک لەم چیرۆکانە دەماودەم ئەجێڕنەوە، بەڵام بەنووسین شتێکی تۆمارکراو لە بەردەستدانیە. عەباس العەزاوی لە بەرگەکانی 7 و 8 تاریخ العێراق بین الاحتلالیندا ڕۆژنامەی زەورای وەکو سەرچاوەیەکی گرنگ و سەرەکی بۆ جێڕانەوەی ڕووداوەکانی عێراق بەکارهێناوە. لەناو ئەوەدا چەردەیەکی باش هەواڵی خێڵەکانی هەمەوان، جاف، سنجاوی، کەڵۆڕ، فەیلی، هەورامان، یەزیدی بازەکە. بەداخەوە ژمارەکانی زەورا لە بەردەست دانین تا پشت بە نووسینەکانی ئەو ببەستین. لەبەر ئەوە هەوڵ ئەدەم هەواڵەکان لە مێژۆکەی عەزاوی هەڵێنجم. ژمارەیەکی زەورا تەرخان کراوە بۆ بڵاوکردنەوەی فەرمانی سوڵتانی عوسمانی دەربارەی دانانی مەدحەت پاشا بەوالی عێراق و خوێندنەوەی ئەم فەرمانە لە دیوانی حکوومەتیدا لە بەغداد و وتاری مەدحەت پاشا بۆ سوپاسی ئەم فەرمانە و بەرنامەی کاری داهاتووی لە عێراقدا. ئەم دوو بابەتە بە هەردوو زمانی تورکی و عەرەبی بڵاوکراونەتەوە، بەڵام وەکو عەزاوی نووسیوێتی تەرجمەی عەرەبی هەردوو بابەت ڕەوان نین و لاوازن. هەواڵی هەورامان ژمارەکانی 5 و 6 و 7 و 12 مانگەکانی ڕەبیعی ئاخەر و جیمادی ئەوەلی 1286 کۆچی هەواڵی ڕووداوەکانی هەورامان ئەجێڕنەوە. نووسیویانە هەورامان بەشێکی هی عێراق و ئەوی تری هی ئێرانە، لە خێڵە گرنگەکانی کوردن. بەشی ئێرانی سەر بە سەنەندج و سنە و بەشی عێراق تابعی لیوای سلێمانیە، لە شوێنێکی سەختی کوێرە ڕێدایە. هەمیشە لە شەڕ و کێشەدا بوون لەگەڵ ئێران. ئەمیرێک لەناو خۆیانە هەڵ ئەبژێرن پێی ئەڵێن سوڵتان. ساڵێ لەمەو پێش حاکمی سنا فەرهاد میرزا یەکێ لە سەرۆکەکانیانی حەسەن سوڵتان بان کرد لە خۆی نزیک خستەوە بە فێڵ کوشتی. لەسەر ئەوە خێڵەکەی ڕاپەڕین و کوڕەکانی لەسەر ئەم دەست درێژیە خرۆشان. فەرهاد میرزا هێزێکی ناردە سەریان. ئەم خێڵە شەبەی خونیان کردن و زەرەری زۆریان لێدان.
ئەمە بوو بەهۆی ئەوەی حکوومەتی ئێران باخێکی گەوریان پێ بدا و هێز بنێرێتە سەریان سەرکوتیان بکا و تۆڵەی ئەو کاریان لێ بکاتەوە. ئەم هێزە گەمارۆی شاخەکەیدا بە نیازی ئەوەی جەزرەبەیەکی کوشندیان تێبسرەوێنێ. لەشکری ئێران هیچی پێ نەکرا، بەڵام حکوومەتی ئێران ئارام نەبووەوە، هێشتا هەر لەشکر ئەنێرێ و هەڵ ئەبتێتە سەریان کەچی هەر ژێرەکەون. ئەم جاریان حکوومەتی ئێران فەتاحبەگ و چەند کەسێکی کەی لێ کوشتن. عشیرەتەکە بڵاویان لێ کردووە. لەشکرێکی تری بە سەرکردایەتی کەرێمخان لە ڕێگەی بازلەوە لەگەڵ سەربازی بانە و سەقزدا ناردە سەریان، بەڵام ئەم لەشکرا هەشتیان لێ کوژرا. اینجا حکوومەت نزیکەی 5,000 کەسی بۆ قەمەر عەلیخان سازدا. شەڕێ لە دزڵی بوو، 6 سەعاتی خایاند، 32 سەربازی ئێرانی کوژران و ژمارەیەکی شیان بریندار بوون. هەورامەکان هەندێکێکیان دەستکەوت و دەستیان گر بەسەر عەرەبانەی تۆپ و تفاقی جەنگیدا. هەواڵەکانی سلێمانی ئەمەیان گەیاندووە. ئەم عەشیرەتە 20,000 کەس زیاترن لە ناوچەیەکی شاخاوی سەختدان، بەڵام لە توانایاندا نەبوو بەرگری ئێران بکەن، نەیانتوانی لە ڕووی دەوڵەتی ئێراندا بوەستن. دوای ئەوە هەواڵی شکانیان هات. ئێران ویستی سەریان پێدا بنەوێنێ، بربەرەکانیان کرد، بەڵام نەیانتوانی درێژە بەجەنگ بدەن ئەگەرچی زەرەریان لە ئێرانەکاندا. بەهۆی جیاوازی مەزهەبیەوە ڕقێکی زۆریان لێ هەڵگرتبوون و بەڕقی ڕەفتاریان لەگەڵ کردن. ئێرانیەکان کە چوونە ناو شاخەکانەوە هەوڵیاندا هەمویان کوژن، دەستیان کرد بە سووتاندنی ئاوایەکانیان و بە شێوەیەکی ناشرین کەوتنە کوشتنیان. دەستیان لە مناڵ و ژنیش نەپاراست. دەست و قاچی هەندێکیان بڕی بوون کە ئەبوو بەهۆی ترسان و نەفرەتی زیاتری خەڵک. ڕویان کردە عێراق، داوای دەغاڵەتیان کرد. سەرۆک و میرەکانیان سکاڵانامەیان نووسی حاڵی خۆیان و ئەو زوڵمەی لیان کراوە ڕوون کردەوە. دەوڵەتی عوسمانی پابەندی مافی دراوسێتیە، ئەبێت چاودێری حاڵی هەردوو لا بکا بۆ ئەوەی وەکو پێویست خزمەتی خۆی بەجێبێنێ. هەوڵی دا ڕێکیان بخاتەوە و لێکیان نزیک بکاتەوە. فەرمانیدا بە فەرمانبەرانی سنوور مشوری ئەم بەرژەوەندیە بخۆن. ئێرانیەکان وەڵامی ئارەزووی دەوڵەتیان نەدایەوە، گوێیان نەدایەویستی فەرمانبەرەکان بگرە درێژیاندا بە کوشتن و تاڵان و وێرانکردن و سوور بوون لەسەر لە ناو بردنیان. سەرۆک و میرەکانیان ڕویان کردە عێراق، بەدوی ئەوانیشدا خاو و خێزان لە مناڵ و ژن و پەکەوتە هاتن، داوای یاریدە و بە پەرۆش و پاڕانەوە قوبولی دەغاڵەتیان کرد سەبارەت بەو توندوتی ژێی تووشی بوون. فەرمانبەرەکان نەیانتوانی ژمارەیەکی زۆر کە 7,000 کەس ئەبوون ڕەت بکەنەوە. دەغاڵەتەکەیان قوبوڵ کردن. حکوومەت بە زەی و دڵنەرمی بەرامبەر بەو نەکبەتی تووشیان هاتبوو پیشاندا، لە هەندێک شوێنی سلێمانی نیشتەجێ کردن و ڕێوشوێنی پاراستن و ژیاندنی بۆ دانان. شاکار بەدەستی نار کە ڕێگە نەدرێن بێنە عێراقەوە. هەروەها فەرمانێکیش لە بابی عالیەوە بەم مەبەستە هات، بەڵام کە حکوومەتی بەغداد کەوتە لێکۆڵینەوە زانی ئەمانە ئەهلی سوننە و شافعی مەزەبن کە بوو بەهۆی ناکۆچی و ئێران ئەیچەوساندنەوە و تەنجی پێڵەچنین. لە شوێنێکی ترا هەواڵەکە ژمارەی پەنابەرانی هەورامی بە 20,000 کەس ئەخەمڵێنێ. حکوومەت ماوەی 3 مانگ داڵدەیدان تا موافقەتی لێبوردنی گشتی لە حکوومەتی ئێران بۆ وەرگرتن کە لە سزا و ئازار ببەخشێن، جگە لە هەندێک لە سەرۆکەکانیان کە نەگەڕێنەوە شوێنەکانی خۆیان، بەڵکو لە ئازەربایجان یا لە جێگایکی تر دابنیشن. ئەم ڕووداوەی هەورامان ڕووداوێکی ناسراوە لە مێژووی هەوراماندا. مێژوونووسەکانی ئەردەڵان وەکو یەکێ لە سەرکەوتنە گەورەکانی فەرهاد میرزا بە درێژی جێڕاویانەتەوە. بۆ ئاگاداری زیاتر بڕوانە عەلی ئەکبەر، وەقاع نیگار، نەوشیروان مستەفا، کورد و عەجەم. عەزاوی لە زمانی ژمارە 6 و 7 دە و حەڤەی ڕەبیعی ئاخەری 1286 کۆچی زەوران و سیوێتی ئەڵێن هەمەوەند یا حەمەوەند، عەشیرەتێکی کوردیە بە ئازاتی ناسراوە، چەندەها ساڵە ڕێگە ئەبڕێ و ئاسایش تێگەدا، بە جۆرێ بە نمونە ئایان هێننەوە ڕێ بە ڕێبوار ئەگرن و هێمنی ئەشێوێنن. جوامێر لە سەرۆکەکانیانە، ئەڵێن فڵان بووە بە جوامێر. 300 سواریان 400 بوون، بەهۆی شەڕەوە لەم ماوەیەدا نزیکەی 70 یا 80 سواریان ماوە، چوونە ناوچەی زەها و پەلاماری دەوروبەریانەدا، بە 20 یا 30 کەس تاڵان و ڕاوڕوتیانە کرد. سەرۆکەکانیان: 1 محەممەد میکایل، 2 جوکل جوامێر، 3 بەچە شیرین، 4 بەچە ئەمین. هۆزی محەممەد میکایل لە ناوچەی سلێمانی حکوومەت لەشکرێکی ناردە سەری، ڕئیسێک و 2 سەربازیان لێ کوژرا و محەممەد میکایل بریندار بوو کە لە ئێران گەڕایەوە مرد، بەڵام بەچە شیرین فێرقەیەک عەسکەر تەعقیبیە کرد. کێشەی کورد لە نێوان ئێران و عێراقدا تەواو نەبوو، ئەوانە هێشتا ئاسایش ئەشێوێن و سنوور هەراسانەکەن. ئەم کێشەیە بە تایبەتی هەمەوەند لەناو ئەو بابەتانەدا بوو کە لە نێوان ئێران و عێراقدا و توێژی لەسەر کرا. ئەوانە کە حکوومەت ڕاویان ئەنێ ڕوو ئەکەنە ئێران یا ئەگەر ئێران ڕاویان بنێ ئەگەڕێنەوە عێراق و ئیتر بەم جۆرە. ئەمە پاڵی بە عێراق و ئێرانەوە نا کە هیچیان داڵدەی جەردەی ئەویتر نەدەن و ئەگەر حکوومەتێکیان ڕاوینان ئەویتریان ئەبێ یارمەتی بدا بۆ لە ناوبردنیان یا بۆ تەمێکردنیان. ئەم ڕێکەوتنا کارێکی باشی کرد بۆ سەر پەیوەندی هەردوو دەوڵات، بەڵام ئەمیرە ئێرانیەکان نیان ئەویست ئاسایش جێگیر بێ و بەری بچنەوە. بەم چارەسەرە قایل نەبوون، لەسەر بیرۆڕاکۆنەکانیان مانەوە.
مەدحەت پاشا قەڵای لە سنوورەکان و تەنگەکاندا دروست کرد، هێزێکی لێدانا بۆ ڕێگری لەم جۆرە کارانە. ئێران ئەوەی نەکرد، ئەم قەڵایانەی لە لای جەنگاباد دامەزران. ئەم جارەیان دوان لە هەمۆن جیران و ئەوانی تر ڕویان کردە ئێران قوتار بوون. هۆزی بەچە ئەمین لە لای خانەقینەوە کاروانێکی ڕوت کردەوە. ئەوانە زانیان دوان لە ڕوتکراوەکان ئێرانی بوون، شتە تاڵانکراوەکانیان بۆ جێڕانەوە و شتومەکی عەرەبەکانیان برد کە حکوومەت ئەمەی بیست بەهۆی تەلەگرافەوە لە شارەبان میقدادیە و قزلڕەبات سەعدیە ئەوانە ون بوون. 4 ڕۆژ دواتر عسکەریان نێردرایە سەر تا لە خانەقین و قزلڕەبات تاقیبیان بکەن. هەروەها سوارەی عەشایریش کرایە سەریان، گەمارویان دان و بوو بە شەڕ لە بینی هەردوولادا. عەبدوڵڵا بەجی سەرۆکی عسکەری قزلڕەبات لاقی بریندار و سوەیلم لە عەشیرەتی ڕەبیعا گولێک بەرسەنجی کەوت. عسکەر سەرۆکەکەیان کە بەچە ئەمین بوو لەگەڵ 2 پیاویدا کوشت و دوانی تریشی بەچەکەوە لێ دەستگیر کردن کە محەممەد ڕەش و محەممەد ساڵح بوون. عسکەر 6 ئەسپی لێگرتن، شتومەکی تاڵانکرا و گیرایەوە و گیراوەکان ڕەوانی دادگاکران. دادگایی کران، دانیان نا بە تاوانەکانیاندا، بە ئیعدام حکم دران. لە کتێبەکانی عەزاویدا لە زنجیرەی هەواڵەکانی خێڵی هەمەوەندا دابڕان هەیە. دوا هەواڵی بەرجی حوتەم هی ساڵی 1286 کۆچی و یەکەم هەواڵی بەرجی هەشتم هی 1289 کۆچیە، واتە زیاتر لە 3 ساڵ دابڕان هەیە و شتێکی ئەوتۆ دەربارەی ڕووداوەکانی ئەو ڕۆژگارە لە بەردەستدانیە. ژمارە 256 دوانزەی ڕەبیعی ئاخەری 1289 کۆچی نووسیوێتی سەرۆکی هەمەوەند فەقێ قادر تەسلیمی حکوومەت بوو گەیشتە بەغداد. سەرۆکی عەشیرەتی گۆران عەزیزوڵڵا خان لە عەشایری ئێران بەڵێنی داوە هەمەوەند تەسلیم بکە. فەقێ قادر پیاوێکی زانا و ڕۆشنبیر و شاعیر بووە. ماوەیەکی زۆر لە زیندان داماوەتەوە و هەر لە زیندانەوە دوای ئەوەی زۆری پیاوەکانی هەمەوەند بەدیل ئەگیرێن و دوورەخرێنەوە بۆ دەروی کوردستان و لە ئاوارەیی سەری ناوەتەوە و مردووە. لە زینداندا چەندین کتێبی بە هۆنراوە نووسیوە، دیوانێکی شیعریشی هەیە، بەشێ لە بەرهەمەکانی لەلایەن مەلاکەریمی مدەڕیسەوە ساغ و بڵاو کراوەتەوە. ژمارە 811 24 ڕەبیعی ئەوەلی 1296 کۆچی نووسیوێتی هەمەوەند پەلاماری سامەڕای داوە. ژمارە 860 نوێی ڕەمەزانی 1296 نووسیوێتی برای جوامێر لە هەمەوەند و نەجم عەبدوڵڵا ئاغا لە بەیاد کاروانێکیان لە ڕێگای قزلڕەبات ڕوت کردەوە. ژمارە 1023 نوێی ڕەجەبی 1299 کۆچی و ژمارە 1024 23 ڕەجەبی 1299 کۆچی نووسیوێتی هەمەوەند لە لیوای سلێمانیدا عەشیرەتێکی بچووکە، نفوسی لە 400 یان 500 تێپەڕ ناکات، هەمویان فێری جەردەی و یاخیبوون و تاڵان و ڕاوڕوود بوون. دەربەندی بازیانیان کردوتە مەکۆی خۆیان، ئەوانە لە کاتی هێمنیشیاندا ئارامدا نانیشن و لە کاری خراپ ناپونجێنەوە، ئەگەر دەوڵەت بکەوێتە تاقیبیان لە ترسا هەڵدێن، تێک ڕابێ جیاوازی ئەکەونە تاڵان و ڕاوڕوود. حکوومەت ئەگەر تەنجی پێ هەڵچنین ڕوو ئەکەنە ئێران و ئەگەر هەردوو دەوڵەتی عوسمانی و ئێرانی ڕێکەوتن دەغاڵەتەکەن. دوای تەنگ پێ هەڵچنین دەغاڵەتیان بە وەکیلی والی مووسڵ محەممەد مونیر پاشا کرد، دەغاڵەتی لێ قوبوڵکردن، بەڵام وازیان نەهێنا لە پەلاماردانی دێهات و تاڵان و کوشتن. سەرۆکەکەیان جوکل لەگەڵ تاقمێ لە پیاوەکانی هەڵاتن و ئەوانی تریان وەکیلی والی ورد و خاشی کردن، بەڵام ئەوانیان لە کاتی تێپەڕیندا خراپەی زۆریان کرد. عەزیزخان و محەممەد خالیدیش دایانە پاڵیان. اینجا موشیر جەزرەبەیەکی تێچرەواندن لەو پێش جەزرەبەی وایان نەخواردبوو. جوامێر هەڵات بۆ ئێران، حکوومەت هەوڵی زۆری دا بۆ گرتنی. ژمارە 1177 دەی زیلقعدەی 1301 کۆچی نووسیوێتی شەڕێ لە بینی هەمەوەند و جبور و کەڕەویدا لە لای مەندەلی بەندەنیجین ڕوویداوە، 3 کەسی تێدا کوژراوە. سەرۆکەکانی هەمەوەند ئەمانە بوون: 1 بەچە چاوشین، 2 مەحموودی خلەبزا، 3 حەمەی مام سڵێمان. ژمارە 1183 حەڤەی زیلحجەی 1301 کۆچی نووسیوێتی حکوومەت تەکلیفی ئەمیرلیوا محەممەد فازیل پاشا داغستانی کردووە تاقیبیان بکە. ژمارە 1909 27 ڕەبیعی ئەوەلی 1302 نووسیوێتی مێژووی هەمەوەند پڕێتی لە دەستدرێژی، بگرێ مێژووی دەستدرێژیە بۆ سەر خەڵک لە تاڵان و ڕاوڕوت و کوشتن. ژمارە 1310 و 1311 و 1312 5 و 7 و 19 شعبانی 1304 کۆچی نووسیوێتی 100 ساڵە هیچ ئیشێکیان نییە جگە لە تاڵان و ڕاوڕوت. دەوڵەت زۆر جارویستوێتی تەمیام کا نەیتوانیوە، چونکە لە جێگایەکدا جێگیر نەبوون. دەوڵەت هەرچەند زۆری بۆ هێناون ڕویان کردوتە ئێران. لەو ماوەیەدا ناوچەکانی بازیان و قەرەداغیان شێواند بوو. سەرکردە محەممەد فازیل پاشا داغستانی لە لای خانەقین دانرا. ئێران هاوکاری دەوڵەتی کرد. حوسام المولک ئەمیر تۆمان حاکمی کرماشانی نارد، تەنجیان بە جوامێری سەرۆکیان هەڵچنی. لە هۆزەکانی تریان سەرۆکی سێتە بەسەر عەزیز کاچی و سەرۆکی ڕەشەوەند مەحموود حاجی خان سەرکوت کران. زۆر لە پیاوە گەورەکانیان لە ناوبران، شەڕیان بەردەوام بوو. ساڵی 1298 و 1300 قەومەکانیان دووبارە بوونەوە.
زواری ئێرانیان ڕوود کردەوە و لە نزیک مەنسووریا دەلی عەباس بەریدیان تاڵان کرد. ئەم جۆرە کارانەیان لە ژماردن نەئەهات. ژمارە 1305 شەعبانی 1304 کۆچی نووسیوێتی لە سەرۆکەکانی هەمەوەند مەحموود خدر و جەماعەتەکەی دەغاڵەتیان بە خاوەن دەوڵەت ئیسماعیل پاشای مرافقی سوڵتان کرد کە لەو مشیرانە بوو چاکسازی کەرکووکی پێسپێرا بوو. خۆیان و چەکەکانیان دا بەدەستەوە. هەواڵی جاف ژمارە 39 شەوالی 1286 کۆچی نووسیوێتی گوڵعنبەر سەرۆکی عەشایری جاف محەممەد بەگ دانرابوو بە قایمقامی گوڵعنبەر لە قەبی پاشا بەخۆی و ڕوتبەی قەپۆچی باشی بە کوڕەکەی درا. ژمارە 352 پێنجی ڕەبیعی ئاخەری 1209 کۆچی نووسیوێتی جاف لەژێر سەرۆکایەتی محەممەد پاشای قایمقامی گوڵعنبەردایە بوو بە ئەمیرلیوە. هەموو ساڵی 8 کەسیان لێ وەرئەگیرا بۆ جێش. لە سەردەمی مەدحەت پاشادا کرا بەسی کەس. سەرۆکایەتی عەشیرەتەکانیان بە مەحموود بەگی کوڕی بەخشا. میرەکانی جاف کە ڕوتبەی دەوڵەتیان درایە: 1. محەممەد پاشا کوڕی کەیخەسرە و بەگ ڕوتبەی ئەمیرلیوای وەرگرت. 2. مەحموود بەگ کوڕی دوای باوکی لە قەبی پاشای پێدرا. 3. بەهرام بەگ. 4. قادر بەگ. 5. عەزیز بەگ. 6. عوسمان بەگ کوڕی محەممەد پاشا. 7. سلێمان بەگ کوڕی محەممەد پاشا. 8. حەسەن بەگ کوڕی محەممەد پاشا. 9. محەممەد بەگ لە بەگزادە واتە لە کوڕی میرەکان. هەواڵی یەزیدی ژمارە 2 باسی پەلاماردانی یەزیدەکانی شەنگاری نووسیوە. گۆیا یەزیدەکان 5-6 ساڵە لە حکومەت یاخی بوون. لە چیاکان ئەبێ مەبەستی چیای شەنگار بێ، ئاسی بوون. ناهێڵن بێگانە بچێتە ناویان. بە بەروبوومی چیاکە ئەژیان و نیان ئەهێش کەسی کە کەڵکی لێ وەربگرێ. سەرەڕای ئەوەش بە هێمنی لە شوێنەکانی خۆیاندا نەئەمانەوە. ئاسایشیان ئەشێوان و زەرەریان بە هاتوچۆکەرانەگەیان. هەندێک قەساب چوو بوون مەڕ لە قەبیلەکانی شەممەر و عەنەزە بکڕن کە گەیشتبوونە نزیک چیا تووشی چەند یەزیدێک بوون. پیان وتبوون لە چیا مەڕی هەرزانتر و باشتری لێیە. تەماعی قازانجی زۆرتریان خستبوونەبەر و بردوبیانن بۆ شاخەکە. لەوێ کوشتبیان و هەرچی دراوێکیان پێبوو بوو بردوبیان. ئەمە ڕێکەوتی هاتنی مەدحەت پاشای کرد بۆ مووسڵ. لە ڕووداوەکە ئاگادار بوو. داوای لە یەزیدیەکان کرد ناوی بکوژەکان دیاری بکەن و تەسلیمی حکومەتیان بکەن. نەیان کرد. لەبەر ئەوە بە پێویستی زانی کە حکومەت ئاور لەمە بداتەوە بە هەر جۆرە بێ ڕێوشێنی گرتنی تاوانکارەکاندا بنێ و ئەو جۆرە ئەشرارە تەمێ بکە. دەست بەجێ عەسکەری موسڵ و ماردین و شارەزور کۆبوونەوە. بوون بە 3 فەوج و 2 سریە سوارە و 4 تۆپ و چەردەیەک سەربازی گیراو. خرانە ژێر فەرمانی ئەحمەد بەگی زەعیمی مووسڵ لەگەڵ زیا پاشا متەسەڕیفی لیوای مووسڵ. فەرمانیان پێدرا بڕۆن بۆ شەنگار و ئامۆژگاری پێویست کران. کە لەشکر گەیشتە شەنگار یەزیدیەکان پەشۆکان. کشانە دواوە بۆ ناوچە سەختەکان کە ڕێگە نەبوو بچنە سەریان. ویان ئەزانی عەسکەر پەلاماریان ئەدا کە لوپەلیان تاڵان ئەکاو ئەیان کوژێ و کشت و کاڵەکەیان ئەسووتێنێ و دەست ئەگرێ بەسەر ئافرەتەکانیاندا. بەڵام زۆری پێنەچوو زانیان مەبەست پیا و خراپە بکوژەکانن تیان گەێنرا مەبەست بکوژە یاخەکان و هیچی تر. هێنایەن و هەر ئەوان دەستگیر کران و خەڵکەکەش بۆ دەغاڵە داتبوون. تەنیا تاوانکارەکانیان گرت. بە جۆرەی ئامۆژگاری بە پێی قورعا جەماعەتێ لە خەڵکی چیا کران بە عەسکەر و ئەو پارەی حکومەت کە لەسەریان کەڵەکە بوو لیان سێنرا. هەواڵی جۆرا و جۆر ژمارە 1420 29 جیمادی ئاخەری 1307 کۆچی هەواڵی دامەزرانی چاپخانەی لە ویلایەتی بەسڕە و دەرچوونی جەریدەی ئەلبەسڕی بە عەرەبی و تورکی و گەیشتنی یەکەمین ژمارەی بە بەغداد بڵاو کردوێتەوە. خاوەنی ئیمتیاز ئەدیب و نووسەر پایەبەرز محەممەد عەلی ئەفەندی ممەیەزی مەحاسەبەی ویلایەتی بەسڕا بووە. هەندێ تێبینی بۆ نووسینی ئەم باسە کەڵک لەم سەرچاوانە وەرگیراوە. عەباس العەزاوی تاریخ العێراق بین الاحتلالین. سامي رافائيل بطي إعداد صحافة العراق. أم سرچاوية بريتية لمجموعة أحاديث ألقاها رافائيل بطي من إذاعة بغداد سنة 1945 بلام إشارتي تيدانية بو هيج سرچاوية جرينج. السيد عبد الرزاق الحسني تاريخ الصحافة العراقية. مكتبة المتحف العراقي جمارية كمي زوراي هبو. ڕۆژنامەی جمهوریەی بەغدادی بە بۆنەی یادی 100 ساڵەی ڕۆژنامەوانی عێراق 1869 سەر لە نوێ کۆپی زەورای وەکو پاشکۆی تایبەتی ژمارە 470 ڕۆژی 15/6/1969 ئەلجمهوریە چاپ کردوێتەوە. ئەوەی گوێبیستی بوون بەشێک بوو لە کتێبی بەدەم ڕێگاوە گوڵچنین قوتابخانەکانی ڕۆژنامەوانی کوردی و سەردەمی قەڵەم و مراجعات، نووسینی نەوشیروان مستەفا ئەمین، خوێندنەوەی کاوان کەریم. بەدەم ڕێگاوە گوڵچنین
قوتابخانەکانی ڕۆژنامەوانی کوردی و سەردەمی قەڵەم و مراجعات، نووسینی نەوشیروان مستەفا ئەمین، خوێندنەوەی کاوان کەریم. ڕاگەیاندنی بیسراو بە کوردی 1939-1958. تا ساڵی 1939 ڕاگەیاندن بە زمانی کوردی هەر خوێنراو بە نووسین و خوێندنەوە بوو. لەوە بەدواوە لە پاڕ ڕاگەیاندنی خوێنراودا بیسراو گوتن و بیستنیش پەیدا بوو. ئەگەر ڕاگەیاندنی خوێنراو بە دەستگای چاپ ئامادە ئەکرا و تەنیا ئەوەی خوێندەواری هەبوو ئەیتوانی بخوێنێتەوە و کەڵکی لێ وەربگرێ، ئەوە ڕاگەیاندنی بیسراو پێویستی بە خوێندەواری نەبوو. لە ڕادیۆ بڵاوەکرایەوە و بە گوێ لێگرتن کەڵکی لێ وەرەگیرا. نەخوێندەواریش وەکو خوێندەوار و نابیناش وەکو بینا ئەیانتوانی کەڵکی لێ وەربگرن. لە سیەکانی سەدەی بیستەمدا کەم جێگای کوردستان کارەبای هەبووە و کەم کەس خاوەنی ڕادیۆ بووە. ڕادیۆ هەندێکی بە کارەبا و هەندێکی بە پاتری کاریە کرد، تەنیا دەوڵەمەندەکان ئەیانتوانی ڕادیۆیان هەبێ. علادین سوجادی باسی هێنانی یەکەم ڕادیۆ بۆ سلێمانی بەم جۆرە ئەجێڕێتەوە. ساڵی 1932 بوو بۆ یەکەم جار و یەکەم ڕادیۆ هاتە شاری سولەیمانی. ئەو چاخانەیە کە پێیان ئەوە چاخانەی حەمەڕەق و شوێنەکەی لەم لە ئەسحابە سپی و لەسەر بازاڕی کورتاندورۆکان بوو. جادەکەی مەڵکەندی لەسەرەوە ئەهات بە بەردەمیا و ئەچوو بۆ ناو بازار. لە دوایدا ماوەیەکی ژەو چاخانەیە مەجۆلی خامەی بەسەرەوە بوو. جا خاوەنی ئەو چاخانەیە یەکەم کەس بوو کە ڕادیۆی هێنایە شاری سولەیمانی و لە چاخانەکەی خۆیان داینا. لەو سەردەمەدا ڕادیۆ ویا بڵێن ئێزگەی ڕادیۆ هەر بە ئێواران ئیشیە کرد. هەرا کەوتە سولەیمانیەوە کە شتێک هاتووە قسە ئەکاو لە ڕەواڵە تا هیچ زەلامیش نییە. هەر لە پاشبانگی شێوانەوە پیاوانی سولەیمانی لە مەڵکەندی و سەرشەقام، کانێسکان و سابونکەران دەرگەزێن و گۆیژەوە بۆی ئەکشان بۆ ئەو چاخانەیە بۆ سیرکردنی ئەم موجیزەیە کە هاتووە. ساچێ پیاوبووە زووتر بچووە جێگای خۆی بگرتایە. نە کورسی چاخانە جێ ئەبووە نە سەر ئەرزەکە جێبەوە. ئێقی ئەدایەوە بۆ سەر جادەکە، دەرزید هەڵخستایە نە ئەکەوتە زەوی. موجیزە مەبەستی موعجیزەیە. ئەو کاتە کار و بە زمانی عەرەبی قسەیە کرد. خۆ کەس لێ تێنە ئەگەیشت، بەڵام دەنگێکی لێوە هات. خەڵکەکە لەوە واقعیان وڕمابوو کە ئەم دەنگە چییە لەو دارە ڕەقوتەقەوە. یەکێ ئەیوت زەلامە لە ناویا قسە ئەکا، یەکێ ئەیوت ئەمە سیحر و جادووە. زۆری لەسەر ئەوە بوون کە ئەو قسەیە میلە سوورەکە ئەیکا. ئەوە ئێستا من ئەڵێم میل، ئەجینە ئەو وەختە بە میل ناو نەئەبرا، بەڵکو بە ماسی ناویانە بر. ئاخر بڕیاری زۆرتری خەڵک هاتە سەر ئەوە کە ئەو دەنگە دەنجی ئەو ماسیە سوورێ و ئەو ماسیە قسە ئەکا. ئەگەر لە ئێمەش ئەپرسی، ئێمەمانان لەسەر جادەکەر جێگامان نەئەبووە. علادین سجادی، ڕشتەی مرواری، بەرگی پێنجەم، چاپخانەی مەعارف، بەغداد، 1972. ئەم جێڕانەوەی سوجادی بیرەوەری خۆی بێیان لە خەڵکی بیست بێ پێی ئەچێ موبالەغەی تێدا بێ. پێشەو ساڵە بە چەندین ساڵ گرامافۆن لە سلێمانی و لە زۆر شوێنی کوردستاندا لە ماڵان و لە چاخانەکاندا هەبووە. تەنانەت قەوانی تۆمارکراوی هەندێک لە گۆرانی بێژە ناودارەکانی عەرەب و کورد لە ناو خەڵکدا بڵاو بووە. ژیان لە 1926دا لە ژێر سەرناوی پیانقۆ نووسیوێتی سندوقێکی غرامافۆن کە بۆ منفعەتی مەکتەب خرابەوە پیانقۆوە ڕۆژی جومعەی ڕابردوو لە بینای جەمعیەتی زانستیدا بلیتەکانی ڕاکێشا. لە نەتیجەدا بە ناوی مەئمورماڵی سوورداشی شیمالی جەنابی حەمەکاکەوە دەرچوو. ژیان ژمارە 38 21 تشرینی ئەوەلی 1926. لە ژمارەیەکی تری 1929دا بە ناونیشانی لە ڕیاسەتی بەلەدیەوە ئیعلان ئەم ئاگاداریەی بڵاو کردوتەوە. بۆ لێدانی غرامافۆن لە جێگایانی عمومیدا وەکو چایخانە و ئەمسالی لە تەڕەف مەجلیسی بەلەدیەوە بە شەو لە سەعاتێکی عەرەبیەوە هەتا سەعات 4 عەرەبی مودەت تەعین کراوە، بە شەرتێک کە ڕیعایەت بە شەعائیری دینیە لە وەختی هەموو بانگێکدا بە قەدەر نیو سەعات لێدانی غرامافۆن تەعتیل کرێ. هەر کەسێ خلافی ئەم ئیعلانە حرەکەت بکات و خارجی ئەو میعادە کە دانراوە غرامافۆن لێبدا، بەپێی مادەی 126 قانونی عقوباتی بەغدادی تەجزیە ئەکرێ. بۆ ئاگاداری ئیعلان کرا. ژیان ژمارە 202 حوتی تشرینی یەکەمی 1929. خەڵکی جێگایەک بە گرامافۆن ئەوەندە ئاشنا بوو بن ناشێ ڕادیۆیان ئەوەندە پێسەیر بوو بێ. ڕۆژنامەی ژیان لە هەمان ساڵی 1932دا ریپۆرتاجێکی بڵاو کردوتەوە دەربارەی دانانی ڕادیۆیەک لە چاخانی بەلەدی سلێمانی بۆ ئەوەی گوێ لە وتاری مەلیک فەیسەڵ بگرن. ریپۆرتاجەکەی کە پێش نووسینەکەی ڕشتەی مرواری بە 40 ساڵ بڵاو کراوەتەوە ڕووداوەکە بەم شێوەیە ئەجێڕێتەوە. داخلی ئیستیماعی نوتق بە ڕادیۆ. ئەمساڵ تەشریفێنانی جەلالەتی مەلیشی عێراق بۆ سلێمانی وەکو کەوکەبەی سلێمانی، زینەتی جاویدانی هانی، نوتقەکەی ئێرەی بوو بە ڕابیتەیەکی ڕوحانی. لەم بینەدا کەوتیان لە مەعرەزی عاسیمەدا ئیرادی نوتق ئەفەرمۆن بەو ڕابیتەیەوە هەموو مەملەکەت دەویست شەرەفیابی ئیستیماعی ئەو نوتقە بێ و بۆ تەئەمینی ئەم ئارەزووی عمومیە و بۆ تەئیدی ئەو ڕابیتەیە متەسەڕیف وەکو تەهی ئەساسی کردبوو و تەهی ئەسبابیشی کرد.
مستعجلان لەگەڵ ڕئیسی تازەی بەلەدێدا ڕادیۆیان زوو بەزوو وەک ڕادیۆ گەیاندە ئێرە و لە عینی ئەو شوێنە کە بیرزا جەلالەتی مەلیک ئیرادی نوتقی تیا فەرمووبوو ڕادیۆ نەسب کرا و لە شەرەفی ئەو نوتقا مەحروم نەماین. چایخانەی بەلەدیە بە عینی تەزینات ڕازا بووە و نەشیدی دڵپەسەندی منداڵانی مەکتەب لەگەڵ تەعزیماتی میلەت تەقدیری قەدر و قیمەتی ئەو شەرەفەی دەنوان. ژیان ژمارە 318 حوتی نیسانی 1932. دوای گەیشتنی کارەبا ئیتر ڕادیۆش بڵاو بۆتەوە، جگە لە ڕادیۆی کارەبایی ڕادیۆی پاتیش پەیدا بووە. نیشتیمان لە شعرێکی بێناو و بێسەرناودا لەسەر گرنگی ڕادیۆ ئەڵێ: جۆ بگرە لە ڕادیۆ کە بە یەک ستانیە دێنێ باس و خەبەری لەندەن و پاریس و لە هەستان. نیشتیمان ژمارەیەک لاپەڕە بیست. بەشی کوردی ڕادیۆی بەغداد، بەغداد 1939. بەرنامەی کوردی ڕادیۆی بەغدا بە پێی لێکۆڵینەوەی کەمانڕەوف محەممەد ڕۆژی یەکشەمەی ڕێکەوتی 19 تشرینی دووەمی 1939 بۆ یەکەمین جار بەدا تا 15 دقەی ڕۆژانە دەستی پێکردووە. کەمانڕەوف محەممەد هونەری درامای ڕادیۆی کوردی سلێمانی 2000. ئەم بەرنامە کوردیە لەو ساوە بێڕاوەستان بەردەوامە. ژمارە 52 ساڵی سی تیرمەهی 1945 ڕۆژانۆ دەربارەی ئەم ڕادیۆی نووسیوێتی لە بەغداد. هەموو ڕۆژێ پاش دیوەڕۆ لە سەعات 4 دەست پێ دەکا تا سەعات 5 دەوامەکە. درێژایی شەپۆلەکانی 42 مەتر و 37 سانتیمەتر شەپۆلی کورد. بەشی کوردی سەرەتا 15 دقیقە بووە، بەڵام ساڵ لە دوای ساڵ زیادی کردووە. یەکەمین ڕادیۆ بووە بە زمانی کوردی بەرنامە بڵاو بکاتەوە. سەرەڕای گۆڕانی هەلومەرجی سیاسی ناوخۆی عێراق بەرنامەی کوردی ڕادیۆی بەغداد بێوەستان بەردەوام بووە. ئێزگەی ڕادیۆی بەغداد جگە لە بەرنامە ڕادیۆکانی گۆڤاری هونا بەغداد ئێرە بەغدادەشی بڵاو کردوتەوە کە گۆڤارێکی مانگانەی گشتی بووە. مدیریەت ئەتەوجیه والئیزاع العامە بە عەرەبی و کوردی لە بەغداد لە 1950 تا 14 تەموزی 1958 بڵاوی کردوتەوە. کات و ناونیشانی بابەتی بەرنامە کوردیەکانی ئەو مانگەی ڕادیۆی تێدا بڵاو کراوەتەوە. هەندێک جار شعر و وتاریشی بڵاو کردوتەوە. بەشی کوردی ئەزگەی ڕادیۆی بەغداد بە درێژایی دایان ساڵ پەخەش بەشداریشی کاریگەری کردووە لە بوارە جیاوازەکانی ڕۆشنبیری کوردیدا، وەکو بڵاوکردنەوەی دەنگ و باسی عێراق و جیهان، تۆمارکردنی گۆرانی و مۆسیقای دەنگخۆشەکانی کورد، چیرۆکی شانۆ، شعر و ئەدەب، تەفسیری قورئان. ڕادیۆی بەغداد دەیان گۆرانی بێژی کوردی بە جۆگرەکانی ناساندووە. لە پیاوانی گۆرانی بێژ عەلی مەردان، عارف جەزراوی، حەسەن جەزراوی، تایر تۆفیق، ڕەسوولگەردی، حەسەن زیرەک، کاوێس ئاغا، مەلا کەریم، سید عەلی ئەزغەری کوردستانی سێوە. لە ژنانی گۆرانی بێژ دایکی جەمال، مریەم خان، نازدار و ئەسمەر فەرهاد، نەسرین شیروان. ڕەنگە لە ئارشیفی ئەم ڕادیۆدا بە سەدان گۆرانی خۆشی کوردی هەبن کە جۆگری ئێستا نەیان ناسن، لەوانە مەلا برایمی حەزین، ساڵح کارگەچی، تالیب. ڕادیۆی بەغداد دەیان چیرۆکی شانۆیی کوردی و تەرجومەکراوی پێشکەشی جۆگرەکانی کردووە. ڕادیۆی کوردستان لە یافا 1942 1944. حکوومەتی بریتانیا لە ساڵانی دووەمین جەنگی جیهانیدا بایەخێکی زۆری داوە بە پرۆپاگەندا بە زمانەکانی گەلانی ڕۆژهەڵاتی ناوەڕاست بە ڕێگەی ڕاگەیاندنی خوێنرا و چاپەمەنی و بیسرا و ڕادیۆ و بینرا و فیلمی سینەمایی. بە زمانی کوردیش پرۆپاگەندەی جەنگی کردووە. لە بەغداد کۆمەڵە چاپکراوی بڵاو کردوتەوە، لەوانە دەنجی جێتی تازە. لە هەندێک لە شارەکانی کوردستاندا بە سینەمای گەڕۆک فیلمی پیشانداوە. لە شاری یافای فەڵەستین کە ئێزگەی ڕادیۆی ڕۆژهەڵاتی نزیکی لێدا مەزراندووە، بەشێکی بە کوردی بە ناوی ڕادیۆی کوردستان کەوتۆتە پەخشی بەرنامەی کوردی. کاری ئەم ڕادیۆ بەشێ بوو لە پرۆپاگەندەی جەنگی ئینگلیز و هاوپەیمانەکانی دژی ئەڵمانیای نازی. بەرنامەی کوردی ڕادیۆی کوردستان لە ئابی 1942 تا کۆتایی 1944 بەردەوام بووە. کاربەدەستانی ئینگلیز لە بەغداد گۆران، ڕەفیق چالاک، ڕەمزی قازاز کە سێ شاعیر و نووسەری کوردستانی عێراق بوون هەڵبژاردووە بۆم کارە. هەرسێکیان بردوون بۆ شاری یافا لە فەڵەستین کە ئەو کاتە لەژێر ئینتیدابی بریتانیدا بووە. لەوێ بەرنامەکانیان بڵاو کردوتەوە، بە تەواوبوونی جەنگ ئەمیش ڕاوەستاوە. ڕۆشنبیران و هێزە سیاسیەکانی کورد بە جۆری جیاواز پێشوازیان لەم ڕادیۆ کردووە. نیشتیمان بڵاوکەرەوەی بیری ژیانەوەی کوردستان لە ژمارە 34 کانونی دووەمی 1944 لەژێر سەرناوی ئێزگەی ڕادیۆی کوردستان دانووسیوێتی ئەم چەند خواهشتەمان لە گەڕێنەندە و کاربەدەستانی ئێزگە هەیە و تکای پێگەێنانیانەکەین. شەپۆلی 30 مەتر و نیوی چاک کار ناکات، بگۆڕێ باشە. لە بەشی زۆری شارەکانی کوردستانە بروسکە تەرجومەی بەرقی فارسیە، مەبەستی کارەبایە، بە ڕۆژ کار ناکە، بەرنامەکان بخرێنە سەعاتێکی وا کە لە هەموو کوردستانە ڕۆژ ئاوا بوو بێت.
ئەگەر هیچ بەرهەڵەست و پێشگیریەک نەبێت لە سەرەتای هەموو بەرنامەکانە دەنا هەفتەی 2 جار مارشی کوردستان لێ بدرێ. ڕۆژنامەیەک بە ناوی ڕۆژنامەی ئێزگەی ڕادیۆی کوردستان هەفتەی جارێک دەربهێنرێ و بڵاوکراوەکانی هەفتەیی تێدا بنووسرێت. مۆسیقای بێدەنگ و قەوانەکان کە لێ دەدرێن ئارەزووی دڵی هەموو جۆگرەکان پێک ناهێنن. مۆسیقای بەدەنگ و قەوانی لە هەموو ڕەنجیان بۆ لێ بدەن و بەینە قەوانەکان بگۆڕن. ئیدارەخانەی کۆواری نیشتیمان ژمارە 3 و 4 لاپەڕە 3. دەمی ڕاپەڕینە کە سرودێکی شۆڕەشگێڕانەی پڕجۆش و خرۆش بووە، نیشتیمان لە ژمارە 2دا کەڵاوی کردوێتەوە، ئیشارەتی بەوە داوە لە ئێزگەی ڕادیۆی کوردستان وەریگرتووە. دەمی ڕاپەڕینە شعری گۆران و ئاوازی ڕەفیق چالاک بووە. علادین سوجادی کە و سەردەمە مدیری ئیداری گۆڤاری گەلاوێژ بۆ لە بەغداد گفتوگویەکی خۆی لەگەڵ ئەدمۆنز ئەجێڕێتەوە دەربارەی ڕادیۆی کوردستان بیر و بۆچوونێکی جیاوازی لەی نیشتیمان هەبووە. نووسیوێتی ساڵی 1942 ڕۆژی 6 مانگی ئاغۆستۆسی ئەو ساڵەیە. دیارە ئەو ساڵانە من خەریکی کاروباری نووسینی گۆڤاری گەلاوێژ بووم کە لە بەغدا دەرەچوو. شەڕە گەورەکەی جیهانی دووەمیش لە ساڵی 1939دا هەڵگیرسا بوو. دنیا هەموو بوو بە ئاژاوە. ئینگلیزەکان ئێزگەیەکی کوردیان بۆ پڕۆپاگەندەی خۆیان لە یافا دانابوو. لە عێراق عەبدوڵڵا گۆران ڕەمزی قەزاز و ڕەفیق چالاکیان ناردبوو بۆ یافا کە کاروباری ئەو ئێزگەیە هەڵسوڕێنن. بەڕاستی ئێزگەش لەو ڕۆژانەدا گڤەی ئەهات. سەجادی ئینجا بازەکە کە بۆ کاروباری گەلاوێژ چۆ بۆ مدیریەتی دیعای عامە لە وەزارەتی داخلیە، لەوێ بەڕێکەوت تووشی ئەدمۆنزە بێ. ئەدمۆنز داوای لێ ئەکا پاش تەواوبوونی کارەکەی سەری لێبدا. سەجادی سەردانەکەی و گفتوگۆکەی بەم جۆرە ئەجێڕێتەوە. هەر کە چوومە ژوورەوە ئەدمۆنز هەستا و هات بە پێشوازمەوە. زۆر بە گەرم و گۆڕی دەستی کرد بە قسەکردن و لە زەنگەکەیدا کابرای سکرتێر هاتە ژوورەوە. ئەدمۆنز پێی وت چاو قاوەمان بۆ بێن و کەسیش ئیتر نێتە ژوورەوە. دوو بە دوو ماینەوە. پاشان وتی ئەوە ئێمە لە یافا ئێزگەیەکمان بە زمانی کوردی بۆ ئێوە داناوە. دیارەم ئێزگەیە خزمەتێکی چاک ئەکا بە زمانی کوردی، بە تایبەتی ئەو کەسانش کە لەسەرین ئێمە بڕوامان پیانە کە خزمەتێکی باش ئەکەن بە زمانەکەتان. ماوەیە کە ئەمەوێت چاوم پێ بکەوێت لەم ڕۆ پرسیارێکت لێ بکەم. ئەوە ئێستا باش بوو ڕێکەوت. لەو کاتەدا دوو قاوەیان بۆ هێناین و پیاوەکە چووە دەرەوە. وتم فەرموو. وتی پرسیارەکە ئەبێ بە دوو پرسیار. یەکەم بیرروباوەڕی کوردەکان چییە بەرامبەر بەم ئیزگەیە کە ئێمە دامان ناوە؟ دووەم بیرروباوەڕی خۆت چییە لەم ڕۆوە؟ وتم میستەر ئەدمۆنز بەلامەوە زۆر سەیرە ئەم پرسیارەکە تۆ لەم نیەکەی، من چیم تاوەڵامی تۆ بدەمەوە. وتی وا مەڵێ تۆ گۆڤارێکی وەکو گەلاوێژت لەبەردەستدایە، بە حوکمی ڕۆژنامەچێتی هەڵسوکەوت لەگەڵ هەموو جۆرە کەسێکە ئەەکەی، بە تایبەتی خوێندەوارانی کورد. کەم کەسێ وەکو خاوەن گۆڤار و ڕۆژنامە پەیوەندی لەگەڵ خەڵکا هەبێت. وتم میستەر ئەدمۆنز تکات لێ ئەەکەم ئەم پرسیارە لە یەکێکی تری بکە. وتی هەر لە تو یەکەم، چونکە کەم کەسێ بە ئەندازەی تۆ لەگەڵ خەڵکا بێت. وتم تکا ئەەکەم وازم لێ بێنە. وتی نابێ. وتم میستەر ئەدمۆنز خەڵکی چی؟ ئەم خەڵکە تو ئەیانبینی دوو بەشن، بەشێکیان هەر لە هیچ تێناگەن تەنها لە کاروباری تایبەتی خۆیان نەبێ، لە ساحب بەولاوە هیچی تر نازانن. بەشەکەی تریشیان کە دێنە لای یەکێکی وەکو جەنابەت ئەڵێن ساحب کە چوونە دەرەوە جنێوتان ئەدەنێ فڵانەیە هەر کە ئەوەم وت ڕەنجێکی هێناو بردی، ئەو ڕوومەتە گەش و سوورەی وەکو لیمۆی زەر هەڵگەڕا و هەتا بینێ قسەی هەر پێ نەکرا. ڕاستی منیش لە قسەکانم تۆزێ پەشیمان بوومەوە. پاشان هاتەوە قسەوتی باشە باوەڕی خۆتم پێ بڵێ. وتم میستەر ئەدمۆنز ڕاستی باوەڕی من ئەوەیە تا ئیشتان هەیە ئەم ئێزگەیە ئیژەکات، کە ئیشتان نەما ئێزگەکەش نامێنێ. وتی مامۆستا چۆن شتی وا ئەبێ؟ وتم وەڵا ئەمە باوەڕی منە و تۆش زۆرم لێ ئەەکەی بۆ قسەکردن، بەڵام ئەوە هەستیش ئەکەم کە گەرم و گۆڕیەکەی نەماوە و لە دڵا زۆر پڕا. زەمان هێنای و بردی لە مایسی 1945دا شەڕ دوای هات. دوای ئەوە ئێزگەی کوردی یافا کەوتە کەس بوون. زۆری پێ نەچوو گۆران هاتەوە، پاشبینێکی تر ڕەمزی قەزازی ژاتەوە. دواتۆر ڕەفیق چالاک گەڕایەوە و ئێزگە بە تەواوی سەری تیاچوو. عەبدوڵڵا بە کە هەر هاتەوە کەوتە دەردەدڵکردن کە چۆن هەر لەگەڵ دوای هاتنی شەڕیان بڵاو کردەوە ئیتر لەگەڵ ئەوانیشا کەوتنە لووت و پوت. ڕێکەوت زۆر سەیرە. لە پاش چەند ساڵ و لە پاش دوای هاتنی جەنگ و لە پاش نەمانی ئێزگەی کوردی یافا ڕۆژێکی تر هەر لە داخلیەوە هەر لە هەمان شوێنی سەرقاڵدرمەدا تووشی ئەدمۆنز بوومەوە. من دەست پێشکەریم کرد. لە پاش چاکوچۆنی دەستم بۆ ڕیشە ڕیشەکەم بردووتم ها میستەر ئەدمۆنز چیمان وت؟ وتی ئەی بێ قەزابی مامۆستا ئەمە سیاسەتە. منیش وتم بەڵێ ئاخر منیش ئەموت سیاسەتە. ئیتر لە یەک جیا بووینەوە، ئەو سەرە خوار و من سەرە ژوور بووینەوە. علادین سجادی ڕشتەی مرواری بەرجی شەشەم چاپخانەی مەعارف بەغداد 1978. ئەوەی گوێبیستی بوون بەشێک بوو لە کتێبی بەدەم ڕێگاوە گوڵچنین قوتابخانەکانی ڕۆژنامەوانی کوردی و سەردەمی قەڵەم و مراجعات، نووسینی نەوشیروان مستەفا ئەمین، خوێندنەوەی کاوان کەریم.
بەدەم ڕێگاوە گوڵچنین قوتابخانەکانی ڕۆژنامەوانی کوردی و سەردەمی قەڵەم و مراجعات، نووسینی نەوشیروان مستەفا ئەمین، خوێندنەوەی کاوان کەریم. ڕادیۆی کوردستان لە مەهاباد 1946. ڕۆژنامەی کوردستان ریپۆرتاجێکی بە ناونیشانی کوردستان قسان دەکا بەم جۆرە بڵاو کردوێتەوە. ڕۆژی سێشەممە دەیبانەمەڕی 1325 ئیستاسیۆنی ڕادیۆی مەهاباد پایتەختی حکوومەتی میلی کوردستان دەگەڵ 5 دەستگا بڵینگۆ کە 1 لە حەوشی کانگای حیزبی دموکرات، 2 لە پێشمەرگەخانە، 3 ڕوبەڕووی شارەوانی، 4 ڕوبەڕووی خانووی حەزرەتی پێشەوە، 5 ڕوبەڕووی مزگەوتی عەبازاغا نەسبکران، دانرا و ڕەسمان کرایەوە و جێژنێکی جوانگیرا بوو. لەم جێژنەدا جەنابی حاجی سەید باباشێغ ڕئیسی هەیئەتی ڕئیسی میلی کوردستان و ئەندامەکانی کۆمیتەی مەرکەزی و کاربەدەستانی حیزبی دیموکراتی کوردستان و ژمارەیەکی زۆر لە ئاغایانی دەرەوە و ڕیجال و محتەرەمینی شاری مەهاباد حوزوریان بوو. لە ساتی 4 پاژنیوەڕۆ ئاغای سەید محەممەد تەهازادە معاونی حیزبی دیموکرات جەلسەی دەست پێ کرد و لە تەرەقیاتی و پێشکەوتنە لە ئیتیحادی جەماهیری شوورەویدا بەیاناتێکی چاکی دەرکرد. پاش ئەو جەنابی حاجی سەید باباشێغ لەلایەن هەیئەتی ڕئیسی میلی ئاغای محەممەد ئەفەندی، لەلایەن ژەنەڕاڵ مەلا مستەفا بارزانی، جەنابی قازی محەممەد لەلایەن کۆمیتەی لکی بۆکان، ئاغای سەلاح لەلایەن هێزی کوردستان، ئاغای عەلی خوسرەوی لەلایەن ئیتیحادی جەوانان، ئاغای دڵشادی ڕەسووڵی لەلایەن کۆمیتەی ناوەندی، ئاغای ئەحمەدی ئیلاهی لەلایەن زەحمەتکێشان و جوتێرانی کوردستان، ئاغای کوڕی کورد لەلایەن مەدرسەی کوڕان، ئاغای حەسەنی داودی لەلایەن بازرگانان، ئاغای مایۆر عەلیزادە هێنەری چتەکان لەلایەن دەوڵەتی باشەهامەتی ئیتیحادی شوورەوی، ئەیەزەن ئاغای دڵشادی ڕەسووڵی لەلایەن وەزارەتی فەرهەنگ لە بەرامبەر میکرۆفۆن وتاری زۆر بەتینیان خوێندەوە و مەراتیبی سوپاسگوزاری خۆیان نیسبەت بە ئیتیحادی جەماهیری شوورەوی کە ئیستاسیۆنی ڕادیۆ دەگەڵ پێداویستیەکانی و دەگەڵ یەک دەستگاماشێنی سینەمای سەیار یان بە نێوی ئەنجومەنی ڕەوابیتی فەرهەنگی بە کوردستان بەخشیوە. پاشان ئاغای سەید محەممەدی تەهازادە دەستگاکانی لە ئاغی مایۆر عەلیزادە تەحویل وەرگرت و دیسان مەراتیبی سوپاسگوزاری لەلایەن میلەتی کوردستانەوە نیسبەت بە ئیتیحادی جەماهیری شوورەوی نواند و بە تایبەتی لە زەحەماتی ئاغای مایۆر عەلیزادە کە زەحمەتی هێنانی ئەو چتانی قبوڵ کردبوو زۆری تەشەکور کرد و هەردووکیان دەستیان دەنێو دەستی یەکتر ناو میری متەقابلیان دەرحەق بە یەکتر ئیزهار کرد و جێژن لە ساتی 6 پاژنیوەڕۆ دوایی هات. کوردستان ژمارە 43 4 5 1946. بەم بۆنەوە قازی محەممەد لە سەعات 6 ڕۆژی 12 2325 دا نوتقی ژێرووی بەهۆی ڕادیۆ بەگوێی دانیشتوانی کوردستان گەیاند و بە بڵینگۆ بڵاو کرایەوە. برایانی خۆشەویست، لە دامەزرانی دەستگای ڕادیۆ ئەم مۆفەقەتی کە دەستان خستووە تەبریکتان لێ دەکەم، چونکو لە وەختی کردنەوەی دەستگای ڕادیۆ لێرە نەبووم. ئێستا ئیحساساتی خۆم نیسبەت بە پێشکەوتنی ئێوە ئیزهار دەکەم. ئومێدەوارم کە لێرە بەدوا ڕۆژ بە ڕۆژ بتوانین لە مەسایلی مەدەنیدا پتر تەرەقی بکەین. لە هەموو شتێک چاتر بۆ ئێمە ئەوەیە کە بتوانین قسەی خۆمان بەگوێی دنیا بگەێنین و تەزدیقی دەفەرمونون کە هەموو شتێک وردە وردە تەرەقی پێدەدرێ. دیسان دەتوانین بەهۆی ئەم دەستگایە دەرسی ئەخلاقی، فەلاحەتی و بەبرایانی خۆشەویست بڵێن و لە ئایندەشدا بەرنامەیەکی باش بۆ ڕادیۆکەمان دیاری بکەین. کوردستان ژمارە 44 6 5 1946. لە سەرەتای مانگی جۆزەرداندا عەلی خوسرەوی دانرا بە مەعاونی وەزارەتی تەبلیغات و مدیری ئیستاسیۆن. کوردستان ژمارە 54 15 1325. لەگەڵ ڕووخانی حکوومەتی کوردستاندا ئەم ڕادیۆش لە قسان کەوتووە. ڕۆژان و کەمیر کامەران بەدرخان بە کرمانجی و فەڕەنسی لە بەیروت دەری کردووە لە ژمارە 52 ساڵی 3 1945 دا دەربارەی بەرنامە کوردیەکانی ئەو کاتە نووسیوێتی وەشێنەکێن هەڕۆژە بە کوردی لێ بێرۆتێ لەسەر پێڵەن کورد و ناوین هەڕۆ پشتی نیرۆ لە سەعات 5 دقیقاندا نۆچێن جیانی ئێنداوێن بە زمانی کوردی بەلاف دکە درێژایە پێڵێن کورد 37 متر و 39 سنتیمەتر ئان 8.036 کیلۆ سایکل پێڵێن ناوین 411 متر ئان 730 کیلۆ سایکل لە بەغدایە هەڕۆ پشتی نیرۆ لە سەعات 4دا دەست پێ و هەتا پێنجان دۆم دەکا درێژیە پێڵێن 42 متر و 37 سنتیمەتر پێڵێن کورد ڕادیۆیە کوردستانێ لەسەر پێڵێن کورد دەوەشێنێ درێژیە دوێ 42 هەتا 44.5 متران هەڕۆ بەری نیرۆ لە سەعات 11:45 دقیقاندا دەست پێ دکە
رادیۆ ئازەربایجانێ هەرۆ پشتی نیرۆ سەعات پێنجان لەسەر پێڵێن درێژ بە کوردی دەوەشێنە. پێڵێن درێژ 1402 هەتا 1415 متران. بەشی کوردی رادیۆ قاهیرە 1957 1960 بەپێی گفتوگویە کە مارڤ ناسراو لەگەڵ محەممەد شەیدا کردوێتی. بەشی کوردی ئێزگەی رادیۆ قاهیرە لە ڕۆژی شەممە 1/6 1950دا سەعات 5 پاژنیوەڕۆ بە کاتی قاهیرە کراوەتەوە. ئەم بەشە بەشێ بووە لە بەرنامەی ئاڕاستەکرا و ئەلبەرامج الموجهە کە بە 39 زمانی جیاواز لە قاهیرەوە بڵاوکراوەتەوە. زمانی کوردی 40هەمین بەرنامە بووە. بێژەرەکانی سەرەتا محەممەد حسێن مەلاو هۆشیار تایەربابان بوون و دوای چەند هەفتەیەک محەممەد شەیداش چۆتە هەمان رادیۆ. ئەم سێ کەسە کە بوون بە بێژەر هەرسێکیان لەو کاتەدا خوێندکار بوون لە زانکۆکانی قاهیرە. بەرنامەکە بە سرودی عێراقی دەستی پێکردووە. اینجا وتراوە ئێرە کۆماری عەرەبی یەکگرتووە لە قاهیرە بەشی کوردی. کردنەوەی ئەم ئێزگەیە بۆ بەهێزکردنی پەیوەندی برایەتی نێوانگەلی کورد و عەرەبە لە پێناو ڕێخستنی خەباتی نەتەوایەتی هەردوو گەلەکە و بۆ سەقامگیرکردنی ئاشتی و ئاسایشی خۆرهەڵاتی ناوەڕاست. اینجا چەند ئاەتێ لە قورئان، پاشان دەنگ و باز، گۆرانیەکی کوردی، سەروتاری ڕۆژنامەی ئەلەهرام، بژارێک لە وێژە و هەڵبەستی کوردی، گۆرانی داواکراو، گاڵتە و گەب، شتێک دەربارەی مێژووی کورد، کورتەی دەنگ و باس و کۆتایی بەرنامەکە بە سرودی ئەڕەقیب. بەرنامەکە 45 دقیقەی بۆ تەرخان کراوە، دوای ماوەیەک بۆتە 1 سەعات. سەرچاوە مارڤ ناسراو یادکردنەوەی ئەستێرە گەشاوەکانی ئەدەب و هونەر، چاوپێکەوتن لەگەڵ بێژەر و ئامادەکەری بەرنامەکانی بەشی کوردی ئێزگەی رادیۆ قاهیرە بەڕێز مامۆستا محەممەد شەیدا. دوای شۆڕشی 14 تەمووزی 1958 نێوانی عێراق و کۆماری عەرەبی یەکگرتوو تێکچوو. خوێندکارە نەتەوەپەرستەکانی لایەنگری وەحدەی عەرەبی کەوتنە تەنگ پێهەڵچنین بۆ خوێندکارە عێراقیانەی لایەنگری حکوومەتی عەبدولکەریم قاسم بوون. بێژەرەکانی بەشی کوردی هەرسێکیان میسریان بەجێهێشت، بەڵام بەشی کوردی رادیۆ قاهیرە تا ناوەڕاستی 60ەکان بەردەوام بوو. جگە لەم رادیۆیانە لە رادیۆ یەریڤان لە ئەرمەنستان بەرنامەیەکی کوردی هەبووە. هیچ زانیاریەکم لەبارەی ئەم بەرنامەیەوە دەست نەکەوتووە. ڕۆژنامەوانی کوردی و شۆڕشی 14 تەمووزی 1958 لە بەرەبەیانی 14 تەمووزی 1958دا جێشی عێراقی بە کودەتایەکی سوپایی ڕژێمی پاشایەتی ڕووخاند و لە بەیانی یەکەمیدا جاری ڕژێمی جمهوریدا. ئەمە گۆڕینێکی چاوەڕوان نەکراو بوو. لەو سەردەمەدا کە دنیا بەهۆی شەڕی ساردەوە دابەش بوو بە سەردوو بلۆکی ناکۆچی ڕۆژهەڵات و ڕۆژئاوادا، عێراق بەشێ بوو لە پەیمانە جەنگیەکانی بلۆکی ڕۆژئاوا بۆ گەمارۆدانی یەکێتی سۆڤێت و دەوڵەتانی سۆسیالیستی. عێراق لەگەڵ تورکیا، ئێران، پاکستان و بریتانیا ئەندام بوو لە پەیمانی بەغدادا. ڕژێمی نوێ گۆڕینی بنەڕەتی لە هەلومەرجی سیاسی، ئابووری، کۆمەڵایەتی، ڕۆشنبیری ناوخۆی عێراق و لە سیاسەتی دەرەوەیدا بەدیهێنا. هەموو ڕێکخراوە سیاسیە نهێنەکان لەوانە حیزبی شۆی عێراق کە لەقێکی چالاکی لە کوردستاندا هەبوو و پارتی دێمۆکراتی کوردستان، هەروەها هەموو ڕۆژنامە و گۆڤارە کوردەکان پشتیوانیکی بێسنووریان لەم شۆڕشە کرد. ڕژێمی نوێ قانونی ئەساسی سەردەمی پاشایەتی هەڵوەشاندەوە لە جیاتی ئەو دەستوورێکی کاتی ڕاگەیاند کە لە مادەی سێمیدا بۆ یەکەمین جار لە مێژووی عێراقدا دانی بەوە دانابوو کە عەرەب و کورد لەم نیشتیمانەدا هاوبەشن. حیزبە سیاسیەکان و ڕێکخراوەکانی مامۆستایان، قوتابیان، لاوان، جوتیاران، کرێکاران، ئافرەتان بارەگەیان دانا و بە ئاشکرا کەوتنە چالاکی. ڕۆژنامە و گۆڤارە کوردەکان کە بەپێی ئیمتیازە قانونیەکەیان سیاسی نەبوون کەوتنە نووسینی باس و وتاری سیاسی. نووسەرانی سەر بە حیزبی شۆی عێراق و پارتی دێمۆکراتی کوردستان کە هێشتا ڕۆژنامەی ئاشکرایان نەبوو، لاپەڕەکانی ئەم بڵاوکراوانەیان کردە مەیدانی دەربڕینی بیرۆڕا و هەڵوێستی سیاسی حیزبەکانیان. قانونی چاپەمەنی بەپی لێکۆڵینەوەی مێژوونووسی عێراقی سەید عەبدوڕەزاق حوسنی لە 23 ئابی 1921ەوە تا 14 تەمووزی 1958 واتە لە سەردەمی ڕژێمی پاشایەتیدا 16 جار ئەحکامی عورفی لە عێراقدا ئەعلان کراوە. کۆی ڕۆژەکانی ئەکاتە 3992 ڕۆژ، واتە 11 ساڵ و 32 ڕۆژ. بەپێی قانونی ژمارە 57 ساڵی 1933 و تعدیلی ژمارە 33 ساڵی 1934 و تعدیلەکانی تری 193 گۆڤار و ڕۆژنامە ڕێگەدرابوون. بەڵام بەپی مەرسومی مەطبوعات ژمارە 34 ساڵی 1954 هەمویان لەغوکران و ئەبوو سەر لە نوێ بەپی مەرجەکانی مەرسومەکە خۆیان ڕێک بخەنەوە. عەبدوڕەزاق الحوسنی تاریخ الوزارات العێراقیە 1968 کاربەدەستانی شۆڕشی 14 تەمووزی 1958 ئەگەرچی لە بوارەکانی ئیسلاحی زەراعی، ئەحوالی شەخصی، نەوتدا قانونی ڕادیکاڵی گرنگیان دانا و دەستکاری زۆر لە قانونەکانی سەردەمی پاشایەتیان کرد،
بەڵام لە بواری ڕۆژنامەوانیدا هەمان مەرسومی مەطبوعاتی ساڵی 1954یان بۆ کارپێکردنی قانونی لە بواری ڕۆژنامەوانیدا بە زیندویی هێشتەوە تا حیزبی بەعەز لە 1963دا بە کودەتایەکی سوپاییتر دەسەڵاتی گرتە دەست و قانونێکی نوێی چاپەمەنی دانا. ژمارەیەکی زۆر کەم لە کارنامەکانی سەردەمی پاشایەتی لە سەردەمی جمهوریدا لە دەرچوون کەوت. یەکێ لەوانە هەفتەنامەی پەیام بوو کە کاروباری ئاڵوگۆڕی خوێندەواری ئەمریکا لە بەغداد بە کوردی بۆ پڕۆپاگەندا دەریەکرد. بە پێچەوانەوە کارنامە کوردیەکانی سەردەمی پاشایەتی، هەفتەنامەی ژین لە سلێمانی، هەفتەنامەی هەتاو لە هەولێر، مانگنامەی کوردی عەرەبی شەفەق لە کەرکووک، مانگنامەی هیوا و هەفتەنامەی کوردی عەرەبی پێشکەتن لە بەغداد بە تیراژی زۆرتر و لاپەڕی زۆرترەوە بڵاوکرانەوە. ئەم قۆناغە لە مێژووی سیاسی عێراقدا قۆناغێکی بێوێنەیە لە ڕووی بەکارهێنانی ئازادی سیاسیەوە بۆ حیزبایەتی و بۆ ڕۆژنامەوانی کە دوو نیشانەی پلۆرالیزمن. ژمارەیەکی زۆر ڕۆژنامە و گۆڤار بە عەرەبی و کوردی بڵاوکرانەوە. ئەوەی گوێبیستی بوون بەشێک بوو لە کتێبی بەدەم ڕێگاوە گوڵچنین، قوتابخانەکانی ڕۆژنامەوانی کوردی و سەردەمی قەڵەم و مراجعات، نووسینی نەوشیروان مستەفا ئەمین، خوێندنەوەی کاوان کەریم. بەدەم ڕێگاوە گوڵچنین، قوتابخانەکانی ڕۆژنامەوانی کوردی و سەردەمی قەڵەم و مراجعات، نووسینی نەوشیروان مستەفا ئەمین، خوێندنەوەی کاوان کەریم. شۆڕشی تەمووز و ڕۆژنامەوانی کوردی لە عێراقدا. بە درێژایی سەردەمی پاشایەتی لە عێراقدا 1920-1958 ئەگەرچی چەندین حیزبی سیاسی دروستکران و هەڵوەشێنرانەوە و چەندین ڕۆژنامەی سیاسی دەرچوون و داخران و دەرچوونەوە، بەڵام ڕێگە بە کورد نەدرا تەنانەت بەوانش کە لە ئەنگری دڵسۆزی خۆیان بوون حیزبی سیاسی کوردیدا بمەزرێن و ڕێ بە هیچ کوردیە نەدرا ڕۆژنامەی سیاسی بە زمانی کوردی بڵاوکاتەوە. تەنیا جار کە ڕێگەی گۆڤارێکی هەفتانەی سیاسی عەرەبی کوردی درا دوای ڕاپەڕینی گەلی عێراق وەزبەی کانونی 1948 و ڕوخاندنی وەزارەتی ساڵح جەبر و دامەزرانی وەزارەتی سەدر بوو کە هەندێ ئازادی بۆ ماوەیەکدا بە گەلی عێراق گۆڤاری نزار بوو کە عەلادین سوجادی ئیمتیازی وەرگرت. ئەویش سەرەڕای ئەوەی لەژێر چاوی سانسۆردا بۆ ڕێی نەدراوە بە ئازادی بنووسێ لە پاش 22 ژمارە داخراوە. کە شۆڕشی 14 تەمووز بوو هەموو ڕۆژنامە و گۆڤارە کوردیەکان بێ سڵەمینەوە کەوتنە نووسینی وتار و بابەتی سیاسی. هەردوو حیزب، حیزبی شۆی عێراق و پارتی دموکراتی کوردستان، بۆ ڕوونکردنەوەی هەڵوێست و بیرروبۆچوونەکانی خۆیان کەڵکیان لەم گۆڤار و ڕۆژنامانە وەرئەگەر تا خۆیان ئیمتیازی دەرکردنی ڕۆژنامەیان وەرگرت. لە سای جمهوریدا بەدەیان گۆڤار و ڕۆژنامەی سیاسی حیزبی و سربەخۆ دەرچوون. ئەم کارنامانە ئەشێپۆ لێمکرێن لە ڕووی ناوەڕۆکەوە سیاسی، ئەدەبی، کۆمەڵایەتی، خوێندکاری، پیشەیی. لە ڕووی خاوەنێتی ئیمتیازەکەیەوە بۆ حیزبی، نەقابی، حکوومەتی، ئەهلی. لە ڕووی شوێنی دەرچوونەوە بەغداد، کەرکووک، سلێمانی، هەولێر، مووسڵ. لە ڕووی ناوچەیی و نیشتیمانی و نەتەوەییەوە هەندێکیان ناوچەیی بوون، تەنیا لە مەڵبەندەکەی خۆیاندا بڵاوبوونەتەوە. هەندێکیان لەسەر ئاستی کوردستانی عێراق و هەندێکیشیان لە هەموو عێراقدا. ڕۆژنامەی حیزبی، ڕزگاری، بەغداد 1959 گۆڤارێکی کوردی عەرەبی بووە، زمانی پارتی دیموکراتی کوردستان بووە، خاوەنی ئیمتیازی ساڵح حەیدەری و سەرنووسەری فواد جەواد بووە. ژمارەیەکی لە نیسانی 1959 لە بەغداد دەرچووە. دوای چەند ژمارەیەک بەهۆی ناکۆچەکانی ناو دەرونی پارتیەوە لە دەرچوون کەوت. ڕزگاری بە هەمان ناوە ناونراوە کە لە سەردەمی پاشایەتیدا ئۆرگانی پارتی بووە. خەبات، ئەننیڤال، بەغداد 1959 1961 ڕۆژنامەیەکی ڕۆژانەی سیاسی کوردی عەرەبی بووە، زمانی پارتی دموکراتی کوردستان بووە، خاوەنی ئیمتیازی پارێزەر ئیبراهیم ئەحمەد بووە. ژمارەیەکی لە 4 نیسانی 1959 لە بەغداد بڵاوکرایەوە تا داخستنی لە 28 مارتی 1961دا 462 ژمارەی لێ دەرچووە. لە سەرەتادا هەندێک ژمارەی بە کوردی و هەندێک ژمارەی بە عەرەبی دەرچووە، دوای هەموو ڕۆژنامەکە بە عەرەبی دەرچووە. ئیبراهیم ئەحمەد، حیلمی عەلی شەریف، ئاسۆ، جەلال تاڵەبانی، پیرۆت، حەبیب محەممەد کەریم، جەرجیس فەتحوڵڵا لە نووسەرە چالاکەکانی ڕۆژنامەکە بوون. لە سەردەمی پاشایەتیدا ئۆرگانی نهێنی پارتی دیموکراتی کوردستان ناوی خەباتمان و خەباتی کوردستان بووە. ناوی خەبات هەر لەو ناوانە وەرگیراوە، ئەمیش درێژە پێدانی ئەوان بووە. بۆ ئاگاداری زۆرتر بڕوانە عەبدوڵڵا زەنگەنە،
دادگایکردنی خەبات یەکەمین ڕۆژنامەی سیاسی ڕۆژانەی کورد، گۆڤاری وەرزی ڕۆژنامەوانی هەولێر، بەشی یەکەم ژمارە 2 ئابی 2000، بەشی دووەم ژمارە 3 کۆتایی 2000، بەشی سێم ژمارە 4 نیسانی 2001. کوردستان بەغداد 1961. ڕۆژنامەیەکی سیاسی ڕۆژانە بووە، خاوەنی ئیمتیازی ئیبراهیم ئەحمەد و سەرنووسەری پارێزەر جەلال تاڵەبانی بووە. ژمارەیەکی لە 4 مارتی 1961 دا لە بەغداد دەرچووە، ئەگەرچی ئیمتیازەکەی بۆ ڕۆژانە بووە بەڵام هەفتانە دەرچووە، دوای 5 ژمارە داخراوە. پێشەوەی پارتی دیموکراتی کوردستان ئیجازەی کاری قانونی لە حکوومەتی عێراق وەربگرێ، ئیبراهیم ئەحمەد ئیمتیازی ڕۆژنامەی خەباتی بەناوی خۆیەوە وەرگرت. بەڵام کە پارتی دیموکراتی کوردستان ئیجازەی کارکردنی ئاشکرای قانونی پێدرا، ئیبراهیم ئەحمەد دەستی لە ئیمتیازی ڕۆژنامەی خەبات هەڵگرت بۆ پارتی و خۆی ئیمتیازی ڕۆژنامەیەکی نوێی وەرگر بە ناوی کوردستانەوە. بۆ ئاگاداری زۆرتر بڕوانە، کاوە حاجی عەزیز لە گەلاوێژی نوێدا وتارێکی لەسەر هەموو ژمارەکانی نووسیوە: ئازادی کەرکووک 1959 بەغداد 1960. ڕۆژنامەیەکی سیاسی ڕۆژانە بووە، زمانی حیزبی شوعی عێراق بووە، خاوەنی ئیمتیازی پارێزەر نافع یونس بووە. ژمارەیەکی لە 1 ئایاری 1959 دا لە کەرکووک دەرچووە، هەرچەندە ئیمتیازەکەی بۆ ڕۆژانە بووە بەڵام نەیتوانیوە ڕۆژانە دەربچێ. دوای هەراکەی کەرکووک بارگای ڕۆژنامەکە گوێزرایەوە بەغداد. لە کۆتایی تشرینی دووەمی 1960 دا داخرا، بە هەمووی 156 ژماری لێ دەرچووە. محەممەدی مەلاکەریم گۆران دڵزار لەم ڕۆژنامەیەدا کاریان کردووە. لە سەردەمی پاشاتیدا ئۆرگانی نهێنی لقی کوردستانی حیزبی شوێی عێراق لە 1945ەوە تا ساڵی 1956 ناوی ئازادی و لەوە بەدوا ناوی ئازادی کوردستان بووە. ناوی ئەم ڕۆژنامەیەش هەر لەو وەرگیراوە و درێژە پێدانی ئەو بووە. ڕایگەل ڕەئیل ئەهالی کەرکووک 1959-1961. ڕۆژنامەیەکی ڕۆژانەی کوردی عەرەبی بووە، خاوەنی ئیمتیازی محەممەد سەدیق بلۆچینی و بەڕێوەبەری بەرپرسی محەممەد مەردان قەڵەمچی بووە. ژمارەیەکی لە 6 ئەیلولی 1959 لە کەرکووک دەرچووە و ژمارە 72 کە دوا ژمارەیەتی لە 15 ئەیلولی 1961 دا دەرچووە. ئەم ڕۆژنامەیە زمانی حیزبی وەتانی دیموکراتی بووە کە کامیل چادرچی سەرۆکی بوو. محەممەد سەدیق بلۆچینی بەهۆی بیر و باوەڕی سیاسیەوە وەکو بەشێ لە جێبەجێکردنی سیاسەتی دەرپەڕاندنی کورد لە کەرکووک لە یەکێ لە شەقامەکانی کەرکووکدا کوژرا. حیزبی وەتانی دیموکراتی جگە لە ڕۆژنامەی ڕۆژانەی ئەهالی کە لە بەغدادی پایتەخت دەری کردووە، لە شارەکانی تری عێراقدا چەندین کاتنامەی دەرکردووە. لەوانە شعلة الأهالي لكربلاء، صدى الأهالي لموصل، صوت الأهالي لعمارة، نداء الأهالي لبصرة، رأي الأهالي لكركوك يبو لوزري زيا. روجنامي أهلي روجي نوێ سلێمانی 1960-1961. لە ژێرناوەکەیدا نووسراوە گۆڤارێکی ئەدەبی سیاسی کۆمەڵاتیە. گۆڤارێکی ماگانە بوو لە سلێمانی لە چاپخانەی کامەران چاپکراوە. خاوەنی ئیمتیازی پارێزەر جەمال شاڵی و کامەران موکری سەرنووسەری بووە. ژمارەیەکی لە مارتی 1960 دا دەرچووە. تا وەستانی لە مانجی ئەیلولی 1961 دا 18 ژماری لێ دەرچووە. ڕۆژی نوێ سەر بە پارتی دیموکراتی کوردستان بووە. بۆ ئاگاداری زۆرتر بڕوانە، جەمال شاڵی گۆڤاری ڕۆژی نوێ لە ڕۆژێکی نوێدا سلێمانی 2002. ڕاستی الحەقیقە مووسڵ 1959. ڕۆژنامەیەکی ڕۆژانەی سیاسی سربەخۆ بووە، بە عەرەبی و کوردی لە مووسڵ بڵاوکراوەتەوە. خاوەنەکەی پارێزەر جەرجیس فەتحوڵڵا و ئەنوەرمائی سەرپەرشتی بەشە کوردەکەی کردووە. ژمارەیەکی لە 7 ئایاری 1959 دا دەرچووە. دوای دەرچوونی ژمارە 24 لە 3 نیسانی 1960 دا ڕاگیراوە و لە 6 ئابی 1960 دا وەزارەتی ئیرشاد ئیمتیازەکەی لێسەندۆتەوە. مووسڵ بە درێژایی زەمان شارێکی تێکەڵاو بووە لە عەرەب و کورد و تورکمان و موسڵمان و مەسیحی، بەڵام هەمیشە ناوەندێکی گرنگ و چالاکی نەتەوەپەرستەکانی عەرەبیش بووە. ئەگەرچی ئەو سەردەمە پارێزگای دۆک دروست نەکرابوو، هەموو بادینان لە ڕووی بەڕێوەبەرایەتیەوە سەر بە مووسڵ بوو، بەڵام ئەوە یەکەم جار و دوجار بوو کە بڵاوکراوەیەک بە کوردی لە مووسڵ بڵاو بکرێتەوە. دوای 14 تەمووز ناکۆچیی توندوتیش کەوتە نێوان ئەفسەرانی جێیشەوە. نەتەوەپەرستەکانیان ئەیانویست عێراق دەست بەجێ لەگەڵ جمهوریەتی عەرەبی یەکگرتوو یەک بگرێ. حیزبی شوێی عێراق و دێموکراتەکان دژی ئەمە بوون. عەبدولکەریم قاسمی پێشەوای شۆڕشی 14 تەمووزیش دژی ئەمە بوو. ڕۆژی 8 سێ 1959 عەبدولوهاب شەواف کە ئەفسەرێکی پلەبەرزی جێیش بوو، بە پشتیوانی حیزبی بەعس و نەتەوەپەرستەکانی تر هەڵگەڕانەوەی خۆی ڕاگەیاند. بەڵام شەواف و چەند کەسێ لە هاوڕێکانی کوژان و جوڵانەوەکە شکستی خوارد.
شوعەکان بە توندی کەوتنە سەرکوتکردنی نەتەوەپەرستەکان، هەندێک دادگایان دانا بۆ سزادانی بەشدارانی جوڵانەوەکە و هەندێکیان کوشت و لاشەکانیان بە شەقامەکاندا ڕاکێشان. ئەمە بارێکی ئاڵۆزی لەناو موسڵدا خوڵقاند. ڕێبازی ڕۆژنامەی ئەلحەقیقا ڕاستی لە چەپیدا و لە دوژمنایەتی نەتەوەپەرستەکانی عەرەب و دژایەتی ڕێبازی ناسریدا توندڕەو بوو. تاوانی بەشداریکردن لەو ڕووداوانەدا درایە پاڵجەرجیست. هەم فەرمانی گرتنی لەلایەن حکوومەتی ئەوساو بۆ دەرچوو، هەم ڕۆژنامەکەیشی داخرا. بۆ ئاگاداری زۆرتر بڕوانە، دکتۆر عەبدولفەتاح عەلی بۆتانی ڕۆژنامەی ئەلحەقیقا ڕاستی یەکەمین ڕۆژنامەی عەرەبی کوردی بوو لە شاری مووسڵ. گۆڤاری سەنتەری برایەتی ژمارە 5 22 نیسانی 1998. الدكتور عبد الفتاح علي بوتاني جريدة الحقيقة راستي أول جريدة عربية كردية في مدينة الموصل دهوك 1998. نوروز سليماني 1959. لەسەر بەرجی دواوی نووسراوە گۆڤارێکی ئەدەبی و زانیاری و کۆمەڵایەتی کوردیە. خاوەنی ئیمتیازی پارێزەر کەمالی میرزاکەریم و دەستەی نووسەرانی بریتی بووە لە کامەران، مستەفا قەرەداغی، ئەمین میرزاکەریم. ژمارەیەکی لە نەورۆزی 1959 دا و ژمارە 3 لە حوزەیرانی هەمان ساڵدا لە سلێمانی لە چاپخانەی کامەرانی چاپکراوە. پاش 3 ژمارە کراوە بە ڕۆژنامە و پاش ماوەیەک ناوەکەی گۆڕی بۆ بڕوا. بۆ ئاگاداری زۆرتر بڕوانە، عەبدوڵڵا زەنگەنە گۆڤاری نەورۆز لە نەورۆز، گۆڤاری سەنتەری برایەتی هەولێر ژمارە 5 22 نیسانی 1998. بڕوا سلێمانی 1960 1963. ڕۆژنامەیەکی هەفتانە بووە، خاوەنی ئیمتیازی پارێزەر کەمالی میرزاکەریم بووە. ژمارەیەکی لە 2 تەمموزی 1960 دا لە سلێمانی دەرچووە تا داخستنی لە کانونی دووەمی 1963 دا 95 ژمارەی لێ دەرچووە. بڕوا سەردەمێ بوو بە زمانی حیزبەکەی داوود سایغ کە عەبدولکەریم قاسم بە ناوی حیزبی شوێی عێراقەوە ڕێگەی کارکردنی قانونی دابوو. ماوەیەک ڕەفیق چالاک سەرپەرشتی دەرکردنیە کرد. ڕووناهی بەغداد 1960 1962. لەسەر بەرجی دەرەوەی نووسیوێتی گۆڤارەکە ئەدەبی، زانیاری و کۆمەڵیە. لەسەر بەرجی ناوەوەی نووسیوێتی گۆڤارەکە هەیڤانەیە بۆ بەرزکردنا زانیاریە کوردی. ڕووناهی گۆڤارێکی ماگانە بووە، بە هەردوو زاراوی کرمانجی سەر و خوار و تار و شێری بڵاو کردوێتەوە. خاوەنی ئیمتیاز و سەرۆکی نڤیسەڤانە حافز مستەفا قازی بووە. ژمارەیەکی لە مانگی تەمموزی 1960 لە بەغداد و ژمارە 3 لە ئابی 1962 دا دەرچووە. حافز قازی سەر لە نوێ بەڕێنووسی تازە هەموو ژمارەکانی ڕووناهی چاپ کردوێتەوە. بۆ ئاگاداری زۆرتر بڕوانە، حافز قازی ڕووناهی گۆڤارەکە کوردی بوو دناوبەرە 1960 1962 دا لە بەغداد دەرکەتیە، چاپا دوێ هەولێر. دەنگی کورد بەغداد 1960. ڕۆژنامەیەکی ڕۆژانەی سیاسی کوردی عەرەبی سربەخۆ بووە. خاوەنی ئیمتیاز و سەرنووسەری پارێزەر عومەر جەلال حەوێزی بووە. ژمارەیەکی لە 9 شوباتی 1960 دا دەرچووە تا ڕۆژی 14 مایسی 1961 75 ژمارەی لێ بڵاوکراوەتەوە. بە بیانووی وتارێکەوە کە لە سەردەمی هەلومەرجی نالەباری کەرکووک نووسیبووی، خاوەنەکەی گیرا و ڕۆژنامەکە داخرا. ڕۆژنامەی نەقابی ئەدەبی عێراقی بەغداد 1961. یەکێتی ئەدیبانی عێراق دەری کردووە. ژمارەیەکی لە تەمموزی 1961 دا بڵاوکراوەتەوە، تەنیا یەک ژمارەی لێ دەرچووە. بڵێسا سلێمانی 1959. لەژێر ناوەکەی دانووسراوە گۆڤارێکی ئەدەبی و زانیاری و کۆمەڵایەتی کوردیە مانگی جارێک دەرەچێت لەلایەن نەقابەی مامۆستایانەوە لە سلێمانی. ژمارەیەکی لە مانگی ئابی 1959 لە سلێمانی و ژمارەدەی لە مایسی 1960 دا بڵاوکراوەتەوە. هەندێ بڵاوکراوەی تر لە شێوەی گۆڤاریان ڕۆژنامەدا دەرچوون، لەلایەن هەندێ ڕێکخراوی پیشەیە و بڵاوکراونەتەوە، بەڵام بەردەوام و تەمەندرێژ نەبوون. ئێستا بە دەگمەن دەزەکەون. لەوانە ئافرەت یەکێتی ئافرەتانی عێراق بە عەرەبی و کوردی لە بەغداد دەری کردووە. ژمارەیەکی لە مایسی 1959 دا دەرچووە. هیوای کوردستان یەکێتی قوتابیان لە سلێمانی دەری کردووە. ژمارەیەکی لە تشرینی دووەمی 1959 دا دەرچووە. دەنگی قوتابیان لقی کەرکووکی یەکێتی قوتابیانی عێراق ساڵی 1959 بە کوردی و عەرەبی و تورکمانی لە کەرکووک دەری کردووە. ژیان یەکێتی گشتی قوتابیانی عێراق لقی هەولێر دەری کردووە. ژمارەیەکی لە تشرینی دووەمی 1960 دا دەرچووە، تەنیا 2 ژمارەی لێ دەرچووە. ڕۆژنامەی حکوومەتی عێراقی نوێ بەغداد 1960. بەم جۆرە خۆی بەناسین داوە. گۆڤارێکی نیگارینی مانگانەیە وەزارەتی ئیرشاد دەری دەکا.
ژمارەیەکی لە تشرینی یەکەمی 1960 دەرچووە، بە هەمووی 24 ژمارەی لێ دەرچووە. محەممەدی مەلاکەریم و فاروق مستەفا ڕەسۆڵ سەرپەرشتی وەرگێڕان و چاپیان کردووە. ئەوەی گوێبیستی بوون بەشێک بوو لە کتێبی بەدەم ڕێگاوە گوڵچنین، قوتابخانەکانی ڕۆژنامەوانی کوردی و سەردەمی قەڵەم و مراجعات، نووسینی نەوشیروان مستەفا ئەمین، خوێندنەوەی کاوان کەریم. بەدەم ڕێگاوە گوڵچنین، قوتابخانەکانی ڕۆژنامەوانی کوردی و سەردەمی قەڵەم و مراجعات، نووسینی نەوشیروان مستەفا ئەمین، خوێندنەوەی کاوان کەریم. شۆڕشی تەمموز و ڕۆژنامەوانی کوردی لە ئێراندا. ئاڵوگۆڕە سیاسیەکانی ناو کوردستانی عێراق و بەهێزبوونی جوڵانەوەی کورد و ڕەنگدانەوەی ئەوە لە دەستگاکانی ڕاگەیاندنی عێراقدا. بەرنامەی کوردی ڕادیۆی بەغداد و تەنینەوەی لێشاوی ڕۆژنامەوانی کوردی و ئازادی چالاکی سیاسی حیزبی و ڕێکخراوەیی کاری لە پارچەکانی تری کوردستان کرد و بزوتنەوەی کوردایەتی لەو پارچانەشدا گەشانەوەی دیاری بەخۆیەوە دی. کاربەدەستانی ئێرانی و تورکی و عەرەبی لە سووریا ترسیان لێنیشت. بۆ بەرگری لە لێشاوی ئەم زوتنەوەیە هەریەکەیان لەلای خۆیەوە کەوتە شەڵاوبردن بۆ تێکۆشەرانی کورد و زۆریان لێگرتن. هەندێکیشیان ناچار بوون پەنایان بۆ کوردستانی عێراقێنا. حکوومەتی ئێران بۆ ئەوەی ئەم بزوتنەوەیەدا بمرکێنێتەوە لەلایە کۆپەلاماری ڕێکخراوەکانی حیزبی دیموکراتی کوردستانی دا و دەیان کەسی لێگرتن و بە سەدانیشیان پەڕیوەی کوردستانی عێراق بوون. لەلایەکی ترەوە لە ڕادیۆی تاران بەشێکی کوردی تەرخان کرد بۆ پڕۆپاگەندا دژی هەلومەرجی کوردستانی عێراق و هەفتەنامەیەکیشی بە زمانی کوردی لە تاران بە ناوی کوردستانەوە بڵاو کردەوە. دوای ڕوخانی حکوومەتی کوردستان لە مەهاباد ئەوە یەکەم جار بۆ حکوومەتی ئێرانی ڕێگەی بەکارهێنانی زمانی کوردی بدا. کوردستان، تاران 1959 خۆی بەم جۆرە بەناسینداوە. ڕۆژنامەیەکی حوتەیی کوردیە، حوتەی جارێ چلێکی دەرەچێ. خاوەنی ئیمتیاز و مدیری لێپرسرا و عەبدولحەمید بەدیعەلزەمان و بە چاودێری دەستەی نووسەر محەممەد سەدیق موفتیزادە، عابیدی سیراجەدینی، شکرڵای بابان و لە ژمارە 38ەوە ناوی خوسرەوی شێخکان لووی میلانی خراوەتە سەر. ڕۆژنامەی کوردستان لەلایەن حکوومەتی ئێران بە تایبەتی لەلایەن ساواکەوە ئاڕاستەکراوە. ژمارەیەکی لە 29 نیسانی 1959دا لە تاران بە زاراوی جیاجای کوردی دەرچووە. بەدیعەلزەمان خەڵکی سنە و مامۆستای زمان و ئەدەبی عەرەبی بووە لە دانیشگای تاران. سەدیقی موفتیزادەش خەڵکی سنە و مامۆستا بووە لە دانیشگای تاران. جگە لەو ناوانە عەبدوڕەحمانی موفتیزادە و ئەحمەدی موفتیزادە لە هاوکارە چالاکەکانیان بوون. محەممەد سەدیق و عەبدوڕەحمان برابوون و ئەحمەدیش برازایان بووە. سوارێ ئێلیخانی زادە، فاتیحی شێخولیسلامی، عەلی حەسەنیانی کە بە نوێکەرەوەی شعری کوردیدا ئەنێن لە کوردستانی ئێراندا تێدانووسیویانە. هەروەها هێمن و خاڵەمین و ئەمیری حەسەن پۆر. ئەم ڕۆژنامەیە لە ڕووی سیاسیەوە تەرخان کرابوو بۆ دیفاع لە ڕژێمی شاهنشاهی ئێران و بۆ هێرشکردن بۆ سەر ڕژێمی جمهوری عێراق و دژایەتی جوڵانەوەی کورد و تێکۆشەرەکانی. لە ڕووی زمانەوە بە لەهجەی جیاواز نووسیوێتی، لەوەش چەند مەبەستێکی هەبووە. لەوانە یەکەم بۆ قوڵکردنەوەی دەلاقەی نێوان لەهجە جیاوازەکانی زمانی کوردی و دوام بۆ ئەوەی دەریبخان کە کوردی زمانێکی یەکگرتووی سربەخۆ نییە، بەڵکو چەندین لاجی ناوچەیی جۆراوجۆری ئێرانیە. داگیرکەرانی کوردستان زمانی کوردیان بۆ هەر مەبەستێکی تایبەتی خۆیان بەکارهێنابێ، تەنانەت ئەگەر بۆ شێواندنی ڕووی پرشنگداری بزوتنەوەی نەتەوەی کورد و ئەدەب و زمان و ڕۆشنبیریەکەشی بوو بێ، سەرنجام هەر بە قازانجی زمانی کوردی شکاوەتەوە. بە شێوەیەکی ناڕاستەوخۆ بەشدار بووە لە گەشەپێدانی زمان و ڕۆشنبیری کورد و لە پێگەیاندنی نووسەرانی کوردی نووسدا. کوردستانەکەی تارانیش هەم ژمارەیە کوردی نووسی پێگەیاند و هەم ژمارەیەکی باش شعر و ئەدەبیاتی دێرینەی کوردی بە تایبەتی بە لەهجەی گۆران زیندوو کردەوە. ڕۆژنامەی کوردستان سەرەتا بە ئازادی لە بازاڕدا ئەفرۆشرا، لەبەر ئەوەی زۆر بەگەرمی لەلایەن خەڵکۆ پێشوازی لێ ئەکرا و ئەفرۆشرا و دەساودەسی ئەکرد، بۆیە لە دوای ژمارەی چوارەمیەوە بۆ ئەوەی هاوڵاتیانی ئاسایی کەڵکی لێ وەرنەگرن و نووسینی کوردی فێر نەبن، لە بازاری شارەکاندا ئیتر نەفرۆشراوە و لە ناو خەڵکدا بڵاو نەکراوەتەوە، بەڵکو دەستنوورێکی دیاریکراودا نێردراوە بۆ هەندێک کەس و کاربەدەست و دەستگا و دامەزراو تا حکوومەتی ئێرانی پێیان بسەلمێنێ کە نووسین و ڕۆژنامەوانی بە زمانی کوردی لە ئێراندا ئازادە. جگە لەو شوێنانە بەبار بۆ ناو کوردستانی عێراق ئەنێردراو بە پۆستێژ بۆ ئەندامەکانی کۆمەڵی خوێندکارانی کورد لە ئەوروپا. لەگەڵ هەڵگیرسانی شۆڕشی ئەیلولی کوردستانی عێراقدا کوردستان بە خۆشیەوە هەواڵە ناخۆشەکانی شەڕ و بۆردومانی بڵاو ئەکردەوە و بە هاودەردیەوە لەسەر ڕووداوەکانی ئەنووسی،
حکوومەتی ئێران ئیتر پێویستی بە ڕۆژنامەی کوردستان نەما و ڕایگرت. بۆ ئاگاداری زۆرتر بڕوانە فەرهاد عەونی ڕۆژنامەی کوردستان و بیبلۆگرافیای بابەتە پەیوەندیدارەکانی بە کورد و کوردستانەوە، گۆڤاری وەرزی ڕۆژنامەڤانی ژمارە 4 لاپەڕە 50 61 کوردستان مەهاباد 6 دیسامبەری 1945 ئۆرگانی حیزبی دموکراتی کوردستان ڕوخانی ڕژێمی پاشایەتی و بەهێزبوونی جوڵانەوەی کورد و گەشانەوەی ژیانی سیاسی ڕۆشنبیری کۆمەڵایەتی لە کوردستانی عێراقدا لە ئەنجامی شۆڕشی 14 تەمووزدا کارێکی گەورەی کردە سەر جوڵانەوەی کورد لە پارچەکانی تری کوردستان لەوانە کوردستانی ئێران. حیزبی دموکراتی کوردستان ڕێکخراوەکانی بژانەوە و پەرەیان سند و چالاکیان زیادی کرد. یەکێ لە چالاکیەکانیان دەرکردنی کوردستان ئۆرگانی حیزب بوو. کوردستان لەسەر لاپەڕەی یەکەمی بەم جۆرە خۆی ناساندووە. بڵاوکەرەوەی حیزبی دموکراتی کوردستان گۆوارێکی ئەدەبی و کۆمەڵاتی سیاسی کوردیە، هەر 15 ڕۆژ جارێک بڵاو دەکرێتەوە. کوردستان بە تایپ و ڕۆنیۆ لە چاپخانەی کوردستان لە مەهاباد چاپ کراوە. ساواک شاڵاوێکی توندی بردە سەر حیزبی دموکراتی کوردستان و چەند کادری سەرکردایەتی و ئەندامی حیزب گیران و چەند سەد کەسێکیشیان ڕویان کردە کوردستانی عێراق. کادرەکانی حیزبی دموکراتی کوردستان بە یارمەتی پارتی دموکراتی کوردستان ڕێکخراوەکانی حیزبەکەیان ڕێخستەوە و بەردەوام بوون لەسەر دەرکردنی کوردستان، هەڵگیرسانی شۆڕش لە کوردستانی عێراقدا و دروستبوونی ناکۆچی لە ناو ڕیزی حیزبی دموکراتی کوردستاندا کاروبارەکانی شێواندن و حیزبەکانی پارچە پارچە کرد. زۆرتر خۆیان بە ڕووداوەکانی ناو کوردستانی عێراقەوە خەریک ئەکرد تا کاروبارەکانی خۆیان لەبەر ئەوە کوردستان تا ساڵانێکی درەنگ لە دەرچوون کەوت. کۆتایی بەهاری ئازادی عێراقی جمهوری ئارامی و ئاسایشی بەخۆیەوە نەدی. زۆر زوو ناکۆچەکانی نێوان نەتەوەپەرستەکانی عەرەب کە ئانویست عێراق دەست بەجێ لەگەڵ جمهوریەتی عەرەبی یەکگرت و یەک بکەوێ لەگەڵ شوعەکان و دیموکراتەکان و لەگەڵ کورد تەقیەوە. نەتەوەپەرستەکان کەوتنە پیلان جێڕان. لە مووسڵ هەڵگەڕانەوەیەکی سوپاییان ساز کرد و لە بەغداد تەقیان لە عەبدولکەریم قاسم کرد و زاماریان کرد. لە کەرکووک فیتنەیەکی نەتەوەییان لە نێوان کورد و تورکمان دانایەوە. عەبدولکەریم قاسم سەرکردەی شۆڕشەکە ڕێگەی نەدا ژیانی دموکراتی لە عێراقدا بمەزرێ حیزبە سیاسیەکان بە ئازادی کار بکەن و هەڵبژاردنی گشتی بۆ پارلەمانێکی ئازاد بکرێ تا ئەهات بەرەو دیکتاتۆریەتی فەردی ئەچوو. تەنجی بە حیزبە سیاسیەکان هەڵ ئەچنی و ڕۆژنامە ناڕازیەکانی داخست. ئەو دەستکەوتانی کورد بە دەستی هێنابوون یەکەیەکە لێ ئەسێنرایەوە. تەنجیان بە ڕۆژنامە و گۆڤارە کوردیەکان هەڵچنی و یەکەیەکە دایانخستن. ئەندامانی حیزبی شوێعی عێراق و پارتی دموکراتی کوردستان ڕاوەندران، ئەگیران و دوور ئەخرانەوە بۆ گرتوخانەکانی ناوەڕاست و خواروی عێراق. شۆڕشی تەمووز و جێچەڵ بە کارنامە کوردیەکان لە ژمارەنۆی کانونی یەکەمی 1961 گۆڤاری ڕۆژی نوێی سلێمانیدا لەژێر سەرناوی ڕۆژنامەی خەبات دانووسیوێتی مامۆستا ئیبراهیم ئەحمەدی تێکۆشەر سکرتێری کۆمیتەی ناوەندی پارتی دموکراتی کوردستان و سەرنووسەری ڕۆژنامەی خەبات درا بە ئەنجومەنی عورفی و ڕۆژی 21 یانزەی 1960 ئەنجومەنی عورفی کۆبووە و بڕیاریدا کە محاکەمەکە بخرێتە ڕۆژی 27 یانزەی 1960. ڕۆژنامەی خەبات ئۆرگانی پارتی دموکراتی کوردستان و دەنجی دڵسۆزی نەتەوەی کورد لەسەر ئەوە دراوە بە مەحکەمە چونکە وتاریکی بڵاو کردوێتەوە دەربارەی مادە 2 دەستوری وەختی کەم مادە 2 ئەڵێ عێراق بەشێکە لە عەرەب و خەبات لەوە دوا بوو کە گەلی عێراق بەشێک نییە لە گەلی عەرەب بەڵکو عەرەبی عێراق بەشێکن لە گەلی عەرەب و کوردی کوردستانی عێراق بەشێکە لە نەتەوەی کورد و هەروەها دەری خستبوو کە کوردستانی عێراق خۆی بەشێکە لە کوردستان. بەم بۆنەیەوە بە هەزاران و هەزاران بروسکەنامە لێدراوە کە داوا ئەکرێ محاکەمەی خەبات نەکرێ کە ڕۆژنامەیەکی تێکۆشەرە و هەمیشە هەوڵی ئەوە ئەدا کە برایەتی کورد و عەرەب بەهێز بکا و یەکێتی ڕاستەقینەی عێراق پتە بکا و بەو پەڕی دڵسۆزیەوە هەوڵی پاراستنی کۆماری داوە و ئەیدا و خەباتێکی خاوێن ئەکا لە پێناوی دیموکراتێتی و مافینەتەوەی کووردا. هەر بەم بۆنەیەوە ژمارەیەکی هێزگار زۆر لە پارێزەران خۆیان ئامادە کردووە کە پشتگیری لە خەبات بکەن و پارێزەرانی شاری سلێمانی ڕۆژی 25 یانزەی 1960 ئەچوون بۆ بەغدا بۆ ئەو پشتگیریکردنە. ڕۆژی نوێ داوا لە حکوومەت ئەکا لە محاکەمەکردنی خەبات گەڕێت و بە شانازیەوە دەری ئەخا کە ڕۆژنامەی خەبات بە ڕۆژنامەی هەرە بەرزی کورد دائەنێ. ئەی خوێندەواری بەڕێز، تکای لێبوردن ئەکەین لەوەدا کە لەم ژمارەیەدا فریای ئەوە نەکەوتین دەربارەی محاکەمەکەی ڕۆژی 27 یانزەی 1960 بنووسین. لە ژمارەدەی کانونی دووەمی 1961 ڕۆژی نوێدا لە درێژەی مەحکەمەی خەباتدا بابەتێکی لەسەر هەندێک لە گۆڤار و ڕۆژنامە کوردەکان نووسیوە کە هەلومەرجی ڕۆژنامەوانی ئەو سەردەمە ڕوونەکاتەوە. لێرەدا وەکو خۆی ئەینووسمەوە. خەبات ئەنجومەنی عورفی لە کۆبوونەوەی ڕۆژ 11 دوانزەی 1960دا
بڕیاری دەرکرد بەوەی کە ڕۆژنامەی خەباتی تێکۆشەر لەو وتارەدا کە لەسەری درابوو بە مەحکەمە تاوانبار نییە. خەبات ئۆرگانی پارتی دیموکراتی کوردستان و دەنجی دلێر و پیرۆزی نەتەوەی کوردی تێکۆشەر لەسەر ئەو وتارە درابوو بە مەحکەمە کە دەربارەی مادە 2 دەستوری وەختی بڵاوی کردبووە و لە وتارەکەدا دەری خستبوو وەک ڕاستەقینەیەک کە کوردی کوردستانی عێراق بەشێکن لە نەتەوەی کورد و خەڵکی کوردستانی عێراقیش بەشێکە لە کوردستان. بێگومان ئەم ڕاستەقینەیە نەکەس ئەتوانێ لاری لێبێ و نەکەسیش ئەتوانێ بڵێ کوردستان نیشتیمانی کورد نییە. بەم پێ ئەنجومەنی عورفی دووەم لە شاری بەغدا بڕیاری دەرکرد بەوەی ئەم وتارە ڕەخنێکی خاوێنە و هیچ زیانێک نادا لە برایەتی کورد و عەرەب. بێگومان بۆی کە دان بنرێبەوەدا کە کوردی کوردستانی عێراق بەشێکن لە نەتەوەی کورد، برایەتی کورد و عەرەب بەهێزترە بێ و یەکێتی ڕاستەقینەی عێراق پتەوترە بێ. ڕۆژنامەی خەبات بە وتارە مێژوویە بە نرخەی هەنگاوێکی پیرۆزینا لە پێناوی پێشکەوتنی بیرروباوەڕی کوردایەتی و بەهێزکردنی برایەتی کورد و عەرەبە و بڕیاری ئەنجومەنی عورفیش بەڵگەیەکە بۆ دڵسۆزی خەبات و ڕاستی و پاچی لە تێکۆشاندا. پڕبەدڵ پیرۆزبایی لە ڕۆژنامەی خەباتی کورد ئەکەین لەم ئەنجامە جوانەدا کە ڕێک لەگەڵ گیانی دیموکراتیدا چەسپە. هەر بەردەوام بێ خەباتی تێکۆشەر بۆ خزمەتکردنی بیرروباوەڕی پاچی کوردایەتی و کۆماری هاوبەشی کورد و عەرەب. هەتاو مامۆستا جیومکریانی خاوەنی چاپخانەی کوردستان و گۆڤاری هەتاوی بەڕێز دوورخرابەوە، بەڵام هەواڵێک وا ئەگەێنێ کە مامۆستا دەست بەسەریەکەی لەسەر لابرا و گەڕایەوە بۆ هەولێر. پڕبەدڵ پێخۆشحاڵیمان دەرئەبڕین و ئاواتەخوازین کە هەتاو ڕێ بدرێتەوە بە دەرچوون تا لە کۆڕی خەباتە خزمەتی کوردایەتی و کۆمارەکەمان بکە. ژین ڕۆژی 8/12/1960 ڕۆژنامەی ژینی بەڕێز کەوتە دەرچوون. ژین کە ماوەیەک بوو بە فەرمانی سیادەتی حاکمی عسکەری گشتی داخرابوو، لە ئەنجامی سەردانی مامۆستا ئەحمەد زرنگ لە سیادەتی حاکم و گفتوگۆکردنیان، سیادەتی حاکم فەرمانیدا بە دەرچوونەوەی پیرۆزبایی لە ژینی خۆشەویست دەکەین و هیوادارین هەر لە خزمەتکردنا بێ. دەنجی کورد لە هەمان ژمارەی ڕۆژنامەی ژیندا ئەم هەواڵە بڵاوکراوەتەوە. ڕۆژنامەی دەنجی کورد لەسەر وتارێک کە دەربارەی وەزعی شاری کەرکووک نووسیبووی لێپرسراوەکەی کە مامۆستا عومەر جەلال حەوێزیە گیرا و بەهۆی گرتنی ئەوەوە لە دەرچوون کەوت. هیوادارین کاربەدەستانی دڵسۆزی کۆمارەکەمان لێپرسراوی ڕۆژنامەی ناوبراو بەربدات و ڕۆژنامەکە بکەوێتەوە دەرچوون. داخستنی چاپخانەی کامەران ژین لە ژمارە 12 مارتی 1961دا لەژێر سەرناوی چاپخانەی کامەران داخرادا نووسیوێتی ڕۆژی دەی 2961 چاپخانەی کامەران بە فەرمانی سیادەی حاکمی عسکەری گشتی داخرا تا ڕۆژی 23/2/1961 چاوەڕێکردنەوەیمانە کرد. بەڵام لەو ڕۆژەدا کە چاپخانەکە نەکرایەوە، ژمارە 12 ڕۆژی نوێمان برد بۆ چاپخانەی ژین چاپی بکە. زۆر سوپاسی مامۆستا ئەحمەد زرنگ خاوەنی چاپخانەی ژین و کرێکارانی ژین و چاپخانەی کامەرانەکەین کە هەوڵێکی بێپایانیان لە پێناوی ئەوەدادا کە ژمارە 12 دوانەکەوێ. ئەم ژمارەیە تا لاپەڕەچلی لە چاپخانەی کامەران چاپ کراوە و لەو لاپەڕەیەوە لە ژین. ئەگەرچی چاپخانەکە بە بیانووی ترەوە داخرا، بەڵام هۆی ڕاستەقینەی داخستنی چاپکردنی گۆڤاری ڕۆژی نوێ بوو. داخستنی کاتنامە کوردیەکان ڕۆژ لە دوای ڕۆژ نێوانی بزوتنەوەی نەتەوەی کورد و عەبدولکەریم قاسم سارترە بوو، بەرەو گرژی و پێکادانەچوو تا ئەوە بوو لە 11 ئەیلولی 1961دا کەرتەکانی جێشی عێراق لە دەربەندی خان و لە دەربەندی بازیانەوە بەرەو سلێمانی بەڕێکەوتن و شەڕ هەڵگیرسا. لە دوامانگەکانی حکمی قاسمدا زۆری ڕۆژنامە و گۆڤارە کوردیەکان ڕاوەستێنرابوون و بە هاتنی بەعز بۆ سەرکار لە شوباتی 1963دا ئیتر بە تەواوی هەموو بڵاوکراوە کوردیەکان قەدەغەکران. بەعز قانونێکی تازەی دەرکرد، ئیمتیازی هەموو کاتنامەکانی سەردەمەکانی پێشووی لە عێراقدا بە کاتنامە کوردیەکانی شەوە هەڵوەشانەوە. بەمەش کۆتایی بە قۆناغی هات. ئەوەی گوێبیستی بوون بەشێک بوو لە کتێبی بەدەم ڕێگاوە گوڵچنین، قوتابخانەکانی ڕۆژنامەوانی کوردی و سەردەمی قەڵەم و مراجعات، نووسینی نەوشیروان مستەفا ئەمین، خوێندنەوەی کاوان کەریم. بەدەم ڕێگاوە گوڵچنین، قوتابخانەکانی ڕۆژنامەوانی کوردی و سەردەمی قەڵەم و مراجعات، نووسینی نەوشیروان مستەفا ئەمین، خوێندنەوەی کاوان کەریم. هاتنی بەعس و پاوانکردنی مافی ڕۆژنامەوانی. قانونەکانی چاپەمەنی هەر لە سەرەتای دامەزرانی دەوڵەتی عێراقەوە تا هاتنی بەعس بۆ سەرحکوم هەمیشە پەراوێزێکی تەسکی تێدا بووە بۆ ئازادی ڕۆژنامەوانی کەرتی تایبەت.
وەرگرتنی ئیمتیازی دەرکردنی ڕۆژنامە و گۆڤار و بڵاوکراوەی دەوری وەکو مڵکێتی تایبەتی هەر شتێکی تر سەیریەکرا ئەگەر بەڕەواڵەتیش بوو بێ ئەمە مافێکی هاوڵاتی عێراقی بووە کە بەعز بۆ جاری یەکەم لە 8 شوباتی 1963 داهاتە سەرکار هەموو گۆڤار و ڕۆژنامە کوردیەکانی کە لە سەردەمی قاسم دادانەخرابوون بە یەکجاری داخست یەکێ لەوانە ڕۆژنامەی بە تەمەنی ژینی سلێمانی بوو کە بۆ جاری دووەم لە تەموزی 1968 داهاتەوە سەرکار نیزامێکی شمولی تۆتالیتێری دامەزراند ڕۆژنامەشی کردە بەشێکی ئەم نیزامە شمولیە قانونەکەی گۆڕی و ئیتر کەس مافی وەرگرتنی ئیمتیازی دەرکردنی ڕۆژنامەی نەما مەگەر لە هەندێک حاڵەتی نائاساییدا کە خۆیان مەبەستیان بوو ئەم مافە بۆ حکوومەت و بۆ حیزب بەعز خۆی و هاوپەیمانەکانی لە حکوومەت و جەبهەدا پاوان کرا هەموو ڕۆژنامە و گۆڤار و بڵاوکراوە دەوریەکان خرانە ژێر دەسەڵاتی دەوڵەتەوە لە ناوەڕاستی شەستەکانەوە پارتی دموکراتی کوردستان بوو بە دوو کەرتەوە هەردوو باڵ بە ناوی پارتیۆ چالاکی سیاسی ڕێکخراوەیی ڕاگەیاندنیان ئەنواند بڵاوکراوەکانیشیان هاوناوی یەکتری بوون هەر بەو جۆرە حیزبی شوێی عێراقیش بوو بە دوو کەرتەوە هەردوو باڵ بە هەمان ناوە چالاکیان ئەنواند بەعز بەرنامەی تایبەتی خۆی هەبوو بۆ ڕەفتارکردن لەگەڵ کێشەی کورد سەرەتا هەوڵیدا لەگەڵ هەردوو باڵی جوڵانەوەی کورد پێک بێ و هەردوو لا بەشداری وەزارەت و دەسەڵاتی سیاسی بن ئەمە سەری نەگرت باڵی بارزانی کەوتە شەڕێکی قورسەوە لەگەڵ هێزەکانی حکوومەت و لەگەڵ باڵەکەی تری پارتی و باڵەکەی تریش درێژەی بە چالاکیەکانی خۆی و بە هاوکاریدا لەگەڵ حکوومەت هەردوو باڵ چەندین بڵاوکراوەیان بە کوردی و بە عەرەبی لەوانە ئۆرگانی حیزبەکەیان لە چاپخانە و بارەگانهێنەکانی خۆیاندا چاپ و بڵاوە کردەوە بەعز لە جەنگەی شەڕدا لەگەڵ سەرکردایەتی بارزانی دۆستایەتی باڵی مەکتەبی سیاسی ئەکرد و هەندێ مافی نەتەوەی کوردی سەلماند زانکۆی سلێمانی دامەزراند زۆری قەزاوناحێ کوردنشینەکانی بادینان لە موسڵ جیاکرانەوە و پارێزگای دووەک دروست کرا نەورۆز کرا بە جەژنی ڕەسمی عێراق ڕێگەدرا بە دامەزراندنی یەکێتی نووسەرانی کورد بڕیاری دامەزراندنی کۆڕی زانیاری کوردرا دەستگاکانی حکوومەت خۆیان چەند گۆڤاری کوردی و پاشکۆی کوردی گۆڤاری عەرەبی دەرکرد و ئیجازەی دەرکردنی ڕۆژنامە و گۆڤاریدا بە باڵی مەکتەبی سیاسی لەژێر سای دەسەڵاتی بەعزدا ڕۆژنامەوانی ئاشکرا 6 جۆر بوو حکوومەتی پیشەیی سیاسی و ڕۆشنبیری حیزبی ڕێکخراوەیی کەرتی تایبەت لە پاڵ ڕۆژنامەوانی ئاشکرادا ڕۆژنامەوانی نیهێنیش بەردەوام بوو پارتی دیموکراتی کوردستان و حیزبی شوێی عێراق بڵاوکراوە کوردیەکانیان بەردەوام بوو ڕۆژنامەوانی حکوومەتی ڕاگەیاندن یەکێکە لە کۆڵەکە سەرەکیەکانی ئایدۆلۆژی بەعز پڕۆپاگەندە بۆ سەدام حوسێن و بڵاوکردنەوەی وێنە و تارەکانی و پڕۆپاگەندە بۆ حیزبی بەعس و بیر و بۆچوون و هەڵوێستە سیاسیەکانی بەشێکە لەو کارە ئایدۆلۆژیەی کە ئەبێ لە هەموو بوارەکانی ژیانی هاوڵاتی عێراقیدا بە تایبەتی لە دەستگاکانی ڕاگەیاندندا ڕەنگ بداتەوە باز بودجەیەکی گەورەی بۆ ئەمە بەسە تەرخان کرد و بەو پەڕی دەستبڵاویەوە کەوتە خەرجکردنی پارە لەسەردا و دەستگاکانی ڕاگەیاندن و کارکەرانی ئەو بوارە بڵاوکراوە پیشەیەکان هەندێک لە وەزارەتەکان و نەقابە و ڕێکخراوە ناوەندەکان بڵاوکراوی تایبەتی خۆیان هەبووە هەندێک لەمانە بەشێکیان بۆ کوردی تەرخان کردووە بەڵام ئەم گۆڤارانە هەر لە ناو خۆیاندا بڵاو بوونەتەوە و زۆر کەم گەیشتونەتە خوێندەواری ئاسایی بە زۆری باس و بابەتەکانیان لاواز و بێپێز بوون لەوانە کاری میلی پاشکۆی کوردی ئەلعەمەل الشەعبی بوو وەزارەتی ئیرشاد لە بەغداد دەریە کرد ژمارەیەکی لە 11 تشرینی دووەمی 1968 دا و دواژمارەی لە تەموزی 1969 دا دەرچووە سەوت الفەلاح دەنجی فەلاح یەکێتی گشتی جوتیارانی عێراق دەریە کرد ژمارەیەکی لە دەی مای 1970 دا دەرچووە وعی العومال هۆشیاری کرێکاران یەکێتی گشتی کرێکارانی عێراق دەریە کرد ژمارەیەکی لە حوتی کانونی یەکەمی 1972 دا دەرچووە لە ژمارە 1970 بەشێکی بە زمانی کوردیە نووسی بڵاوکراوەی سیاسی و ڕۆشنبیری بەعز جوڵانەوەی کوردی وەکو یەکێ لە گەورەترین هەڕەشە ناوەکیەکانی ئاسایشی نیشتیمانی عێراق و ئاسایشی نەتەوەی عەرەب دائەنا بۆیە لە پاڵ دانانی ڕێوشوێنی سەرکوتکردندا ڕێوشوێنی دەستەمۆکردنی ئایدۆلۆژیشی بۆ دائەنا کە یەکێ لە ڕێگەکانی کارکردن بوو لە مەیدانی ڕۆشنبیری و ڕۆژنامەوانیدا بەیان ژمارەیەکی لە تشرینی دووەمی 1969 لەلایەن وەزارەتی ڕاگەیاندنەوە لە بەغداد دەرچوو بەرپرسیارەکەی دکتۆر ئەکرەم فازیل و سکرتێری نووسینی جەلال میرزا کەریم بوو بەیان لە پاش چەند ژمارەیەک درا بە دەستگای ڕۆشنبیری و بڵاوکردنەوەی کوردی هاوکاری دارت جەماهیر للسەحافە هەفتانە لە بەغداد دەریە کرد دارت جەماهیر دەستگایەکی ڕۆژنامەوانی و چاپەمەنی گەورە بوو ئەگەرچی بەناو دامەزراوێکی سەربەخۆی خاوەن کەسایەتی قانونی و معنەوی بوو بەڵام لە چوارچێوەی ئایدۆلۆژی بەعزدا کاری ئەکرد و سەر بە وەزارەتی ڕاگەیاندن بوو
چەندین ڕۆژنامە و گۆڤاری بە زمانەکانی عەرەبی، ئینگلیزی، کوردی، تورکمانی دەرەکرد، لەوانە هەفتەنامەی هاوکاری. ژمارەیەکی لە نوێی کانونی دووەمی 1970دا دەرچووە. ڕۆشنبیری نوێ و کاروان. ئەم بڵاوکراوانە دوو لایەنیان هەبوو. لایەنێکیان پڕۆپاگەندە بوو بۆ سەدام و داودەستگاکانی بەعس و بیر و بۆچوون و هەڵوێستە سیاسیەکانیان کە خۆی لە وێنەکانی سەدام و وتاری بێپێز و نزمی سیاسی لاپەڕەکانی پێشەوەی بڵاوکراوەکاندا ئەنوان. لایەنەکەی تری ئەو وتار و شێعر و لێکۆڵینەوانە بوو کە نووسەر و لێکۆڵەرەکانی کورد بۆ خزمەتی ئەدەب و ڕۆشنبیری و مێژووی کورد لەم بڵاوکراوانەدا ئەیان نووسی. ئەگەر نووسەرانی کورد بیان ویستایە بایکۆتی ئەم بڵاوکراوانە بکەن، جگە لەوەی ڕەنگە تووشی ڕاونان و سزادان ببوونایە، ئەبوو هیچ بەرهەمێکی شان بڵاو نەکردایەتەوە. ڕۆژنامەوانی حیزبی باس کە هاتە سەرکار بۆ ئەوەی دەسەڵاتی خۆی جێگیر بکە و بۆ ئەوەی داو دەستگاکانی دابمەزرێنێ، هەوڵیدا لەگەڵ هەردوو باڵی جوڵانەوەی کووردا بسازێ. سەرکردایەتی بارزانی پاش ئاشتیەکی کورد نەیتوانی لەگەڵی پێک بێ، کەوتە شەڕەوە. ئەو ماوەیە 1968-1970 بەعز لەگەڵ باڵی مەکتەبی سیاسی هاوکاری ئەکرد و ڕێگەی کاری ئاشکرا و ئیمتیازی ڕۆژنامە و گۆڤاری بەواندا. ساڵی 1970 بەعز لەگەڵ سەرکردایەتی بارزانی پێگات و بەیاننامەی 11 ئازاری 1970 خوێندرایەوە. ئەم بەیاننامەیە دەستکەوتێکی گەورە بوو بۆ گەلی کورد. بۆ یەکەمین جار حکوومەتی عێراق مافی نەتەوەی کوردی لەسەر بنچینەی ئۆتۆنۆمی سەلماند و لە دەستوری کاتی عێراقدا دانی بەوە دانا کە گەلی عێراق پێک دێ لە دوو نەتەوەی سەرەکی عەرەب و کورد. بەعز ئەو ماوەیە 1970-1974 هاوکاری لەگەڵ سەرکردایەتی بارزانی ئەکرد و ڕێگەی کاری ئاشکرا و ئیمتیازی ڕۆژنامە و گۆڤاری بەواندا و ئەو مافەی لە باڵەکەی تر سەندەوە. ئەم هاوکاریە تا ساڵی 1974 خایان. لەو ساڵەدا شەڕ بە سەختی هەڵگیرسایەوە تا بە ڕێکەوتنامەی 1975 جەزائیری شا سەدام کۆتایی هات. التەئاخی العێراق بعد چەند تاقمێکی کارتۆنی دروست کرد بە ناوی پارتی و هەندێک ڕێکخراوی ترۆ کاریانە کرد. لە پێشدا بە ناوی ڕۆژنامەکەی پارتی التەئاخی و دواتر ئیمتیازی ڕۆژنامەیەکی پێبەخشین بە ناوی العێراقەوە کە پاشکۆیەکی کوردیشی هەبوو. ساڵی 1973 بەعز لەگەڵ حیزبی شوێی عێراق جەبهەی پێگێنا و حیزبی شوێی عێراق بەشداری وەزارەت بوو، کەوتە کاری ئاشکرا و دەرکردنی ڕۆژنامە و گۆڤار. ئەم هاوکاریە تا ساڵی 1979 خایاند. لەو ساڵانەدا کورد کەوتە بەر شاڵاوی درڕندانی تەعریب، تەرحیل، تەهجیر و تەبعیز. حیزبی شوێی عێراق نەیتوانی پارێزگاری کورد بکە. سەرنجام خۆشی کەوتە بەر شاڵاوی بەعس و بە ناچاری ملی ڕێگای شاخی گرت. ئەننۆر ڕووناکی زمانی پارتی دیموکراتی کوردستان باڵی مەکتەبی سیاسی بوو. ڕۆژانە لە بەغداد بە زمانی عەرەبی دەرەچوو. ئیمتیازەکەی بە ناوی حلمی عەلی شەریف و سەرنووسەرەکەی عومەر مستەفا بوو. لە مایسی 1969 تا مارتی 1970 بەردەوام بوو. ئەم ڕۆژنامەیە هەمووی بە عەرەبی دەرچووە. تەنیا دوو ژمارەی ڕووناکی کە پاشکۆی هەمان ڕۆژنامە بوو بە کوردی، ئەویش لە شێوەی گۆڤاردا دەرچووە. ڕەحمانی زەبیحی سەرپەرشتیە کرد. ڕزگاری گۆڤارێکی هەفتانەی گشتی بوو. بیرروڕای باڵی چەپی پارتی دیموکراتی کوردستان مەکتەبی سیاسی دەرەبڕی. ئیمتیازەکەی بە ناوی نەوشیروان مستەفا نووسەری ئەم دێڕانە و سەرنووسەرەکەی شازاد سائیب بوو. چەند ژمارەیەکی لە بەغداد و ئەوی تری تا ڕاوەستانی لە سلێمانی چاپەکرا. ژمارەیەکی لە نیسانی 1969 و ژمارە 15 لە مارتی 1970دا دەرچووە. التەئاخی برایەتی ئەتاخی زمانی پارتی دیموکراتی کوردستان سەرکردایەتی بارزانی بوو. لە کاتی گفتوگۆدا لەگەڵ حکوومەتی عەبدوڕەحمان عارفدا لە بەغداد دەریە کرد. ژمارەیەکی لە 6 مایسی 1967 دەرچوو. ئیمتیازی ڕۆژنامەکە بە ناوی ساڵح یوسفیەوە بە عەرەبی بوو، بەڵام پاشکۆیەکی کوردیان لەگەڵ دەرەکرد. ئەم خولەی دەرچوونی برایەتی لە تشرینی دووەمی 1968دا تەواو بوو. دەرچوون و ڕاوەستانی ئەتاخی برایەتی بەند بوو بە جۆری پەیوەندی سەرکردایەتی بارزانیەوە لەگەڵ حکوومەتی بەغداد. لەگەڵ ڕاگرتنی شەڕ و دەستپێکردنی گفتوگۆدا دەستی ئەکرد بە دەرچوون و لەگەڵ هەڵگیرسانەوەی شەڕدا ڕاوەستا. بەم جۆرە چەند جارێ دەرچوو چەند جارێ ڕاوەستا. دوای 11 ئازاری 1970 ئەتاخی لە بەغداد دەستی کردەوە بە دەرچوون. خاوەنی ئیمتیازی حەبیب محەممەد کەریم و سەرنووسەرەکەی دارا تۆفیق بوو. ئەتاخی ڕۆژانە بە عەرەبی لە بەغداد دەرەچوو. پاشکۆ کوردەکەی سەردەمێک لە شێوەی گۆڤاردا لە بەغداد و سەردەمێک لە سلێمانی دەرەچوو. ژمارەکانی بەغداد سەعید ناکام و ڕەفیق چالاک و ژمارەکانی سلێمانی ڕەمزی قەزا سەرپەرشتیە کرد. ساڵی 1974 بوو بە ڕۆژنامەیەکی ڕۆژانە لە بەغداد بڵاوەکرایەوە. بەهۆی هەڵگیرسانەوەی شەڕی 1974ەوە لە دەرچوون وەستا.
دوای هەڵگیرسانەوەی شەڕ لە کوردستاندا بەعەز حیزبێکی کارتۆنی لە چەند کۆنە پارتیەک دروست کرد و ڕێگەیدان بە ڕۆژنامەیەکی ڕۆژانەی عەرەبی بە ناوی ئەتاخی و پاشکۆیەکی کوردی بە ناوی برایەتیەوە دەربکەن. ئیمتیازەکەی درابوو بە عەزیز عەقراوی، چەند ژمارەیەکی لێ دەرچوو، ئیتر پەچی کەوت. دوای ڕاپەڕین پارتی بە هەمان ناو لەسەر ژماری پێشووی لە هەولێر کەوتە بڵاوکردنەوەی ئەتاخی. بیری نوێ ڕۆژنامەی حیزبی شۆیی عێراق بوو. ئیمتیازەکەی بە ناوی فەخری کەریم زەنگەنە و سەرنووسەرەکەی دکتۆر حسێن قاسم عەزیز بوو. ژمارەیەکی لە حەڤەی حوزەیرانی 1972 دەرچووە. لەگەڵ تێکچوونی نێوانی حیزبی شۆیی عێراق و بەعەز لە ساڵی 1979دا ئەمیش ڕاوەستا. العێراق و پاشکۆ کوردیەکەی. ئەمانە زمانی حیزبە کارتۆنیەکان بوون. ڕۆژنامەی حیزبی تا ئەو زمانی حیزبەکە هاوپەیمان و هاوکاری بەعەز بوو ماوەی بڵاوکردنەوەی ئەدرا. لەگەڵ تێکچوونی پەیوەندیە سیاسیەکانی بەعەز لەگەڵ ئەو لایەنەدا ڕۆژنامەکەشی ڕاوەستێنرا. لەبەر ئەوە ئەم ڕۆژنامانە نەیانتوانیوە بەردەوام بن. ڕۆژنامەی ڕێکخراوەیی نووسەری کورد لە شێوەی گۆڤاری کتێبیدا دەرچووە. یەکێتی نووسەرانی کورد لە بەغداد دەریە کرد. ژمارەیەکی لە مارتی 1970دا دەرچووە. ساڵی 1974 زۆری نووسەر و ئەدیبەکانی کورد چوونە شاخ بۆ بەشداری لە شۆڕشی کووردا. لەوێ ژمارەیەکی تری لێ دەرچوو. پاشکانی شۆڕشەکە دیسانەوە چەند ژمارەیەکی لێ دەرچوو. ئەگەرچی ئەبوو گۆڤارەکە مانگانە بێ، بەڵام نەیانتوانیوە بە ڕێک و پێچی لە کاتی خۆیدا بڵاو بکرێتەوە. چەند جارێ سەرنووسەر و دەستەی نووسەرانی گۆڕاوە. ڕۆژی کوردستان، شەمس کوردستان گۆڤارێکی عەرەبی و کوردی بوو. کۆمەڵەی زانستی کوردی لە بەغداد دەریە کرد. ژمارەیەکی لە حوزەیرانی 1970دا دەرچووە. سەرنووسەری ژمارەکانی ساڵانی 71 تا 74 ساڵح یوسفی و سکرتێری نووسینی سەعید ناکام و بجێڕی کاروبار جەمال خەزنەدار بووە. دواتر دکتۆر مکەڕەم تاڵەبانی بۆتە سەرنووسەری. گۆڤاری کۆڕی زانیاری کورد. کۆڕی زانیاری کورد بە کوردی و عەرەبی ساڵی ژمارەیە گیاندوانی لە بەغداد لێ دەرەکرد. ژمارەی لاپەڕەکانی هەندێک ژمارەی بەرەو ژووری 8 سەلا پەڕەیە. ئیحسان شێرزاد سەرنووسەری بوو. ڕۆژنامەوانی کەرتی تایبەت ژین ژمارەیەکی لە دەی کانونی یەکەمی 1970 دەرچووە. خاوەنی ئیمتیازی کاکەی فەلاح و سەرنووسەرەکەی عەبدولقادر بەرزنجی بووە. زانیاری لە شێوەی گۆڤاردا دەرچووە. ژمارەیەکی لە ئۆکتۆبەری 1970 لە بەغداد دەرچووە. خاوەنی ئیمتیازی دکتۆر عەزیز ئەمین و تەڵعەت نادر و سەرنووسەری نووری ئەمین بوو. تەرخان کرابوو بۆ لێکۆڵینەوەی زانستی. پسپۆڕ و مامۆستا کوردەکانی زانستگەکان بۆیانە نووسی. دوای چەند ژمارەیەک لە دەرچوون کەوت. هیتر دوای 11 ئازاری 1970 چەندین بڵاوکراوە لە شێوەی گۆڤار و ڕۆژنامەدا لە بەغداد، سلێمانی، هەولێر، دهۆک، کەرکووک دەرچوون. هەندێکیان هی یەکێتیەکانی قوتابیان، ئافرەتان، مامۆستایان بوون و هەندێکیان مامۆستایان یان قوتابیانی قوتابخانەیەک دەریان کردوون. ئەمانە هەندێکیان یەک ژمارە یان چەند ژمارەیەکی کەمی لێ دەرچووە و وەستاوە. ئەمانە جێگەیەکی ئەوتویان لە بواری سیاسی، ڕۆشنبیری، ئەدەبی ڕۆژنامەوانی کوردیدا نییە. بێجگە لەوانە ڕوانگە 3 ژمارە و دەفتەری کوردەواری 3 ژماری لێ دەرچووە. لە چەند سەرچاوەیەکدا ئەمانیش لە لیستەی گۆڤارەکاندا نووسراون. ئەگەرچی هەردوو بڵاوکراوە باس و بابەت و شێری باش و جۆرا و جۆری چەند نووسەر و شاعیری جیاوازیان تێدایە، بەڵام ئەمانە گۆڤار نەبوون، بەڵکو وەک هەر کتێبێکی تر چاپ و بڵاوکراونەتەوە. ئەوەی گوێبیستی بوون بەشێک بوو لە کتێبی بەدەم ڕێگاوە گوڵچنین، قوتابخانەکانی ڕۆژنامەوانی کوردی و سەردەمی قەڵەم و مراجعات، نووسینی نەوشیروان مستەفا ئەمین، خوێندنەوەی کاوان کەریم. بەدەم ڕێگاوە گوڵچنین، قوتابخانەکانی ڕۆژنامەوانی کوردی و سەردەمی قەڵەم و مراجعات، نووسینی نەوشیروان مستەفا ئەمین، خوێندنەوەی کاوان کەریم. قوتابخانەکانی ڕۆژنامەوانی کوردی. شام، قوتابخانەی ڕۆژنامەوانی بەدرخانیەکان، بنەماڵەی بەدرخان، نەوەی یەکەم. بەدرخان ئەگەرچی بە تێکشکاوی دوور خرایەوە بۆ جزیرەی کریت و دواتر بۆ شام، بەڵام پێ ئەچێ پیاوێکی ڕۆشنبیر و ئاگادار بوو بێت لە گرنگی خوێندەواری و زانیاری نوێ. هەر بۆیە مناڵەکانی خسۆتە بەر خوێندن و چەندین سیاسی ڕۆشنبیری گەورەیان تێدا هەڵکەوتووە. لەناو ئەوانەدا مێقداد مەدحەت، ئەمین عالی، حسێن کەنعان، خەلیل ڕامی، بەحری، عەبدوڕەحمان، عەبدوڕەزاق. ڕۆژنامەوانی لەناو ئەم بنەماڵەیەدا بووە بە پەیامێکی پیرۆز و نەریتێکی پەیڕەو کراو. مێقداد مەدحەت بەگ یەکەمین ڕۆژنامەی کوردی لە قاهیرە دامەزران
کە ئەم بەهۆی نەخۆشی یان لەبەر هەر هۆیەکی تر لەم کارە کشایەوە. عەبدوڕەحمان بەجی برای بە ئیسرارێکی زۆرەوە درێژەی بە بڵاوکردنەوەیدا. ئەم بنەماڵەیە لە ڕێگەی ئەم ڕۆژنامەیەوە ئەیانویست پەیامی کوردایەتی بەگەلەکەیان بگێنن، بۆیە بەبێ کۆڵدان ئەم ڕۆژنامەیان گرت بە کۆڵەوە و سەرەڕای هەموو گوشارێکی کاربەدەستانی سوڵتان عەبدولحەمید و دەردی دەربەدەری و نەبوونی وڵات بە وڵات ئەیان جێڕا. نەوەی دووەم، ئەمین عالیبەگ کەسایەتی ناسراوی ئەستەمۆڵ و یەکێ لە چالاکەکانی بزوتنەوەی کوردایەتی و یەکێ لە دامەزرێنەرانی جەمعیەتی تەعالی و تەرەقی کورد، باوکی سورەیا و جەلادەت و کامەران بوو. ئەم سێ کوڕا کە لەناو ئەم بنەماڵە تێکۆشەرەدا چاویان هەڵهێنابوو لە ئەستەمبۆڵ خوێندبیان و جەلادەت و کامەران لە ئەوروپا درێژیان بە خوێندنی بەرزدا بوو. سەرکەوتنی مستەفا کەمال ڕێگەی گەڕانەوەی بۆ تورکیا لێبەستن، پاڕیوەی شام و لوبنان بوون. دوای تێشکانی شۆڕشەکەی شێخ سەعید 1925 و خۆڕێخستنەوەی چالاکەکانی کورد لە ڕێکخراوی خۆی بووندا، جەلادەت یەکێ بوو لە دامەزرێنەر و چالاکەکانی ئەم حیزبە کە شۆڕشی ئاگری 1929-1930 تێشکا پێ ئەچێ جەلادەت و کامەران ئیتر نائومێد بوو بن لە کاری سیاسی و چەکدار، لەبەر ئەوە بە تەواوی خۆیان بۆ کاری ڕۆشنبیری تەرخان کرد. چەندین گۆڤاریان دەرکرد و چەندین کتێبیان نووسی. ڕۆژنامەی کوردستان لەسەر دەستی ئەم بنەماڵەیەدا ڕۆژنامەی کوردستان بە سێ قۆناغدا تێپەڕیوە. قۆناغ یەکەم 1892 لە قاهیرەوە مێغداد دەستی پێکرد و عەبدوڕەحمانی برای بەرەو ژنێڤ، لەندەن، ڤۆڵکسن درێژەی بەڕێپێوانەکەدا تا لەبەر هەر هۆیەک بێ ئیتر ڕاوەستاوە. قۆناغی دووەم 1908 دوای ئینقلابی عوسمانی سورەیای ئەمین عالی برازای لە ئەستەمبۆڵ دەستی پێکردەوە تا ئیتیحادەکان دایانخست. قۆناغی سێەم 1970-1980 دیسانەوە سورەیا لە قاهیرە تێهەڵچۆوە. گۆڤاری هاوار جەلادەت بەدرخان ئیمتیازی دەرکردنی گۆڤارێکی کوردی بە ناوی هاوارەوە وەرگرت. ژمارەیەکی لە 15 مایسی 1932دا لە شام بڵاو کردەوە تا 15 ئابی 1943 بەردەوام بوو. بە هەمووی 57 ژماری لێدەرچوو، بەسەر یەکەوە 808 لاپەڕان. ئەگەرچی چەند نووسەری کە وەکو کامران بەدرخان، عوسمان سەبری، جگەرخوێن، قەدریجان لە نووسینەکانیدا بەشدار بوون، بەڵام جەلادەت خۆی نووسەری سەرەکی بووە و بەشێکی زۆری نووسینەکانی هی ئەون. بەهۆی ناوبانجی باشی بنەماڵەی بەدرخان و بەهۆی ئەو تۆڕە ڕێکخراوەیی کە خۆی بوون لە کوردستانی عێراقدا هەیبوو، زۆر زوو ژمارەکانی هاوار گەیشتنە دەست ڕۆشنبیرانی کوردستانی عێراق. شاعیر و نووسەرەکانی کەوتنە پیرۆزبایی لێکردن و هاندانی و ناردنی بەرهەمەکانیان بووی. پیرەمێرد وەفدی کوردستان و بێکەس ئەیوەتەن و شێخ سەلام کۆمەڵی گەلان و ئەسیری سنووری کوردستان و گۆران ئیلهامی هاواری بۆ یەکەم جار لێرەدا بڵاو کردوتەوە. زۆری بابەتەکانی هاوار بە کوردین، بە تایبەتی زاراوی پاک و پاراوی جزیرە و بۆتانی کرمانجی سەرون، دەربارەی ئەدەب و زمان و فۆلکلۆر و هۆزەکانی کوردن، بەڵام لە هەموو ژمارەیەکیدا بەشێکی فەڕەنسی تێدایە. ناوبەناویش وتاری کورتی بە عەرەبی و تورکی بڵاو کردوتەوە. ژمارەکانی 1 تا 24 تێکەڵاوە لە ڕێنووسی حرفی عەرەبی و لاتینی، دوای ئەوە ئیتر هەمووی بە لاتینی نووسراوە. هاوار لە سوید سەر لە نوێ بە ئۆفسێت چاپکراوەتەوە. دکتۆر کەمال مەزار وتارێکی بەناونیشانی گۆڤاری هاوار و کوردی عێراق لە ژمارە 1970 نوێی گۆڤاری بەیاندا نووسیوە و ئەڵێ هاوار بەلایانی کەمەوە 4 نامەی ماجستێر هەڵدەگرێت. شوێنی هاوار لە ڕۆژنامەنووسی کوردیدا و ئەدەب، زمان و مێژوو لە هاواردا. دوو کەسی تر لە ژمارە 75 نیسانی 1998 گۆڤاری مەتین کە مانگانە لە دووەک دەرەچێ لەسەر هاواریان نووسیوە. دیاردۆستی گۆڤارە هاوار و زارێ کرمانجیە ژێرێ. مەتین ژمارە 75 نیسانی 1998. ئەنوەر محەممەد تاهر ڕۆڵی هاوار بۆ پێشخستنە چیرۆکە کوردیا هوەری. مەتین ژمارە 75 نیسانی 1998. جەلادەت لە 26 نیسانی 1893 لەدایک بووە و لە 15 تەمووزی 1951دا مردووە. جەنگی جیهانی دووەم و ڕۆژنامەوانی کوردی. هەڵگیرسانی دووەمین جەنگی جیهانی و ململانی نێوان هاوپەیمانەکان و دەوڵەتانی میحوەر پێویستی بە پرۆپاگەندەیەکی زۆر هەبوو. هاوپەیمانەکان بە کوردیش ئەم کارەیان کرد. لە بەغداد دەنجی جێتی تازەیان بڵاو کردەوە و لە یافا بەرنامەیەکی کوردیان لە ڕادیۆی ئەشەرق ئەدنا کردەوە. ئەمانە بە کرمانجی خوار و بوون، بە کرمانجی سەرۆژ یارمەتی جەلادەت و کامەرانیاندا چەند گۆڤارێ بڵاو بکەنەوە. لەگەڵ تەواوبوونی جەنگدا ئەم گۆڤارانەش ڕاوەستان. ڕۆناهی جەلادەت عالی بەدرخان مانگانە دەری کردووە. ژمارەیەکی لە 1 نیسانی 1942دا و ژمارە 28 کە دوا ژمارەیەتی لە مارتی 1945دا لە شام بە کرمانجی سەرو بە حرفی لاتینی دەرچووە.
لەگەڵ تەواوبوونی دووەمین جەنگی جیهانیدا ڕاوەستاوە. زۆری بابەتەکانی بۆ پرۆپاگەندەی جەنگی هاوپەیمانەکان دژی ئەڵمانیا تەرخان کراوە. ڕۆژان و دکتۆر کامەران عالی بەدرخان دەری کردووە و جەلادەتی برای یارمەتی داوە. ژمارەیەکی لە مایسی 1943دا لە بێروت بە کرمانجی سەر و بە حرفی لاتینی دەرچووە. لەگەڵ تەواوبوونی دووەمین جەنگی جیهانیدا ڕاوەستاوە. زۆری بابەتەکانی بۆ پرۆپاگەندەی جەنگی هاوپەیمانەکان دژی ئەڵمانیا تەرخان کراوە. ستێر دکتۆر کامەران عالی بەدرخان دەری کردووە و جەلادەتی برای یارمەتی داوە. ژمارەیەکی لە 6 کانونی یەکەمی 1943دا لە شام بە کرمانجی سەر و بە حرفی لاتینی دەرچووە. لەگەڵ تەواوبوونی دووەمین جەنگی جیهانیدا ڕاوەستاوە. زۆری بابەتەکانی بۆ پرۆپاگەندەی جەنگی هاوپەیمانەکان دژی ئەڵمانیا تەرخان کراوە. هەواڵی ئەم بڵاوکراوانە بە خۆشیی زۆرەوە لە ناو ڕۆشنبیرانی کوردستانی عێراقدا دەنجی داوەتەوە. پیرەمێرد لە ژین ژمارە 738 شەشی نیسانی 1944دا لەژێر سەرناوی چاوڕوونیدا لەم بارەیەوە نووسیوێتی کورکە شابازی ئەوجی ئازای و سەر ئازادی بوو، چەندێک بە ناڕەوایی لانەیان شێوان پەڕووباڵیان قرتاندن، ڕۆڵەی نازدار و جگەرگۆشەی بەکاریان خنکاندن. من هەموو ساڵێ لەم هەیوەدا شین و زاری و شیوەن و ناڵەکاریم بۆ دەکردن. ئێستا خوا ڕەوای بینی وەکو ئارایشی بەهار ژیانەوە و بژانەوە و لە گردی یارەوە شەوقی ئاگری ڕۆژی نەویان ئەگاتە جلیوەگاهی ڕۆژی نەوی بەیروت و لوبنان. ئەم ڕووناکیە لەگەڵ ڕووناکی شاما یەکگیر بوو. شامی کردین بە سەحەر، هەموو هەفتەیەک ڕۆژنامەی ڕۆژی نوێ و ئەستێر و ڕووناکیمان بۆ دێت، چاوی وڵاتی پێڕوون دەبێتەوە. جۆش و خرۆشێکی خستۆتە ناو ئەم وڵاتە کە هیوای وریایی و ڕاپەڕینی لێدەوەشێتەوە. خوا هیمەتی بەدرخانەکان بەرقەرار کە زینەتی لاپەڕەی کوردەوارین و فیداکاری گەل و نیشتیمانن. سیماکانی قوتابخانەی ڕۆژنامەوانی بەدرخان. لێکۆڵینەوەی کوردستانەکان، هاوار، ستێر، ڕۆژان و ڕۆناهیدەری ئەخان کە ئەم بنەماڵەیە داهێنەری قوتابخانەیەکی تایبەتین لە ڕۆژنامەی کوردیدا، یەک لەبارەی زمانەوە زاراوی زیرە و بۆتانی کرمانجی سەرویان کرد بە بنچینەی زمانی نووسین و دەوڵەمەندیان کرد بە وشەی زاراوەکانی تر و بە وشەی تازەدا ڕێژراو. میرجەلادەت چونکە شارەزای چەند زمانێکی ڕۆژهەڵاتی ئەوروپایی بوو، لەم مەیدانەدا وەستایەکی داهێنەر بوو. دوو لەبارەی گۆڕینی حرفی عەرەبیەوە بە حرفی لاتینی تا ئەو کاتە نووسینی کوردی هەر بە حرفی عەرەبی ئەنووسرا. ئەمان ئیتر حرفی لاتینیان کرد بە ئامڕازی نووسینی کوردی. ئەگەرچی ئەمە لاساییکردنەوەی تورک بوو، بەڵام کارێکی پێویست بوو چونکە لە تورکیا ئیتر بە یەکجاری وازیان لە حرفی عەرەبی هێنا و لاتینیان کرد بە حرفی نووسین. ئەمانیش بڵاوکراوەکانیان بە زۆری بۆ کوردی تورکیا بووە. سێ لەبارەی زیندووکردنەوەی کە لە پور و فۆلکلۆری کوردیەوە لاپەڕەکانی گۆڤارەکانیان بەدەیان چیرۆکی فۆلکلۆری و پەندی پێشینان و باسی هۆز و تیرەکانی کورد و دابوو نەریتەکانی کوردەواری تێدایە. چوار لەبارەی گەشەپێدانی ئەدەبەوە چەندین وتاری ڕەنجینی لەسەر ئەدەبی کوردی و شاعیرە ناودارەکانی تێدا نووسراوە، سەرەڕای چەندین شێعری کلاسیکی و نوێ. بەهۆی ئەم گۆڤارانەوە چەندین نووسەر و شاعیر پێگەیشتن و دەرکەوتن و ناسران، لەوانە عوسمان سەبری، قەدریجان، جگەرخوێن، نورەدین زازا. 5 بەرزی و جوانی هونەری ڕۆژنامەوانی بڵاوکراوەکانی. شام و بێروت لە کۆنەوە دوو ناوەندی گرنگی ڕۆشنبیری و ڕۆژنامەوانی عەرەبی بوون و دەستگای نوێی چاپیان تێدا بووە. بۆیە لە ڕووی هونەری ڕۆژنامەوانیەوە بڵاوکراوەکانی چلەکانی بەدرخانەکان ئاستێکی بەرز و جوانی هەیە و بە ژمارەی زۆری وێنەی جۆراوجۆری دەنگ و باسی جەنگ ڕازێنراونەتەوە. 6 لە دەرەوەی کوردستان ژیاوە. تاو کاتەی سووریا و لوبنان لەژێر دەسەڵاتی ئینتیدابی فەڕەنسیدا بوون، کورد کەڵکی لە هەندێک لە مافا ڕۆشنبیریەکانی بە تایبەتی بەکارهێنانی زمانەکەی بۆ نووسین و بڵاوکردنەوەی ڕۆژنامە و کتێب وەرەگرت کە سووریا و لوبنان سربەخۆییان وەرگرت و نەتەوەپەرستەکانی عەرەب کاروباریان گرتە دەست، ئەم مافیان لە کورد سەندەوە. ئیتر ڕێگەی بڵاوکردنەوەی هیچ ڕۆژنامە و گۆڤار و کتێبێکیان بە زمانی کوردی نەدا. لە تورکیاش لە سەرەتای بیستەکانەوە زمانی کوردی قەدەغەکرابوو. لەبەر ئەوە ئەم قوتابخانەیە نزیکەی نیو سەدا لە دەروی کوردستان لە چالاکیدا بوو، ئیتر کۆر بووە. عێراق قوتابخانەی ڕۆژنامەوانی گەلاوێژ 1939 1949 گەلاوێژ ژمارەیەکی لە کانونی یەکەمی 1939دا دەرچووە. لە ئابی 1949دا بە بیانوویگرتنی ئیبراهیم ئەحمەدەوە حکوومەتی عێراق دایخست، بە هەمووی 105 ژمارەی لێ دەرچووە. گەلاوێژ لە مێژووی ڕۆژنامەوانی کوردیدا شوێنێکی تایبەتی هەیە، ئەگونجێ وەکو قوتابخانەیەکی تایبەتی ڕۆژنامەوانی کوردی سیر بکرێ. سیماکانی ئەم قوتابخانەیە: 1 دابەشکردنی لاپەڕەکانی بەسەر بابەتی جیاوازدا، وتار، لێکۆڵینەوەی مێژوویی، ئەدەبی، زمانەوانی، دیوانی گەلاوێژ، چیرۆکی ژمارە،
هەندێکیان نووسەرانی کورد نووسیویانە بەڵام بە زۆری لە ئەدەبی جیهانیەوە کراوەتە کوردی. 2. زمانێکی پارا و ڕەوان و بەکارهێنانی وشەی ڕەسەنی کوردی. 3. باەخێکی زۆری داوە بە وەرگێڕانی وتار و بابەتی ڕۆشنبیری و زانیاری گشتی بە تایبەتی لە زمانی ئینگلیزیەوە بۆ ئەوەی ئەدەبی کوردی لەگەڵ ئەدەبی جیهانی گرێبدا. 4. بڵاوکردنەوەی بیری پێشکەوتوو و دژایەتی دەرەبەگایەتی و بانگەشە بۆ ژیانی دموکراتی. 5. قسەی نەستەق و پەندی پێشینان و نوکتەی بەپێز. نووسەرەکانی ئەوانەی لە گەلاوێژدا نووسیویانە زۆرن. ئیبراهیم ئەحمەد بە زۆری بە ناوی خواسراوە وەکو نون، ئەلف، ها، لام، با. علادین سجادی، تۆفیق وهبی، ئەمین زەکی، پیرەمێرد، شێخ محەممەدی خاڵ، فایە خۆشیار، عین چالاک، عەبدوڵڵا جەوهەر، شاکر فەتاح، بێکەس، دڵدار، گۆران، ڕەشید نەجیب، ناجی عەباس، قادر قەزاز، قادر خەفاف. گەلاوێژ لای هەموو نووسەرانی کورد و بڵاوکراوە کوردیەکانی ئەو سەردەما پایەکی تایبەتی هەبووە و بەڕێزەوە ناویان بردووە. پیرەمێرد زۆر جار لە ژیندا بەستایشەوە باسی کردووە، زۆر جار لە یادی ساڵانەیدا بە شێعر و پەخشانی جوان بالۆرەی خۆشی بۆ وتووە. بە بۆنەی دەرچوونیەوە نووسیوێتی کە تووشی کێشە و گیرروگرفت بووە لە ژین ژمارە 876 26 حوزەیرانی 1940دا لەژێر سەردێڕی بەرەودوان نووسیوێتی ئۆف علادین ڕۆڵەی باوانم، ئاگرت بەردایە ژین و ژیانم. ئێمە لەم دوای ڕۆژەمانە هیوایەکی تازەمان بۆ پەیدا بوو کە میلەتەکەمان بە خۆیان هاتوون و کەوتونە سەودایەکی خۆ بە خەڵک ناسین و نیازیانە بکەونە ڕیزی میلەتە خواپێداوەکان و ئەم هیوایەش زۆرتر بەوە پەیدا بوو کە لە پایتەختدا گۆڤارێکی کوردی چاک و پاک و ڕووناکمان هەیە وەک گەلاوێژ بە هەموو لایەکدا شەوق و پرشنجی ئەڕوا و هەست و زانستی کوردان لە تریفەینووری ئاسمانیدا دەردەخا. چەند خۆش بوو لە ئێران و توران و لوبنان و کۆنەشاری فیرعەونەکانە دەنجیدا بووە. بارەها ژیان و ژینم لە دەور ئەجێڕا و بە نەغمەیەکی دڵشادی و ئەمنووسی گەلاوێژ خوشکە باڵا بەرزەکەی ژین و ساڵ و ساڵ بالۆرەیەکی پیرۆزانم بۆ گوت کەچی لە کەچی بەختی ئێمە و کەجڕەوی گردوون ئەو پەریە نازدارەمان کەوتۆتە گیانەڵا. ئەمەش دیارە لەبەر ئەوەیە کە پاری ئابوونەی بۆ نانێرن. مادەم گەیە ئێسکەم با پەردا لە ڕووی پەچەپۆشەکان هەڵماڵم. هەر لەم شاری خۆمانەدا زۆری وا هەیە کە نازانێ بەڕێک و پێچی عەرەبی بخوێنێتەوە، ئابوونی 1-2 غەزەتەی عەرەبی پێشەکی ئەنێرێ، غەزەتەی بۆ دێت. هیواشمان هەیە ڕەهبەری ئەکا، غەزەتەیەک بە تەواوی ئەژێنێ. لە شارەکەی خۆمانە چەند دەستەیەک و کۆڕی پۆکەری مەکشوف ئەبینم، هەموو خۆیان بە ئەدیب و شاعیر و مەلیکل شوعەرا و مەنسوبی مەعاریف ئەزانن. شەوی وا هەیە پاری ئابوونی 10 ساڵی گەلاوێژی تێ ئەبرێتەوە کە بە ڕۆژ باسی پاری ئابوونەی گەلاوێژی لەلا بکەی وەک شەمشەمە کوێرە چاو ئەقوچێنن کە ئیژێتە مەیدانی میلەت پەروەری بە باڵەفرن. لاوە قوربەسەرەکانیش بەم چەکەوکەوانەوە کەوتنە سەودای قەومیەتەوە. دیارە گەنجێک کێش تا نەکەوتۆتە دەست و مەقامی خۆی و پارەی نییە دڵ بە پارەدارەکانە بەستێ. توخوا میلەتێک کە دەرباری سەقافە و چرای ڕێی بەختیاری خۆی وا بجوڵێتەوە چ حەقێکی هەیە بەلاوە بڵێت تۆ بۆ جنام ناسیت. وەڵڵا بە هەموو معنایەکەوە کسپە لە دڵمەوە دێت کە ئەم سەرجێ پیا و ماقۆڵ و پارەدارانە ئەخەمە پێشچاوی دۆست و دوژمن تفی بەرەو بایە. بەڵام ئەڵێ چی؟ وانووسیم بۆ ئیدارەخانەی گەلاوێژ دەفتەری ئەو نامەردانم بۆ بنێرێ و وەکالەتیش وەرەگرم، هەر بۆ بەدناوی و تەرزیلکردنیان ئیقامەی دەعواکەم، برایمیش ناکەم بەوە چیل. ئەوقاتی چیلاوە دێنم بە مەسرەفی محاکەمە و ناوی منێ لێنانەوە ئەو پارەیان لێسێنم. شەرتە بۆ ژینیش تەنها 1 زاد لە بەگزادە بەو دەردەبەرم. خوا لەوە جاخیان نێڵێ. عین ها. پیرەمێرد لە ژیندا بە بۆنەی داخستنیەوە نووسیوێتی داد لە دەست جەورت هەی چەرخی سەرچەوت، وا گەلاوێش کەوت گەلاوێش بۆچ کەوت. ئاسۆی ئەدەبی کوردی پڕتەمە، سفیدەی بەیان شینە ماتەمە. ژین بۆ گەلاوێژ بوو بە پەرژین، ئێستا لە دوای ئەو بێزارە لە ژین. ئیبراهیم لە ناو نارا سوتاوە، سوجادەی تەقوا بێڕایەڵ ماوە. هیوامان وایە کە چەرخ وەرگەڕێ، سوجادەم بەسەر شەددا بگەڕێ. پیاوێکمان ئەمرێ تەعزیی بۆ دەگرین، بۆچ بۆ گەلاوێژ نەگرین تا ئەمرین. گەلاوێژ هەرچەند جارجارە هەڵدێ، لە بورجی خۆیدا دوایی هەر هەڵدێ. ئەوەی گوێبیستی بوون بەشێک بوو لە کتێبی بەدەم ڕێگاوە گوڵچنین، قوتابخانەکانی ڕۆژنامەوانی کوردی و سەردەمی قەڵەم و مراجعات، نووسینی نەوشیروان مستەفا ئەمین، خوێندنەوەی کاوان کەریم.
بەدەم ڕێگاوە گوڵچنین قوتابخانەکانی ڕۆژنامەوانی کوردی و سەردەمی قەڵەم و مراجعات، نووسینی نەوشیروان مستەفا ئەمین، خوێندنەوەی کاوان کەریم. ئێران، قوتابخانەی ڕۆژنامەوانی مکریان. گۆڕانی سیاسی لە ئێراندا، ڕووخانی ڕەزا شا. لە دووەمین جەنگی جیهانیدا ئەگەرچی ئێران بە ڕواڵەت بێلایەنی ڕاگەیاند بوو، بەڵام چالاکی بە قازانجی دەوڵەتانی میحوەر بە تایبەتی بە قازانجی ئەڵمانیا لە ناو ئێراندا لە زیاد بووندا بوو. هاوپەیمانەکان بۆ ئەوەی ڕێ لەم مەترسیە بگرن و بۆ ئەوەی ڕێگەی لۆجستی نێوان یەکێتی سۆڤێت و خەلیجدابین بکەن، لە لای سەریەوە لەشکری سۆڤێت و لە لای خواریەوە لەشکری ئینگلیز پەلاماری ئێرانیاندا و گرتیان. ڕەزاشایان ناچار کرد بە قازانجی محەممەدی کوڕی دەست لە تەختی شایەتی هەڵبگرێ. ناوچی مکریان وەکو هەرێمێکی بێلایەن لە نێوان ئەم دوو هێزەدا مایەوە. چالاکەکانی کورد دوای ساڵانێکی درێژی چەوساندنەوەی سەردەمی ڕەزاشا کەڵکیان لەم بۆشاییە وەرگرت بۆ گەرمکردنی چالاکی سیاسی و ڕۆژنامەوانی. دامەزرانی ژیانەوەی کوردستان و دموکرات. کۆمەڵەی ژیانەوەی کوردستان دامەزرا و کەوتە دانانی ڕێوشوێنی بڵاوکەرەوەی بیری ڕێکخراوەکە. هەر لەو ساڵانەدا ناوچەکە گۆڕانی بنەڕەتی بەخۆیەوەدی. ژیانەوەی کوردستان گۆڕا بۆ حیزبی دموکراتی کوردستان و حیزبی دموکرات جمهوریەتی کوردستانی دامەزراند. ئەم قۆناغا سەرەڕای کورتی ماوەکەی قۆناغێکی دەوڵەمەندی کاروانی ڕۆژنامەوانی کوردیە. چاپکراو بە کوردی، نیشتیمان. ژمارەیەکی لە پوشپەڕی 1322دا بەرامبەر جولای 1943 دەرچووە. لەسەرەوەی لاپەڕی یەکەمی دانووسراوە بژی سەرۆک و کورد و کوردستان و هیوە. لەسەرەوەی ناوی نیشتیمان لە ناو خۆرێکی پرشنگداری خڕدا بە حرفی لاتینی نووسراوە JK و لە ژێری دانووسراوە نیشتیمان، بڵاوکەرەوەی بیری کۆمەڵەی ژیانەوەی کوردستان و لە ژێر ئەویش دانووسراوە گۆڤارێکی کۆمەڵایەتی، ئەدەبی، خوێندەواری و مانجی کوردیە. دکتۆر جەمال نەبەز بە لێدوانەوە ژمارەیەک تا 6 نیشتیمانی لە ئەڵمانیا بە ئۆفسێت سەر لە نوێ چاپ کردوتەوە. هاواری کورد، ژمارەیەکی لە ڕەزبەری 1324 هەتاوی بەرامبەر ئەیلول تشرینی یەکەمی 1945 زاین دەرچووە. سیلا پەڕەیە، قەوارەی 24 سانتیمە. میمحا سید محەممەدی حەمیدی وتارێکی بە فارسی لە ژێر سەرناوی نووسیندنگان فارسی بخواندن نووسیوە. ئاڕاستی نووسەرانی فارسی کردووە. داکۆکی لە ڕەسەنی زمان و ئەدەبی کوردیەکە. پێچێم ژمارەی هاواری کورد دوای جیرانی ڕەحمانی زەبیحی و هاوڕێکانی و ڕاوەستانی نیشتیمان ئەمیش هەر بەنهێنی دەرچوو بێ. ناوی خاوەن و بەرپرس و ناونیشانی گۆڤارەکە و شوێنی چاپ و ناوی چاپخانەی تێدا نەنووسراوە. لەو ماوەیەدا گۆڕینی سیاسی بەسەر هەلومەرجی مکریاندا هاتووە. زەمینەی دامەزراندی حیزبی دیموکراتی کوردستانی ئێران و حکوومەتی کوردستان خۆش بوو و ئیتر گۆڤار و ڕۆژنامەکان بە ئاشکرا دەرچوون. دەستگای چاپخانە لە مەهاباد، گۆڤاری کوردستان. ژمارەیەکی لە 15 سەرماوەزی 1324 بەرامبەر بە 6 دیسەمبەری 1945 زاین لە چاپخانەی کوردستان لە مەهاباد چاپ و بڵاوکراوەتەوە. لە ژێر ناوەکەی دانووسراوە بڵاوکەرەوەی بیری حیزبی دموکراتی کوردستان و گۆڤارێکی ئەدەبی، کۆمەڵایەتی، سیاسی هەر 15 ڕۆژجارێک بڵاو دەکرێتەوە. سید محەممەدی حەمیدی سەرنووسەری بووە. لە سەروتاری گۆڤارەکەدا ئامانجەکانی بەم جۆرە ڕوونکراوەتەوە. کوردستان گۆڤارێکی ئەدەبی، تاریخی، کۆمەڵایەتی، مانجی کوردیە. یەکەمین ئارمانی بژار و ژیانەوەی زمان و ئەدەبیاتی کوردیە و زیندووکردنەوەی کورد و کوردستان بە پێی شارستانێتی ئەمڕۆ و بۆ ژیانەوەی نێو و ئاساری زانایانی کورد تەقەلا دەدا. لەبەر ئەوە تکا لە خوێندەوارانی خۆشەویست دەکەین هەر کەس بیت و حیکایەت و سەرگوزەشتی پیاوێکی مەزن و یا عەشیرەتێکی کوردی دەکەن بێ و یان نووسراوێکی لەلا بێ یا لەبەری بێ کوردی، فارسی، عەرەبی، مادامێکی زانایانی کورد بێ و لە چاپ نەدرا بێ بۆمان بنێرن کە بە یارمەتی خوددا لە چاپی بدەین کە بە سەرهاتی ڕۆژگار لە نێوی نەبا. هەندێ بابەتی جۆراوجۆری تێدایە. لەوانە شەرحی حاڵی ستالین و پەیامی من بە میلەتی کورد بۆ پەیدانەبوونی جەنگی سێیەم، کردەوەی حیزبی دموکرات، دیموکراسی چییە، شعری هەژار، خاڵەمین، میمین عشقی، کۆکەی سانی. گرنگترین بابەتی ئەم ژمارەیە ریپۆرتاجێکە لەسەر یەکەمین کۆنگرەی حیزبی دیموکراتی کوردستان. ژمارە دوی لە 30 سەرماوەز بەرامبەر 21 دیسەمبەر 1945 دەرچووە. ئەمیش وەکو پێشوو شعری سیاسی بڵاو کردوێتەوە. گرنگترین بابەتی ئەم ژمارەیە ریپۆرتاجێکە لەسەر هەڵکردنی ئاڵای کوردستان لە نەغەدا. ژمارەسی لە خاکەلێوەی 1325دا بەرامبەر مارتی 1946 زاین دەرچووە.
گرنگترین بابەتی ئەم ژمارەیە ریپۆرتاجێکە لەسەر هەڵکردنی ئاڵای کوردستان لە مەهاباد. ڕۆژنامەی کوردستان لەسەر ناوی ڕۆژنامەکە نووسراوە بە نێوی خودای بەرز و بێهاوتا و لە ژێریشیدا نووسراوە بڵاوکەرەوەی بیری حیزبی دموکراتی کوردستان. ژمارەیەکی لە ڕۆژی پێنجشەممە 20 دەی 1324 بەرامبەر 11 کانونی دووەمی 1946 زاین دەرچووە. کوردستان ڕۆژە ناڕۆژێ بە 4 لاپەڕە دەرچووە، وەکو ئەڵێن 112 یان 114 ژماری لێ دەرچووە. بە ڕووخانی جمهوریەتی مەهاباد ئەمیش ڕاوەستاوە. 6 ژمارەی بە مایکرۆفیلم لە کتێبخانەی کۆنگرێسی ئەمریکیدا هەیە و ژمارەکانی تری لە بەردەستدانین. هاواری نیشتیمان، بڵاوکەرەوەی بیری یەکەتی جوانانی دیموکرات و گۆڤارێکی ئەدەبی سیاسی کۆمەڵایەتی بووە. ساد ئەنجیری ئازەر مدیری مەسئولی بووە. ژمارەیەکی لە یەکی خاکەلێوەی 1325دا بەرامبەر 21 مارتی 1946 زاین لە مەهاباد لە چاپخانەی کوردستان دەرچووە. هەڵاڵە لە بۆکان دەرچووە. حەسەنی قزڵجی سەرنووسەری بووە. گڕووگاڵی منداڵانی کورد کرێکارانی چاپخانەی کوردستان دەریان کردووە. دەنگدانەوەی لە کوردستاندا بە درێژای حکمی ڕەزاشا لە ئێران ڕێگە بە زمانی کوردی نەدراوە وەکو زمانێکی نەتەوەی لە فەرمانگەکانی حکوومەتدا بەکاربێ هەروەها لە خوێندنگە و دادگاکاندا. ڕێگەی پێ نەدراوە کتێب و گۆڤار و ڕۆژنامەی پێ بڵاو بکرێتەوە. لەبەر ئەوە دەرچوونی گۆڤار و ڕۆژنامە و کتێب بە زمانی کوردی لە ئێران بە خۆشێکی زۆرەوە لەلایەن ناوەندە سیاسی و ڕۆشنبیرەکانی کوردەوە پێشوازی کراوە. بەستای شەو هەواڵەکەی بڵاو کراوەتەوە. گەلاوێش کە لە بەغدا دەرچووە بە بۆنەی دەرچوونی نیشتیمانەوە لە ژمارەی 9 ساڵی 4 ئەیلولی 1943 دا نووسیوێتی مژدەیەکی خۆشی کتوپڕ دڵی هەموو کوردێکی شاد کرد، هۆشی کوردایەتی پێ بزود، ژینی ژیانەوە و گەلاوێژیشی پێگەشایەوە. ئەو مژدەیە مژدەی هاتنی گۆڤاری نیشتیمان بوو. سەردێڕی بابەتەکانی ژمارەی یەکەمی بڵاو کردوێتەوە. بۆ پیرۆزیش وتارێکی لەژێر سەردێڕی کوردستان ماڵی کووردە سەر لە نوێوەکو خۆی نووسیوەتەوە. ڕۆناهی کە لە بێروت دەرچووە بە بۆنەی دەرچوونی نیشتیمانەوە لە ژمارە 19 ساڵی 2 ئۆکتۆبەری 1943دا لەژێر سەردێڕی مزگێنی بۆ چاپی کوردی نووسیوێتی ڕیاست بێ سیاست گەنجە ئەمما گەنجی بێ دەربان، سیاست بێ ڕیاست ڕەنجە ئەمما ڕەنجی بێ دەرمان. حاجی قادری گۆیی. مزگێنی ئێمە بۆ چاپی کوردی دەرچوونی گۆڤاری نیشتیمانە. گۆڤاری نیشتیمان گۆڤارێکی کوردیە بە تیپی عەرەبی دەرەچێ لە لاهیجان مەنتیقەی موکریان ئێران لەلایەن گەلێک لاوی بەنرخەوە. ئەمە ژمارەی یەکەمی نیشتیمانە بە دیاری گەیشتە گەلاوێژ، هاوار و ڕۆناهی تا پێکەوە دەست بکەین بە خەبات بۆ ئازادی کورد و کوردستان. لەو وەختەدا کە هەموو میلەتانی دنیا بۆ سەربەستی دەنۆڕن و دیموکراتی شەڕی بۆ ئەکات، نابێ ئێمەش لێی بێبەهرە بین. ژین کە لە سلێمانی دەرچووە بە بۆنەی دەرچوونی نیشتیمانەوە لە ژمارە 814 20 کانونی یەکەمی 1945دا وتارێکی پیرەمێردی لەژێر سەردێڕی دەمەوبەیاندا بڵاو کردوتەوە. لە درێژەی وتارەکەی داوتویەتی خوانەی کوشتم تا ئەو هیوایم هاتە دی، وەکو تاریکە شەوێکی سارد و سەرما کە شارێکی بێچرا ئەکێشێتە ژێر پەردەی کشوماتیەوە و دەمەوبەیان کەناری ئاسمان بە مژدەی شەفەق ڕوون ئەبێتەوە و لە منارە و هەموو سەربانی مزگەوتێکەوە دەنگ و ئاوازەی بانگی بەیانی بەرز ئەبێتەوە. وا لە هەموو کوردستاندا بانگی ئازایی و شیاری درا. ئەم هەموو گۆڤار و گوڵدەستەمەت بۆ ئاتە پەیدا بوو. وەک گوڕەی باوە گۆرگۆر کە نەوتی ڕەشی گڕی گەیشتە دەریای سپی، ڕۆژهەڵاتی ئێمەش بە ڕۆژهەڵاتی هیوای گەل و تیشکی گەلاوێژ و جێتی تازەیان ڕووناکردەوە. گۆڤاری تازەی نیشتیمانم دی، هەزاران ئافەرینی لێبێ. بەو شێوە ئەدەب و ئەدەبیاتەیە پیرەمێردی جوان کردووە. هەر پیرەمێرد لە ژین ژمارە 816 کانونی دووەمی 1946دا بە بۆنەی دەرچوونی گۆڤاری کوردستانەوە لەژێر سەردەڕی مژدەدا نووسیوێتی خوا لێمان نەسێنێەوە گۆڤارێکی ناوداری بە وێقار و پڕ لە گوڵدەستەی ئەشعاری ترمان لە مەهاباد دەرچوو، ناوی کوردستانە. ئای کوردستان چ ناوێکی بەرز و خۆش دەرزی. لە معنەویاتی ئاینمان ڕووی داوە پێغەمبەران زۆریان لە دەورەی پیریەکدا کە ئیتر هیوای مێردی و نەوە پێگەیاندنیان نەماوە، خوا ئەولادی وای داونێ کە پێغەمبەری جێنشینی خۆیان بووە. واژینی پیرەمێردیش دوا بە دوای یەک خوانەوەی لە خۆی باشتری لی ئەخاتەوە و بەوە ژین ژیانی تازا بێتەوە. ژین سەراپا ئەم چەند ساڵە دادخوازی غەزەتە و ئەدەبیاتی قەومی بووە کە زانیویە هەر خوێندەواری و ئەدەبە میلەتێک دەبا بەڕێوە و سەریەخە. ئاسارێکی کوردی چرایەکە، برایەکە، تیغ و تفەنگ پیشەی شەڕ و شۆڕە و پیاوکوش سەری شۆڕە، سەربەرزی لە ئەدەبدایە و یەکێتیە کە سیلاحی دەعوایە. سیماکانی قوتابخانەی ڕۆژنامەوانی موکریان: 1.
ڕۆژنامەوانی و حیزبەتی پێکەوە لەدایک بوون و گەشیان کرد و پێکەوەش ئاوا بوون. هەموو بڵاوکراوەکان لە ڕووی ڕێبازی سیاسی و ناوەڕۆکی باس و بابەتەکانی لێدەچن، بە زۆری هەمان نووسەر و شاعیر بەرهەمەکانی لە هەمویاندا بڵاوە کردەوە. 2. لەم بەهاری ئازادیەدا توانا شاراوەکانی ڕۆشنبیرانی مکریان دەرکەوت و درەوشایەوە. دەرچوونی ئەو هەموو بڵاوکراوانە لەو ماوەکورتەدا نیشانەی ئەوەیە کە توانایەکی زۆری نووسینی کوردی هەبووە. 3. لە ڕووی زمان و شێوەی نووسین و ڕێنووس و ڕێخستنی بابەتەکانیەوە لەژێر تەئسیری قوتابخانەی سلێمانی و قوتابخانەی گەلاوێژدا بووە، بەڵام ئەم لایەنی سیاسیە بەسەر هەموو بابەتەکانیدا تەنانەت بەسەر شێوە و ناوەڕۆکی شێعرەکانیشیدا زاڵە. بە تایبەتی هەر یەکێ لەم بڵاوکراوانە زمانی یەکێ لە ڕێکخراوە سیاسیەکانی ئەوسای مکریان بووە، بەگشتی دژی زوڵم و زۆری کۆمەڵایەتی و دژی دەرەبەگایەتی بوون و بانگەشیان بۆ بیری پێشکەوت و دیموکراسی کردووە. داکۆچیان لە مافی کورد و حکومڕانی کورد کردووە. ئەم قوتابخانەیە داوامی نەکرد، بە ڕووخانی جمهوریەتی مەهاباد و ڕێگەنەدانی قانونی بە نووسینی کوردی لەلایەن حکوومەتی ئێرانەوە ئەمیش کۆتایی هات. ئەوەی گوێبیستی بوون بەشێک بوو لە کتێبی بەدەم ڕێگاوە گوڵچنین، قوتابخانەکانی ڕۆژنامەوانی کوردی و سەردەمی قەڵەم و مراجعات، نووسینی نەوشیروان مستەفا ئەمین، خوێندنەوەی کاوان کەریم. بەدەم ڕێگاوە گوڵچنین، قوتابخانەکانی ڕۆژنامەوانی کوردی و سەردەمی قەڵەم و مراجعات، نووسینی نەوشیروان مستەفا ئەمین، خوێندنەوەی کاوان کەریم. گەلاوێژ لێکۆڵینەوەی تایبەت، هەلومەرجی دەرچوونی. ژمارەیەکی لە کانونی یەکەمی 1939 لە بەغداد دەرچووە، دوا ژمارەی لە ئاغۆستۆسی 1949 دا دەرچووە، بە هەمووی 105 ژماری لێ دەرچووە. خاوەنی ئیمتیازی ئیبراهیم ئەحمەد و سەرنووسەری عەلادین سجادی بووە. گەلاوێژ لەسەر ئاستی کوردی و عێراقی و ناوچەیی و جیانی هاوزەمانی ڕووداوی زۆر گرنگ بووە. لەسەر ئاستی جیانی ئەو کاتی یەکەمین ژماری دەرچووە، دنیا لە بەردەم هەڵگیرسانی دووەمین جەنگی جیانیدا بوو. جەنگ هەڵگیرسا، دنیا دابەش بوو بەسەر دوو ئۆردوگای جەنگدا. ساڵی 1945 کۆتایی هات، 5 ساڵی خایان. جەنگی گەرم کۆتایی هات، بەڵام جەنگێکی تر دەستی پێکرد کە بە جەنگی سارد ناوەبرێ. دیسان دنیا دابەش بوو بەسەر دوو ئۆردوگای جەنگدا. لەسەر ئاستی کوردی عێراق حیزبی هیوا دامەزرا، ناکۆچی تێکەوت، پارچە پارچە بوو، هەڵوەشا. ژیانەوەی کوردستان لەقی لە کوردستانی عێراق دامەزران، درێژەیدا بەکار تا جمهوریەتی کوردستان ڕووخا، خۆی هەڵوەشاندەوە و چوە ناو پارتیەوە. شۆڕشی بارزان هەڵگیرسا، گفتوگۆی لەگەڵ حکوومەتی عێراقی دەست پێ کرد، شۆڕش سەرکوت کرا، بارزانیەکان کشانەوە کوردستانی ئێران. لقی کوردی حیزبی شوعی دامەزرا و ئۆرگانی بە زمانی کوردی دەرکرد. پارتی دێمۆکراتی کورد دامەزرا، ڕاگەیاندنی بیسترا و ڕاگەیاندنی نهێنی حیزبی داهات. لەسەر ئاستی عێراق شۆڕشی 1940 ڕەشید عالی دژی ئینگلیز بەرپا بوو تێشکا. خۆپشاندانەکانی 1948 و گۆڕانی وەزارەت و سەر لە نوێ تێشکانی خەباتی خەڵک. دەرچوونی ئیبراهیم ئەحمەد چیرۆکی دەرکردنی گەلاوێژی بۆ گەلاوێژی نوێ ژمارە 4 ساڵی یەکەم تشرینی دووەمی 1997 لاپەڕە 6 لەژێر ناوی لێکۆڵینەوە گەلاوێژی دێرین چۆن هەڵاتدا نووسیوەتەوە. بۆ زانیاری پێویست سەبارەت بە چۆنێتی دەرچوونی گەلاوێژ خوێنەر ئەتوانێ بگەڕێتەوە بۆ ئەو سەرچاوەیە. داخرانی دوای ئەوەی نوری سەعید دانرایەوە بە سەروەزیری عێراق ئەو نەختە ئازادیە سیاسی لە ئەنجامی ڕاپەڕینی ساڵی 1948 دا خەڵک بەدەستی هێنابوو سەنرایەوە. ساڵی 1949 ئیجازەی حیزبەکانی وەرگرتەوە. هێرشێکی بەربڵاوی بۆ سەر چالاکەکانی بواری ژیانی سیاسی، هەموو حیزب و ڕێکخراوە ئاشکرا و نهێنیەکان دەست پێکرد و دانی بەدادگا، ژمارەیەکی زۆر گۆڤار و ڕۆژنامەی داخست. ئەم هێرشە کوردیشی گرتەوە. لەناو ئەوانەدا کە بەرگرتن کەوتن و دران بە دادگا و حکم دران ئیبراهیم ئەحمەد بوو. ئیبراهیم ئەحمەد ئەو دەم پارێزەر و بەرپرسی لەقی سلێمانی پارتی دێمۆکراتی کورد بوو. لەناو ئەو گۆڤارانشدا کە بەرداخستن کەوتن و ئیمتیازەکانیان لێ سەنرایەوە، هەردوو گۆڤاری کوردی گەلاوێژ و عەرەبی کوردی نزار بوو. نووسەرەکانی ئەمین زەکی، تۆفیق وهبی، ڕەفیق حیلمی، ڕەشید نەجیب، شاکیر فەتاح، شێخ محەممەدی خاڵ، پیرەمێرد، فایق وەشیار، قادر قەزاز، ڕەمزی قەزاز، حامید فەرەج،
حسێن حوزنی، عەبدوڵڵا جەوهەر، جەمال خەفاف، حەسەن فەهمی جاف. مامۆستا مەحموود شەید محەممەد قودسی چەند وتارێکی تێدا نووسیوە. لە ئێران یەدوڵڵای ڕەزایی کەلهۆڕ، ناسری ئازادپور، ئیبراهیمی نادری، دڵشادی ڕەسوولی، سەید تاهیری هاشمی. سەرچاوەی دەرامەتی بریتی بووە لە ئابوونەی ئەندامەکانی و یارمەتی عەلی کەمال باگ. بڵاوبوونەوەی لە عێراقدا لە سنوورێکی فراواندا بڵاوبۆتەوە. یەکەم، خۆی چەند سەد ئابوونەیەکی هەبووە کە بە پۆستە بەردەوام بۆیان ناردوون. دووەم، لە زۆری شارەکانی کوردستاندا باوەڕپێکراوی هەبووە، مانگانە گۆڤارەکەیان بۆ فرۆشتنی گشتی بۆ چووە. وەکو لە پشتی هەندێک ژمارەی دانووسراوە، جگە لە کوردستانی عێراق لە تاران و کرماشان و سنەژ باوەڕپێکراوی هەبووە. گەلاوێش گەیشتۆتە سووریا و لوبنانیش. بابەتەکانی بەراوردکردنی گۆشەکانی ژمارەکانی یەکەمین ساڵی لەگەڵ گۆشەکانی ژمارەکانی نۆهەمین و دەهەمین ساڵی دەری ئەخەن کە نەک گۆڕینی بنەڕەتی یان تەنانەت گۆڕین لە جۆری دابەشکردنی بابەتەکانی دانەبووە، بەڵکو زۆری گۆشەکانی بە درێژای ئەو ساڵانە بە زیندوێتی ماونەتەوە. ئەگەر گۆڕانێ بوو بێ لە کلەشەی بابەتەکەدا بووە یان گۆشەیەکی نوێ زیادی کردووە. ئەمەش نیشانەی ئەوەیە کە دەرهێنەرانی گەلاوێژ هەر لە سەرەتاوە بەرنامەیەکی ڕێکوپێکیان بۆ ناوەڕۆکەکەی و جۆری دابەشکردنی بابەتەکانی داڕشتووە. گۆشە هەمیشەیەکانی بریتی بوون لە دیوانی گەلاوێژ، چیرۆکی ئەمجارە، کوردانی بەناوبانگ، کورد لای بێگانە، لە هەر باخێگوڵێک ئەوانەی نامرن. یەکێ لەو گۆشانەی لە ساڵەکانی دواییدا زیادی کردووە گۆشەی مۆسیقا بووە. دیوانی گەلاوێژ لە گۆشەی دیواندا شعری ئەم شاعیرانە بڵاوکراوەتەوە: گۆران، بێکەس، فایق زێوەر، شێخ سەلام، قانع، مفتی پێنجوێنی، عین حا با، دڵدار، بلا، شێخ نووری، هەژار، هێمن، لایبادینی، پیرەمێرد، زێوەر، بێخود، عەلی کەمالی باپیر، ئەحمەد شاکەلی، سەید تاهیری هاشمی، سەفواد، مەلا محەممەدی چروستانی، نالی، کوردی، سالم، ئەحمەدی خانی، مەلای جزیری، مەولەوی، بێسارانی، سەیدی هەورامی. بە بۆنەی تێپەڕینی ساڵێک بەسەر دەرچوونیدا لە نامیلکەیەکی تایبەتیدا شێعرە مێژوویە درێژەکەی سالمی بڵاو کردوێتەوە. چیرۆکی ئەمجارە دوالاپەڕەکانی تەرخان کردووە بۆ چیرۆک. لە یەکەم ژمارەوە تا داخستنی هەموو ژمارەیەکی لەژێر ناوی چیرۆکی مانگ یان چیرۆکی ئەم مانگە یان چیرۆکی ئەمجارە چیرۆکێکی بڵاو کردوێتەوە. لە ژمارەیەکیدا ئەحمەد عەزیز کوڕێکی ئازا و ئەمین زەکی بەگ لە ژمارە دوودا شێرەژن و حامید فەرەج لە ژمارە سێدا گەردانە و لە ژمارە 5 و 6دا شەهادەتنامەیەک و لە ژمارە 8دا دواڕۆژی کیلۆپاترە و لە ژمارە 4دا عین داستانی کچێک و بەبێ ئیمزا لە ژمارە 7دا لیرێک و لە ژمارە 9دا فێڵی ژنێک و عین قەزاز لە ژمارە 10 و 11 و 12دا چیرۆکێکی کەی بڵاو کردوێتەوە. ئیبراهیم ئەحمەد چالاکترین نووسەری گۆشەی چیرۆکی ئەمجارە بووە، بە چەندین ناوی جیاوازەوە وەکو ها، لام، با کە هەڵگەڕاوی حرفەکانی بلەیە، واو، نون، ئەلەف چیرۆکەکانی بڵاو کردوێتەوە. دەیان کورتە چیرۆکی لە زمانی ئینگلیزیەوە کردوێتە کوردی. خۆشی چەند کورتە چیرۆکێکی نووسیوە. ناوەڕۆکی چیرۆکەکانی خۆی باسی زوڵمی کۆمەڵایەتی و چینایەتی و بۆگەنی ڕژێمی بەڕێوەبەراتی، ئابووری، کۆمەڵایەتی وڵاتەکە. ئەم چیرۆکانە بە کۆکراوەیی چاپکراونەتەوە. ئیبراهیم ئەحمەد، کوێرەوەری، چاپخانەی نەجاح، بەغداد 1959. علادین سوجادیش چەند چیرۆکێکی نووسیوە و بڵاو کردوێتەوە. ئەم چیرۆکانە بە کۆکراوەیی چاپکراونەتەوە. علادین سوجادی، هەمیشە بەهار، چاپخانەی مەعارف، بەغداد. چەند کەسی تر بە چیرۆک بەشدار بوون، لەوانە شێخ سەلام، فاقی کاکەمین و مستەفا سائیب. کورد لای بێگانە فرامەرز ڕەشید نەجیب بە زنجیرە لە ژمارەیەک تا 8 و 10 و 11 و 12دا گەشتێ لە کوردستانە. بابە عەلی بابەتی کوردستانی لە ئینسۆکلۆپیدیای بریتانیکاوە وەرگێڕاوە. لە ژمارە 5 تا 6 و 10دا بڵاوی کردوێتەوە. هەروەها لە نووسینی سۆن کورد وڵاتەکەیان لە ژمارە 11 تا 12دا بڵاو کراوەتەوە. لەم گۆشەیەدا نووسینی هەندێک لەو گەڕیدانی هاتوونەتە کوردستان و لێکۆڵینەوەی هەندێکیان لەسەر کورد کراوە بە کوردی. ناجی عەباس لە ژمارە 5 مایس و ژمارە 6 حوزەیران و ژمارە 7 تەمموز و ژمارە 8 ئاب و ژمارە 9 ئەیلولی 1944دا لێکۆڵینەوەکەی مینۆرسکی لەسەر گۆرانی لە ئینگلیزیەوە کردووە بە کوردی و بڵاوی کردوێتەوە. ناجی عەباس گەشتێ لە کوردستان 80 ساڵ لەمەوبەر کە بەشێکە لە گەشتەکەی فریدریک میلینگن
لە ژمارە 5 مایس و ژمارە 6 حوزەیران و ژمارە 7 تەمموز و ژمارە 8 ئاب و ژمارە 9 ئەیلول و ژمارە 10 تشرینی یەکەم و ژمارە 11 تشرینی دووەمی 1945 و ژمارە 12 کانونی دووەمی 1945 دا بڵاو کردوێتەوە. ناجی عەباس گەشتی کلۆدیۆز ڕیز لە کوردستان لە ژمارە 8 ئاب و ژمارە 9 10 ئەیلول و تشرینی یەکەم و ژمارە 11 تشرینی دووەمی 1947 دا بڵاو کردوێتەوە. قادر خەفاف لە ژمارە 5 مایس و ژمارە 6 حوزەیران و ژمارە 7 تەمموز و ژمارە 8 ئاب و ژمارە 10 تشرینی یەکەمی 1946 دا بەغدای ڕۆژانی ڕابردوو کە بەشێکە لە گەشتەکەی ڕیج بڵاو کردوێتەوە. هەر قادر خەفاف لە ژمارە 4 نیسان و ژمارە 5 مایس و ژمارە 6 حوزەیران و ژمارە 7 تەمموزی 1945 دا کتێبەکەی مێجەرسۆن بە کورتی وەرجێڕاوە و لە ژمارە 9 ئەیلولی 1945 دا بیرۆڕای خۆی بە دوای کتێبەکەی مێجەرسۆن دانووسیوە. گەلاوێش ئەو بەشی دەربارەی کووردە لە کتێبی کەمینەکانی جیهانی عەرەبی ئەلبێرت حۆرانی وەرجێڕاوە لە ژمارەیەکی کانونی دووەم و ژمارە 2 شوبات و ژمارە 3 مارتی 1948 دا بڵاوی کردوێتەوە. کورد لای بێگانە عەبدوڕەحمان عەزام ژمارە 11 تشرینی دووەمی 1943 کوردستان لە ئەخبار الحەرب وەرگیراوە ژمارە 3 مارتی 1944 عین حیشمات مەسەلەی کوردی ئیلفستۆن ئەمین زەکی لە ساڵی یەکەمیدا لە ژێرناوی کوردانی بەناوبانگدا لە ژمارەیەکدا سوڵتان سەلاحەدینی ئەیوبی و لە ژمارە 2 دا میر محەممەد پاشا و لە ژمارە 3 و 4 دا ئەمیرخانی برادۆست و لە ژمارە 4 دا لە قەبرستانی تاریخە ئەحمەدی زوحاک و لە ژمارە 5 و 6 دا مەلیک عادل سەیفەدین ئەبوو بەکر محەممەد و لە ژمارە 7 دا بابە تاهیر و لە ژمارە 8 دا مەلیک ئەفزەڵ و لە ژمارە 9 دا مەلیک ناسر سەلاحەدین و لە ژمارە 11 و 12 دا ئەبولفیدای بڵاو کردوێتەوە. جوغرافیای کوردستان مستەفا نیعمەتوڵڵا کە مامۆستای جوغرافیا بووە بە زنجیرە لە ژمارە 9 تا 12 1941 و لە ژمارە 1 تا 12 1942 لە ژمارە 1 و 3 و 5 و 9 1943 دا جوغرافیای کوردستانی عێراقی نووسیوە. ڕەخنەی ئەدەبی ڕەفیق حیلمی بەرگی یەکەمی شێعر و ئەدەبیاتی کوردی بە کتێبێکی سەربەخۆ بڵاو کردبووە. لە گەلاوێشدا بە زنجیرە چەند بەشێکی لە بەرگی دووەمی کتێبەکەی بڵاو کردوێتەوە. لەسەر سالم و دڵداری نووسیوە. پرۆگرامی لێکۆڵینەوەکەی لەم بەشەدا لە چاوبەرگی یەکەمیدا پێشکەوتنی زۆرتری پێوە دیارە. لەگەڵ ئەوەشدا بەهۆی هەڵبژاردننی هەندێک لە شاعیرەکانیەوە کەوتووەتە بەر ڕەخنەی هەندێک لە خوێندەواران. یەکێ لەسەر دڵدار ڕەخنەی لێگرتووە. دڵدار خۆی وەڵامێکی خۆشی داوەتەوە. بێکەس مشتومڕێکی ڕەخنەی دروست کردووە. چەند ڕەخنەیەکی نووسیوە لە ئەلفبا هەوری و میم ئەمین مەنگوڕی شعرەکانی هەڵسەنگاندون ئەوانیش وەڵامیان داوەتەوە. دڵدار لەسەر خەیامی نووسیوە. سەید تاهیری هاشمی لەسەر بێسارانی. گەلاوێش خۆی چەند وتارێکی لەسەر ئەدەب لە ئینگلیزیەوە وەرگرتووە. ژیان نامە گەلاوێش ژیان نامەی کۆمەڵێ لە نووسەر و شاعیر و گەورە پیاوانی کوردی هاوچەرخی خۆی بڵاو کردوێتەوە. هەندێکیان هێشتا خۆیان لە ژیاندا بوون، هەندێکیشیان بە بۆنەی کۆچی دواییانەوە. لەوانەی هێشتا لە ژیاندا بوون لە ژمارە 6 حوزەیرانی 1943 دا محەممەد ئەمین زەکی بەگو، لە ژمارە 7 تەمموزی 1943 دا کوردی بەناوبانگ عەلی کەمال بەگو، لە ژمارە 8 ئاغۆستۆسی 1943 دا ئەدیبی بەناوبانگی کورد پیرەمێرد، هەروەها کامەران بەدرخان. بە بۆنەی کۆچی دواییانەوە لە ژمارە 11 تشرینی دووەمی 1944 دا تەرجمەی ژیانی مامۆستا مەلا محەممەدی کۆی و لە ژمارە 3 مارتی 1945 دا ئەدیبی بەناوبانگی کورد ساڵح زەکی بەجی ساحب قڕان و لە ژمارە 9 دەی ئەیلول و تشرینی یەکەمی 1947 دا بۆ کۆچی دوای حوزنی مکریانی ماتەم و لە ژمارە 7 تەمموزی 1948 دا ئەمین زەکی کۆچی کرد و شیوەنی ئەمین زەکی لە نووسینی پیرەمێرد و ئەمین زەکی لە نووسینی ڕەشید نەجیب. لە ژمارەیەکی کانونی دووەمی 1949 دا ژیاننامەی زێوەر و لە ژمارە 2 شوباتی 1949 دا یەک لە دوای یەک ئاوابوونی 4 ئەستێرە لە ئاسمانی کوردستاندا کە باسی مردنی ئەمین زەکی و زێوەر و دڵدار و ژیاننامەی دڵدارە. بابەتی سیاسی گەلاوێش گۆڤارێکی سیاسی نەبووە، بەڵام چەند جارێ بابەتی سیاسی بە وتار و بە شێعر بڵاو کردوێتەوە. یەکێ لەو بابەتە گرنگانە وتاریشی عەلی کەمال بەگە لەسەر کورد و یەکێتی عەرەب ژمارە 12 کانونی یەکەمی 1943 چەند پێشنیاریی کردووە بۆ ڕێخستنی پەیوەندی نێوان ئەم دوو گەلە. دوایی لە یافاوە ڕەفیق چالاک کورد و یەکێتی عەرەب ژمارە 4 نیسانی 1944 لەسەری نووسیوە. عەلی کەمال ئیسلاحات لە کوردستانە ژمارە 7 تەمموزی 1944
یەکێکی کە لەو بابەتانی گەلاوێژ لەسەری نووسیوە خۆپشاندانەکانی ساڵی 1948 بووە. پۆستەی کوردەواری ژمارە 3 مارتی 1948 جگە لەم دوو ڕووداوە عێراقیە زنجیرەیە گوتاری لەسەر خەباتی گەلی چین بڵاو کردوتەوە. ڕەشید غەفور کورد و فەڵەستین ژمارە 11 تشرینی دووەمی 1947 چەند شعرێکی سیاسی بڵاو کردوتەوە. لەوانە یارانی ئیبراهیم ئەحمەد بە بۆنەی لە سێدارەدانی قازی محەممەدەوە قەومی کورد و داری ئازادی بێکەس. یەکەمیان بە بۆنەی لە سێدارەدانی چوار ئەفسەرەکەوە لە 19 حوزەیرانی 1940 و دووەمیان بە بۆنەی ڕاپەڕینی 1948ەوە. ئەینا ئومێدی پیرەمێرد بە بۆنەی ڕوخانی جمهوریەتی کوردستانەوە. بابەتی پزیشکی دکتۆر ئەوڕەحمان عەبدوڵڵا لە چەند ژمارەدا لەسەر چەندین نەخۆشی نووسیوە. ئەم وتارانە جگە لەوەی کەڵکێکی زۆری هەبووە بۆ ئاشناکردنی خوێندەواری کورد بەو نەخۆشیانە، نرخێکی زمانەوانی گەورەشی هەبووە، چونکە هەوڵی داوە ناوە باوە کوردیەکانی نەخۆشیەکان بدۆزێتەوە و لەگەڵ ناوە زانستیەکانیان بەرامبەریان بکە. دکتۆر تائبە ئەمەریوانیش لە ئەمریکاوە بەشداری ئەم هەوڵە بووە. دکتۆر تائبە ئەمەریوانی علوم لە کوردستانە ژمارە 8 ئابی 1949. بابەتی کۆمەڵایەتی و ئاینی شێخ محەممەدی خاڵ کۆمەڵی وتاری کۆمەڵایەتی بە ناونیشانی کۆشی دایک نووسیوە. لە ژمارە 2 شوباتی 1945دا لەسەر شێخ هەوڵای خەرپانیە و لە ژمارە 2 شوباتی 1947دا لەسەر پێغەمبەر و لە ژمارە 8 ئابی 1949دا لەسەر موفتی زەهاوی و بە زنجیرە تەفسیری قورئانی بڵاو کردوتەوە. لە ساڵانی دواییدا تەفسیری خاڵ بە چەند بەرگ چاپ کراوە. زانیاری گشتی حسێن حوزنی ئەرمەن وەتەنی قەومیان چۆن دروست کرد ژمارەیەکی کانونی دووەمی 1944 و ژمارە 3 مارتی 1944. جەمالەدینی ئەوغانی بە 1 ژمارەدەی تشرینی یەکەمی 1944 بە 2 ژمارەیەکی کانونی یەکەمی 1945. فایغۆشیار محاکەمەی لویسی 16 ژمارە 9 ئەیلولی 1945 ژمارە 11 تشرینی دووەمی 1945 ژمارە 12 کانونی یەکەمی 1945. وەرگێڕان گەلاوێژ بایەخێکی تایبەتی داوە بە وەرگێڕان. بەر لە گەلاوێژ هەندێک لە گۆڤار و ڕۆژنامەکان باس و بابەت و شعریان لە زمانەکانی ترەوە وەرگێڕاوە، بەڵام وەرگێڕان بۆ ئەم بەشێ بۆ لە ڕێبازی گۆڤارەکە. بابەتی جۆراوجۆری لە زمانەکانی ترەوە بە تایبەتی لە زمانی ئینگلیزیەوە وەرگێڕاوە. لە گەلاوێژدا دەیان چیرۆک، وتار، لێکۆڵینەوە، نووسینی خۆر ئاوایەکان لەسەر کورد بابەتی زانستی بڵاوکراونەتەوە. ڕەنگە هیچ ژمارەیەکی نەبێ بابەتێیان چەند بابەتێکی تەرجومەکراوی تێدا نەبێ. ئەمە بۆ ئەو ڕۆژگارە کە کتێبخانەی کوردی زۆر هەژار بووە سەرچاوەیەکی گرنگی دەوڵەمەندکردنی گەنجینەی زانیاری گشتی خوێندەواری کورد بووە. بۆ پێکەنین قسەی نەستەق پەندی پێشینان. کورد لە رووسیا ژمارە 6 حوزەیرانی 1944. کورد لە وڵاتی کەلاتدا ژمارە 6 حوزەیرانی 1948. کوردی عێراق وەرگیراوە ژمارە 5 مایسی 1948. کوردی عێراق مەجید سەعید وەریگێڕاوە ژمارە 7 تەموزی 1945 ژمارە 8 ئابی 1945 ژمارە 10 تشرینی یەکەمی 1945. گەلاوێژ و پیرەمێرد. پیرەمێرد خاوەنی ژین هەل لە سەرەتاوە بەخۆشیە و پێشوازی لە گەلاوێژ کردووە. یەکێ لە شیعرە نایابەکانی کردوتە دیاری بۆ یەکەمین ژمارەی. هەم لە ژین و هەم لە گەلاوێژدا بڵاوی کردوتەوە بە بۆنەی داخستنی شێوە شیوەنێکی بەسۆزی بۆ نووسیوە. بەشداریەکانی پیرەمێرد چەند جۆرێکە: بە شیعر، بە پەخشانی ئەدەبی، بە بالۆرەی ساڵانە، بە پشتیوانیکردنی لە ڕۆژنامەی ژیندا. بابەتی مێژووی ساڵح قەفتان لە ژمارەیەک و 2 کانونی دووەم و شوباتی 1940دا کۆچ و ڕەوی ئەقوامی کۆن تاریخی هێناوەتەکایەوە. لە ژمارە 5 و 6 مایس و حوزەیرانی 1942دا نەزەری پەیدابوونی ئەقوامی هەند و ئەوروپایی. لە ژمارە 11 و 12 تشرینی دووەم و کانونی یەکەمی 1942دا لە بابەت پەیابوونی نەتەوەی قەفقازی و ئاریەوە. لە ژمارە 5 مایسی 1943دا بە پەیابوونی ئاینی ئیسلام بۆچکەیانی ئاری کۆن ڕووخا. ساڵح قەفتان پەروەردەکار و لە مامۆستا کۆنەکانی سلێمانی بووە. دەرسی مێژووی و تۆتەوە. ساڵانی 1937 1941 محەڕیری هەفتەنامەی زبان بووە کە شارەوانی سلێمانی دەری کردووە. چەندین وتار و بابەتی مێژووی نووسیوە. لەوانە بەراوردێکی تاریخی سلێمانی 1936، پەندی تاریخی بەغداد 1937، نەتەوەی کورد تورکمان نین سلێمانی 1959. گرنگترینی کتێبەکانی: مێژووی نەتەوەی کورد، حاڵەتی سیاسی، مێژوویی، ئاوەدانی گەلی کورد لە سەرەتای مێژووەوە، بەغداد 1969.
حەسەن فەهمی جاف لەسەر شاهەکانی زەند لە ژمارەدەی تشرینی یەکەمی 1943دا کەریمخانی زەند لە ژمارەیەکی کانونی دووەمی 1944دا لوتف عەلیخانی زەند لە ژمارە 4 نیسانی 1945دا عەلی مورادخانی زەندی نووسیوە و لە ژمارە 7 تەموزی 1943دا شازادەی بتلیز لە ژمارە 8 ئابی 1944دا چەنوتارێکی بەنرخی پیاوە گەورەکانی تاریخ لە ژمارە 12 کانونی یەکەمی 1944دا مێژووی خولماری بڵاو کردوتەوە. حەسەن فەهمی دوای ئەوەش درێژەی بە بەرهەمی مێژووی داوە لەوانە گەڕانەوەی 10,000 یۆنانی و پاڵەوانی زەند. گەلاوێژ لە سولەیمانی بۆ هەڵەبجە ژمارە 9 ئەیلول و تشرینی یەکەمی 1947 لە هەولێر ژمارە 11 تشرینی دووەمی 1947. گەلاوێژ لە کتێبەکەی ئەمین زەکیەوە سەلاحەدین و ئاهلی خاچی تەرجمە کردووە و لەم ژمارانەدا بڵاوی کردوتەوە. ژمارە 6 حوزەیرانی 1949 ژمارە 7 تەموزی 1949 ژمارە 8 ئابی 1949. گەلاوێژ جەژنی نەورۆز ژمارە 4 نیسانی 1945 جەژنی نەورۆز ژمارە 4 نیسانی 1947. یەدوڵڵا ڕەزایی کەلهۆڕ لە ئێرانەوە و زوان کوردی کەلهۆڕ بەشداری نووسینی کردووە. لە ژمارە 4 نیسانی 1944دا سەرنجامی پادشاییە سەفاریەیل لە ژمارە 11 تشرینی دووەمی 1944دا پەڕەیەک لە تاریخی کەلهۆڕ. بەکردلێر لە ژمارە 8 ئابی 1949دا نەژادی کوردی تەرجمە و بڵاو کردوتەوە. لە ژمارە 5 مایسی 1949دا یەکەم فەرماندەی گۆتی لە بابل. ئەحمەد خواجا دەشتی قەراج ژمارە 12 کانونی یەکەمی 1948. ئیبراهیم نادری سەرنجامی عەلی مورادخانی بەختیاری ژمارە 4 نیسانی 1944. با عینیا شیکاری مێژوویی ژمارە 12 کانونی یەکەمی 1943. بابە عەلی لە ئینگلیزیەوە کردووە بە کوردی بیرکردنەوە لە کورد ژمارە 11 تشرینی دووەمی 1944. پشکۆ کورد لە ئینسیکلۆپیدیای تورکیدا ژمارە 2 شوباتی 1944. محەممەد ئەمین زەکی نەورۆز ژمارەیەکی کانونی دووەمی 1943. پیرەمێرد نەورۆز ژمارە 3 مارتی 1943. ناجی عەباس لە ژمارەیەک و 2 کانونی دووەم و شوباتی 1941دا لاپەڕەیەکی زێڕین لە تاریخی ئەربیلی نووسیوە. عەبدوسەمەد محەممەد مێژووی جوڵانەوەی ژنان لە سەدەی عەسری تازەدا ژمارە 9 ئەیلول و تشرینی یەکەمی 1942. قادر قەزاز تەرجمەی کردووە لە لۆرانس ڕاین وتارێک لەبارەی تاریخی گۆڤار و ڕۆژنامەی کوردیەوە ژمارە 4 نیسانی 1945. گۆڤان جەلالی ژمارە 2 شوباتی 1945. لێکۆڵینەوە لە زمانی کوردی. تۆفیق وهبی بە 4 بەش بابەتی بنجوبناوانی زمانی کوردی لە تۆکڵەگوێزێکدای لەم ژمارانەدا بڵاو کردوتەوە. بەشی یەکەم ژمارە 3 مارتی 1943. بەشی دووەم ژمارە 4 نیسانی 1943. بەشی سێم ژمارە 5 مایسی 1943. بەشی چوارەم ژمارە 7 تەموزی 1943. هەر تۆفیق وهبی لەم ژمارانەدا ئەم بابەتانەشی بڵاو کردوتەوە. لە ژمارەیەشیەوە دەستی کردووە بە بڵاوکردنەوەی زنجیرەوتار لە بابەت زمانی کوردیەوە. لە ژمارە 2دا بڵاوەکردنی ئاریەکان بۆ ئەوروپا و ئاسیا. لە ژمارە 3دا کورد عەشیرەتێکی مات بوو. لە ژمارە 4دا گومبوونی ناوی مات. لە ژمارە 5 و 6دا کرمانج لە کوردمانجەوە نەهاتووە. لە ژمارە 7دا ئیشتیقاق و مانای کرمانج. لە ژمارە 8دا لە ناوچوونی مادەکان کردەوەیەکی دین بوو. لە ژمارە 9دا بنج و بناوانی زمانی کوردی. لە ژمارە 11 و 12دا دینی جارانی کورد. محەممەد ئەمین زەکی زمانی کوردی ژمارە 3 مارتی 1943. چرۆ چەند کورد گەلاوێژ دەخوێننەوە ژمارە 6 حوزەیرانی 1944. فەڕا تەیموری لەنجی ترسێنەر ژمارە 10 تشرینی یەکەمی 1945. نون ئەلف لە ئینگلیزیەوە وەریگێڕاوە جەنگیز خان ژمارە 5 مایسی 1943 و ژمارە 6 حوزەیرانی 1943. ڕەسافی ژمارە 4 نیسانی 1945. عین واو نووری ژان ژاک ڕۆسۆ ژمارە 7 تەموزی 1944. فایەخۆشیار لەنین ژمارە 5 و 6 مایس و حوزەیرانی 1942. گەلاوێژ وێدرۆ ویلسن ژمارە 9 ئەیلولی 1945. دڵسۆز تا گربداخ چوین ژمارە 9 دەی ئەیلول و تشرینی یەکەمی 1947. نەوتی عێراق لە بیرەوە تا دەریا ژمارە 6 حوزەیرانی 1947. زێوەر شارێکی کوردستان ژمارە 6 حوزەیرانی 1944. ڕەفیق چالاک
مشتێک خۆڵ ژمارە 9 ئەیلولی 1944. بابەتی تیۆری ساڵح حەیدەری لە ژمارە 5 مایسی 1944 دا نیشتیمان پەروەری چۆن پەیدا بوو. محەممەد تۆفیق لە ژمارە 6 حوزەیرانی 1944 دا خێزان عایلە چۆن پەیدا بووە. عونی یوسف لە ژمارە 8 ئابوو لە ژمارە 9 ئەیلولی 1944 و لە ژمارە 2 شوباتی 1945 دا لە دەرەبەجێتیەوە بۆ دەزمایەداری بڵاو کردوتەوە. ئەم بابەتی لە ئینگلیزیەوە کردووە بە کوردی. فایەغۆشیار چەندین بابەتی لەسەر دیموکراتی و هەڵبژاردن نووسیوە. کوردانی بەناوبانگ ئەمین زەکی بەگ لەژێر ئەم ناوەدا چەندین کەسایەتی لە ناسراوی مێژووی کوردی بەناسینداوە. باسەکانی پشت ئەستور بە سەرچاوەی مێژووی باوەڕپێکراو نووسیوە. ئەم وتارانە بوون بە کەرەسی کتێبێکی مێژووی کەسانی حەیتشی کردوونی بە عەرەبی و بە ناوی مەشاهیر الکورد و لە بەغداد بە 2 بەرگ چاپکراون. گەلاوێژ لە ژمارە 5 مایسی 1947 دا ئەم کتێبەی هەڵسەنگاندووە. جگە لە ئەمین زەکی چەند نووسەری کە لەم گۆشەیەدا یان بەبێ ئەم ناونیشانە لەسەر ناودارانی کورد نووسیویانە. نون ئازاد هەڵۆخان لە ژمارە 6 حوزەیرانی 1945. نون ئازاد ناسری ئازادپور مێژووی ئەردەڵانی مەستوری چاپ کردووە و هەندێ نووسینی فارسی لە کوهستاندا هەیە. محەممەد ئەمین کاردۆخی لە ژمارە 12 کانونی یەکەمی 1944 دا خەسرە و خانی والی و لە ژمارە 56 مایس و حوزەیرانی 1942 دا ژنە کوردی بەناوبانگ مەستورەی بڵاو کردوتەوە. کاردۆخی ئەم بابەتانەی لە دەستنووسی کتێبی حەدیقەت ئەمان ئیلاهی وەرجێڕاوە کە دواتر خەیانپور لە ئێران چاپی کردووە. محەممەد قەرەداغی شێخ تەقیەددینی شارەزووری ژمارە 11 تشرینی دووەمی 1943. محمود خاوەر ژمارە 11 و 12 تشرینی دووەم و کانونی یەکەمی 1942. عەبدولموحسین هۆشیار لەسەر مەولانە خالیدی شارەزووری نووسیوە و لەم ژمارانەدا بڵاوی کردوتەوە. ژمارە 3 و 4 مارت و نیسانی 1942، ژمارە 5 و 6 مایس و حوزەیرانی 1942. ئەوەی گوێبیستی بوون بەشی کۆتایی بوو لە کتێبی بەدەم ڕێگاوە گوڵچنین قوتابخانەکانی ڕۆژنامەوانی کوردی و سەردەمی قەڵەم و مراجعات، نووسینی نەوشیروان مستەفا ئەمین.